بەناوی خوای بەخشندەی میهرەبان سڵاوتان لێبێ بیسەرانی ئازیز و خۆشەویست خۆشحاڵین دێینە خزمەتتان بۆ خوێندنەوەی چەند لاپەڕەیەک تر لە کتێبی چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا. حەوانەوەی یەکجار و هەتاهەتایی تەنها لە بەهەشتدایە. لە ئەحمەدی کوڕی حەنبەلیان پرسی ئایا کەی دەحەوێینەوە؟ ئەویش وتی کاتێ پێمان دەخەینە ناو بەهەشت دەحەوێینەوە. ژیانی ئەم دونیایەمان هەمووی بریتییە لە سەرقاڵی و خەم و خەفەت و خواردن، بەڵا و کارەساتەکان و خۆشەویست لە خۆشەویست جیابوونەوەیە. قوتابییەکی نێچیری دەڵێ، دایکم هەموو بەیانییەک بە خەبەر و هۆشیاری دەکردمەوە بۆ نوێژ، منیش پێم دەوت دایە لێم گەڕێ با بحەوێمەوە، دایکیشم پێی دەوتم، کوڕم بۆیە هۆشیارت دەکەمەوە بۆ ئەوەی بحەوێیتەوە. زانا مەسروق لەسەر سوزدە و کڕنووش دەخەوت و خەوی لێ دەکەوت. وتیان تۆزێک ڕەحم بە خۆت بکە و بحەوێوە، ئەویش وتی، من بۆ حەوانەوەی وا دەکەم. بێ بڕوایان بەس حەوانەوەی ئەم دونیایەیان دەوێت، چۆن قورئان باسی ئەوانی بۆ تۆمار کردووین، اعوذ باللە من الشیطان الرجیم، وقالوا ربنا عجل لنا قطنا قبل یوم الحساب، ڕاڤیارانی قورئان دەفەرموون، ئەوان داوای ئەوە دەکەن لەم دونیایەدا خاوەن خێر و خۆشی بن، ئەو خۆشیانەی کە لە بەهەشتدا هەیە، ئەوان لە دونیا دەیانەوێ و هیچیان ناوێ بۆیان هەڵگیرێ بۆ دواڕۆژ، یان دەفەرموێ، ان هؤلاء یحبون العاجلە، واتە ئەوان ئەمڕۆیان دەوێ نەک دواڕۆژ، بۆیە ئەمڕۆ و دواڕۆژیشیان هەر دۆڕاوەیە. بەڵێ ئەم دونیایە وا دروستکراوە کە کۆتاییەکەی تیاچوون و نەمان بێت، هەردەم ئازار دەنۆشین، بە هەموو شێوەیەک تاقی دەکرێینەوە، نە لەسەر ناز و بەهرەکان دەمێنینەوە، نە ناخۆشییەکان بەردەوام دەبێت لەسەرمان، یان هەژارین، یان دەوڵەمەندین، یان لەشساغین یان نەخۆش و بیمارین. بەڵام لە کۆتاییدا ئەمە دەرەنجامە، ثم ردوا الی اللە مولاهم الحق الا له الحکم وهو اسرع الحاسبین، واتە لە پاشان دەیانگەڕێنێتەوە بۆ لای خودای خۆیان، تەنها حوکم بەدەست خودایە، لە هەموو کەس زیاتر وردتر و خێراتر ژمێریارترە. بەراورد کردنێک. ئیبڕاهیمی کوڕی ئەدهەم دەڵێ، ئێمە لە ژیانێکدا دەژین ئەگەر پادشاکان بیانزانیایە ئێمە لە چ خۆشی و بەختەوەریەکین ئەوا شەڕیان لەگەڵ دەکردین بە شمشێرەکانیان بۆ ئەوەی ئەوان خۆیان ببن بە خاوەن دڵی بەختەوەر. ئیبن تەیمیە دەڵێ کاتی زۆر خۆش بەسەر دڵەکاندا تێپەڕ دەبێت، دەڵێم ئەگەر بەهەشتیەکان لەم خۆشیەدا بن بەڕاستی لە خۆشیەکی زۆر خۆشدان. تەها حوسێن باسی خۆی دەکات و دەڵێ، من مرۆڤێکم وەک هەموو مرۆڤەکانی جیهان لە دایکبوون و ژیانی ڕۆژانەماندا، بەڵام من دڵم بە کەس خۆش نییە، هەردەم خەفەتبار و خەمدارم، وەک ئەوەی لە بیابانێکی چۆڵدا بم، تەنها منی لێ بێ و بێ سنوور بێت، هیچ نیشانەی دیاریکردنی نەبێت، کەس هەر ڕووی تێ نەکات، هەر تەواو نەبێ. خۆشەویستانم، ئەم ناسەقامگیرییەی تەها حوسێن بەراورد بکەن لەگەڵ دڵنیایی دەروونی ئیبن تەیمیە و ئیبڕاهیمی کوڕی ئەدهەم کە ئەمان نوێنەرایەتی بەندایەتی ڕاستی خودان کە تەها حوسێن نوێنەرایەتی کەسانی یاخیبوو لە بەرنامەی خودا دەکات. با خەندەت لێ نەبڕێت. پێکەنینی مامناوەندی مەرهەمێکە کاریگەری هەیە بۆ خەفەتەکان، ساڕێژکاری برینەکانە، دڵدانەوەی پەژارەکانە. ئەم جۆرە پێکەنینە هێزی گاڵتە پێنەکراوی هەیە بۆ خۆشی ناردن بۆ ڕۆحەکان، دڵەکان دەهێنێتەوە سەر خۆی، وەک ئەبو دەڕدا خوای لێ ڕازی بێت دەفەرموێ، من پێدەکەنم هەتا دەبێتە هۆی ئەوەی سەرقاڵی دڵم بۆ لام دەگەڕێتەوە، بەڕێزترینی مرۆڤ کە پێغەمبەرە صلی اللە علیه وسلم جار جار پێدەکەنی هەتا ددانەکانی بەدەر دەکەوتن. بێگومان ئەم جۆرە پێکەنینە پێکەنینی هۆشمەندان و بیربینانە کە پسپۆڕن لە نەخۆشیەکانی دەروون، دەرمان و چارەسەریش هەر لای ئەوان وەدەست دەکەوێت. کاتێ مرۆڤێک دەبینی زۆر بە گەرمی پێدەکەنێ، بێگومان ئەمە ئەوپەڕی حاڵەت خۆشی و حاوانەوەی دڵیەتی و سینە کراوەیەتی، بەڵام بە مەرجێک پێکەنین نەبێتە پیشە و ساتی خۆی نەبێت. ئەگەر وای لێهات ئەوە بزانە زۆر زیاد پێ مەکەنە، چونکە زۆر پێکەنینی زیادە دەبێتە هۆی مراندنی دڵ، بەڵام لای مامناوەندی بگرە وەک دەفەرموێ، خەندە و بزەی لێوانت لە ڕووی براکەت چاکەکردنە لەگەڵی، فتبسم ضاحکا من قولها. خەندە و پێکەنینی پێ هات لە قسەکانی، مەبەستی گاڵتەجاڕی نییە کە بە خەڵک پێ بکەنی، وەک ئەو کەسانەی، فلما جاءهم بآیاتنا اذا هم منها یضحکون، کاتێ پێغەمبەرمان بۆ دەناردن بەڵگە و نیشانەی خۆیان پێ بوو و بێباوەڕەکان پێیان پێ دەکەنین و گاڵتەیان پێ دەکردن، یان وەک گاڵتەکردنی بە ئەهلی جەهەنەمیەکان، فالیوم الذین آمنوا من الکفار یضحکون، ئەمڕۆ باوەڕدارەکان بە بێبڕواکان پێدەکەنن، چونکە ئەوانیش لە دونیادا گاڵتەیان بە باوەڕدارەکان دەکرد. لە نەریتی عەڕەبەکانی پێشوو ئەوە بوو ئەگەر خەندە لەسەر لێوت بایە دەیانگوت ئەوە نیشانەی سینگفراوانی و سەخاوەتیە، خاوەنی خوڕەوشتی بەرزە و ڕۆحسووکی ئەو کەسە دەگەیەنێ، وەک وتراوە، پێکەنیناوییە و بۆ بەخششەکان هەڵدەپەڕێ، بە هەمان شێوە دڵخۆشە ئەگەر داوای لێ بکرێ. زوهەیر یەکێکە لە شاعیرەکان و دەڵێت، ئەگەر هاتی بۆ لای بە خەندە و پێکەنینەوە، وا گومان دەبات ئەوەی لێی دەخوازی پێی دەبەخشییەوە. ئەوەی جێی هیچ گومانێک نییە ئەوەیە ئیسلام دامەزراوە لەسەر مامناوەندی لە بیروباوەڕەکاندا، لە خواپەرستن و لە هەڵسان و دانیشتن لەگەڵ مرۆڤایەتیدا، لە خووڕەوشتی و هەڵسوکەوتی ڕۆژانەشدا. کەواتە دەموچاوی ترش و تاڵ خۆی بدا بە یەکدا نییە لە ئیسلام، بە هەمان شێوەش قاقای پێکەنین بە بەردەوام نییە لە ئیسلام، بەڵام هەوڵدان و ڕێزلێگرتن ڕۆح و خوێن سووکی و دڵنیابوون فەرمانی پێدراوە. ئەبو تەمام دەڵێت، خەفەتبار بەڕاستی دەموچاو گرژی و ڕوو لە خەڵک وەرگێڕان نیشانەی یاخی بوونی دەروونە، گەرم و کۆڵ هاتنی ناوەوەیە، زەوق تێکچوونە، واتا لە پاشان ڕووی گرژ و ڕوو لێ وەرگێڕا. هەروەک شاعیر دەڵێ، دەموچاویان لە ڕەشی عەبوس بوو، وەک بە زۆر بەناو ئاگردا ڕاکێشرابوو، وەک ئەو کەسانە نەبوون کە ئەگەر پێیان بگەین وەک ئەستێرەی گەش بن، ڕێنیشاندەری ڕێبوار بن. کەموکورتی مەکەن لە چاکەکردن ئەگەر بەوەندەش بێت ڕووت کراوە بێ بەرامبەر براکەت. ئەحمەد ئەمین لە کیتابی فەیض الخاطر دا دەڵێت، ئەوانەی بەدەم دونیاوە پێدەکەنن تەنها خۆیان خۆشحاڵ ناکەن و بەس، بەڵکو تەنانەت لە کەسانی تر بەتوانا و کارامەترن لە کارکردنیشدا، زیاتر لە خەڵکان هەست بە بەرپرسیارێتی دەکەن. هەموو کەس زیاتر شیاوی ئەوەن بەرامبەر ناخۆشیەکان ببنەوە و چارەسەری بۆ ناخۆشیەکان ددۆزنەوە، لە خەڵکانیش زیاتر بەتوانان بۆ وەدەستهێنان و ئەنجامدانی کارە گەورەکان کە سوود بە خۆیان و خەڵکی دەگەیەنن. ئەگەر بە من بڵێن خۆت سەرپشکی بۆ هەڵبژاردنی سەروەت و سامانێک پلە و پایەی بەرز لە بەرامبەر دەروونێکی خۆشبەخت و خەنداوی، ئەوا من دەروونە خۆشبەخت و خەنداوی یەکەم هەڵدەبژێرم. چی لە ماڵ و سامانی زۆر بکەم ئەگەر دەم و چاوم وەک تەماتەی ترشاو بێت؟ چی لە پلە و پایە بکەم ئەگەر دەروونم چاوچنۆک بێت بەرامبەر بە خەڵکی؟ چ جوانییەک و خۆشییەک لەو ژیانەی کە هەموو ڕۆژێک خاوەنەکەی وەک ئەوەی لە مردن ناشتن هاتبێتەوە. ئەی توخوا چ لە جوانی ئافرەتێک بکەم ئەگەر دەم و چاوی بدا بەیەکدا و ئەو ماڵەی کە لێی دەحەوێمەوە بیکات بە دۆزەخ. باشترە لە ئافرەتی وەها بە هەزارجار خێزانێک با جوانیەکەی نەگاتە جوانی ئەو، بەڵام ماڵەکەم بۆ بکاتە بێستانی بەهەشت بە خەندە خستنە سەر لێوم. هیچ نرخێکی نییە بە ڕوو پێکەنینێک کە لە ناخ و قوڵایی دڵەوە نەیەت، لە سەرێ پێ بکەنێ لەگەڵت ئەگەر بۆی لوا و بۆی بچێتە سەر دەگەت لێ بدات وەک ماری دووسەر. خونچە و گوڵەکان گەش و کراوەن بۆت، غاباتەکان پێ دەکەنن بۆت، دەریا و دەریاچەکان، ئاسمانەکان و ئەستێرەکان، باڵندەکان هەموویان بۆت دەڵێن، بۆت دەخوێنن، خۆشی دەخەنە ناو دڵتەوە. ئەی مرۆڤ، خۆی بۆ خۆی بە فیتڕەتی مەدەنییە خەنداوییە، ئەگەر دوور بێت لە دڵپیسی و خراپەکاری، خۆویستی، خۆی بە تەنها ئەو کات دەبێتە دروستکراوێکی دڕندە و بێ بەزەیی خەندە نابینێ لە نێو چاوان، ئەگەر خەندەشی هەبوو ئەوەیە دڵنیات کات لە خۆی بۆ ئەوەی دەگەت لێ بدا. بەم کارەی سەرپێچی سوننەتی خودا دەکات لە ئاوازی سروشتی گونجاوی لای دواوە. هەر لەبەر ئەوەشە هەر کەسێ خۆی عەبوس بێت جوانی و ڕێکی ئەم گەردوونە بەدی ناکات. هیچ ڕاستیەکان نابینێ کەسێ ئەگەر دڵ پیس و بۆگەن بووبێت، چونکە بەڕاستی هەموو مرۆڤێک پەڕەکانی ژیان لە نێوان کارەکان، فیکر و بۆچوون و هاندەرەکانی خۆی، گەردوون و ژیان دەخوێنێتەوە. ئەگەر بێت و کاری باش و چاک و فیکری خاوێن هاندەری بێت، ناوەوەی پاقژ و دروست بێت، ئەوە بە دڵنیاییەوە پێت دەڵێم ڕوانینی بۆ ئەم دونیایە ڕوانینێکی خاوێن و باوێنە، ئەم دونیایە بە جوانی دەبێت وەک چۆن دروست کراوە، ئەگەر وا نەبێ ئەو چاویلکەی غەشی هێناوە و شوشەکانی ڕەش بوونەتەوە، بۆیە هەموو شتێ بە ڕەشی دێتە پێش چاوی، زۆر کەسانێک هەن دەتوانن خراپە لە هەموو شتێک هەڵقوڵێنن و دروستی کەن، لە بەرامبەری ئەوانیش کەسانێک توانایی ئەوەیان هەیە خۆشی دروست بکەن و بکێشن بۆ خۆیان، بۆ دەوروپشتیان، ئەی ئەوەتا نابینی ئافرەتێک لە ماڵا تەنها چاوی بە غەڵەتەکان هەڵدێ، ئەمڕۆ ڕۆژێکی ڕەشە چونکە فڵان قاپی شوشەی تاقمی لێ شکاوە، یان هەندێ لە خواردنەکان خوێیان زیاد تێکراوە لە یەکێک لە چێشتلێنەرەکان، یان پارچە وەرەقەیەک بەر بۆتەوە لە هۆدەکەدا، خۆی نیگەران و ناڕەحەت دەکات، دەست دەکات بە جنێو دان. کەس لە ماڵەکەدا نامێنێتەوە ئەگەر جنێوی بەرنەکەوتبێ، کڵپەی ئاگر ئاگر دەگرێ، کوژاندنەوەی زەحمەت دەبێ لە بەرامبەری ئەم ئافرەتەدا. پیاوێک هەیە ژیان تاڵکاری خۆی دەوروبەریەتی، هەر وشەیەکی گوێ لێبێ هەزار لێکدانەوەی خراپی بۆ لێکدەداتەوە، یان شتێکی ئاسان لێ بەسەر هاتوو یان لێی ڕوو بدات، یان ئەبوایە فڵان قازانجی بکردایە بەڵام لە کیسی چوو ئەو قازانجە. یان زەرەرێکی لێ بەسەر هاتووە، ئەم شتانە بەسەر هەموو کەس دێن لە ڕۆژانەی خۆماندا. ئەم کابرایە دەیکاتە ڕۆژی نابووتی و ڕەشایەتی هەموو دونیای بە ڕەشی دێتە پێش چاو، هەر بە ڕەشیشی دەیخوێنێتەوە. ئەگەر کەسێک دڵخۆشییەک دەرببڕێ یان بەشداری ڕۆژی ڕەشی ئەو نەکات، ئەوە دیارە پێیان ناخۆش بووە بەوەی بەسەری هاتووە. دونیا هەڵدەسێنێ و داینانێتەوە، ئەبێ هەموو چواردەوری وەک ئەو خەم و پەژارە و دونیا بەو ڕووناکی خۆی بە ڕەشی بهێنێتە بەر چاوی، هەموو بەیەکەوە ڕەشپۆش بن. ئەم جۆرە مرۆڤانە توانای زیادەڕەویان هەیە بۆ مەسەلەکان، بە شێوەیەک دەتوانن دانەوێڵە بکەنە هەورێکی گەورە، یان تۆی دارێک بکەنە دارێکی بەرز و گەورە، بەهەرحاڵ ئەم شێوازە مرۆییانە هیچ توانایەکیان نییە بۆ بەرەو خێر و چاکەبوون، دەسا با دڵیان خۆش نەبێ بەوەی کە پێی دەوڵەمەندن با زۆر زۆریش بێ، چونکە ئەوان لەبەری ئەو دەوڵەمەندییە ناحەوێنەوە، ژیان تەکنیکە، تەکنیکە فێربوونی دەوێت، باشتر بۆ هەر مرۆڤێک هەوڵ و تێکۆشانی ئەوە بدات گوڵ و بۆن خۆشی و خۆشەویستی بچێنێ لە ژیانی خۆی، زۆر لەوەی باشترە ماڵ و سامان کۆبکاتەوە، ببێتە هۆی ئەوەی حەوانەوەی لێ ببڕێت. دەی توخوا ژیان چ سوودێکی هەیە ئەگەر هەموو توانا و وزەکانی خۆت بخەیە گەڕ بۆ کۆکردنەوەی ماڵ و سامان، هیچ ماندووبونێک بۆ ئەوە نەکرێ لایەنی ڕۆح و میهرەبانی و خۆشەویستی، جوانی لە ناخی خۆتا بچێنێ، لە هەڵسوکەوتی ڕۆژانەتا لێت دیار نەبێ. زۆر کەسانێک هەن چاویان ناکەنەوە ئەم خۆشیانەی دونیا ببینن، تەنها چاویان بۆ دنیا دەکەنەوە. ئەگەر بەناو باخچەیەکدا تێپەڕ بن کە ڕەنگ و بۆنی گوڵەکان بەسن بۆ ئەوەی دڵت شاد بێت، ئەگەر بۆ ماوەیەکی کەمیش بێت، چ جای ئەگەر توانای لێکۆڵینەوە و بیرکردنەوەی هەبوو، بتوانێ بیر لە دەستەڵاتی خودا بکاتەوە، بۆ نموونە چەندەها ڕەنگی گوڵ، چەندەها بۆنی گوڵ و چەندەها تام و شکڵی هەموویان جیایە و بە یەک ئاو ئاو دەدرێن، لەسەر یەک گەڵن. بەهەرحاڵ ئەم کابرایەی چاوی ئەم گوڵە جوانانە و ئەم ئاوە شیرن و جوانانەی کە دێتە خوار، ئەو باڵندانە کە دەخوێنن، هیچ لەزەتێک لە ئەم جوانیە نابینێ و حسابی هەر بۆ ناکا و وەک هەر لەوێ نەبێ ئەوهایە، بەس بیر لە پارە و پوڵ دەکاتەوە و چۆن دێت، چۆن دەچێت، بێگومان پێشان پارە و پوڵ هۆکار بوو بۆ خۆشیەکانی ژیان، بەڵام ئەمڕۆ بە پێچەوانەوە و ژیانی خۆشیان گۆڕیوەتەوە بە پارە و پوڵ، هەموو خۆشیەکان دەکەنە قوربانی بۆ کۆکردنەوەی، لە هەمان کاتدا خودای گەورە بۆیە چاوی پێ بەخشیون بۆ ئەوەی پێی بڕوانین بۆ جوانیەکان، ئێمەش وامان ڕاهێناوە بەس بڕوانێتە پارە و پوڵ. هیچ شتێک کاریگەری نییە بۆ دەروون گرژی وەک بێ هیوا بوون، ئەگەر خەندەت دەوێ و مەبەستە ئەوا شەڕی یەئس بکە، چونکە بەڕاستی بۆ ئەوەی بتوانین بێ هیوایی دەرپەڕێنین لە قاموس و فەرهەنگی ژیانماندا، نەجاح و سەرکەوتن ئاواڵەیە دەرگاکانی بۆ من و تۆ و هەموو خەڵکی، کەواتە خۆت و هۆشت ڕابهێنە بۆ کردنەوەی دەرگای هیوابوون، چاوەڕوانی خێر و خۆشی لە داهاتووی خۆت بکە. ئەگەر بڕوات وابێ کە تۆ دروستکراوی بۆ شتە بچووکەکان لەم ژیانەدا، ئەوا لەم ژیانەدا شتی گەورە بەدەست ناهێنی، بەڵام بە پێچەوانەوە ئەگەر بڕوات وابێ کە تۆ زۆرت پێیە و زۆرت پێ دەکرێ و توانا و وزەت زۆر لە باڵادا هەیە، هەوڵ بۆ شتە گەورەکان بدەی، بێگومان دەگەیە مەبەست و ئاواتی خۆت، چونکە تۆ هەست دەکەی لە دەروونی خۆتا بە هیممەت بەرزی، بۆیە سنوورەکان و بەربەستەکان خۆیان ناگرن لەبەر هیممەتی بەرزی تۆ. تۆ خۆت دەخەیە گۆڕانێکی فراوان و بەرەو کارە گەورە و بەرزەکان خۆت دەکوتی، بەڵگەشمان بۆ ئەم بۆچوونەمان نموونە لە ژیانی وەرزشەوانی خۆمانە، دەیبینین ئەگەر وەرزشەوانێک هیممەتی تەنها ئەوەندە بێ لە پێشبڕکێی سەدمەتری بەشدار بێت، کاتێ کە بەشدار دەبێ لەم پێشبڕکێیەدا زۆر هەست بە ماندوو بوون و هیلاک بوونێک دەکات، بەڵام ئەگەر کەسێ ئەگەر خۆی بۆ ڕاکردنی پێشبڕکێی 500 مەتری ئامادە بکات لە 300 مەترا وەک ئەوەی یەکەم ماندوو نابێت کە 100 مەتری بڕیبوو. کەواتە دەروون بەپێی هیممەت بەرزیەکەت لەگەڵت دێ بە قسەت دەکا، ئەمەل و هیوا و مەبەستی خۆت دیاری کە لەم ژیانەدا، بەڵام با مەبەستی بەرزت لە پێش بێت، هەوڵ بدە خەڵک پێت نەگات، ئەمەش بە ڕۆژێک و مانگێک و ساڵێک نابێت و دەست نادات بۆ هیچ کەسێ، بەڵام ئەوەندە بەسە بۆ تۆ ڕۆژ بە ڕۆژ و هەفتە بە هەفتە و مانگ بە مانگ و ساڵ بە ساڵ هەنگاوی بۆ هەڵنێ و بەرەو ئاواتە بەرزەکانت بچیت. کاتێ دەروون خۆی دەداتە پاش، ڕێگەت لێ قوڕس دەکات و دەیخاتە ناو بەندیخانەیەکی تاریک و بێ ڕووناکی. مەئیوس بێت، هیوا و ئامانجت نەمێنێ، ژیانی خۆت ناخۆش کەی بە هۆی ڕەشبینیت لەم دونیایەدا و گەڕانت بە دوای کەم و کورتی خەڵکیدا و قسەی بریندارکارت لە دەم بێتە دەرێ بەرامبەر سەرجەم مرۆڤانی تر کەس لە زمانت ڕزگار نەبێ، بزانە ئەمانە هەمووی ئاستەنگی کاتین. بەڵام ئەوەی شایەنی باسە لەم بوارەدا ئەوەیە هیچ شتێک بەرەو سەرکەوتنت نابا و وەک ئەوەی پەروەردەکارێکت هەبێ و. خۆی لە خۆیدا سەرکەوتوو بووبێت، لە ژیانی ڕۆژانەی خۆتدا کەموکورتیت تیادا هەیە، دەستخۆشی لە لایەنە ئیجابیەکانت لێ بکات بۆ ئەوەی مەلەکەی سروشتیت بەهێزتر کات و با ببێتە سەنگیەک لە نێوان ویستەکانی سروشت و ویستەکانی ژیان و ویستەکانی توانایی لەش و لاری تۆ. فێری لێبوردەیی و سینگفراوانیت بکات، بە هەمان شێوە ئەوەت فێر بکات باشترین مەبەست لەم گەردوونەدا مرۆڤ هەوڵی بۆ بدات ئەوەیە ببێتە سەرچاوە بۆ دروستکراوەکانی خودا بە تایبەت چینی مرۆڤ، ببێتە ڕۆژێکی پڕشنگدار بۆ ڕووناکی و خۆشەویستی و خێر و چاکە. دڵەکەت پڕ ببێت لە سۆز و ویستی مرۆڤایەتی، خۆشیت لەوە بێت کە خەڵک بگاتە خێر و خۆشی، خۆی تۆش ئەگەر دەرفەتت هەبوو با دەستت هەبێ لەم خێرەدا، بە هەر کێ دەگات دەروونی خەنداوی و خێر و ویستە بۆ خەڵکی، ناڕەحەتیەکان دەبینێ و لەززەت لەوە دەکات کە سەرکەوێ بەسەریدا، نەک خۆی لێ بشارێتەوە و دەروونی ئەوها بێ کاتێ بۆی دەڕوانێ بەدەمتەوە دێت خەندەت بۆ دەکات، خەندە دەخاتە سەر زاری تۆش، بە بینینی ناخۆشیەکانیش خەندەی لێ نابڕێ، لە کاتی چارەسەرکردنی کێشەکەش هەر خەندەوت بە دڵنیاییەوە بۆی دەچێت. کاتێکیش زاڵ دەبێ بەسەر ناڕەحەتیەکەیدا خەندەی سەرکەوتن و شادمانی لێوانی دەگرێت، بەڵام بە پێچەوانەوە ئەو کەسەی کە دەروونی گرژ بووە هەر ناخۆشیەک ببینێ خۆی لێ ون دەکات، لەبەرئەوە زۆر لە پێش چاوی گەورەیە و زەحمەتە بتوانێ زاڵ بێت بەسەریدا، هەر بۆیە هێز و بازوەکەی دەهەژێ و دەڕمێ، نەخۆشی لە دوای نەخۆشی ڕووی تێدەکات هەتا بە فەوتی دەبا. حەزی لە سەرکەوتن هەیە لە ژیان، بەڵام نایەوێ باج و نرخەکەی بدا. بەوە لە هەموو ڕێگەیەک شێرێکی بەتوانا و لێهاتوو دەبینێ، وا دەزانێ ئێستا پەلاماری دەدات. ئەو بەم کارەی چاوەڕوانی ئەوەیە بارانی بۆ ببارێ و باران بریتی بێت لە زێڕ و زیو، یان زەوی شەق و دوولەت ببێ و گەنجینەیەکی بەنرخی بۆ فڕێ بداتە دەرێ. ئەمانەش لە هەوەڵ و ئاخیر بێ مانایە لەم دونیایەدا. بەڵام ئەگەر ڕاستیت دەوێت ئەبێ حساب بۆ ناڕەحەتیەکان وەک سەگی وەڕێن کە لە بێ دەستەڵاتیدا لێت دەوەڕێت، بەڵام کاتێ نزیکی دەبیەوە و چاوی لێ بز دەکەی یان دەستی بۆ بڵند دەکەی ڕێگەت بۆ بەردەدات، جارێکی تریش بەدواتەوە دەوەڕێت بۆ ئەوەی توانای زەرەر لێدانی تۆی هەبێ بەبێ ئەوەی توانای زەرەر لێدانی تۆی هەبێ. لە پاش ئەم شتانە هەمووی هیچ شتێک نیە بوێر بێ و بە توانا بێ بۆ کوشتنی دەروون، وەک ئەوەی دەروونت هەست بکات سۆکە و نرخی کەم و بچووکە و لە توانایدا نییە کاری گەورەی لێ وەدەرکەوێ و چاوەڕوانی ئەوەی لێ ناکرێ کە خێر و چاکەیەکی گەورەی لێ بوەشێتەوە. بەڕاستی ئەم هەستکردنە بە کەمی و نزمی باوەڕی بە خۆیی نامێنێ و هێز و توانا دەکوژێ، کاتێ بیەوێ بەرەو کارێکی باش بڕوا و ئەنجامی بدات، دوودڵی ڕووی تێدەکات، گومانی وای بۆ دروست دەبێ کە مەحاڵە سەرکەوتوو بێ. لە کارەکانی. ئای کە پێویستمان بە خەندە و بزەی سەر لێوان هەیە و ڕوومان گەش و کراوە بێت، سینگ و سینەمان فراوان بێت، ڕەوشتمان نەرم و لەسەر خۆ بێت، ڕۆحمان بەزەیی تیادا بێت، ڕووی ئاسانکارییەکان بگرینە بەر، وەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، خودا نیگای بۆ هێناوم فەرمانتان پێ دەدات بەوەی بێ فیز و بێ تەکەبور بن، بۆ ئەوەی هیچ کەسێک دەستدرێژی نەکاتە سەر کەسێکی تر. هیچ کەسێک شانازی و بە شان و باڵی خۆی دانەڵێت لەسەر حیسابی کەسێکی تر. تەکنیکی شادومان، لە گەورەترین بەهرەکان شادی دڵانە، جێگیربوون و بەردەوام بوون، چونکە شادی دڵ جێگیربوونی مێشکە و باشترین بەرهەم دێنێ، دەروون گەشە پێدانە. وتراوە خۆشی و شادومانی تەکنیکێکە و دەخوێندرێت، هەر کەسێ بزانێ چۆن بەدەستی دێنێ و دەستی بخات، پێی شاد بێ سوود و قازانج لە خۆشیەکانی ژیان دەکات، خۆشیەکانی بوونەوەر کاتی پێ دەناسێ، بەهرەکان هەموو بە تێکڕا لە نێوان هەردوو دەستی شادی دڵانەوە دێت. بنەڕەتی سەرەکی بۆ بەدوو کەوتنی شادیەکان بەهێزی تواناییە لە بەرامبەر ڕووداوەکان ترس نەیگرێ لە کاتی ناسکیدا، نەجوڵێ و جێی لێژ نەبێ لە کاتی ڕووداوە چاوەڕوان نەکراوەکان خۆی سەخڵەت نەکات لە کاتی شتە بێهودەکان. بەپێی بەهێزی و توانایی دڵ و خاوێنی پەڕەکانی ڕۆژی شادی لە دەروون هەڵدێت. بەڕاستی تێکچوونی سروشتەکان، لاوازی بەرهەڵستی و ترسی و دەروونی، ئەم کارانە هەموو هۆکارن بۆ دووچار بوون بە غەمەکان و پەژارەکان، نیگەرانیەکان و دڵتەنگیەکان، جا هەر کەسێ دەروونی خۆی ڕابهێنێ لەسەر ئارام گرتن و دان بەخۆداگرتن، دژوارەکانی لا ئاسان دەبێ، ڕووداوە کوشندەکانی لا سووک دەبێ. کاتێ مرۆڤ فێری سوار بوونی ئاستەنگەکانە، ئاسانترین شت بەسەریدا بڕوات شیو و دۆڵەکانە، دوژمنترینی خۆشیەکان بیرتەسکیە، لاوازی تێڕوانینەکانە، گرنگیدانە بە دەروونی خۆی بەتەنها، جیهان لەبیر دەکات و چیشی لەناودایە، خوای گەورە باسی دوژمنانی خۆی کردووە بەوەی، اهمتهم انفسهم، واتە تەنها دەروونی خۆیان لا گرنگە، ئەو کورتبینانە دەڕواننە ئەم گەردوونە بەپێی داخوازیەکانی دەروونی ناوەوەی خۆیان. بیر لە کەسی تر ناکەنەوە، گرنگی نادەن بە کەسانی تر بێجگە لە خۆیان، بەڕاستی ئەوەی لەسەر من و تۆیشە ئەوەیە خۆمان خەریک بکەین بە بێجگە لە خۆمان، جاروبار بۆ ئەم و ئەو سوودمەند بین، لە خۆخۆیی خۆمان جاروبار دوور بین، لە بەس بۆ خۆ ژیان بۆ ئەوەی برینەکانمان لەبیر بچێت، پەژارەکانمان نیگەرانیەکانمان فەرامۆش بکەین، بەم کارەش سوودمەندتر دەبین بە ڕەوشت بەختەوەری و شادی بۆ خۆمان بەدەست دێنین، بە هەمان شێوە بەختەوەری شادی بۆ کەسانی تریش دێنین. لە یاسا بنەڕەتیەکانی تەکنیکی شادومانیە، چەقی سەنتەری هزر و بیر پەرت و بڵاو نەبێت و لە دەستت بچێت و بفڕێت، چونکە بە ڕاستی ئەگەر هزر و بیری خۆت ئاوا لێ بکەیت سەرئاو دەکەوێت و لادەدا لە ڕێگەی ڕاستی کێشراوی خۆی. دووبارە مەلەف و فایلی خەم و پەژارەکانت بۆ دووبارە دەکاتەوە، یەک بە یەک ڕابردووی تاڵ و دژوارت وەک پەڕتووک بەسەردا دەخوێنێتەوە، چونکە ئەگەر بیرکردنەوەت بەملا و ئەولادا بچێت، برینی ڕابردووت نوێ دەکاتەوە، ئاخ و ئەگەرەکانی داهاتووش لات ڕەشبین دەکات و ترسناک دەبێت، پایەکانت دەهەژێنێت و بوونت دەڕووخێنێ و هەستەکانت دەسووتێنێ، ئاگری لێ بەردەدا. کەواتە جڵەو و کێش و ڕاگیرییەکە بە جڵەوکێشی ڕووەکانی کارکردن. کارێکی بەروبووم و بەسوودهێنەر، وتوکل علی الحی، واتا پشت بە خودای هەمیشە زیندوو ببەستە. بۆ ئەوەی بەختەوەر بیت ئەم یاسایانە بخوێنەوە. یەکەم، بزانە ئەگەر لە سنووری ئەمڕۆتا نەژیت بیرت پەرت و بڵاو دەبێت، کارەکانت لێ تێک دەچێ، خەمەکانت و پەژارەکانت لێ زیاد دەبێ. دووەم، ڕابردوو لە بیر بە و چیشیان تیادا بوو، گرنگیدان بەوەی تێپەڕیوە گێلی و شێتییە. سێیەم، خۆت بە دوا ڕۆژ، داهات، ئایندە، سەرقاڵ مەکە، چونکە خودا دەزانێ چی دەبێ، بیر لێکردنەوەی واز لێ بێنە هەتا کاتی دێت. چوارەم، مەهەژێ بە ڕەخنەکان، خۆڕاگر بە و بزانە چەندە ڕەخنەکان گەورە بن ئەوا گەورەیی تۆ دەردەخات. پێنجەم، باوەڕ بە خودا بوون، کارکردنی باش، ژیان و بەختەوەری پێوەیە. شەشەم، هەرکەسێ دڵنیایی دەوێ و هێمنی و حەوانەوەی دەوێ با یادی خودا بکات. حەوتەم، پێویستە لەسەر کەسێ بزانێ هەموو شتێک بە فەرمان و ویستی خودایە. هەشتەم، چاوەڕوانی سوپاسی کەس مەبە. نۆیەم، خۆت ڕابهێنە لەسەر خراپترین چاوەڕوان نەکراوەکان. دەهەم، لەوانەیە ئەوەی لێت ڕوو دەدات بۆت باشە. یانزە، هەر ویستێکی خودا بۆ مرۆڤی موسوڵمان خێرە بۆی. دوانزە، بیر بکەوە لە بەهرەکان و سوپاسی خودای لەسەر بکە. سیانزە، ئەوەی لای تۆیە زۆری لە خەڵکی تر زیادە. 14، لە ساتێک بۆ ساتێکی تر چاوەڕوانی دەرفەت بە. پانزە، ناخۆشیەکانی تۆ دەبێتە هۆی دەرهێنانی پاڕانەوە لێت. شانزە، بەڵاکان مەرهەمی چاو ڕوونکارەوەیە و هێزە بۆ دڵەکان. 17، لەگەڵ هەموو تەنگانەکان خۆشی دێت. 18، کاری هیچ و پوچ و بێ نرخ زاڵ نەبێت بەسەرتا. 19، پەروەردگارت لێ خۆشبوونی فراوانترە. 20، توڕە مەبە، توڕە مەبە، توڕە مەبە. 21، ژیان بریتییە لە نان و ئاو و سێبەر. با لەوەت زیاتر نەبێ. 22، خودا دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وفی السماء رزقکم وما توعدون، واتا ڕۆزیتان لە ئاسمانەوەیە پەیمانتان پێدراوە. 23، زۆربەی ئەو شتانەی لێی دەترسی ڕوونادات. 24، پەند لە تووشبووان بە خراپتر لە تۆ وەرگرە. 25، خودا ئەگەر نەتەوەیەکی خۆش بوێ تاقیان دەکاتەوە. 26، دووبارەی کەرەوە پاڕانەوەی ڕزگاربوون لە ناخۆشیەکان. 27، لە سەرت پێویستە کاری باش و بە بەروبووم بکەیت، کۆچ بکەی لە چۆڵیەکانت واتە کاتی مۆڵەتت بەکار بهێنە. 28، واز لە قسە و قسەڵۆکی ئەم و ئەو بهێنە بڕوا مەکە بە پڕوپاگەندەکان. 29، ناحەزیت و خۆویستنت و سووربوونت لەسەر تۆڵەسەندنەوە زیان بە لەش و لارت دەدات، کەواتە تۆ شتێک بکە زیانی بۆت نەبێ. 30، هەموو ئەو شتانەی تووشت دەبن سڕینەوەی گوناهەکانتە. باشترین کەس لەگەڵی دانیشی لەم گەردوونەدا پەڕتووکە. بەڕاستی یەکێک لە هۆکارەکانی بەختەوەری، دۆشدامانە بۆ خوێندنەوەی کتێب. گرنگی پێ بدات، هۆش و بیری فراوانتر بکات بە سوودەکانی لە زانا و بەناوبانگەکان. جابر ئامۆژگاریت دەکات بە خوێندنەوە و پێداچوونەوەی پەڕتووک بە مەبەستی ئەوەی خەمت لەسەر فڕێدا، بۆیە دەڵێ. پەڕتووک ئەو کەسەیە لە خۆت زیاتر پیاتا هەڵنایە، ئەو هاوەڵەیە درۆت لەگەڵ ناکات، ئەو برادەرەتە کە لێت ماندوو نابێت، ئەوەیە داوای هاتنەلات دەکات بەبێ ئەوەی پەلەت لێ بکا، ئەو دراوسێیە زۆر نامێنێتەوە لات، ئەو هاوەڵەیە نایەوێت هەموو شتێکت لێ دەربهێنێ، مامەڵەت بە فێڵ و تەڵەکە لەگەڵ ناکات، بە دووڕوویی ناژی لەگەڵت، بە هەڵە درۆت لەگەڵ ناکات. پەڕتووک ئەو شتەیە کە ئەگەر تیایدا بڕوانی زۆر پێی خۆش دەبێ. هەستت شەحن دەکاتەوە و زمان پاراویت پێ دەبەخشێ، پەنجەکانت ڕادێنێ بۆ نووسین، وشەکانت بە فڕ و پێز دەبێ، شادیت بە دەروون دەگەیەنێ، سینگ و سینەت ئاوەدان دەکاتەوە، ڕێزلێگرتنی خەڵکیت بۆ پەیدا دەکات. دەتکاتە دۆست و برادەرەکانی پادشاکان، بە مانگێک پێی دەناسرێ کە بە زمانی خەڵکی ساڵێکی دەوێ تا دەناسرێی، دەپارێزرێی لە خەڵەتاندن، لە ماندووبوونی کاسبی کردنت ڕزگارت دەکات، دوورت دەخاتەوە لە ڕاوەستانت، دەتپارێزێ لەوەی دانیشی لە بەردەستی کەسێک کە تۆ لە ئەو خووڕەوشتت بەرزترە، خوێنت لەو بەڕێزترە، دەتپارێزێ لەوەی دانیشی لەگەڵ دڵپیسان، دەتپارێزێ لەوەی هەڵسوکەوت بکەیت لەگەڵ گێل و گەوێڵەکان. پەڕتووک ئەوەیە کە چۆن بە شەو گوێڕایەڵی فەرمانڕەواییت دەکات، بە هەمان شێوە بە ڕۆژیش هەمان هەڵوێستی لەگەڵت هەیە، لە کاروانیشدا بە قسەت دەکات و نەوز نایباتەوە و بە شەونخونی ماندوو و هیلاک نابێ. ئەو مامۆستایەیە کاتێ پێویستیت پێی بوو ڕووی خۆیت لێ لانادا. ئەگەر یارمەتیدانی پارەی لێ ببڕی ئەو سوود و قازانجیت لێ نابڕێ، ئەگەر خۆتی لێ گۆشەگیر بکەی ئەو هەر فەرمانڕەوایی تۆ دەکات، ئەگەر بای دوژمنانت هەڵبوو پەڕتووک لێت بەخۆ ناکەوێت و دژت ناوەستێ، هەر کاتێ خۆت بە پەڕتووک پەیوەست بکەیت بە هەر هۆیەک بێ یان خۆتی پیا هەڵواسی بۆت باشترە لە پەیوەندیت بە هەر شتێکی ترەوە. زیانت پێ ناگەیەنێ لەگەڵی بی بە تەنها، کە هەست بکەی بە تەنیایی ڕات ناکێشێ بۆ هاوەڵانی خراپ، ئەگەر هیچ سوودێک و چاکەیەکی نەبێت بۆت، تەنها ئەوە نەبێت کە ڕێگەی ئەوەت لێ دەگرێ لەبەر دەرگای ماڵی خۆت دانیشی و بڕوانیتە هاتوچوان، بەسە کە ئەم کارەش تامی تایبەتی خۆی هەیە، تیاڕوانینی زیادەی هەیە، لێکۆڵینەوە دەکەی لەو شتانەی کە پەیوەندی نیە بە تۆوە. خۆت دەگۆڕیەوە لەگەڵ بچوکەکان لە خەڵکی، ئەگەر هاوەڵی پەڕتوک نەبی وشەی هیچ و پوچ فێر دەبی لە ئەمو ئەو، واتای پڕوپوچ فێر دەبی و ڕەوشتی نزم هەڵدەگری، کارە نەفامیە بێزراوە قێزەونەکانیان فێر دەبێ، پەڕتوک بەدەستهێنانی کارە بنەڕەتیەکانە لەگەڵ سودوەرگرتن لە لقەکان، ئەگەر هیچ نەبێ دروستت دەکات، دوورت دەخات لەوەی کە خۆت فێری حەوانەوە و یاریکردن و گەمەکردن و هەر شتێک وەک گەمەکردن وابێ، بۆیە پەڕتووک دەیڕژێنێ بەسەر خاوەنەکەیدا باشترین بەهرە و گەورەترین چاکە بەسەریدا، هەر بۆیە زانیمان باشترین شت کە مرۆڤ کاتێ چۆڵی خۆی پێ بباتە سەر بە شەو و بە ڕۆژ، ئەو کەسانەی کە خاوەن قسەی خۆشن ساتەکانی شەوی پێ ببەنە سەر تەنها پەڕتووکە. شوێنەواری ئەو پەڕتووکە بۆ فێربوونی زانست و تاقیکردنەوەکان و هۆش و حەیا و حوڕمەت، بۆ پاراستنی ئابڕوو، بۆ چاکسازی لە ئایین و بۆ بەرهەمهێنانی ماڵ بۆ خاوەن پیشەیەک وەک پەڕتووک، هەموو بەهرە و حاڵەتەکەت کە دەست پێدەکات لە زانست و پەڕتووکەوە دێت. سوودەکانی خوێندنەوە و پیاداچوونەوە، یەکەم، فڕێدانی دڵەڕاوکێ و خەم و نیگەرانییە. دووەم، دوورت دەخاتەوە لە دواندنت لە کاری هیچوپووچ. سێیەم، لات دەدات لە کەسانی بێ ئیش و کار و تەممەڵ و تەوەزەلان. چوارەم، زمانت پاراو دەکات و ڕاتدەهێنێ لەسەر وتەکان و دوورت دەخاتەوە لە وشەی هەڵە، دەتڕازێنێتەوە بە ڕەوانبێژی و فەساحەت. پێنجەم، خۆشیت پێ دەگەیەنێ و مێشکت چاک دەکات، ناوەوەت دەپاڵێوێ. شەشەم، زانستت زۆر دەبێ، زۆریش لەبەر دەکەی و تێدەگەی. حەوتەم، سوود لە ئەزموونی خەڵکی وەردەگری و لە کاری کاردان و لە هەڵێنجراوی زانایان سوود وەردەگری. هەشتەم، توانای لەبەرکردن و تێگەیشتنت بۆ دروست دەبێ. نۆیەم، باوەڕت پێ زیاد دەبێ، بەتایبەت ئەگەر کتابی کەسانی موسڵمان بخوێنیتەوە، پەڕتووک یەکێکە لە گەورەترین ئامۆژکار و گەڕانەوەت لە خراپە و قەدەغەلێکردنت بەرەو خراپچوونت، فەرمانی چاکەت پێ دەدات. دەهەم، مێشکت دەحەوێتەوە لە پەرتوبڵاوی و دڵیشت دەپارێزێ لە بەملاولادا چوون، کاتەکانت بۆ دەپارێزێ لەوەی بە خراپە بەکاری بهێنی. یانزە، لە قوڵایی وشەکان تێدەگەی. چۆن داڕێژراوە و مەبەست لەم واتایە چییە و چی دەگەیەنێ فێر دەبی نهێنیەکانی و حیکمەتەکانی. لە ناوە و دەروونی خۆتا بگەڕێ بە دوای خۆشی و بەختەوەریدا، نەک لە دەرەوەی چوارچێوەی خۆت بۆی بگەڕێی. هەڵبژێری ئینگلیزی میڵتۆن دەڵێ، هۆش خۆی و هەر لە جێگەی خۆیەوە دەتوانێ بەهەشتت لێ بکات بە دۆزەخ. کەواتە ژیان ئەوە نییە خەمی بۆ بخۆیت. ناپلیۆن لە سانت هیلینا دەڵێ، شەش ڕۆژ خۆشیم نەدیوە لە هەموو ژیانمدا. خەلیفە هیشامی کوڕی عەبدولمەلیک دەڵێ، ڕۆژەکانی خۆشی خۆمم بژارد و سەیرم کرد سیانزە ڕۆژە، باوکی هیشام دەیناڵاند و دەیوت، هاوار و ڕۆڕۆ بۆ من، خۆزگە نەبوومایە بە خەلیفە. سەعیدی کوڕی موسەیب دەربارەی پادشاکانی کاتی خۆیانەوە دەڵێ، سوپاس و ستایش بۆ ئەو خودایەی کە ئەوانی واڵا کردووە بۆ لامان ڕابکەن نەک ئێمە بۆ لایان ڕابکەین. کابرایەک بە ناوی کوڕی سەماکی ئامۆژگاریکار دەچێتە لای هاڕوونەڕەشید. هارونە ڕەشید تینووی دەبێ و داوای پەرداغێک ئاو دەکات، کوڕی سەمماک پێی دەڵێ ئەگەر ئەو پەرداغە ئاوت نەدرێتێ. ئەی گەورەی باوەڕداران ئایا لە پێناویدا نیوەی سەروەت و سامانەکەتی پێ ناگۆڕیەوە؟ ئەویش وتی، بەڵێ. کاتێ پەرداغە ئاوەکەی خواردەوە کوڕی سەمماک پێی وت، ئەگەر ڕێگەت پێ نەدرێ خۆتی لێ خاڵی بکەیتەوە، ئایا نیوەی سەروەت و سامانەکەت کە ماوە نادەیت بۆ ئەوەی لە خۆتی دەرباز بکەیت؟ وتی، بەڵێ. کوڕی سەمماک وتی، هیچ باشییەک لە موڵکێکا نییە هاوسەنگی پەرداغێک ئاو نەبێت. ئەم دونیایە ئەگەر ئیمان و باوەڕی تیادا نەبێ هیچ نرخێکی نییە، هیچ واتایەک ناگەیەنێ. محەمەد ئیقبال دەڵێ، ئەگەر باوەڕ ون بوو دڵنیایی نامێنێ، دونیا نابێ بۆ کەسێ ئەگەر ئایین نەژێنێ، هەر کەس بە ژیانی دونیا ڕازی بێ بە بێ ئایین ئەوا لە ناوچوونی بەها وەڵی دانێ. ئەمرسۆن لە کۆتایی وتەکەی کە لەسەر پشت بە خۆ بەستن دواوە، سەرکەوتنی ڕامیاری، گرانبوونی کرێیەکان، چاکبوونەوەت لە نەخۆشی، یان گەڕاندنەوەی ڕۆژگاری بەختەوەری خۆیان دەکەنەوە لە پێش چاوت بڕوای پێ مەکە چونکە ئەوە بەردەوام نابێت هیچ شتێک نابێتە دڵنیایی بۆت بێجگە لە دەروونی خۆت خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم یا ایتها النفس المطمئنە ارجعی الی ربک راضیە مرضیە واتە ئەی ئەو کەسەی خاوەن دەروونی دڵنیایی و ئارامگری بێگومان بگەڕێوە بۆ لای پەروەردگارت کە لە خودا ڕازیت و خوداش لە تۆ ڕازییە. ئەبیکتویتوس کە فەیلەسوفێکی چیرۆکییە، بە توندی خەڵک ئاگادار دەکاتەوە لە لادانی بیرەکان کە هەڵەن لە هۆشمانە، زیاتر لەوەی گرنگی بدەیت بە نەخۆشییەکانی سەڕەتان یان هەر نەخۆشییەکی تر کە لە لەشمانە. ئەوەی جێی سەرسوڕمانە خودا لە قورئانی پیرۆزدا زۆر زیاتر گرنگی داوە بە نەخۆشییەکانی فیکری و بیروباوەڕی زیاتر لەوەی کە گرنگی دابێ بە نەخۆشییەکانی لەش و لاری. وەک ئەوەی خودای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم فی قلوبهم مرض فزادهم اللە مرضا ولهم عذاب الیم بما کانوا یکذبون واتە، لەناو دڵەکانیان نەخۆشی هەیە خوایش نەخۆشیەکەیان بۆ زیاد دەکات لەبەر خراپەیان سزای سەختیشی بۆ داناون لەبەر ئەوەی کە درۆ دەکەن خوای گەورە دەفەرموێ فلما زاغوا ازاغ اللە قلوبهم واللە لا یهدی القوم الفاسقین. واتا کاتێ دڵیان لایدا و ڕەش بوو لە وەرگرتنی ڕاستیەکان، خودایش دڵی لادان لە وەرگرتنی خواترسی. مونتین فەیلەسوفی فەڕەنسی ئەم وشانەی کردووە ناونیشان بۆ ژیانی خۆی، مرۆڤ ئەوەندە کارتێکراو نابێ لەوەی کە ڕوودەدا هێندەی ئەوەی کاریگەری دەبێ بە بۆچوون و هەڵوێستی خۆی دەربارەی ئەو ئیشە لە شوێنەوارەکاندا هاتووە، ئەی خودایە ڕازیم بە قەزاو قەدەرت، هەتا وام لێ بێت بزانم هەر شتێک لێم ڕوو دەدات بە هیچ شێوەیەک هەڵە نابێت و لێم ڕوو دەدات، ئەوەش ئەگەر خودا نەیەوێ لێم ڕوو بدات بە هیچ شێوەیەک پێم ناکەوێ. باوەڕ گەورەترین چارەسەرە. یەکێک لە گەورەترین پزیشکانی دەروونزانی دکتۆر کارل جا ئێغ لە لاپەڕەی 264 گەڕانی مرۆڤی ئەمڕۆ بۆ ڕۆح دەڵێت، لە نێوان سی ساڵی ڕابردوو هەندێ پیاوان هاتوون لە بەشەکانی وڵاتانی جیهانی بۆ پرسیار، سەدەها کەسم چارەسەرکردووە زۆربەشیان لە نیوەی مەرحەلەی ژیاندا بە واتا تەمەنیان لە سەروو 35 ساڵیەوەیە، لە نێوانیان نییە کێشەکەی نەگەڕێتەوە بۆ هەرەسهێنانی ژێرزەمینی ئایینی، دەشتوانم بڵێم ئەوانە هەموویان نەخۆش بوون، چونکە ئەوان ونیان کردووە ئەو بەخشینەی ئایین کە بە باوەڕدارانی بەخشیوە چارەسەری نابێ ئەو کەسەی کە باوەڕی ڕاستی خۆی نەگەڕێنێتەوە خوای گەورە دەفەرموێ، ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی، واتە هەر کەسێ پشت لە بەرنامەم بکات بەڕاستی ژیانی ناخۆش و نائاسوودە دەبێ، خوای گەورە دەفەرموێ، سنلقی فی قلوب الذین کفروا الرعب بما اشرکوا باللە، واتە، لەمەو دوا ترس دەخەینە دڵی بێبڕوایان بەوەی کە هاوەڵ بۆ خودا پەیدا دەکەن، هەروەکو دەفەرموێ، ظلمات بعضها فوق بعض اذا اخرج یده لم یکد یراها ومن لم یجعل اللە له نورا فما له من نور، واتە، تاریکیەکان هەندێکیان لەسەر هەندێکیاندان، ئەگەر دەست دەربهێنێ نزیکە دەستی خۆی نەبینێ، هەرکەسێ خودا ڕووناکی پێ نەدات نابێتە خاوەن ڕووناکی. لە هۆکارەکانی بەختەوەری، یەکەم، کرداری چاک، هەروەک خوای گەورە دەفەرموێ، من عمل صالحا من ذکر او انثی وهو مۆمن فلنحینه حیاة طیبە، واتە هەرکەسێ کرداری چاک بکات لە نێر و لە مێ، ئەو کەسە باوەڕدار بێ ئێمە دەیژیەنین بە ژیانێکی خۆش و سالار. دووەم، خێزانێکی باش، هەروەک خوای گەورە دەفەرموێ، ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرة اعین واجعلنا للمتقین اماما. واتە، ئەی خودایە تۆ پێمان ببەخشە لە خێزان و منداڵەکانمان گەردیلەی چاومان. سێیەم، ماڵی فراوان، هەروەک لە فەرموودەدا هاتووە، ئەی خودایە ماڵم بۆ فراوان بکەیت. چوارەم، کاری باش و حەڵاڵ، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، خودا خاوێنە و باشە، تەنها خاوێن و باشیش وەردەگرێ. پێنجەم، جوانی ڕەوشت و بەزەیی بە خەڵکاندا، هەروەک خوای گەورە دەفەرموێ، وجعلنی مبارکا اینما کنت، واتە، خودایە پیرۆزم کەیت لە هەر کوێ بووم. شەشەم، قەرزار نەبیت و زیادەڕەوی نەکەیت لە کارەکانتدا، هەروەک خوای گەورە دەفەرموێ، لم یسرفوا ولم یقتروا، واتە، زیادەڕەویان نەدەکرد، نە دەستیشیان دەگرتەوە. هەروەک خوای گەورە دەفەرموێ لە شوێنێکی ترا، ولا تجعل یدک مغلولە الی عنقک ولا تبسطها کل البسط فتقعد ملوما محسورا، واتە دەست مەبەستە بە گەردنەوە و زۆریش مەیکەوە بە هەموو کردنەوەیەک، چونکە دوایی و دەرەنجام کەسار سەرزەنشتی خۆت دەکەیت. بنەما پتەوکارەکانی بەختەوەری بریتییە لە دڵێکی سوپاسکار و زمانێکی یادی خوداکار، لەشساغی و کارێکی دان بەخۆداگر. شاعیر دەڵێ، سوپاس و یاد و دان بە خۆدا گرتن تیاندایە بەهرە و پاداشت وەرگرتن. ئەگەر هەموو زانستی زانایانت بۆ کۆبکەمەوە و کاردانەنی هۆشمەندان و هەڵبێژەی هەڵبێژاران لە دەربارەی بەختەوەری، بەختەوەر نابێ هەتا خۆت قۆڵی لێ هەڵنەماڵی بە سوور بوون و ڕاستیەتی و بۆ ئەوەی بیچێژی و بۆ خۆتی ڕابکێشی و بە دوایدا بگەڕێیت فڕێی بدەی هەر شتێک بە پێچەوانەی بەختەوەریەوە بێت. لە فەرموودەی قودسیدا هاتووە کە دەفەرموێ، ئەگەر کەسێک بێت بەرەو من بە ڕۆیشتن بێت، بۆی دێم بە ڕاکردن، لە بەختەوەری مرۆڤەوەیە نهێنیەکان خۆی بشارێتەوە و کار و فەرمان و ڕێ و شوێنی خۆی دەگێڕنەوە، کە کابرایەکی دەشتەکی کرابوو بە ئەمین لەسەر هەندێ نهێنی بەرامبەر دیناری ئەو کات، جێی بە خۆی نەدەگرت ئەم نهێنیەی پێدا نەدەپۆشرا، بۆیە چووە لای خاوەن نهێنی و پارەکەی بۆ گێڕایەوە بەرامبەر ئەوەی نهێنیەکانی نەشارێتەوە. چونکە داپۆشین و نەدرکانی نهێنی پێویستی بە ڕاگیربوون و دانبەخۆداگرتن و دڵتوندی دەوێ، هەروەک خوای گەورە دەفەرموێ، ولا تقصص رؤیاک علی اخوتک، واتە، خەونەکان و بینینەکانی مەگێڕەوە بۆ براکانت، چونکە بەڕاستی خاڵی لاوازی لای مرۆڤ ئەوەیە نهێنیە تایبەتیەکانی خۆی بۆ خەڵک باس بکات، ئەمەش نەخۆشیەکی کۆنە، دەردێکی جێ خۆگرە لە مرۆڤایەتی، دەروونەکان حەز بەوە دەکەن کە نەهێنیەکان ئاشکرا بکات و هەواڵەکان بگێڕێتەوە. پەیوەندی نهێنیەکان بە باسی بەختەوەریەوە، بەختەوەری ئەوەیە هیچ کەسێ نهێنیەکانی خۆی باس نەکات بۆ خەڵکی، چونکە زۆر جار پەشیمانی بەدوادا دێت و خەم و پەژارە و پەرۆشی پێ دەخوات. جاحیظ لە بارەی نهێنیەوە وشەیەکی جوان و سەرنجڕاکێشی هەیە کە لە بۆچوونە وێژەییەکەیدا با هەر کەسێ دەیەوێ سوودی لێ بکات بگەڕێتەوە بۆ لای، هەروەک لە قورئاندا هاتووە، ولیتلطف ولا یشعرن بکم احدا، واتە با زۆر لەسەر خۆ بێت لە مامەڵە کردندا و بۆ ئەوەی کەس هەستتان پێ نەکات، ئەمەش بنەڕەتە بۆ شاردنەوەی نهێنیەکان، دەشتەکیەکان دەڵێن داپۆشینی نهێنی وەک لێدانی گەردن وایە. خۆ ڕەوشتی خۆت جوان بکە لەگەڵ خەڵکی، جوانی ڕەوشت شادی و بەختەوەریە. ڕەوشتی ناشیرین دڵتەنگی و بەدبەختیە، چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، مرۆڤ بە جوانی ڕەوشتی پلە و پایەی ڕۆژووگر و شەونوێژکار بەدەست دێنێت، هەر پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێت، ئایا پێتان بڵێم بە خۆشەویسترین و نزیکترین کەس لە ئێوە بۆ من لە ڕۆژی دواییدا؟ ڕەوشت بەرز و جوانتر، هەروەک خوای گەورە دەفەرموێ، وانک لعلی خلق عظیم، واتە بەڕاستی تۆ ئەی پێغەمبەر لەسەر ئەو پەڕی ڕەوشتی بەرز و گەورەی. خوای گەورە دەفەرموێ، فبما رحمە من اللە لنت لهم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک، واتە لە بەزەیی خودایە کە تۆ نەرم و نیانی بۆیان، ئەگەر توند و دڵ ڕەق بوویتایە ئەوان پەرش و بڵاو دەبوون بە چواردەورتا، کەسیان لە دەورت نەدەمان. خوای گەورە دەفەرموێ، وقولوا للناس حسنا، واتە ئێوە با قسەتان جوان و خۆش بێت لەگەڵ خەڵکی، یان با قسەتان جوان و خۆش بێت بۆ خەڵکی. دایکی باوەڕداران عائیشەی کچی صدیق ڕەزای خودایان لێ بێ لە باسی ڕەوشتی پێغەمبەر صلی اللە علیه وسلم پارێزراو لە هەموو نەنگییەک، کان خلقه القرآن، واتە ڕەوشتی جوان و بەرزی پێغەمبەر صلی اللە علیه وسلم بریتی بوو لە قورئان. یان دەڵێت. قورئانێک بوو لەسەر زەویدا دەڕۆیشت، بە واتای ئەوەی قورئانی بەسەر خۆیدا بەجێ دەهێنا، ڕەوشت گەورە و فراوانی و پانوپۆی ناو دەروونی مرۆڤ، بەهرەیەکی نزیک و پێشهاتووە و بەختەوەرییەکی ئێستایە، ئانوکەییە بۆ کەسێ ئەگەر خودا خێر و بێر و چاکەی ئەوی بوێ، بەڵام ئەگەر زوو هەڵچی و توندوتیژ بێ و گڕ و کڵپەی توڕەی لێ هەڵسێ، ئەوە بزانە لە ژیانی هەر ماندوو دەبێت و سزایەکی بەردەوامە بۆی دابەزیوە یان بۆ خۆی لایەنە لەو سزایەدا. دە پەلکە گوڵ هەیە بۆ هەر کەسێ ژیانی خۆشی بوێ. کە ئەیەوێ هەڵیانگرێتەوە بۆ ئەو کەسەی کە ئەیەوێ ژیانی خۆش بەختی بەدەست بێنێ، یەکەم، لە خۆ ڕابواردنێک و دانیشتنت لە پارشێواندا بۆ پاڕانەوە، گەڕانەوە بۆ لای خودا، هەروەک خوای گەورە دەفەرموێ، والمستغفرین بالاسحار، واتە ئەو کەسانەی کە بە پارشێوان داوای لێخۆشبوون لە خودایان دەکەن، بێگومان ئەمە تایبەت نییە بە مانگی ڕەمەزانەوە. دووەم، دابڕان لە خەڵکی و خۆ بەتەنها هێڵانەوە بە مەبەستی بیرکردنەوە لە دروستکراوانی خودا. هەروەک خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانک فقنا عذاب النار واتە بیر لە دروستکراوانی خودا دەکەنەوە لە ئاسمانەکان و زەویدا. سێیەم، هەڵسوکەوت کردن و دانیشتن لەگەڵ کەسانی چاکخواز، هەروەک خوای گەورە دەفەرموێ واصبر نفسک مع الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجهه ولا تعد عیناک عنهم ترید زینە الحیاة الدنیا ولا تطع من اغفلنا قلبه عن ذکرنا واتبع هواه وکان امره فرطا واتە، دان بە خۆدا بگرە لەگەڵ ئەو کەسانەی پاڕانەوە و یادی خودا دەکەن. چوارەم، یادی خودای گەورە لەسەر زارت نەبڕێ، وەکو دەفەرموێ، اذکروا اللە ذکرا کثیرا، واتە زۆر یادی خودا بکەن بە یاد کردنەوەیەکی زۆر. پێنجەم، دوو ڕکات نوێژ کردن، ئەوپەڕی ترس لە خودای تیادا ڕەنگ بداتەوە. شەشەم، والذین هم لصلاتهم خاشعون، واتە ئەو کەسانەی کە لە نوێژەکانیان ترسی خودایان تیادا هەیە، قورئانە بە تێگەیشتن و بیرکردنەوە لە واتاکانی دەخوێننەوە، خوای گەورە دەفەرموێ، فهل من مدکر، واتە ئایا لە قورئان بیر. حەوتەم، ڕۆژوو بوون لە ڕۆژی زۆر گەرمدا، چونکە خودای گەورە لە فەرموودەی قودسیدا فەرموویەتی، ئەو کەسە خواردن و خواردنەوە و ئارەزوومەندەنیەکانی لە خۆی دەگرێتەوە لە پێناوی مندا. هەشتەم، خێر و چاکە کردن لە نهێنی، هەروەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، دەستی ڕاستی خێر و چاکە دەکات بە شێوەیەک دەستی چەپی نازانێ چی کردووە بە خێر. نۆیەم، ناخۆشی و تەنگ و چەڵەمە لابردنی لەسەر باوەڕدارێک، هەروەک پێغەمبەر دەفەرموێ، هەرکەسێ ناخۆشیەک لەسەر موسڵمانێک لادا لە ناخۆشیەکانی دونیا، خودا ناخۆشیەکی لە ناخۆشیەکانی ڕۆژی قیامەتی لەسەر سوک دەکات. دەهەم، دونیای ئەوەندەی ئاخیڕەت نەوێ، هەروەک خوای گەورە دەفەرموێ، والآخرە خیر و ابقی، واتە، دواڕۆژ باشتر و ماوەترە لە ژیانی دونیا. لە بەدبەختی کوڕە سەرپێچکارەی نوح علیە السلام ئەوە بوو کە دەیوت، پشت و پەنا دەبەستم بە شاخە بەرزەکە بۆ ئەوەی بمپارێزێ لەو ئاو و بارانە. بەڵام ئەگەر پشت و پەنای بۆ خودای ئەرز و ئاسمان ببردایە باشتر و سەرکەوتووتر دەبوو و دەیپاراست. لە بەدبەختی نەمروددا ئەوە بوو دەیوت منیش مردن و ژینم بەدەستە، کراسێکی لەبەر خۆی کرد کە هی خۆی نەبوو، دەسەڵات و توانایەکی بۆ خۆی زەوت کرد کە بۆی نەبوو ئەم بانگێشە بکات، هەر بۆیە سەرشۆڕ و دۆڕاو و بەدبەخت بوو. خوای گەورە دەفەرموێ، فاخذه اللە نکال الاخرە والاولی، واتە خوای گەورە بردی و گرتی بە سزای خۆی تۆڵەی دوایی و جاری یەکەمی وەرگرتەوە. کلیلی بەختەوەریەکان تەنها وشەیەکە ماوەتەوە، میراتی نەتەوەکانە، تەنها پێناسەیەکە ئاڵای سەرفرازی تەنها ڕستەیەکە بریتیە لە، لا الە الا اللە محمد رسول اللە، بەختەوەری ئەو کەسەی کە بە زمان دەیڵێتەوە لە ئاسمانەکانە پێی دەڵێت ڕاستت کرد. خوای گەورە دەفەرموێ، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون، ئەوەی بە قورئان هاتووە ڕاست دەکات، ئەوەی ئەویش بە ڕاست دەزانێ ئەویش ڕاستکارە، ئەو کەسانە لە خودا ترسی ڕاستەقینەن، بەختەوەریی ئەو کەسەی کاری پێ بکات. ڕزگاری دەبێ لە تێشکان و سەرشۆڕی و ئاگری دۆزەخ، خوای گەورە دەفەرموێ، خودا ئەوان ڕزگار دەکات بەوەی کە کاریان پێ کردووە لە ڕۆژانی دونیادا، بەختەوەریی ئەو کەسەی کە بانگەوازی بۆ دەکات، خودا هاریکار و سەرخەر و سوپاس لێکراوی دەکات، هەروەک خوای گەورە دەفەرموێ، وَإِنَّ جُندَنَا لَهُمُ الْغَالِبُونَ، ئەوەی سەرباز و جەنگاوەری ئێمە بێت هەر ئەوان سەرکەوتوو دەبن، بەختەوەری ئەو کەسەی کە خۆشی بوێ پلە و پایەی بەرز و ڕێز و لێنان و دەستەڵاتداری دەکات، هەروەک خوای گەورە دەفەرموێ، وللە العزة ولرسوله وللمومنین ولکن المنافقین لا یعلمون، واتە، دەستەڵات و ڕێز تەنها بۆ خودا و پێغەمبەرە صلی اللە علیە وسلم و باوەڕدارانە، بەڵام دووڕوەکان نازانن. دەنگی خۆی پێ بەرز کردەوە، بیلالی بەندە و کۆیلە بوو، بەهۆی ڕزگار بوونی لە کۆیلایەتی، خوای گەورە دەفەرموێ، یخرجهم من الظلمات الی النور، واتە لە تاریکیان دەربێنێ بۆ ڕووناکی، بەڵام ئەبو لەهەب زاری هەڵینەهێنا بۆیە ڕیسوا بوو، بێ نرخ، لە کاتی مردنی. خوای گەورە دەفەرموێ، ومن یهن اللە فما له من مکرم. واتە ئەگەر کەسێ خودا سووکی کات، کەسی تر بێجگە لە خودا نییە بتوانێ ڕێزی لێ بنێ و بۆی دروست بکات، دەرمانی زیو بە زێڕ دەکات، وەک کۆمەڵێ مرۆڤی بێ خێری دوابڕاو دەگۆڕێ بۆ لوتکە بڵندیی باوەڕ بە خودا بوون. خوای گەورە دەفەرموێ، ئێمە گێڕاومانە بە ڕووناکییەک ڕێنیشاندەری ئەو کەسانەیە کە ئێمە بمانەوێ باوەڕ بهێنن، شاد و دڵخۆش مەبە بەم دونیایە کاتێ پشتت لە دواڕۆژ کردبێ، چونکە بەڕاستی سزا دەڕژێ بەسەرتا و پەشیمانی و تۆڵە لێ وەرگرتنەوە چاوەڕوانی تۆ دەکات، هەروەک خوای گەورە دەفەرموێ، ما اغنی عنی مالیە هلک عنی سوڵتانیە، واتا سوودی پێ نەگەیاندم سەروەت و سامانم، دەستەڵات دەست ڕۆیشتنم تیا چوو. خوا دەفەرموێ، ان ربک لبالمرصاد، واتا بەڕاستی پەروەردگارت لە کەمین دایە بۆ بێ بڕوایان. دڵت خۆش نەبێ بە منداڵ ئەگەر سەرپێچی خودای تاک و تەنها بکەیت، چونکە پشت کردنە بەرنامەی خودا هەموو سەرشۆڕیەکی تیادایە، ئەوپەڕی زەرەرمەندی تیادایە، دەرەنجام و کۆتایی هەر نزمی و زەلیلیە، خوای گەورە دەفەرموێ، وضربت علیهم الذلە والمسکنە، واتە، لیان دراوە و لەسەریانە هەموو بێ نرخی و بێ بەهاییەک و هەموو سەرشۆڕیەک، شاد و دڵخۆش و بەختەوەر مەبە بە سەروەت و سامانەکانت ئەگەر کردار کاری باش نەبی، چونکە خراپکاری سڕینەوە و بەتاڵکاری دواڕۆژ بەشمان بوو، ئەوەیە لە دەرەنجامدا نەفرین دوورخستنەوە لە سۆز و بەزەیی خودا لە ڕۆژی دواییدا. خوای گەورە دەفەرموێ، ولعذاب الآخرە اخزی وهم لا ینصرون، واتە، سزای دواڕۆژیان سەرشۆڕکارترە بۆیان، هەروەک دەفەرموێ، وما اموالکم ولا اولادکم بالتی تقربکم عندنا زلفی الا من آمن وعمل صالحا، واتە، نە ماڵەکانتان و نە منداڵەکانتان ئەوەیە ئێوە لە ئێمە نزیک کاتەوە تەنها بۆ ئەو کەسانە نەبێت کە باوەڕدارن و کاری چاک ئەنجام دەدەن. هۆکارەکانی فراوانی سینە. زانای بەناوبانگ ئیبن القیم چەند هۆکارێک باس دەکات کە دەبنە هۆی فراوانی سینە، گرنگترینیان ئەو بە تەنها خودای گەورە پەرستنەیە لە هەموو جۆرەکانی پەرستن، بە پێی خاوێنی ڕووی لە دڵدا فراوانی و سینە دەداتەوە هەتا وای لێدێ فراوانتر دەبێ لەم دونیایە و چ شتی تیادا بێ. بەڕاستی ژیان بۆ هاوەڵ پەیدا کار نیە لەم گەردوونەدا، خودای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی واتە هەرکەسێ پشت لە یاد و بەرنامەی من بکات ژیانی ئاستەنگ و کوێرەوەری دەباتە سەر لە ڕۆژی قیامەتیش بە کوێری حەشر دەکرێ. خوای گەورە دەفەرموێ، فمن یرد اللە ان یهدیه یشرح صدرە للاسلام، واتە ئەوەی خودای گەورە دڵ و سینەی فراوان بکات بۆ وەرگرتنی ئیسلام ئەو کەسە لەسەر ڕووناکی خودای خۆی دەبێ، خودای گەورە پەیمانی داوە بە دوژمنانی کە ئیسلام وەرناگرن بە دڵتوندی و ترس و بیم و دڵەڕاوکێ و دوودڵی و لەرزۆکی لە ژیانیاندا. هەروەک دەفەرموێ، سنلقی فی قلوب الذین کفروا الرعب بما اشرکوا باللە ما لم ینزل به سوڵتانا، واتە ئێمە ترس دەخەینە دڵی ئەو کەسانەی وا بێ بڕوان بە خودا و هاوەڵی بۆ پەیدا دەکەن و خودایش بەرنامە و یاسای وای نەناردووە بۆ ئەم هاوەڵ پەیدا کردنە، یاخود دەفەرموێ، فویل للقاسیە قلوبهم من ذکر اللە اولئک فی ضلال مبین، واتە وەیل و شین و هاوار و ڕۆڕۆ بۆ ئەو کەسانەی وا دڵیان ڕەقە بەرامبەر یاد و باسی خودای گەورە، خوای گەورە دەفەرموێ، ومن یرد ان یضله یجعل صدره ضیقا حرجا کانما یصعد فی السماء کذلک یجعل اللە الرجس علی الذین لا یومنون، واتە ئەگەر خودا بیەوێ کەسێک گومڕا بکات ئەوا سینەی تەنگ دەکات ناتوانێ ئیسلام وەرگرێ وەک کەسێک کە چۆن بەرەو ئاسمان بڕوات دڵی تەنگ دەبێ هەوا بەزەحمەت هەڵدەمژێ. خاڵی دووەم، بۆ سینگ فراوانی هۆکارە، زانستی بەسوودە، زاناکان لە هەموو کەس دڵیان ڕوونتر و فراوانترە و زۆرتریش لێبوردەترن، زیاتر دڵشادن بەوەی کە لایان لە بەرنامەی خودا و جێنشینی پێغەمبەر صلی اللە علیه وسلم، هەروەک دەفەرموێ خوای پەروەردگار، وعلمک ما لم تکن تعلم، واتە فێری ئەو شتانەی کردی کە تۆ بۆت نەبوو فێری بی ئەگەر خودا فێری نەکردیتایە. خاڵی سێیەمیان، ئازایی و لێهاتوویی و دلێرەکان و سینەیان فراوانە، لەسەرخۆیە پایەکانیان بەهێز و پتەوە، چونکە ئەوان ئازایەتی لە خوداوە وەردەگرن، گرنگی نادەن بە قسە و قسەڵۆکهێنان و بردن، ناهەژێن بۆ پڕوپاگەندەکان، خەمەکان ئاستەنگ نییە لە ڕێگەیان، وەک دەڵێن، بۆ مردن ڕۆیشتن لەسەرخۆنە، هەرچی بۆیان بێت هەر پێیان کەمە و ئاسانە لە پێناو خودای گەورەدا. خاڵی چوارەم، کردەوە و کاری باش کردنە، چونکە خاوەن کاری باش ڕووی سپیە و گەشە و ڕەنگ دەداتەوە لە سینە و دڵ و دەم و چاویشیان، فراوانیشە بۆ ڕۆزیەکانیان، وەک خوای گەورە دەفەرموێ، وان لو استقاموا علی الطریقە. الحدیقە لاسقیناهم ماء غدقا، واتە ئێمە ڕۆزیان دەدەین بە بارینی بارانی زۆر بە ڕەحم بە مەرجی ئەوەی ئەوان بەردەوام بن لەسەر ڕێگەی ڕاست. خاڵی پێنجەم، خۆگرتنەوە لە تاوانەکان، چونکە بەڕاستی ئەنجامدانی تاوان ژیان تاڵییە، تاریکی بێ ڕووناکییە، وەک دەڵێن، تاوانەکان دڵەکان دەمرێنن و زەلیلی و بێ حوڕمەتی بەشی خاوەنەکەیەتی، ئەگەر بەردەوام بێ لەسەر تاوان کردنی. خاڵی شەشەم، خۆگرتنەوە لە زۆربەی بۆ هەبووەکانیش، لە قسەکردن و خواردن و خەوتنەکان و تێکەڵ بوون لەگەڵ خەڵکی، ئەم هەنگاوانە لە ڕادەیەکی سنوورداردا بەکار بهێنێ و بەپێی پێویست، هەروەک خوای گەورە دەفەرموێ، والذین هم عن اللغو معرضون، ئەو کەسانەی لە سەرقاڵی بێهودە خۆیان بەدوور دەگرن، یاخود دەفەرموێ، ما یلفظ من قول الا لدیه رقیب عتید، واتە، ئەوان هەر وتەیەکیان لە زار بێتە دەر ئەوا تۆمار کارێک تۆماری دەکات لە سەری بەبێ ئەوەی هیچی لێ فەرامۆش بکات. هەروەک دەفەرموێ، وکلوا واشربوا ولا تسرفوا، واتە بخۆن و بخۆنەوە زیادەڕەوی مەکەن. جوانی و ڕازاوەیی بخوێنەوە لەم گەردوونەدا، یەکێک لەوانەی کەوا سینە فراوان دەکات خوێندنەوەی جوانیەکانە لەم گەردوونەدا، لە دروستکراوی خاوەن دەسەڵات و ڕێزلێنانە، خۆشی بینین بە ڕوانین لە دروستکراوانی خوای ئەم گەردوونە، ئەوەتا خودا دەفەرموێ، فانبتنا به حدائق ذات بهجە، واتە ئێمە ڕواندمان بێستان و باخاتی جوان و ڕازاوە، یاخود دەفەرموێ، هذا خلق اللە فارونی ماذا خلق الذین من دونه، واتە ئەمانە دروستکراوی خودان دەی پێم بڵێن دروستکراوانی بێجگە لە خودا کوان و لە کوێن، یان دەفەرموێ، قل انظروا ماذا فی السماوات والارض، واتە بڕواننە ئاسمانەکان و زەوی بزانن چی تیادایە. ئێستا هەندێ باست بۆ دەگێڕمەوە پاش چەند لاپەڕەیەک لە هەواڵەکانی گەردوون کە پێت ڕادەگەیەنێ دروستبوونی حیکمەت گەورەی هۆکاری ئەم گەردوونە، خوای گەورە دەفەرموێ ئەو کەسەی کە هەر شتە و مافی خۆی پێدراوە لە پاشان ڕێنیشاندەریەتی، بۆیە شاعیرێک دەڵێت لە پەڕتووکی ئاسمانەکان و چۆڵییەکانی خوێندنەوەم زیاترە لەوەی کە لە پەڕتووکی بەردەستی دەخوێنمەوە. خوێندنەوەیەک لەو ڕۆژە ڕوون و درەوشاوەیە لە ئەستێرەکان و ڕووناکیەکانی، لە جۆگەلەکان، لە خشتەکانی ئاوەکان، لە شیو و دۆڵەکان، لە درەختەکان، لە ڕووناکیەکان، لە هەواڵەکان. هەروەک خوای گەورە دەفەرموێ، فتبارک اللە احسن الخالقین، واتە پیرۆزی و بێگەردی بۆ ئەو خودایەی بە جوانترین دروستکارەکان دروست دەکات. وەک دەڵێن لە هەموو شتێکا بەڵگەیەک هەیە کە پێمان دەڵێت کە خودا تاک و تەنهایە، بۆیە ئیلیای کوڕی مازی دەڵێ، ئەی ئەو کەسەی هاوارت لێ هەستاوە و هیچ دەردێکت نییە، ئەی چۆن کاتت دەبەیتە سەر، ئەمە حاڵتە لە کاتی ساغیت، ئەی کاتێ حاڵت نەخۆش و بیمار بیت، ئەبێ چۆن بێ تۆی داماو، لە گوڵەکان تەنها دڕکەکانی دەبینن، کوێری لە بینینی لە ژێر شەونمەکانی جوانی گوڵاڵە، ئەی ئەو کەسەی کە خۆت جوان نیت، هیچ جوانیش بەدی ناکەیت لەم گەردوونەدا. پێکهاتەکانی بەختەوەری. ئیمامی تورمذی دەگێڕێتەوە لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم کە فەرموویەتی، هەر کەسێ شەو بباتە سەر لە ماڵ و جێگەی خۆی و لەش ساغ بێت، خۆراک و خواردنی ئەو ڕۆژەی هەبێ، وەک ئەوە وایە هەموو دنیا خۆی فڕێدابێتە دەستی بە هەر چوار چمەکەکانیەوە، مەبەستی ئەوە ئەگەر خۆراکێکت وەدەست هێنا و جێگەی حەوانەوە کە دڵنیایی شەوی لێ بێتەوە، جوانترین و خۆشترین بەختەوەرییەکانت و وەدەست هێناوە، باشترین چاکەکانت گرتووە، ئەم شتانەش زۆربەی خەڵک بەدەستیان هێناوە و لەدەستیاندایە، بەڵام باسی ناکەن و هەستی پێ ناکەن و ناڕوانن بۆی. هەروەک خوای پەروەردگار دەفەرموێ، من بەهرەکانم تەواو کرد، ڕژاندم بەسەرتاندا، ئەبێ چ بەهرەیەک بێ تەواو ڕژابێ بەسەر پێغەمبەردا صلی اللە علیه وسلم؟ ئەبێ لایەنی مادی بێ یان خۆراک و خواردن یان باڵەخانە و تەلارێ یان ماڵ و زێڕ و زیو بێ، ئەم شتانە هیچیان نەبوو، ئەم پێغەمبەرە گەورەیە دەخەوێ لە هۆدەیەکی قوڕ و گڵدا، سەربانەی بە پەلکی دارخورما گیرابوو، سکی خۆی گرێ دەدا بە دوو بەرد بۆ ئەوەی هەست بە برسێتی نەکات، پاڵ دەکەوت لەسەر حەسیری دارخورما کە جێی حەسیرەکە لە تەنیشت و کەلەکەی وەدەر دەکەوت. خوودەکەی ڕەهن بوو لای پیاوێکی یەهودی لە برێتی سیمەن جۆدا، سێ ڕۆژ داهات و پێغەمبەر صلی اللە علیه وسلم تەنانەت خورمای دەست نەدەکەوت بیخوات و خۆی پێ تێر بکات، بۆیە شیعریان پیادا هەڵدەدا و دەڵێ، تۆ مردی و خوودەکەت ڕەهن بۆ خاتری جۆ، ڕەهنەکەت پاش مردنت مایەوە، چونکە بەڕاستی تۆ هەموو واتاکانی بێ دایکی و باوکیت بەوپەڕی شیرینیەوە تێدایە. هەر بۆیە ناونرای باوکی بێ باوکان. دکتۆر عائض القرنی دەڵێ هەڵبژێرێک بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم بەسە بۆ تۆ، هەموو تەلار و باڵەخانە خانوویەکی لە قوڕ و گڵ دروست کردووە. چونکە تۆ خۆت ئەشکەوتی زانست پێشکەش کردووە، پیرۆزی بەهاکانت بوون بە بەرزترین تاوەر و ستوون بۆ جیهان، خێمەت هەڵدراوە بەڵام لە جوانترین جوانیدایە، وەک خوای گەورە دەفەرموێ، وللآخرە خیر لک من الأولی ولسوف یعطیک ربک فترضی، واتا دواییت باشترە لە سەرەتا، تا ئەوەڵت، لەمەودواش خودا ڕازیت دەکا بە بەخشینەکانی، وەک خوای گەورە دەفەرموێ، انا اعطیناک الکوثر. واتە ئێمە ئاوی کەوسەرمان بە تۆ بەخشیوە ئەی محمد صلی اللە علیه وسلم. کارە جوانەکان ڕێگەن بۆ بەختەوەری. دیومە لە دیوانی حاتەمی تائی وشەیەکی جوان و پڕ بە پێز ئەگەر بتوانی شەڕ نەکەی بەسە بۆت، بە واتای ئەگەر بتوانی خۆت بێدەنگ بکەیت لە خراپەکاری ئەوە باشە، فاعرض عنهم، پشتیان لێ بکە، ودع اذاهم، خراپەیان واز لێ بهێنە، خۆشویستی چاکە بەهرەیەکی خوداییە و بەخشینێکی پەروەردگارییە و بەپێز و بەبەرەکەتە لەلایەن خوداوە، ئیبن عەباس دەڵێ، ئەگەر بینیم بارانی ڕەحمەت و میهرەبانی باری لە جێگەیەک، دەچم سوجدەی شوکرانەی خودا دەکەم، با هیچ ئاژەڵ و ماڵاتێکی منی لێ نەبێ، لە هەر کوێ دادوەرێکم دی دادپەروەر بێ، داوا دەکەم خودا خێر و چاکەی خۆی بڕژێنێ بەسەریدا، با هیچ ئیشێکم پێی نەبێ. هیچ ئایەتێک فێر نابم هەتا حەز نەکەم خەڵکیش وەک من فێری بووم ئەوانیش فێری بن، بەڵێ بەڕاستی خۆشەویستی بۆ خەڵکی حەز بوونە بە خۆشی خەڵکی، چاکە و باشە بڵاوکردنەوەیە لەناو خەڵکاندا، دڵساغی و بێگەردییە بەرامبەر خەڵکان، ئامۆژگاری کردنی هەموو دروستکراوانی خودایە، وەک دەڵێن، هەور و باران گشتی نەبێ نامەوێ بە تەنها بۆ من بێ، ئەو کەسانەی کە خۆیان چاوچنۆکن و فەرمان دەدەن بە خەڵک کە چاوچنۆک بێ و ئەوەی کە خودای گەورە پێی بەخشیون دەیشارنەوە، بێگومان ئەم کەسانە جێی تۆڵەی خودان. ئایا ناتخرۆشێنێ قسەکەی حاتەم کە باسی دەروونی خۆی دەکات کە چۆن خێر و خۆشی خەڵکی دەوێ؟ بە تێکڕا کە دەڵێت، سوێند بە خودا کە هیچ کەسێ نهێنیەکان نازانێ تەنها خودا نەبێ، زیندوو کاری ئێسکە پۆرتکاو و ڕزیوەکانە، سکی خۆم گرێ دەدا و دەمبەستەوە و خواردنی زۆر خۆشم پێ بوو نەمدەخوارد نەوەک پێم بڵێن ئەوە چاو چنۆکە بە تەنها خواردن دەخوا. بەختەوەری بەهرەی خودایە. جێی سەرسوڕمان نییە هەندێ کرێکاران دەبینی تەنها خۆراکی ڕۆژانەی هەیە، بەڵام واش خەندەیان بۆ ژیان هەیە، دڵیان فراوانە، جەستەکانیان بەهێز و بازوویە، دڵەکانیان جێگیر بوو ڕاگیر بوو، ئەمەش تەنها لەبەر ئەوەیە ئەوان دەزانن ژیان بریتییە لەمڕۆ، خۆیان سەرقاڵ ناکەن بە ڕابردوو نە بە داهاتووی نادیار. ئەوان هەموو تەمەنی خۆیان لە کرێکاریدا بردە سەر، هاوکێش و بەراوردی بکە لە نێوان ئەو کەسانە و ئەو کەسانەی کە خاوەن ماڵ و سامانی زۆرن، بەڵام دەروونیان هێشتا هەر چۆڵ و لە چۆڵیدا دەژین، خەم بۆ هەموو شتێک دەخۆن، دڵەکانیان هەردەم لەسەر خۆیەتی، داواکارییەکانیان لە بەردەوامیدایە، تێر نابن. کلیلی بەختەوەرییەکان. ئەگەر خودای گەورە بناسی و پەرستنی بکەیت، با تۆ لە ماڵێکیش بێت بە دار و چێو دروست کرابێ هەر بەختەوەری. بەڵام ئەگەر لە ڕێگەی خودای گەورەت لادا با لە خۆشترین و گەورەترین ماڵدا بی و هەر شتێکت بوێ بۆت ئامادە بێ چاک بزانە ئەوە کۆتایی تۆیە. ژیانی تاڵی تۆ مسۆگەرە، چونکە بەڕاستی تۆ تا ئێستا کە ئەمە حاڵت بێ نەبوویتە خاوەن کلیلی بەختەوەری و بەدەستت نەکەوتووە. هەروەک خوای گەورە دەفەرموێ، وآتیناه من الکنوز ما ان مفاتحه لتنوء بالعصبة اولی القوە، باسی قاڕوونی قەومی موسایە علیه السلام کە دەفەرموێ، ئێمە پێمان بەخشیبوو لە گەنجەکانی ئەم دونیایە تەنانەت قوفڵی گەنجینەکانی بە 70 کەسی بەتوانا هەڵدەگیرا. فراوانترین سینە سینەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. ڕەوشتی بەرز و دیار لە پێغەمبەردا صلی اللە علیه وسلم لە مامۆستای خێر و چاکە، سینە فراوانیەتی، ڕازی بوونیەتی بە هەموو کار و فەرمانێکی خودا، گەشبین و ڕووناکبین و خۆشحاڵ و خۆشگفت و خۆشکار و وتەیە، ئەو کەسە پیرۆزە مژدەدەرە بە هەموو خۆش و بەختەوەری و سەرفرازییەک، قەدەغەی بارگران و زەحمەتدان و خەڵک دوورخستنەوەی کردووە بۆی، بۆی هاتووە کە نەیهێڵێ. بنبڕی بکات لەناو مرۆڤایەتی، بەهیچ شێوەیەک بێ هیوا و ڕەشبین و مەئیوسی ڕووی تێنەکردووە، هەمیشە ناوچاوانی درەوشاوە بووە، وەک ئەوەی بە بەرامبەر بڵێت مژدەی بەختەوەریم بۆ تۆ هێناوە، هەموو کارێکی شیاو و گونجاو دەکەم بۆ ئەوەی تۆ بگەیەنمە جێگەی دڵنیایی و ئاسایش و ئارامگری و بەختەوەری، هیوا و باوەڕ بە خۆبوون و خۆشەویستی و لە دەروونتا بچێنێ نەک بەرامبەر مرۆڤ بە تەنها بەڵکو بەرامبەر خودا و گشت دروستکراوەکانیشی. چەند بنچینەیەکی پێویست، یەکەمیان، هەرکەسێ لە ژیانی ڕۆژانەی زیادەڕەوی نەکات هەژار و فەقیر نابێت، بە باشی ماڵ و سامانەکانی دابەش بەسەر پێویستی و هەندێکیشی بۆ کاتی ناوەخت و پەلە و ڕووداوەکان هەڵگرێت، خودا کۆمەکی دەکات. هەروەک دەفەرموێ، ان المبذرین کانوا اخوان الشیاطین وکان الشیطان لربه کفورا، واتە، ئەوانە ماڵ و سامان بەفیڕۆ دەدەن، ئەوانە برای شەیتانن، شەیتانیش دوژمنی خودایە، خۆشی بۆ کەس ناوێ. یان دەفەرموێ، والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما، واتە، ئەو کەسانەی سامان سەرف و خەرج دەکەن بەفیڕۆی نادەن، چاوچنۆکیش نابن، بەڵکو ناوەندی ئەم دوو ڕەوشتەیان وەرگرتووە. دووەم، پەیداکردنی ماڵ و سامان بە ڕێگەی دروست و شەرعی، وازهێنان لە هەموو کاسبیەک کە حەرام و ناشیاو و ناباو بێت، چونکە بەڕاستی خودا پاک و خاوێنە، هیچ کارێک وەرناگرێ، بەرەکەتی تیادا نامێنێ ئەگەر خاوێن نەبێت، با خراپەکانیش زۆر بن و سەرت لێیان سوور بمێنێ. سێیەم، هەوڵدان بۆ پەیداکردنی ماڵ و سامان چونکە پێویستی خۆت و ماڵ و منداڵ و ڕۆژگارە، ئەوی کار نەکات بۆی نییە بخوات، واز لە تەمەڵی و تەوەزەلی بهێنی و کاتەکانی خۆت لە شتە پڕوپوچەکاندا نەبەیتە سەر، بۆیە عەبدولڕەحمانی کوڕی عەوف دەڵێت، ڕێگەی بازاڕم پێ بڵێن، فێری کاسبی و پارە و ماڵ پەیدا کردن دەبێ، هەروەک خوای گەورە دەفەرموێ، فإذا قضیت الصلاة فانتشروا فی الارض وابتغوا من فضل اللە واذکروا اللە کثیرا لعلکم تفلحون. واتە هەوڵ و تێکۆشان بۆ بەدەستهێنانی ماڵ و سامانەکانە، ئەمەش فەرمانی خودایە. ئەو کەسانە چەندە بەختەوەرن. ئەبوبەکر بە ئایەتی وسیجنبها الاتقی الذی یوتی مالە یتزکی، واتە، ئەوەی کە تەقواکارە ئێمە لە دۆزەخی بەدوور دەخەینەوە، ئەو کەسەی کە ماڵی خۆی دەبەخشێ بۆ ئەوەی خودا خاوێنی کاتەوە لە گوناه و تاوانەکانی، مەبەست بە ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ. عومەر لە فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، کۆشک و تەلار باڵەخانەیەکی سپیم دی، وتم ئەمە بۆ کێیە وتیان بۆ عومەرە. عوسمان، بە پاڕانەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، خودایە لە عوسمان خۆش ببە ئەوەی کە پێش ئێستا و لە پاش ئێستاش ئەنجامی دەدات. بۆ عەلی دەفەرموێت، پیاوێکە خودا و پێغەمبەری خۆش دەوێ، خودا و پێغەمبەریش صلی اللە علیه وسلم ئەویان خۆش دەوێ. بۆ سەعدی کوڕی معاذ دەفەرموێت، عەڕش و تەختی خودا جوڵا و لەرزی لەبەر مردنی ئەو. عەبدوڵڵای کوڕی عەمری ئەنساری دەفەرموێت، خودا ڕاستەوخۆ قسە و وتەی لەگەڵ دەکات. بۆ حەنزەڵە دەفەرموێ، فریشتەکانی خودا شۆردیان. ئای و ئۆف لە بەدبەختی و چارەڕەشی ئەو کەسانە. بۆ فیرعەون، النار یعرضون علیها غدوا وعشیا، ئەوان بە ئاگر ئازار دەدرێن لە بەیانیان و ئێواراندا. بۆ قاڕوون، خۆی و ماڵەکەیمان بە ناخی زەویدا برد. بۆ وەلیدی کوڕی موغەیڕە، سەئورهقه صعودا، پێی نیشان دەدەین ئەوپەڕی ناخۆشیەکان. باوکی لەهەب، تبت یدا ابی لهب، واتە، ڕەنجەڕۆ بۆ هەردوو دەستانی باوکی لەهەب، ئینجا ڕەنجەڕۆ هەر بۆ ئەو، یان عاسی کوڕی وائیل، وەکو، کلا سنکتب ما یقول ونمد له من العذاب مدا، واتە، نەخێر ئێمە ئەوەی وتی دەینووسین سزای بۆ زیاد و درێژ دەکەین بە چ زیاد و درێژ بوونێک کە هەر خودا دەزانێ چۆنە. بەختەوەری بوونەوەر بە پێغەمبەرمان محمد صلی اللە علیه وسلم، ئەگەر خودا ئەوی نەناردایە ئێمە تووشی ناهەمواری و ناخۆشی و دەردەسەری دەبووین، هیچ خۆشییەک و بەختەوەرییەک. ڕێگەی دڵی ئێمەی نەدەدۆزیەوە، ئەمانە هەمووی لەم جیهانەدا بەڵام لە جیهان و جیهانی دواڕۆژدا بە نەفامی سەرمان دەنایەوە و ماف و ئەرکی خودامان نەدەزانی کە لەسەرمانە، ڕێگەمان پێنەدەبرد، ئەمەش وای لێدەکردین شاد نەبین بە بەهەشتەکانی خودای گەورە. کەواتە پێغەمبەر صلی اللە علیه وسلم ناردنی هەموو میهرەبانی و شادی و خۆشیە و لابردنی کۆت و زنجیرە کە لەسەر گەلانی تر هەیە، وەک دەفەرموێ، ویضع عنهم اصرهم والاغلال التی کانت علی اعناقهم، بۆیە پێشەوا ابن القیم دەڵێ، بەگشتی جیهانەکان سوودمەند بوون بە هاتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم، شوێنکەوتوانی بەوەی کە خودا ڕێزی هەردوو جیهانیان لێ دەگرێت، بەڵام ئەو کەسانەی کە یاخی دەبن و پشت هەڵدەکەن، خودا هەندێ لە سزاکانی خۆی بە ئەوان دەنوێنێ بۆ ئەوەی گەورەیی و دژواری سزای دواڕۆژیان بۆ دەرکەوێ، بەڵام ئەو کەسانەی باوەڕدارن سوودمەند دەبن لەوەی کە هیچ کەسێک بۆی نییە سنووریان ببەزێنێ و تەنگ و چەڵەمە و ئازاریان بۆ دروست بکرێت، تەنانەت دووڕووەکانیش سوودمەند دەبن بەوەی کە خۆیان بە باوەڕدار لە پێنووس دەدەن کە خوێنیان دەپارێزرێ و ماڵ و سامانیان بۆ دەمێنێ، هەرچ مافێک کە بۆ باوەڕدار هەبێ ئەوانیش دەگرێتەوە. تەنانەت ئەو گرۆ و کەسانەی کە ئایینی ئیسلام و ناردنی پێغەمبەریان صلی اللە علیه وسلم پێ نەگەیشتووە یان باوەڕیان پێ نەهێناوە. سوودمەندن لەوەی کە خوای گەورە بە هاتنی پێغەمبەر سزای لەسەر هەڵگرتوون، کەواتە سوودی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە تێکڕا مرۆڤایەتی گرتۆتەوە، کەوابوو بەم شێوەیە بێ هەموو خەڵک سوودمەند بوون، بەڵێ پێغەمبەر صلی اللە علیه وسلم میهرەبانی و سۆزە بۆ هەر تاکێک لەم بوونەوەرەدا، ئەوەی وەریگرێ وەک ئەوە وایە دەرمان و چارەسەری تایبەتمەند بوو، پسپۆڕی بۆ نەخۆشیەکەی وەرگرتووە، سوودی لێ وەرگرتووە، بەڵام ئەگەر چارەسەر و دەرمانەکە وەرنەگرێ هەر خۆی زەرەرمەند دەبێ. دەرمان و چارەسەری هەر هەمان دەرمان و چارەسەرە لە هەمان پسپۆڕی تایبەتمەندەوە، بەڵێ هاتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم میهرەبانیە بۆ هەموو جیهان، هەر بەهۆی پێغەمبەرەوە ڕێگەی بەهەشت دەزانین، کونج و کەلێن و کەلەبەرەکانی فێڵ و تەڵەکەکانی شەیتانمان بۆ ڕوون و ئاشکرا دەبێ. هەر چ خۆشییەک هەبێ پەی پێ دەبەین و ڕێنمووییمان بۆ دەکات، هەر چ خراپە و دژواری و دڵەڕاوکێ و ترس و بیم و نەخۆشی و ناخۆشییەک هەبێ ئاگەدار و ڕێنموایی دڵسۆزانەمان دەکات. حوسەینی کوڕی فەزڵ دەڵێ، بۆ هیچ پێغەمبەرێک لە پێغەمبەران سەلام و سەڵاتی خوایان لەسەر بێ، دوو ناو و تایبەتمەندییان بە یەک جار و لە یەک کاتدا بۆ کۆکرابێتەوە، نەکراوە وەک ئەوەی بۆ پێغەمبەر محمد صلی اللە علیه وسلم. کۆکراوەتەوە کە ئەویش خودا لە دەرهەقی ئەودا دەفەرموێ، بالمومنین رئوف رحیم، واتە، بە باوەڕدار زۆر و ئێجگار بەسۆز و بە بەزەییە. کاتێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو بنە دارخورما وشکەی بەجێ هێشت و چووە سەر مینبەرەکەی بۆ ئەوەی زۆرترین کەس گوێی لە وتەکانی بێت، ئەو بنە دارخورما وشکە هاوار و سکاڵا و گریانی لێ بەرز بوویەوە و وەک چۆن بگری بۆ شیری دایکی. دانیشتوانی مزگەوتیش لە ئاه و ناڵە و نوزەی ئەو بنە دارخورمایە گوێبیست بوون. بۆیە خۆشەویست دروود و سڵاوی خوای لەسەر بێ لەسەر مینبەرەکەی دابەزی و ئەو بنە دارە وشکەی لە ئامێزی فێنکی خۆی گرت و بنە دارەکە وشکەکە بێدەنگ بوو. خەڵکانی مزگەوتیش ئەم ڕووداوە گرنگەیان بە چاو و گوێی خۆیان هەست پێ کرد و فەرمووی، ئەگەر لە ئامێزم نەگرتایە تا ڕۆژی دوایی هەر ئاه و ناڵەی دەبیسترا. بۆیە حەسەنی بەسری کاتێ ئەم فەرموودەیەی بگێڕایەتەوە دەگریا و فرمێسکی خۆشەویستی بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم دەباراند و دەیوت، بنە دارخورمایەکی وشک فرمێسک و سۆز و کوڵی بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵسا، دەسا ئێمە زیاتر ئەبێ تامەزرۆی پێغەمبەر بین صلی اللە علیه وسلم. بۆیە ئەوەی شایەنی باسە و جێی بیرکردنەوە و تێڕامانی هزرە تیایدا، بڕوانینە ترسی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەوەی کە چەند بە خەم و پەژارەیە لەوەی کە ئێمە ڕێگەی یاخی بوون و ڕێچکە خوار و خێچەکان بگرینە بەر و ببێتە هۆکار بۆ سەرلێشێواوی و چوونە ناو ئاگری دۆزەخەوە. بیر و هزر لە سۆزداری و دڵسۆزی و دڵهاوەری ئەو پێغەمبەرە خۆشەویستە بۆ ئێمە کاتێ پەیام هێنەر و پێغەمبەری ئاسمان لە لایەن خوداوە کە جبریلە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم دادەبەزێ و وا دەبینێ پێغەمبەر صلی اللە علیه وسلم فرمێسک دەبارێنێ و گریانی لێ بەرز بووەتەوە، بۆیە جبریل پرسیاری لە خۆشەویست کرد و فەرمووی، هۆی گریانەکەت چییە؟ بۆیە خۆشەویست وەڵامی دایەوە و فەرمووی، ئەو ئایەتەم خوێندەوە کە خودا لەسەر زمانی ئیبراهیم پێغەمبەر علیە السلام دەفەرموێت، رب انهن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانه منی ومن عصانی فانک غفور رحیم، واتە، ئەی خودایە ئەو پەرستراوانەی بێجگە لە تۆ بوونەتە هۆی سەرلێشێواوی و گومڕایی زۆر لە خەڵکی، بۆیە تەنها ئەوەی شوێنی من بکەوێ ئەو لە منە و شوێنی پەیامەکەم کەوتووە، ئەو کەسانەش سەرپێچی من دەکات و شوێنم ناکەوێت تۆ ئەی خودایە خۆت لێ خۆش بوو بە بەزەیی، وەک چۆن خودا دەفەرموێ لەسەر زمانی پێغەمبەر کە دەفەرموێ، ان تعذبهم فانهم عبادک وان تغفر لهم فانک انت العزیز الحکیم. واتە، ئەی خودایە ئەگەر سزای بەندە سەرپێچەکان و یاخیبووان بدەیت ئەوان تەنها بەندەی خۆتن، بەڵام ئەگەر لێیان خۆش بیت و بیان بەخشیت ئەوا تۆ خۆت ئەوپەڕی بەدەستەڵات و دانایت و کار و کردار ڕەوایت. بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم هەردوو دەستی بۆ پاڕانەوە بەرز کردەوە و فەرمووی، ئەی خودام، گرۆ و نەتەوەکەم، دووبارەی کردەوە و لە پاشان دەستی کرد بە گریان و فرمێسکی بە چاواندا هاتە خوارێ بۆ گرۆ و نەتەوەکەی. بۆیە خوای گەورە وەڵامی پاڕانەوە و فرمێسک بارینەکەی کە داوای بەزەیی و سۆزی خودای گەورە بوو بۆ گرۆ و نەتەوەکەی کرد دایەوە بەوەی بە جبریلی فەرموو، بڕۆ محمد صلی اللە علیه وسلم بڵێ و پێی ڕابگەیەنە کە ئێمە ئەوەی ئەو بۆ گرۆ و نەتەوەکەی پێی ڕازی بێ و پێی خۆش بێ پێی دەبەخشین و ئێمە هیچ کات دڵی ئەو ناشکێنین لە پاڕانەوەکانی بۆ سەرفرازی و بەختیار و بەختەوەری و شادی و حەوانەوە و ئاسوودەگی و دڵشادی و ڕزگاربوونیان لە ئاگری دۆزەخ، وە قورئان دەفەرموێ، ولسوف یعطیک ربک فترضی، واتا بە دڵنیایی و بە دووپاتکردنەوەوە خودا ئەوەی تۆ پێت خۆش بێ ئەی محمد صلی اللە علیه وسلم. پێت دەبەخشێ و ڕازیت دەکات. لە ڕۆژی زیندوو بوونەوەش کاتێ هەموو پێغەمبەران علیهم الصلوة والسلام هەر کەسێکیان تەنها هاواری بۆ دەروونی خۆی دەکات ئەو جێگەیەی پێ لەوە ترسناکترە کە بپاڕێتەوە بۆ نزیکترین کەسیش لێی کە پێی بگات بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت تکای من بۆ ئەم ڕۆژەم هەڵگرتووە و خودا لێم وەردەگرێت بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم تکاکەی بەوە دەست پێ دەکات کە کڕنووشی زۆر بە سکاڵا دەبات زۆر بە گەورەیی و سۆز و دەستەڵاتی خودا دەڵێت بە شێوەیەک کە هیچ کەسێک نە لەوەو پێش و نە لەوەو پاشیش سکاڵا و نوزانەوە و پاڕانەوەی جوان و تەواوی بەو شێوە بەسەر زار و دڵدا نەهاتووە، بۆیە سۆزی خودا و میهرەبانی 99% بۆ ئەو ڕۆژە هەڵگرتووە، دەرەنجام خودا بە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئەی محمد سەر بەرز بکە داوا بکە داواکانت لێ وەرگیراون، تکا بکە تکاکانت ڕەوایە و بۆت بەجێ دەهێنین. شیاوی باسە پێغەمبەر صلی اللە علیه وسلم ماوەیەکی ئێجگار زۆر لە کڕنووش بردنەکەی دەمێنێ ئەوەندەی کە خودا خۆی حەز بکات، بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم سەر بەرز دەکاتەوە بۆ پاڕانەوەکانی، من پرسیار دەکەم و ئێوەش ئەی بیسەری بەڕێز پرسیار بکەن بزانن پێغەمبەر صلی اللە علیه وسلم پاڕانەوە و تکای بۆ چییە؟ بێگومان بۆ من و تۆیە و بۆ هەر کەسێکە خۆی بە گرۆی پێغەمبەر صلی اللە علیه وسلم بزانێت، ئینجا بچینەوە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم بزانین داوا و تکا کردنەکەی بۆ چییە، ئوممەتی ئوممەتی ئوممەتی، دەفەرموێت گرۆ و نەتەوەکەم سێ جار سێبارەی دەکاتەوە کاتێ ئەم تکا و داوایە دەکات کە خودا پەیمان و سۆزی وەرگرتنی پاڕانەوەکەی و بەجێهێنانی تکاکەی دەداتێ. خوداش دوورە لەوەی پەیمانی خۆی بشکێنێ وەک خودای گەورە دەفەرموێ لە قورئاندا لەسەر زمانی باوەڕداران، انک لا تخلف المیعاد، بەڵێ ئەمە بەسە بۆ من و تۆ کە شاد و دڵخۆش بین بە پاڕانەوە و تکای پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆمان. کلیلی بەختەوەری، کلیلی بەختەوەری و سەرفرازی لە دونیا و دواڕۆژدا لە خودا ترسینە و لە هەر کوێ هەبی خودا بە چاودێری خۆت بزانیت، لە هەموو کات لە هەموو جێگەیەک، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، لە خودا بترسە لە هەر کوێ بیت، خودای گەورە دەفەرموێ، بەڕاستی ئێمە وەسیەتمان کردووە بەو کەسانەی کە پێش ئێوە پەڕتووک و پێغەمبەری خودامان بۆ ناردوون کە لە خودا ترسینیان هەبێت، بە هەمان شێوە هەمان داواکاری لە ئێوەش دەکرێت لە خودا بترسن و ئەو کەسانەش کە لە دوای ئێوەش دێن تا دوا ڕۆژ هەر لە خودا بترسن. لەم ئایەتەدا تێدەگەین کە لەو ڕۆژەی ژیان دروست بووە، تا ئەو ڕۆژەی کە ژیان نامێنێ لەسەر ئەم زەویە هیچ شتێک گونجاو و کۆکراوە و گەورەتر و بە پاداشتتر و بەڕێزتر و لەپێشتر و سەرکەوتووتر نییە بۆ سەرفرازی و بەختەوەری مرۆڤ وەک ئەم پێ سپاردەیە کە لە خودا ترسینە ئەگەر هەبوایە لەم ڕەوشتە بەرزتر و بەنرختر خودا ئامۆژگاری بەندەکانی خۆی کەسە تایبەتمەندەکانی پێ دەکرد کاتێک کە خودا ئەم تەنها ئامۆژگاری و خوەداوا دەکات لە هەموو کەسانی پێشوو کەسانی دواتریش تەنها ئەمەی دیاری کرد، بۆمان دەردەکەوێ ئەمە تەنها مەبەستێکە کە هیچ لادانێک ڕەوا نییە لێی، کەسیش بۆی نییە پێویستی پێی نەبێ، بۆیە خوای گەورە هەموو ئامۆژگاریەکانی لێرەدا کۆکردەوە و ئەوە و هەموو واتا و ڕێنمونیەکان و مەبەستەکانی تیادا جێگە بۆتەوە، هەموو ڕێگە و شوێنەکان و فێرکردن و پاڵفتە و پوختەکردنێکی ئامۆژگاری چاکە کۆکردۆتەوە، بۆیە شاعیر دەڵێ. من نابینم بەختەوەری بریتی بێ لە کۆکردنەوەی ماڵ و سامان، بەڵام لە خودا ترس ئەوە بەختەوەرە، لە خودا ترسین باشترین توێشووە بۆ پاشەکەوت کردن، بێگومان لە لای خودا بۆ لە خودا ترسان زیاتر و زیاتر هەیە. بەختەوەری دەڵغەیە یان چ ڕاستیەکی هەیە؟ زۆر کەسانێک هەن پرسیار دەکەن ئایا بەختەوەری، شادی، لەوەدایە کە ماڵ و سامان و باڵەخانەکان لەسەر یەک بنێن، بەڵام بێ ئەمە هەڵە وانیە، چونکە ئەوانەی کە خاوەن ئەم شتانە بن کە باسمان کرد هەردەم لە ناخۆشی و دڵەڕاوکێ و لەرزۆکیدا دەژین، بۆچی؟ چونکە ئەوان ماندوو دەبن لەم شتانەی خوارەوەدا، یەکەم، کۆکردنەوەی ماڵ و سامان. دووەم، چۆنی دەپارێزن و بە بەرهەمی بهێنن. سێیەم، دڵەڕاوکێ و ترس و بیم لەوەی کەوانەیە لە دەستیان بچێ و لە ناو بچێت. زۆر کەسانێک ئەو هەموو شتانەیان لە ماڵ و سامان هەیە بەڵام هەرگیز بەختەوەر نەبوون. ئەگەر لە پێش من و تۆش خۆیان بە بەختەوەر نیشان بدەن، ئەوان لە ناخی خۆیاندا کوڵاون و ئاگر و گڕ و کڵپەی بەدبەختی چارەڕەشی برژاندوونی. هەتا وای لێ دێ خەوی نامێنێ تەنانەت بە هێوڕکارانیش پەنا دەبات بەڵام هەر دادی نادات. ئەمەش ئاشکرایە و لە پێش چاومانە و بەڵکو زۆرینەی زەنگینەکان دەبنە کوشتاری دەستی دەوڵەمەندیەکەیان، بڕوانە چەندەها زەنگین ڕفێنراون، چەندەهای دیکە کوژراون بە بازرگانیەکەیانەوە، زۆر زەنگینێک هەیە هەموو جۆرە خواردنە. بەتامەکانی لێ قەدەغە کراوە و چەوری و شیرینی لێ قەدەغە کراوە چونکە بۆ تەندروستی لەبار نییە بەڵکو مەترسی بۆ سەر لاشە و تەنانەت ڕۆحیشی هەیە. چەندەها زەنگین و دەوڵەمەند هاتوونەتە سەر ساجی عەلی هەتا مابن هەر لە دۆزەخی سەر زەویدا دەژین، بڕوانە قارون کە تەنها قوفڵی گەنجینەکانی بە کەسانی زۆر پاڵەوان هەڵنەدەگیرا. هەندێ وایان گومان برد کە زۆر لە خۆشی و کامەرانیدا، بەڵام هەر ماڵ و سامان و دەست و پەیوەندەکەی بوونە هۆی تیاچوون لەناوچوونی بۆیە قورئان بۆمان تۆمار دەکات کە دەفەرموێ، ئێمە بە خۆی و خانوو و ماڵەکەی و سامانەکە بە زەویماندا ڕۆبرد، هیچ کەسێک و کۆمەڵێک نەبوون بتوانن دەربازی بکەن و سەری خەن، بێجگە لە خودا خۆی نەبێ، قاڕوون خۆیشی نەیتوانی سەرکەوێ و زاڵ ببێت. بڕوانە ئومەیەی کوڕی خەڵەف خاوەن و منداڵ و سامان و کەس و کار و کوڕ و کۆمەڵ، چۆن لە ڕۆژی قیامەتدا ئەو و کەسانی تری وەکو ئەو هاوار دەکەن، ما اغنی عنی مالیە. واتە سوودیان پێ نەگەیاندم ماڵ و سامانەکەی کە پێیان دەنازی. گومان دەبرێ کە گوایە بەختەوەری و کامەران لە ناوبانگیدا بەدەست دێت، بەڵام ئەمە ڕاست نییە، چونکە ناوبانگیش ئەشکەنجە و ئازاری خۆی هەیە، بە تایبەت کاتێک پەیوەست نەبێت بە لە خودا ترسین، چونکە ئەو کەسەی لە خودا بترسێ بە دوای ناوبانگی کاتی و دوابڕاوە ناکەوێت، بۆیە کاتێ مرۆڤی ناودار کە ناوبانگەکەی لێبڕا، ئەو کات دەردەسەری و پەرێشانی ماندووبوون و ڕمان و داڕووخان تێشکان ڕوو لە مرۆڤ دەکات، بۆیە با بڕوانینە ناودارە بەناوبانگەکانی ئەمڕۆ کە پێیان دەڵێین ئەستێرەکانی ئاسمان لە ژیانیان ورد بەوە بۆت دیار دەبێ کە ژیانیان دەردەسەرییە بە ناخۆشترین ژیان. سەرکەوتوونین لە هاوسەرایەتی و بواری خێزانیدا، کەرەستە سڕکارەکان لەوانەوە سەرهەڵدەدات، بێ شەرمی و بێ ئابڕوویی ئەوان تیایدا پێشەنگن، کوشتنی چاکە و چاکەکردن لەوانەوە سەرهەڵدەدات، مەبەستم گۆرانیبێژ و سەماکەرەکان و ئەکتەرە جیهانیەکانە. بڕوانە یادەوەرییەکانیان لە ڕۆژنامەکان، ئەوەتا یەکێک لە خێزانەکانیان دەگەڕێتەوە کە دەڵێ، پیاوەکەم ئەکتەرێکی سادە و ساویلکە و هەژار بوو، ئاواتەکەی ئەوە بوو کە بەس دەوڵەمەند بێت و ببێتە خاوەن ملیۆنێک جونەیه و هەرچی لێ بەسەر بێت باڵی بەسەر بێت. خێزانەکەی پێی وت چی بە پارە دەکەیت کە خۆت نەخۆش و بیماریت؟ ئەویش وتی، بەو پارە زۆرەی کە هەمە خۆمی پێ چارەسەر دەکەم و ئەوەی تریش کە دەمێنێتەوە ژیانێکی ئاسوودەیی و بەختەوەری پێ دەبەینە سەر. هاوسەرەکەی دەڵێت پیاوەکەم ناودار بوو هەتا بوو بە خاوەنی زیاتر لەو ئاوات و داوایەی کە خۆی ئاواتی بۆ دەخواست، بەڵام هەمان داوای دووەمیش هاتە جێ کە نەخۆش بوو تووشی نەخۆشی شێرپەنجە بوو هیچ خواردنێکی بۆ نەدەخورا و زۆر خواردنەوەکانیشی لێ قەدەغە کرا. هەر بەم شێوەیە تا بە ڕەنجەڕۆیی و ناسۆر هەڵکێشان ئەم جیهانەی بەجێهێشت و زۆر پەشیمان بووەوە لە هیوا و ئاواتەکانی بەڵام بێ سوود بوو. ناوداری و نازناوی ئەستێرەیی لە جیهانی ئەکتەری ئەستێرەییدا چ ڕۆڵێکی بەختەوەری بۆی هەبوو بێجگە لە ڕەنجەڕۆیی و دەردەسەری؟ بەختەوەری و کامەرانی و ئاسوودەگی لە پلە و پایە و کورسیدا نییە. ناپلیۆن دەڵێت تەنها سێ ڕۆژی خۆشیم دیوە لە هەموو تەمەنمدا. کە خاوەنی ئەو مەملەکەتە گەورەیە بوو، تەنانەت ئینگلتەڕا و زۆر لە وڵاتانی ئەوروپا و جیهانی عەرەبی داگیرکردبوو. ڕۆناڵد ڕیغان سەرۆکی دەوڵەتە یەکگرتووەکانی ئەمریکای پێشوو هاوسەرەکەی دەڵێت چەند جار هەوڵی خۆکوشتنی داوە لە پاش ئەوەی کە هەشت ساڵ ئەمریکای بەڕێوەبرد بۆ ئەوپەڕی توانایی و بەهێزی ئەمریکا لە مێژوودا، بەڵکو هاوسەرەکەی دەڵێت بەهۆی نەخۆشیەکانی پەرێشانی و داڕووخانی جیهانی بەجێهێشت، تەنانەت لە دوا ڕۆژەکانی ژیانیدا لەگەڵ هاوسەرەکەی کە دەڕۆیشت بە بازاڕ و جێگە گشتیەکاندا خەڵک دەستی سڵاویان بۆ بەرز کردەوە و ئەویش دەیوت بە خێزانەکەی ئەوە چیە ئەو خەڵکە سڵاوم لێدەکەن وەکو بمناسن و ئاوایە، چونکە تووشی نەخۆشی لەبیرچوونەوە بووبوو. هیشامی کوڕی عەبدولمەلیک دەڵێت، ساتەکانی بەختەوەری و کامەرانی خۆمم ژماردووە، تەنها بریتی بووە لە دوانزە ڕۆژ کە خاوەن ئیمپڕاتۆرێتی ئەمەویەکان بوو، دەستەڵاتی گەیشتبووە ئیسپانیا. کاتێک کە نەخۆش دەبێ کابرایەکی جوتیار دەبینێ وا خەریکی باخاتە دەڵێت، ئەو کابرایە چی دەکات؟ دەڵێن ڕۆزی بۆ خۆی و ماڵ و منداڵی و بەو جوتیاریە پەیدا دەکات. ئەویش دەڵێت تەنها بەوە دەژی؟ وەڵامی دەنەوە، بەڵێ تەنها بەوە دەژی. دەڵێت بۆم بانگ بکەن بزانم لایەنی ڕۆحی و دەروونیت چۆنە، کاتێ لێی پرسی ئایا چۆن دەژیت لە ماڵ و حاڵی خۆت، ئەویش وتی من جەستەم ماندوو دەبێت بەڵام ناوەوەم ئاسوودەیە. پێش مردنی دەڵێت بمبەنە گۆڕستان کاتێ دەبرێتە گۆڕستان دەڵێت نە ماڵ و سامانم سوودم پێ دەگەیەنن نە هێز و دەستەڵات. سەربازەکانم نامێنێ و لەناو دەچێت، توانای بەرەڤانی کردنیان نابێ و بتوانن بەرەڤانیم لێ بکەن، ئەمە هەر لە دونیادا بێجگە لەوەی کە لە بێزاری و دڵەڕاوکێدان بە بەردەوام، چونکە دەترسێت لێی وەرگیرێتەوە یان لێی داگیر بکرێت یان چۆن بتوانێ بیپارێزێ لە ناحەزان و دوژمنان، یان لەوە دەترسێ کە ژەهر خواردوو بکرێ، بێجگە بەرپرسیارێتی ڕۆژی دوایی کە هیچ لە خودا ون نابێت. بەختەوەری و کامەرانی باوەڕدار لە دواڕۆژدایە. خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، واما الذین سعدوا ففی الجنە خالدین فیها ما دامت السماوات والارض. الا ما شاء ربک عطاء غیر مجذوذ، واتە ئەو کەسانەی بەختەوەر دەبن ئەوانەن کە لە بەهەشتدا دەژین و تیایدا دەمێننەوە بە هەتاهەتایی کۆتایی نایەت بە تەمەن درێژایی تەمەنی ئاسمانەکان و زەوی ئەوەندەی خودا حەز بکات ئەمەش بەخشینی نەبڕاوەی خودایە بۆیان. یان پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئەم دونیا هەرچەندەت هەبێ هەروەک بەندیخانەیە بۆ مرۆڤی باوەڕدار، بەڵام بۆ خەڵکی بێ باوەڕ چەندە لە ناخۆشیدا بێت لەم دونیایەدا هەروەک ئەوەی لە بەهەشتا بێت وایە بۆی. ئەم فەرموودەیە ڕووداوێکی سەیرم بە بیر دەهێنێتەوە، کاتێ ئیبن حەجەری عەسقەلانی کە سەرۆکی باڵای دەزگای بەڕێوەبردنی دادوەری دەبێ لە میسڕ، چەند کەسانێکی زۆر لە خزمەتیدا دەبن بۆ خزمەتکردنی و سوودوەرگرتن لێی، ئا لەم شێوازەدا تێپەڕ دەبن بەلای کابرایەکی بێ باوەڕ یان لەسەر ئایینێکی تر دەبێ بێجگە لە ئایینی ئیسلام، ئەو کابرایەش ئەم کۆمەڵە کەسانە ڕادەگرێ بە ئیبن حەجەر دەڵێت من گوێم لێ بووە و بیستوومە کە پێغەمبەرەکەتان فەرموویەتی دونیا بەندیخانەیە بۆ مرۆڤی باوەڕدار بەهەشتیشە بۆ بێ باوەڕ. ئەمەش من بە چاوی خۆم دەبینن وانیە چونکە من بێ باوەڕم هەر لە دونیادا من لە ناخۆشیدا خاوەنی هیچ سەروەت و سامانێک نیم تۆش باوەڕداری وەک فەرموودەکە بەڵام لە بەهەشتێکی بێ وێنەدای چەندەها کەست لە خزمەت و بۆ خزمەت کردنت ڕاوەستاون ئیبن حەجەر بە هێواشی لەسەرخۆی وەڵامی دایەوە و وتی من لە هەر خۆشیەک بم لە چاو بەهەشت و بەراورد کردنی بە بەهەشت وەک لە بەندیخانەدا بم وایە چونکە خۆشی بەهەشت بە گوێ بیستی کەسدا نەهاتووە و نە چاو بینیویەتی و نە بە دڵی کەسیشدا هاتووە کەواتە من ئێستا بەندەم لەوەی کە بگەمە ئەو بەهەشتە تۆیش هەرچەندە لە ناخۆشی و دەردەسەری و بێ ماڵ و سامانی بیت هەر ئێرەت خۆشتر و باشترە لە بەرامبەر ئاگری دۆزەخ کە چاوەڕوانی بێ باوەڕان دەکات کەواتە تۆیش بەش بە حاڵی خۆت لە بەهەشتدای بۆیە کابرا لەسەر دەستی ئەو و ئەو خەڵکانەشی کرد بە شایەت بۆ ڕاگەیاندنی و هاتنە ناو ئیسلامەوە. بیر لە بەختەوەری کەسانێک بکەوە کە بە ڕاستی و بە تەواوەتی خودای خۆیان ناسیوە، ئەوکات بۆت دیار و ڕوون و ئاشکرا دەبێت کە ئەوان لە چ خۆشیەکدان و بەڵکو خۆشی و کامەرانی و ئاسوودەگی دڵ و دەروونی و بەختیاری و ڕازیبوون بە کار و کرداری خودا ئەوپەڕی دڵشادن، بە شێوەیەک هیچ ژیان و خۆشیەک نیە پەی پێ ببات، چونکە ئەوەی کە خودا بە تەواوەتی و ڕاستی دەناسێ ئاشنایە لەگەڵی خۆی، هیچ هەست بە تاک و تەنهاییەک ناکات، چونکە خۆشی بە چرپەکردن دێت لەگەڵ خودای خۆیدا. کاتێ بەهرەیەکی خودا دەبینێ دەزانێت کە خودا پێی بەخشیوە، کاتێ لەشساغ دەبێ دەزانێت خودا ئەوی لەشساغ کردووە و دەرفەتی پێداوە بۆ هەڵبژاردنی چاکە یان پاراستوویەتی لە ترازاندنی پێی لە ڕێگەی ڕاست. کاتێ تووشی بەڵا دەبێ دەزانێ خودا تاقی دەکاتەوە و خێری باشی ئەوی دەوێت. کاتێ بە هەر هۆکارێک لە سنوور لابدات دەزانێ هۆی لادانەکە چییە. هەموو کات و سات و چرکە و چاوتروکانێکی لەوپەڕی خۆشی ژیاندایە. کاتێ بێدەنگ دەبێ بیر لە جێ بەجێ کردنی ئەرک و داواکانی خودای دەکاتەوە پێی هەڵدەستێ. ئەگەر هاتە لات و کەوتە قسە بە وشە و باسێک دەردەبڕێ کە خودا ڕازی بکات یان بێدەنگ بێ باشترە. دڵگیر و ئارامی تەواوی نە بۆ لای هاوسەر و ماڵ و منداڵ و خۆشەویستی و هیچ کەس دانابێت تەنها شوناسی و مانی و نەمانی هەر بۆ خودایە. بە جەستە و لاشەی لەگەڵ خەڵکانە، بە دەروون ویست و دابڕانی تەنها لای خودایە. بۆ بەڵاکانی دونیا چۆک دانادات. بۆ خۆشی و تام و لەزەت و چێژەکانی خۆی بەدەستەوە نادات. ئەگەر پێی بڵێن ئێستا دەمریت هیچ لەو ناگۆڕێ چونکە هەموو کات چاوی لە گەیشتنە بە خزمەت خودا. ئەگەر پێی بڵێن سەت ساڵی تر دەژیت خەنی نابێ چونکە دەزانێ گرنگ ئەوەیە خودا لێی ڕازی بێ و بە خودا ئاشنا بێ. خەم و پەژارەی نییە لە مردن، چونکە دڵی بە هیچ شتێکی کەوە پەیوەست نییە بێجگە لە ڕازی بوونی خودا، خەمی ڕاستەقینەی تەنها خودا لێ ڕازی بوونیەتی. نامۆیی نابێ کاتێ دادەهێڵرێتە ناو گۆڕ، چونکە لە قەرەباڵغی دونیا خودای لە بیر بووە، بۆیە خودایش ئەوی لە بیرە کاتێ تەنها دەیوەستێنن لە ناو گۆڕدا، هیچ بەسەرهاتەکانی ڕۆژی دوایی نایترسێنێ و نایهەژێنێ، چونکە بەڕاستی پشت و پەنا و هیوای هەر بە خودایە، ومن یتوکل علی اللە فهو حسبه اولئک لهم الامن وهم مهتدون. ئەم خوو ڕەوشت و کردارە بە بەهانە کرداری کەسانی لە خودا ترسن و بەڕاستی لە ناسینی خودا تێگەیشتوون، بەڵام ئەو کەسانەی کە بەس بەسەر زارەکی خودا دەپەرستن و خودا دەناسن ئەمانەی خوارەوە نەریت و باویانە، ئەگەر بچوکترین ناخۆشی لێ بەسەر بێت ناڕازی و هات و هاوار دەکات، زمانی دێتە گفت بەوەی کە دەڵێ خودا بەس من دەناسێ بۆ تاقیکردنەوە و بەڵاکان ئەم جۆرە کەسانە گێلن. تام و چێژی شیرینی باوەڕ بە خودا. بوونیان نەکردووە، بۆیە ئەگەر هۆشمەندی ڕاستەقینە بێت، دەزانێت و بۆی ڕوون و ئاشکرا دەبوو لە دەروونی خۆیدا کە هەر بەڵایەک هەبێت خێری ئەوی تیادایە، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هەرچ شتێک خودا بەسەری باوەڕداری بهێنێ خودا دەرەنجام بەخێر کۆتایی پێ دێنێ. بەڵام هەندێک کەسان هەن ئەگەر بچووکترین دەستکەوتی لە دەست بچێت دونیای لە پێش چاو ڕەش دەبێت، نامۆیی لە جەستە و دەروونی خۆیشی دەبینێ، چونکە بەڕاستی ئەو قازانج و سوودەی ڕاستەقینەی خۆی نازانێ، ژیانی تەنها لە گەمە و یاریکردن دەباتە سەر، چونکە هیچ ئاواتێکی شیاو و گونجاوی نییە لەم ژیانەدا کە خودای لە خۆ پێ ڕازی بکات، هەر بۆ خۆشی هیچ ئاواتێکی بەرزی نییە تەنها ساتێک بۆی دەژی. ڕاستکاران هەر ئەوان بەختەوەرانن یان ڕەوشتەکانی بەختەوەران. هەر کەسێ بەدوای کامەرانیدا بگەڕێت هیوای دەستگیر و بەدەستهێنانی بکات، ئەگەر بەدوای هۆکارەکانی نەکەوێت ئەوا ئەو تووشی ئەندێشەی داڵغەی خۆ لە خشتە بردن بووە، بۆیە شیاوە و گونجاوە ئەم هۆنراوەی بهێنینەوە یاد کە مەبەست پێی هیوای سەرکەوتنت هەیە تەنها بە زمان، چونکە ڕێگە و شوێنی تایبەتت بۆ بەدیهێنانی سەرکەوتنەکانت نەگرتۆتە بەر، وەک ئەوە وایە کەشتی بە وشکاییدا ببەیت، بۆیە پێویستە ڕاوەستان و بەراوردکردنت، هەوڵدانت بۆ بەدەستهێنانی هۆکارەکانی بەختەوەری و کامەرانی بکرێت. جوان و بە تێر و تەسەلی لێی شارەزا و زانست و ناسینی لێ وەربگریت، بێگومان ئەوەش لە چەند خاڵێکدا بەدەست دێت. یەکەم، باوەڕبوون بە خوای گەورە، چونکە مرۆڤ خۆی لە جەستە و ڕۆحی خۆیدا نامۆ دەبێ ئەگەر خۆی نەداتە دەستی خودا، کە خودا هەڵسوڕێنەری هەموو هەناسە و هەڵمژین و دانەوەیەتی، چونکە بۆ دواجار تەنانەت پزیشکە ڕۆژئاواییەکانیش دان بەوەدا دەنێن کە ئەو کەسانەی تووشی نەخۆشیەکانی داڕمان و پەرێشانی و بەرەو خۆکوشتن دەڕۆن کەسانێکن کە لە خانەوادەکەیاندا لە ژێرخانی باوەڕبوون بە خودا و ڕۆژی دوایی بێبەشن، بە واتایەکی تر ئەوەی باوەڕی بە خودا هەبێت دووچاری بەدبەختی نابێتەوە لە ژیاندا، هەروەک خوای گەورە دەفەرموێ، وهو مؤمن فلنحینه حیاة طیبە، لە ژیانی کامەرانی و بەختەوەری دەژیەن. دووەم، ئەنجامدانی کاری چاک و باش، چاکە و باشیت بەرامبەر خەڵکی هەبێت، چونکە ئەوپەڕی ئاسوودەگی لەوەدایە لە تۆ خودا کەڕەمت لەگەڵ بکات کە بتوانیت پێویستی خەڵک بەجێ بهێنی بەپێی توانای خۆت، بۆیە لە بەشی یەکەمی ئایەتەکەدا دەفەرموێت، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحینه حیاة طیبە، هەرکەسێ چاکەکار و چاکەویست بێ لە ڕەگەزی نێر بێ یان مێ ئەوا خودا بە کامەرانی و ئاسوودەگی دەیژیەنێ. ئێستاش پسپۆڕانی دەروونناسی ئەنجامدانی کرداری چاک بەرامبەر خەڵکی بە چارەسەر دادەنێن تەنانەت ئەگەر بۆ دوو هەفتەش بێت، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ باشترین کەس ئەو کەسەیە سوود و بەپێز بێت بۆ خەڵکانی تر و دەفەرموێت هەرکەسێ بەڵایەک یان ناخۆشیەک لەسەر برای موسڵمانی سوک بکات یان نەیهێڵێ ئەوا خودا کاری دونیا و دواڕۆژی بۆ ئاسان دەکات. سێیەم، ڕازی بوون بە قەزا و قەدەر واتە ئەوەی کە خودا فەرمانی پێ دەدات و نووسیویەتی، چونکە ئێمە موڵکی خوداین و خودا خاوەنمانە، بۆیە هەرچیت لێ بەسەر بێت هەر لە دادپەروەری خۆیەتی، هیچ ستەم کردنێکی تیادا نییە، چونکە کەس بۆی نییە لێی بپرسێ، بەڵکو ئەوان پرسیاریان لێ دەکرێتەوە، ئەگەر بەم شێوازە هەڵسوکەوت بکەیت لەگەڵ قەزا و قەدەر ئەوا بزانە و مژدە بێ لێت کە خاوەن باوەڕێکی توندوتۆڵی. چوارەم، یادی خودا کردنە، گەورەترین چارەسەرە، وەک ئەوەی هێز لە پەروەردگار وەردەگرێت، بۆ ئەوەی بتوانێت بەرەنگاری هەوەسەکانی شەیتان و هەوا و دەروونی خۆت دەبیتەوە کە ئەگەر بەرەو هەڵدێرت ببات یان کاری بەرهەڵستی لە ناختدا بە توانا و هێز دەکات بەرامبەر هەر دوژمنێکی دەرەکی کە بیەوێ دزە بکات و هێرشت بۆ بێنێ. هەلت لێ بقۆزێتەوە بۆ دەگە لێدانت. یان کاری ڕووناسی و شارەزایی و چاوەڕوانی لە ناسینی شتەکانت بۆ بەهێز و بەتواناتر، پتەوتر و داناتر و وردتر دەکات، بە شێوەیەک هەر ڤایرۆسێک بە هەر شێوەیەک خۆیت نیشان بدات دەیناسێتەوە و دەرفەتی نادەی بەڵکو تۆ ئەو لە بۆسە و ڕوانگە دەگریت قوتار و دەربازبوونی نابێت. ئەمانە و دەیەها سوودی تری یادی خودا بۆ دڵەکان و دەروونەکان و گیان و لاشە و جەستەکانە. پێنجەم، بڕوانیتە ئەو کەسەی کە لە تۆ کەمتری هەیە لە ماڵ و سامان، منداڵ و حاڵ و مووچە و ئاستی خوێندن و تێگەیشتنی. هەتا دوایی، بۆ ئەوەی بتوانی سوپاسبژێری خودا بکەی، چونکە ئەگەر توانیت سوپاسبژێری خودا بکەی لەسەر زۆربەی ئەو شتانەی کە زۆربەی خەڵک دۆڕاون و هەستی پێ ناکەن، چ لە بەهرەیەکی گەورەدان، ئەوکات خودای گەورە بە باشتر و زیاتر بۆت دەڕژێنێت. ولئن شکرتم لازیدنکم، ئەگەر ئێوە سوپاس و پێزانینتان هەبێت ئەوا خودا زیاتر دەبارێنێ بەسەرتانا. بەڵام بۆ کاری چاک و نزیک بوونەوەت بۆ لای خودای گەورە لە فێربوونی زانستەکان و پەرستنەکان هەوڵ بدە پێشەنگ و پێشڕەوی زۆربەی خەڵکی بیت وەک خوای گەورە دەفەرموێ، وفی ذلک فلیتنافس المتنافسون. واتە لە پێناو نزیک بوونەوە و بەدەستهێنانی ئەوپەڕی پلەی بەرزی بەهەشت پێشبڕکێی یەکتری بکەن، پێشبڕکێ کاران. بڕوانە پێغەمبەر صلی اللە علیه وسلم چۆن هەموو واتاکانی کامەرانی و بەختەوەری، شادومانی تام و چێژ و لەززەتی لە نوێژ و فەرمانبەری خودا بەدەست دەکەوت کە دەیفەرموو، ئەی بیلال کە بانگبێژی پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم قامەت بۆ نوێژ بکە بۆ ئەوەی بحەوێینەوە، یان دەیفەرموو، هێزی چاو و ڕوونی بینایی چاوانم لە نوێژدا پێ بەخشراوە. ئینجا پرسیار لە خۆت بکە تا چەند ئاگات لە نوێژەکانتە، ئەو حەوانەوەیە بەشتە لە ناو نوێژەکەدا، ئەگەر تام و لەزەتی شیرینی نوێژ ناکەیت ئەوا هەوڵ بدە بزانی نەنگیەکانت چیە چارەسەری بکە بۆ ئەوەی بەختەوەری خۆت لە نوێژەوە بەدەست بێت، چونکە خودا فەرمانی پێداوە هەروەک دەفەرموێ، واستعینوا بالصبر والصلاة وانها لکبیرە الا علی الخاشعین، واتە ئێوە کۆمەکی خۆتان بکەن بۆ بەدەست هێنانی هەموو خێر و خۆشیەک بەهۆی ئەنجامدانی نوێژکردن و ئارام گرتن. ئەمەش کارێکی گەورە و سەختە، کەم کەسانێک دەتوانن کە بەجێی بهێنن، تەنها مەگەر کەسانێک نەبن کە لە نوێژەکانیان ئەوپەڕی ئارامگری دڵ و بیر و هزریان لای نوێژ و بۆ نوێژەکە و لەناو نوێژەکەدا بێ. با بچینە خزمەت چەند پێشینەیەک بۆ ئەوەی بۆمان دەربکەوێت چۆن حەوانەوەی ڕاستەقینە و یەکجارەکیان تەنها لە نوێژدا بەدەست دەهات. یەکەم. عوڕوەی کوڕی زوبەیر میهرەبانی خودای لێ بێ زۆر تام و چێژی لە نوێژ دەکرد، بە شێوەیەکی تەواو پەیوەندی بەو دونیایەوە دەپچڕا، کاتێ لە ناو نوێژدا بوایە، بۆیە کاتێ لاقێکی تووشی خۆرکە بوو، پزیشکان وتیان ئەبێ ئەو لاقەت ببڕدرێت بۆ ئەوەی زیاد نەکات، ئەویش وتی جا دەست بە بڕینەوەی بکەن، پزیشکان وتیان ناتوانی خۆت ڕاگری و هۆشیار و بەخەبەر بیت، ئێمە لاقت ببڕینەوە، ئەویش وتی ئەی چۆن، وتیان مادەی بێ هۆشکار و سڕکارت دەرخوارد دەدەین، ئەویش وتی پێکهاتەی چییە، وتیان ئارەقیشی تێدایە، چارمان ناچارە و پێویستیش وا دەخوازێت. بۆ ئەوەی تۆ هەست بە ئازار نەکەیت لە کاتی بڕینەوەکەیدا ئەبێ هەڵوێستی چی بێ؟ بێگومان ئەم پێشنیازەی پێ وەرنەگیرا و بەڵکو پەرچی دایەوە وتی، ئایا دڵم بێ ئاگام بکەم بە دەستی خۆم لە یادی خودا؟ نابێ و ناشێ و ناگونجێ بۆ من بێ ئاگا بم لە یادی خودا ئەگەر بۆ چەند چرکەیەکیش بێت. بۆیە پرسیاریان لێ کرد ئەی چارە چ بکەین بۆ ئەوەی بەو کارە هەستین؟ ئەویش وتی، من ڕێگەیەکی ترتان پێ دەڵێم، ڕێگەی تایبەتی خۆمە، من دەست بە نوێژ کردن دەکەم، کاتێ چوومە ناو نوێژ، ئێوە چیتان پێ باشە و چۆن دەکەونە بڕینەوەی قاچم ئەنجامی بدەن، چونکە بە تەواوی دڵی پەیوەندی بە خوداوەیە، هەموو واتاکانی حەوانەوە و کامەرانی و شادی لە ناو نوێژدا بەدی دەکات و بە دەستی دەهێنێ، بەڵێ سەرەنجام دەستیان بە بڕینەوەی لاقی کرد، ئەو هەر لە نوێژدا بوو، کاتێ لە هۆش خۆی چوو، کە جێگەی بڕاوەکەیان خستە ناو زەیتی سوورەوە کراوی گەرم بۆ ئەوەی خوێنەکەی ڕاوەستێ، لە شەودا بە هۆش هاتەوە وتیان خودا پاداشتت بداتەوە لە بۆ بڕینی لاقەکەت و مردنی کوڕەکەت کە لەو کاتەدا لە سواری ئەسپ کەوتە خوارێ و کۆچی دوایی کرد ئەی ئەبێ هەڵوێستی چی بێ؟ بە هەموو واتاکانی خۆدان بە دەستی خوداوە و بە هیوا و پاداشت وەرگرتنەوە لە سەری وتی ئەگەر تووشی نەخۆشت کردم زۆر لەش ساغیت پێدابووم ئەگەر وەردەگریتەوە هەر خۆت بەخشی و دەیهێڵیتەوە. دووەم، کابرایەک نوێژ دەکات ئاگر لە ماڵی بەردەبێت، خەڵک و جیران و ماڵ و منداڵ هەتا دەیکوژێننەوە، بەهەر حاڵ لەوە دڵنیا بوون، کە ئەوە بووە بە سووتەمەنی ئاگرەکە، کاتێ زاڵ دەبن بەسەر ئاگرەکەدا وا سەیر دەکەن هێشتا لە نوێژدایە، کاتێ ئەم قسە و باسەی بۆ دەکرا بڕوا ناکات. هەتا بەخۆی ئاگرەکە نەبینێ، ئا بەم شێوە تێکەڵ بە نوێژ دەبوون، چونکە ئاخافتن لەگەڵ پادشای پادشاکان دەکەن. لە لای ئێمە لە ناو نوێژ، لە هەموو کاتێک زیاتر بیرمان دەڕوات، بیر لە هەموو شتێک دەکەینەوە تەنها لە نوێژ نەبێت. سێیەم، کابرایەکی خوداپەرست لە گۆشەیەک لە گۆشەکانی مزگەوتێک نوێژ دەکات. بە هەر هۆکارێک بێت پایەیەکی مزگەوتەکە دەڕمێ و دەڕوخێ، بەڵام ئەم تەنها سەرقاڵی نوێژی خۆیەتی هیچ هەست بەم ڕوخانە ناکات. چوارەم، ئیمامی بوخاری خاوەنی کتابی سەحیحی بوخاری لە نوێژدا دەبێ زەردەواڵە 18 جار پێوەی دەدات هەر ناکات لە خۆی بەدورخاتەوە چونکە ئەیەوێت تەنانەت بۆ چرکەیەکیش بێ ئاگا نەبێ لە نوێژەکەی بۆیە کە لە نوێژەکە دەبنەوە دەڵێت شتێک بە پشتی ملمەوەیە و ئازارم دەدات بزانن چییە؟ خەندەدار و دڵخۆش بە. خوای گەورە دەفەرموێ، خودای گەورە و میهرەبانی فەرمانی دەدات بەسەر بەندەکانیدا کە شاد و دڵخۆش و بەختەوەر و کامەران بن بەو چاکە و میهرەبانی و سۆز و بەزەییە خوداییە، ئەوەیان باشتر و چاکترە لەوەی کە ئەوان لە هەوڵدانی کۆکردنەوە و خستنە سەر یەکی بۆ دەکەن. بێگومان ئەگەر شاد و دڵخۆش حاڵ بوویت بە میهرەبانی و بەخشینەکانی خودا، خۆشحاڵتر دەبێ بە خاوەن سۆز و خاوەن بەزەیی کە خودایە. ئەو کەسەی شادی و خۆشحاڵی دەردەبڕێ بەوەی کە خودا چاکەی لەگەڵ دەکات کە خودایەکی بەخشەر و سۆزە. دڵخۆشی و شادیەکەی بەو کەسەی کە گەیاندوویەتی. بەو ئاستە زیاتر و پتەوتر و گەورەترە. مەبەست لە وشەی فضل اللە لە ئایەتەکەدا ئیسلامە بە ڕێگەی پێغەمبەر صلی اللە علیە وسلم مەبەستیش لە رحمته قورئان و پێغەمبەریش دەگرێتەوە چونکە بۆ قورئان دەفەرموێت. ئەی خەڵکینە بۆتان هاتووە ئامۆژگاری کارێک لە لایەن خوداوە، ساڕێژکاری دەردە چارەسەریەکانی دڵانە، مەبەست بە نەخۆشی دەروونی و ڕۆحیەکانە، چاوڕوونی و ڕێنیشاندەرە و میهرەبانیە بۆ باوەڕداران بە هەموو پێوەرێک بە هەمان شێوە وشەی ڕەحمە دراوەتە پاڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم وە خوای گەورە دەفەرموێ، وما ارسلناک الا رحمە للعالمین، واتە ئەی محمد صلی اللە علیه وسلم مەبەستی ناردنی تۆ بۆ جیهانەکان تەنها میهرەبانیت بۆیان، وەک ئەوەی هەموو پەیامەکەی هەر خێر و بێر و بەرەکەت و پێکەوە ژیان، لێبوردە و بەخشین و سۆز و کامەرانی و شادی و دڵئاوایی و بەختەوەری و بەختیاری و شاگەشکە کردنە بۆ هەموو جیهانەکان بێ هیچ جیاوازییەک لە نێوان هیچ گرۆ و تاک و کۆمەڵێک و ڕەگەزێک و سپی و ڕەشێک و گەنم و ڕەنگییەک و سوورێک و ئەوروپییەک و شەرقییەک و. هەتا دوایی. تەنانەت بۆ ژینگە و دار و بەرد و ئاژەڵ و هەر گیانلەبەرێک لە ئاسمان بێت یان لە زەوی یان لە ناو دەریا بێت یان لە وشکایی چیا و چۆڵ بێت، یان لە دەشت و بیابان، پێغەمبەر هەر میهرەبانیە بۆی، بۆیە پێویستە مرۆڤ هەموو خۆشیەکانی لە لایەک بێت، خۆشی دەربڕین بە هاتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم و ئیسلام لە لایەکی تر بێت، بەڵکو نابێ هیچ خۆشیەک پەی بە خۆشی ئیمان و ئیسلام ببات، چونکە ڕزگاربوونە لە کۆت و زنجیر بە ڕزگاربوونی لە دونیا و لە پاشان لە دواڕۆژدا. جۆرەکانی خۆشی و دڵخۆشی. زانای بەناوبانگ ئیبن قەیم خۆشیەکان دەکاتە دوو بەش و جۆر، کە دەڵێت خۆشیەکان لە قورئان لەسەر دوو جۆرن، یەکەمیان، خۆشیەکی بێ سنوور و بێ پایان، ئەم جۆرە خۆشیە بە خۆشیە کورتەکانی دونیا دەردەبڕدرێت وەک ماڵ و سامان و دارایی و دەسەڵات و گەورەیی و ناوداری و لێهاتوویی و. هەتا دواتر، ئەم جۆرە خۆشیانە مرۆڤ ئەگەر لە سنووری خۆی دەرچێت و بێ پایان بێت خۆشیەکەی بەم شتانە وا لە مرۆڤ بکات کە ئەو خۆی لە خەڵکانی تر بە باشتر بزانێت چونکە لەم ڕوانەوە ئەو بەهرەمەندە و خەڵکانی تر بێ بەهرە و بێ بەشن یان کەمتر لە بەشی ئەویان هەیە. ئەگەر گومان بەم شێوەیە بێ و خۆشی دەربڕینی بۆ ئەوە بێت پۆز لەسەر خەڵکی بدات ئەوا بێ گومان خودا ئەم جۆرە خۆشی و خۆشی دەربڕینەی قەدەغە کردووە لە مرۆڤی باوەڕدار وەک خوای پەروەردگار دەفەرموێ کە باس لە قاڕوون دەکات کە شاد و شاگەشکە نەبێت و نەنازێت بە داراییەکانی چونکە ئەو پۆزی پێ دەدا و مافی خەڵکانی پێشێل دەکرد بۆیە خودای گەورە کردی بە پەند هەتا یەک مرۆڤ بمێنێ لەسەر زەوی. جۆری دووەم، سنووردار و لە کێشی خۆی دەرنەچووە، ئەم جۆرە لە خۆیدا دەبێتەوە بە دوو بەش، یەکەم، خۆشی دەربڕین بە بەهرە بێوێنەکانی بۆ بەخشینی خودا لە ناردنی پێغەمبەر صلی اللە علیه وسلم و دابەزینی قورئان وەک بە درێژی باسمان کرد لە ڕاڤەکردن و شیکردنەوەی ئایەتی سوڕەتی یونسدا. دووەم، خۆشی دەربڕین بەوەی کە تۆ دەگەیەنێتە پلە و پایەی بەرز وەک چۆن ڕۆژووەوان شاد و دڵخۆش دەبێ کاتێ ڕۆژووەکەی بە بەربانگ دەشکێنێ و کاتێ دەگاتە خزمەت خودای گەورە یان زانست کە خودا دەیکاتە هۆکاری بەرزبوونەوەی پلە و پایەی لای خودای میهرەبان هەروەک خوای گەورە دەفەرموێ، یرفع اللە الذین آمنوا والذین اوتوا العلم درجات، واتە خودا باوەڕداران ڕێز لێ دەنێ و ئەو کەسانەش کە خاوەن زانستیەکانن زیاتر لە لای خودای گەورە ڕێز لێگیراوترن. شاد و خۆشحاڵ بە چونکە پەروەردگار خۆشحاڵە بە گەڕانەوەت بۆ لای خودا و پەشیمان بوونەوەت لە تاوانەکان. خۆشحاڵی بوونی پەروەردگاری هەموو جیهانەکان بە گەڕانەوە و پاشگەز بوونەوەی بەندەی یاخی بوو لە فەرمانبەری خودا، واز لە فەرمانی شەیتان بەجێ هێنان و پەیڕەوی کردنی، گاڵتەجاڕی پێکردنی لەلایەن دۆستانی و سەربازان و یاریدەدەرانی شەیتان. گەڕانەوەی بەندە بۆ لای میهرەبانی خودا و کڕنووش بە تەنها بۆ خودا بردن و ڕزگار بوون لەو شتانەی کە شەیتان و یاریدەدەر و شاگردەکانی هەوڵی کۆتکردن و زنجیرکردنی بەندەی پێ دەکەن. نەک هەر بۆ لایەنگرانی ڕاستی و ڕەوایی و پیاوچاکانی خۆشییە، بەڵکو لە هەموو کەس زیاتر خۆشحاڵتر دەبێ خودای گەورەیە بۆ گەڕانەوەی و ئەوپەڕی بە چاکەی لێی وەرگرێ و گۆڕینی خراپەکانی بەوپەڕی چاکەکردن لەلایەن خوداوە کە سۆزی ئەمەی پێدراوە، سەرەڕای ئەمانە پەروەردگار خۆی بە زاتی خۆی خۆشحاڵە لە هەموو کەس زیاتر بە گەڕانەوەی بەندە بۆ لای ئەو، ئەبێ هیچ خۆشییەک هەبێ و چ شادییەک و چ بەختەوەری و کامەرانییەک و چ شاگەشکەگرتنێک هەبێ و چ دەسکەوتێک و چ دابینکردنی داهاتوویەک و چ پلەوپایەک و چ ناوداری و نازناوی و لێهاتوویەک و چ خەڵات پێبەخشینێک باشترە و چاکترە و ماوەترە و سەرفرازترە لەوەی کە خودا بەو هەموو گەورەییەی خۆی و دەوڵەمەندیەی لە ئێمە و هەژاریی ئێمە بۆ ئەو خودا خۆی خۆشحاڵ و شادە بە گەڕانەوەی من و تۆ بۆ لای ئەو. ئەی چ زمانێک دەتوانێ دەربڕینی داڕشتنی لەسەر بکات، چ پێنووسێک بوێرە و دەتوانێ وشەکانی ڕیز بکات بۆ گەورەیی ئەم کارە؟ کام دەریایە دەتوانێ ببێتە مەرەکەبی ئەو نووسینە ئەگەر داروباری جیهانەکان؟ هەمووی بتاشرێت بکرێنە پێنووس لەم خۆشی و کامەرانییە بدوێین هەر کەمە و کورتە، چونکە میهرەبانی خودا هەر گەورەترە. پێغەمبەر زۆر بە کورتی ئەم خۆشیەمان پێ دەگەیەنێ، نزیکی دەکاتەوە لە هزر و بیری ئێمەی سنووردار کە دەفەرموێ، خودا شادترە بە تەوبە و گەڕانەوەی بەندە کە لە پیاوێکی تەنها لە بیابانێک بە خۆی و سوارییەکەوە زۆر ماندوو بووبن، وڵاخەکەی لە دەستی ڕابکات، هەموو خواردن و خواردنەوەیەکی لەسەر بووبێ، پاش گەڕان و بەدواداکەوتنێکی زۆر بێ هیوا ببێ لەوەی کە جارێکی تر سوارییەکەی و خواردنەوە و خواردنەوەکانی بێتەوە بەردەست، بۆیە لەو پەڕی و بێ هیوایی و بێ هێزیدا بچێتە سێبەری دارێک بۆ ئەوەی هەر چرکەیەک چاوەڕوانی مردن بێت، پاش ئەوەی کە خەوی لێ دەکەوێ و بەهۆش دێتەوە وا سەیر دەکات وڵاخ و خواردن و خواردنەوەکەی لەسەر سەریەتی و ڕاوەستاوە، ئەویش دەست ببات جڵەوی سوارییەکە بگرێت و ئیتر چ خۆشییەک هەیە لەوە خۆشتر لە خۆشیدا ئەوپەڕی سوپاسبژێری خودا بکات، هەڵە دەکات و دەڵێت، ئەی خودایە تۆ بەندەی منی و من خودای تۆم، هەڵەی کرد لە زۆر خۆشی دەربڕینی، خودا لەم کەسە خۆشحاڵترە بە گەڕانەوەی بەندەکانی بۆ لای ئەو. پرسیارێک دێتە کایەوە، ئەی ئایا بۆچی خودا ئەوەندە خۆشحاڵە بە گەڕانەوەی بەندەکەی بۆ لای؟ وەڵامەکەی، خودای گەورە خۆشحاڵە بە گەڕاندنەوەی بەندەکەی چونکە تایبەتمەندی بەخشیوە بە مرۆڤ لە ناو گشت دروستکراوەکاندا بەوەی کە ئەوپەڕی ڕێزی لێناوە، گەورەیی و چاکەی مرۆڤی داوە بەسەر گشت دروستکراواندا و هەموو شتومەکەکانی تری خستۆتە خزمەت مرۆڤ، مرۆڤیشی بۆ بەندایەتی خۆی دروستکردووە، تەنانەت فریشتەکانیشی لە خزمەت مرۆڤ داناوە. هەندێکیان پاراستنی مرۆڤی لە ئەستۆ گرتوون کاتێ لە خەودان و هۆشیارن و لە کاروان و لە ماڵدان، لە مرۆڤ پێغەمبەرانی علیهم الصلوە والسلام ناردووە، پەیامهێنەری ئاسمانیشی بۆ ئەو ناردووە، گفتوگۆی لەگەڵ کردووە و بە دەستی پیرۆز و گەورەی دروستی کردووە و تیایاندا خۆشەویسترین کەسی لێ هەڵبژاردوون، پیاوچاکان و ڕاستگۆیان و زانایان و دەستپاکان و داوێنپاکانی لێ دروست کردوون و شەهیدان و لەخواترسانی لێ دروست کردوون. بەهەشت و دۆزەخی دروست کردووە و هەموو پاداشت و تۆڵەی هەر لە پێناو مرۆڤدایە لەبەر ئەمانە و هەزارەها هۆی تر تەنها خودای گەورە خۆی دەزانێ ئێمە دەرک و پەی پێ نابەین خودا خۆشحاڵە بە گەڕانەوەی مرۆڤ بۆ لای پەروەردگاری. پێکەنە و خەندەبار بە، چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم خۆشەویستەکەت هەردەم خەنداوی و ڕووشیرین و خوێن سووک و ڕەزا سووک بووە، ڕووی کراوە و مژدەهێنەر و هیوا و ئاوات دروستکار بووە لە ناخی هەر کەسێک کە بەس بە دیداری شاد ببوایە ئەگەر بۆ چاو تروکانێکیش بێت لەگەڵ هەر کەس بە پێی تێگەیشتن و توانای وەرگرتنی دەئاخافت لەگەڵی تەنانەت گاڵتە و سوعبەتچی بووە بەڵام لە حەق و ڕاستی لای نەداوە ئەگەر بۆ جارێکیش بێت لە هەموو تەمەنیدا. گاڵتە و سوعبەتەکەی لەوپەڕی شیاوی و گونجاوی و تەواوی و بەرزیدا بووە. بەڵێ لە کاتی خۆشی و ناخۆشی و توڕەیی و لەسەرخۆیی، گاڵتەکردن تەنها ڕاستی و دڵسۆزی و پاکی و بێگەردی لە کردار وتەکانی و هەڵسوکەوتەکانی دەهات. بۆیە پێویستمان بەوە هەیە زیاتر ئاشنا بین بەو ڕەوشتە بەرزانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ناو یارانی و هاوەڵانی بۆمان دەگێڕێتەوە عەلی کوڕی ئەبو تالیب کە دەڵێت، پێغەمبەر صلی اللە علیه وسلم هەردەم مژدەهێنەر بووە، ڕەوشتی بەرز و سادە و ئاسان بووە. لە هەموو کەس زیاتر دەم و چاو بە خەندە و بزەی لێوان و ناو چاو ڕوونی و گەشبینی هەبووە لە بەرامبەر خەڵکان و یاوەرانیدا، خەڵکان سەرسام و واقیان وڕدەما کە ئەو نموونە بەرزە لە ناو ئەواندایە، زۆر جار ئەوەندە پێدەکەنی هەتا ددانەکانی پێشەوەی بەدەر دەکەوت و دیار دەبوو. هەروەها گێڕراوەتەوە لە دایکی موسڵمانان عائیشە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ناو خێزان و خانەوادەکەی هەردەم ڕووی لە ئاسانکاری بوو، ڕووی بە پێکەنینی و خەندە و بزە بووە، بەڵێ ئەمە ڕاستە و تەنانەت لەگەڵ دۆست و نەناسیشی هەمان ڕەوشتی بەرزی هەبووە، هەندێ کەس دەگێڕنەوە کە بەس بە بینینی و هەڵسوکەوتێکی لەگەڵ پێغەمبەر، صلی اللە علیه وسلم، ئەوەندە کاریگەر دەبوو لەسەریان بە خۆیان و منداڵەوە خۆیان دەکردە قوربانی. پێغەمبەری خودا تەنها ئەو پارێزراو بێت، بڕوانە ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئەوەی بۆت دیار و ڕوون و ئاشکراتر بێت کە چەندە پێکەنیناوی و خەندەی لەسەر لێوانی نەبڕاوە، زۆرجار خەندەی بە دەم و چاوی خێزانەکانیەوە کردووە و زۆر جاری تر بۆ دڵنەوایی و پشت گرتنی یارانی زۆر جاری تریش بۆ ئەوەی دڵیان بۆ ئاینی ئیسلام و بۆلای خۆیدا بکێشێ. زۆرجار خەندەدار بووە لەوەی کە هەندێ کاری جوانی لە هاوەڵانی دەبینی بۆ ئەوەی بەردەوام بن لەسەر ئەو جۆرە کردەوە و وتە جوانانەیان، بۆیە پێویستە لەسەرت ئەی مرۆڤی موسوڵمان هەردەم پێکەنیناوی ببیت و زەردەخەنەت لێنەبڕێ لە هەڵسوکەوتی ڕۆژانت بەرامبەر دۆست و ناسراو و نەناس، هاوەڵی ئیشدەر و دراوسێ. نەکەی ڕووت گرژ و ترش و تاڵ و ڕەش و نابووت و داگیراو بێت، بەڵکو دەروونت کراوە و شاد و گەش و بە هیوا و ئاوات بێ لە ناو چاوانت بخوێندرێتەوە، دڵت بێگەرد و خاوێن و باوێن بێت، نەک بەرامبەر ئەو کەسانەی چاکە و پیاوەتیان هەیە بۆت و هەبووە، بەڵکو بەرامبەر ئەو کەسانە. کەسانەش کە هەڵەیان بەرامبەرت کردبێ تێی بگەیەنی کە تۆ لێی بوراوی و هیچت لە دڵدا نییە بەرامبەری بەڵکو ڕێزیشی لێ دەگریت و ڕووت خۆش و شیرن بێت لەگەڵی. زۆر بێ فیز و خۆت بە سادە لەگەڵ خەڵکی بێتە پێش چاو، چونکە پێشەوا و مامۆستای من و تۆ و مرۆڤایەتی خاوەنی ڕەوشتی جوان و بەرز بووە، محمد صلی اللە علیه وسلم. ئەو کەسانەی کە هەوڵی ئەوەیان داوە خۆیان بەش بە حاڵی خۆیان ببنە هۆکار بۆ ئەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بخەنە پێکەنین. لەوانە خزمەتکارێکی مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە ئافرەتێکی ڕەش پێست دەبێ هەڵسوکەوتی لەگەڵ خاتوو عائیشەی دایکی موسوڵمانان دەکرد، هەوڵی ئەوەی دەدا کە خەندەی بخستایە و دەخستە سەر دڵی عائیشە، بۆیە دەستی بە پێکەنین دەکرد، بە هەمان شێوە پێغەمبەریش صلی اللە علیە وسلم دڵخۆش دەبوو بە پێکەنینی عائیشە، ئەویش دەهاتە پێکەنین لەگەڵیان هەتا جارێک دیار نەبوو پێغەمبەر صلی اللە علیە وسلم پرسیاری کرد و وتیان نەخۆشە، بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم چووە سەردانی لە نەخۆشیەکەی و فەرمووی، ئەگەر کۆچی دوایی کرد ئاگەدارم کەنەوە. کاتێ کۆچی کرد پێغەمبەرمان صلی اللە علیه وسلم لە کۆچ کردنەکەی ئاگەدار کرایەوە بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئامادەی تەرمەکەی بوو نوێژی لەسەر کرد دوعا و نزا و پاڕانەوەی لێخۆشبوونی لە خودا بۆ کرد و فەرمووی ئەی خودایە هەوڵی ئەوەی ئەدا بۆ ئەوەی من بە پێکەنین بخا تۆیش بە پێکەنین بخە لە دڵخۆشی و شاد و کامەرانی. سوهەیبی ڕۆمی دەڵێت لە کاتی کۆچکردنم بۆ خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ شاری مەدینە گەیشتمە خزمەتی پێغەمبەر لە ناوچەی قوبا منیش لە ڕێگە زۆر برسی و ماندوو هیلاک بووم، هەردوو چاوم تووشی نەخۆشی و چاوئێشان بوو، ئەوانیش سەبەتە خورمایان لە پێش من دانا منیش دەستم کرد بە خورما خواردن هەتا تێر بووم، پێغەمبەر صلی اللە علیه وسلم پێی فەرموو، سوهەیب خورما دەخۆیت و چاوت نابینێ، منیش وتم، ئەی پێغەمبەری خودا من تەنها بە نیوەی چاوێکم کە نەخۆش نیە و ساغە دەبینم و دەخۆم. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەستی کرد بە پێکەنین، هەموو ددانەکانی پێشەوەی بەدەر کەوت و دیار بوو. کابرایەک بە زۆر هەوڵی ئەوەی دەدا کە پێغەمبەر صلی اللە علیه وسلم بە پێکەنین بخات، چونکە پێغەمبەری زۆر خۆش دەویست، بەڵام چاری دەروونی خۆیشی نەدەکرد، خۆی سەرخۆش دەکرد، زیاتر لە چەند جارێک دەیانهێنا و سنووری خودایان بەسەردا جێبەجێ دەکرد. کابرایەک وتی، دوور بیت لە میهرەبانی خودا، ئەوە چەند جار هێنرا و فەرمانی خودای بەسەردا جێبەجێ کرا، هەر کە پێغەمبەر صلی اللە علیه وسلم گوێی لەو کەسە بوو کە ئەم نەفرینەی لە کابرای سەرخۆش کرد، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، مەبە بە هاریکاری و پشتەوانی شەیتان لەسەر براکەت، چونکە خودا و پێغەمبەری صلی اللە علیه وسلم خۆش دەوێ. خەندە لە ڕوانگەی دانایانی جیهانیەوە، یەک. ڕووی خەنداوی ڕۆژهەڵاتی دووەمە، کوشندە بەدوای خەندەکاندا دێت، مەبەست لە کەسێکە بە ڕووتەوە بدات بۆ ئەوەی بەسەرتا بدات و لەناوت بەرێ، چونکە ئەو دەزانێ بە هیچ شێوازێکی تر لە توانای تۆدا نییە. سێیەم، ڕووخەنداوی لە سەخاوەتی خاوەن دڵەکەیەوە دێت. چوارەم، ئەوەی تۆ ئەتەوێ بەدەستی بهێنی بە زۆر و زەنگ، زۆر بە ئاسانتر بەدەست دێت ئەگەر ڕووی خۆت خۆش بکەیت. پێنجەم، ڕووخۆش گەورەیەکی بەڕێزە، داوای ئەوە دەکات دەستی خاوێن نەبێت و کەس خزمەتی نەکات. شەشەم، بەهار ڕووی خۆشی سروشتە، پێش ئەوەی خەڵاتەکانی ببەخشێت، چونکە هیچ نرخی نییە بەخشینێک ئەگەر ڕووخۆشی لەگەڵ نەبێت. حەوتەم، جیهان ئامێری وێنەیە، بە چاکەی خۆت خەندە و ڕووخۆش بە. هەشتەم، با ڕووت خۆش بێت و بە نەرمی قسە دەربڕی، بۆ ئەوەی خۆشەویسترین کەس لە لای خەڵکی و لەو کەسانەش زیاتر کە زێڕ و زیویان پێ دەبەخشن تۆ بیت. نۆیەم، بە ڕووخۆشی ئاستەنگەکان ئاسان دەبێت. دەیەم، با ڕووخۆشی لە دەموچاوماندا دیار بێت بۆ ئەوەی خۆشی و شادی بچێنین لە دڵی خەڵکاندا. یانزە، هەرکەسێ بڕازێتەوە بە خەندەکەی ئەوە کەسێکی چاکە، هەرکەسێ بە خەندەی ناشیرین نابوت بێت ئەوە کەسێکی بەدفەڕە. دوانزە، ڕووخۆشی پەتێکە، پێویستێکی کۆمەڵایەتییە، ڕووخۆشیت کورتترین ڕێگەیە بۆ چوونە ناو دڵی خەڵکی. سیانزە، ڕێگەی خۆت ببڕی بە خەندە و ڕووخۆشییەوە باشترە لەوەی کە بە شیر ڕێگەی خۆت بکەیتەوە. 14، ئاگات لە دوو قۆچەی کەڵەگا بێت لە پێیەکانی ئەسپ، لە خەندە و ڕووخۆشی هەندێ خەڵکی. پانزە، ئافرەتێک لە ماڵەوە بێ خەندە بێ، لە هەموو شت زیاتر پاڵت دەنێ بۆ بێ هیوا بوون. شانزە، ڕووکراوە بەرەو قەراغی دەریایی دڵنیاییت دەبات. حەڤدەم، خەندە بەستەڵۆک دەتوێنێتەوە، ئاسوودەگی بڵاو دەکاتەوە، ساڕێژکاری برینەکانە، بەڕاستی کلیلی پەیوەندیەکانی مرۆڤایەتی ڕاستە. 18، جوانە مرۆڤ دەستپێکردنی دۆستایەتیە بە خەندە دەست پێ بکات، لەوەش جوانتر ئەوەیە کۆتایی پێ بێت بە خەندە و خۆشیەوە. 19، ئەگەر تواناوی ڕووخۆشیت نەبێت دوکانداری مەکە. بیستەم، ڕووخۆشی بێ خەرجترە لە کارەبا، بەڵام ڕووناکی زیاترە. منداڵەکان لە کچان لە کوڕان و ڕۆڵیان بۆ بەختەوەری. منداڵان کۆڵەکە و پایەی خانوون، پەروەردەی منداڵەکان بکە دەحەوێیتەوە. منداڵی نەزان پێشینەی خۆی نابووت و ناشیرین دەکات، شەڕەفداری دەڕووخێنێ. هەر کەسێ بێ منداڵ بێ ناخۆشیەکانی ناناسێ، هەر کەسێ بمرێ و بێ منداڵ بێ خۆشیەکانی نەناسیوە. هەر بەلەمەی باوک لێی بخوڕێ بە یارمەتی منداڵانی تۆش ئەشکەنجە نابێ. هەر کەسێ خودا منداڵی پێ ببەخشێ بە هەژاری نایهێڵێتەوە، هەر کەسێ بێ منداڵ بێ خۆشیەکانی درێژخایەن نابێ. منداڵ چرای ڕووناکی ماڵە، هەر کەس هەوڵی ئەوە دەدات کە لە هەموو کەس پایە بەرزتر بێ، تەنها باوک نەبێ هەوڵی ئەوە دەدات کوڕی لە خۆی پایە بەرزتر بێت. هیوا بوون. هەر کەسێ ئاواتەکانی لە سەر خەیاڵ دابمەزرێنێ ئاواتەکانی بە دەست دێت، بەڵام لە خەودا. ئەبێ تروسکایی ڕووناکی لە دوا کۆتاییەکانەوە بێت. هەر کەس بکەوێتە دەریاوە تەنانەت دەست بە ماریشەوە دەگرێت بۆ ڕزگار بوونی. بزانە و هیوات هەبێت بەوەی بەهارت لێ دێ. باوەڕدار نابێت بێ هیوا بێت چونکە بێ هیوایی بوو دوور دەبێت لە میهرەبانی خودا لە نیشانەی بێ باوەڕییە. هیوا بوون هێزت پێ دەبەخشێتەوە بۆ دەستپێکی نوێ لە ژیاندا. گەشبینی. گەشبینی لە فەرمانی خوداوە دێت بەڵام ڕەشبینی لە مێشکی مرۆڤەوە دێت. گەشبین بیت بە هەرچی بەدەست کەوێ. گەشبین ئاستەنگەکانیش بە هەل و دەرفەت دەقۆزێنێتەوە بۆ خۆی و سوودی لێ وەردەگرێت. گەشبین ئەو کەسەیە کە دەڕوانێتە چاوانت بەڵام ڕەشبین دەڕوانێتە بەرپێیەکانت. گەشبین دەڵێ پەرداخم پڕە تا نیوەی بەڵام ڕەشبین دەڵێ پەرداخم تا نیوەی خاڵییە. گەشبین کەسێکە زیوی دەرخوارد مریشکەکەی دەدات بۆ ئەوەی زێڕی بۆ دابنێ بەڵام ڕەشبین کەسێکی دوودڵە هێلکەی زێڕین فڕەدەدات لە ترسی ئەوەی نەوەک لەناویدا تەقینەوەی تیادا بێ. گەشبین ئەبێ پاڵدەرت بێت بۆ پشت بە خودا بەستن و لە پاشاندا کارگێڕان کاراتر بکات بۆ هاتن. ئەگەر شتێک بە بەشت بوو لە فەڕاڕەی سووڕەی ئاش تیژترە بۆ لات. ناگونجێ و مەحاڵە مرۆڤ بگاتە ئاواتەکانی ئەگەر خودا بە بەشی نەکات. ئەگەر بۆت هات بە پێکەنینەوە ئاگات لە خۆ بە گەورە زانین بێت. بۆ هاتن تەنها هەلێکە و دەرگات لێ دەکاتەوە، پەلە بکە بۆ قۆستنەوەی. بۆ هاتن کوێرە، پێویستە هەڵسوکەوت بکەین لەگەڵ ئەو. بۆ هات و بەشەی کە دەبێتە بەشمان وەک چۆن هەڵسوکەوت دەکەین لەگەڵ لەشساغیمان بەکاری دێنین. بۆ هاتن هەموو ڕۆژێک نییە. بۆ نەزان هیچ شتێک نییە لە بۆ هات، ئینجا چ ئەگەر سەرکەوێت یان بڕوخێ. ڕاستێتی بەختەوەری و دڵخۆشی. بزانن کامەرانی و شادومانی ڕاستەقینە ئەو کەسەیە دواڕۆژی هەردەم ماوە لە خۆشی و بەهرەکانی پێش خۆشیەکانی کاتی و دوابڕاوەی ئەم دونیایە بدات کە هەردەم ناخۆشی و کارەساتی دڵتەزێنی نەبڕاوەیە. هەرکەس لە ماڵی خۆی دڵنیابێ لە لەش و لاری ساغ و پارێزراو بێت خواردنی ڕۆژی هەبێت وەک ئەوەی هەموو دونیای بە چوارچمک بەدەست گرتبێ وایە. بەهەشت بە هەموو خۆشیەکان و شادیەکانیەوە بۆ کەسێکە قسەخۆش بێت لەگەڵ ئەم و ئەو، خواردن و خواردنەوە بە پێویست بوان ببەخشێت، بەردەوامیەتی هەبێ لە گرتنی ڕۆژوو گرتن، شەو نوێژ بکات بۆ خودا کاتێک کە خەڵک لە پرخەی خەو خەوتوون و بێ ئاگان. چاکترینی کارەکان لای خودای گەورە دڵخۆشیەکە بیخەیتە دڵی موسوڵمانێک. بەڵایەکی لەسەر لابدەیت یان ناخۆشیەک و مەترسیەکی لێ دوور بخەیتەوە یان قەرزێکی بۆ بدەیتەوە. هەر کەسێ دەسەڵاتی گرتە دەست و لای نەدا لە دادپەروەری هەر لە دونیادا بە بەختەوەری و کامەرانی دەژی. بەختەوەری و شادی لە دونیا تەنیا وەک سێبەرێکە و هیوای پێ دەبەین کاتێک دەبێتە ڕاستیش و بەدەستی دێنین زۆری پێ ناچێ هەتا مرۆڤ لێی دەبێزی وەک جۆگەلە ئاو وایە چۆن خوڕە دەکات و بەرەو چاڵەکان و دەشتایی دەبات. کاتێک گەیشتە دەشتاییەکە لەسەر خۆ دەبێتەوە و تەڵخ و لێڵ دەبێت لە جێی خۆی. وا گومان مەبە خۆشیەکان هەردەم ماون، کاتێک خۆشی دەبینی زۆر جارێک ناخۆشیەکانی بەدوایدا دێت. من وا نابینم کامەرانی و بەختەوەری لە کۆکردنەوەی ماڵ و ساماندایە، ئەوەی لە خودا ترس بێت هەر ئەوە بەختەوەرە. ئەگەر هەوڵدانت بۆ کامەرانیە لەسەر ڕاستی بەردەوام بە، مەبەست و ئاواتەکانت بەدی دێن، دەبیتە یەکەم کەسێک کە شاد و دڵنیا دەبیت. ئاگادار بە وا گومان مەبە کە خۆشیەکان بەردەوام دەبێت لەسەرت چونکە خۆشیەکان لە ڕۆژگارەکاندا کەمن بە دوای دونیا مەکەوە چونکە خۆشیەکانی وەک سێبەری هەتاوە لە دوور دەبینرێ و کاتێک بۆی دەچی نامێنێ بەختەوەر ئەوە نیە کە بە دونیای شاد و کامەران بێت بەختەوەری ڕاست و بەردەوام ئەوەیە کە مرۆڤ دەرباز و ڕزگار بێت لە ئاگری دۆزەخ. توێشووی بەختەوەری لە چاکە و باش کردندایە، بەختەوەری و کامەرانی لەوەدایە ئەو کارەی ئەنجامی دەدەیت پێ خۆشحاڵ بیت پێی، بەختەوەری و کامەرانی لە هەژاری لە دایک دەبێت. نەبوونیش خۆی شاردۆتەوە لە ناو دڵی بەختەوەریدا. خەندە و ڕووخۆشی بچێنە لە ڕووی خۆت. بەرهەمی بەختەوەریەکان دەدروێتەوە لە دڵی خەڵکاندا. لە هەموو خۆشیەکان گرنگتر ئەوەیە لەگەڵ خودای خۆت بسازێی و بگونجێیت. بۆ ئەوەی بتوانی پارێزگاری لە بەختەوەری و کامەرانی بکەیت، پێویستە برابەشی بکەیت بە نیوە لەگەڵ خەڵکانی تر. بەختەوەری ڕازیبوونە بە بەشی خۆت. نە بە زێڕ و نە بە زیو و بە گەورەیی دەتوانن بەختەوەرمان بکەن. کارکردنم بۆ بەختەوەریم ئەو کاتەیە کە کار بکەم بۆ بەختەوەری و شادی خەڵکانی تر. هیچ بەختەوەریەک هاوسەنگی حەوانەوەی بە ویژدانی دەروون نییە. مەرج نییە هەموو کەسێ بە ئاواتەکانی بگات. ئەگەر پێی بگات مەرج نییە سەرکەوتوو بێت تیایدا. مەرج نییە سەرکەوتوو بوو لە کارەکان لە جێی خۆی بووبێت. بەڵام ئەگەر نیاز و توانایی و سەرکەوتن و لە جێی مەبەستی بگرێت ئەوکات هەموو بەختەوەریەکان تەواو و تێر و تەسەل دەبێت. تەنها یەک ماڵی بەختەوەریم پێ ببەخشە هەموو نیشتیمان بە بەختەوەر بۆ خۆت ببە. خۆشی و بەختەوەری و کامەرانی تا سەر و کۆتایی نییە. بە هەمان شێوە ناهەمواری و ناخۆشی هەتا هەتایە بۆ کەس نەبڕاوەتەوە. بەڵکو ئێمە بە هزرەکانمان هەستی بە خۆشی و بەختەوەری ناخۆشی و ناهەمواری دەکەین. بەختەوەری تۆپێکە ئێمە بە پێ یاری و گەمەی پێ دەکەین لە کاتێکا کە لێمان نزیک دەبێتەوە، کاتێک لێمان دوور دەکەوێتەوە ئێمە بە ڕاکردن بە دوایدا ڕادەکەین. ئێمە پێ دەگەین و گەورە دەبین لەسەر بەختەوەری، بریتییە لەو هەست پێکردنەی کە دەروون دەحەوێنێتەوە بۆ ئەوەی کە باڵاپۆش و نوقمت بکات لە خۆشیەکانی کاتێ خۆشیەک دەخەیتە دڵی خەڵکانی ترەوە. ئەوەی کە ئێمە لە بڕواماندایە کە بەختەوەری لە وەرگرتندایە لە پاشاندا بۆمان دەردەکەوێ و بە دڵنیاییەوە دەزانین کە بەختەوەری لە بەخشیندا بەدەست دێت. ئاوات و خواست بەرزی، ویست و داوای فیتڕەت و فەرمانی خودای پێکراوە، دونیای لەسەر دامەزراوە، وتەی جیهانی لەسەر ئەمانە. خوای گەورە دەفەرموێ، ارضیتم بالحیاە الدنیا من الآخرە فما متاع الحیاە الدنیا فی الآخرە الا قلیل. واتە، ئایە ئێوە خۆشی کەمی دونیا دەگۆڕنەوە و ڕازی بوون پێی لە بەرامبەر خۆشیەکانی نەبڕاوەی دواڕۆژ؟ خۆشی ژیانی دونیا لە خۆشیەکانی دواڕۆژ تەنها کەمێکە، مەبەست لەم ئایەتەدا ئەوەیە هیوا و ئاوات و خۆشی بەرز بخوازێ و هەوڵی بۆ بدات. دووەم، هەر خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ومن یهاجر فی سبیل اللە یجد فی الارض مراغما کثیرا وسعە، واتە هەر کەسێ کۆچ لە ڕێگەی خودا بکات خودا بەخشینی گەورەی دونیا و دواڕۆژی پێ دەبەخشێ. مەبەست لەم ئایەتە ئەوەیە کە مرۆڤ بە ژێر دەستەیی ڕازی نەبێ بەڵکو لە هەر کوێ سەربەستی هەبووبێ بۆ خۆی و ئایینی کۆچی بۆ بکات وەک چۆن پێغەمبەر صلی اللە علیه وسلم و هاوەڵان کۆچیان لە مەککە کرد بۆ مەدینە. هەروەها پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ ئەگەر ئاوات بەرزی هەر یەکێک لە ئێوە گرێبەست بوایە بە ئەستێرەی گەلاوێژەوە هەوڵی بۆ دەدا و بەدەستی دەخست. چوارەم، بە تەمەڵی و تەوەزەلی دامەنیشە، هەوڵبدە سواری مەترسییەکان ببە، مرۆڤی سەربەست بیانووی ناتوانمی لێ وەرناگیرێ، ئەگەر لە شوێنێک نەتوانی بگەیت بەوەی کە هەوڵی بۆ دەدەیت، هەوڵی بەدەستهێنانی بکە لە بەیانی زۆر زوو بۆ چوونی یان نیوەڕوان لەگەڵ بخە بۆ بەدەستهێنانی. پێنجەم، ئەگەر لە نێوان نەتوانی لە ناو پیاوان و لێهاتوواندا بە سەربەستی بژیت، ئەوا بمرە لە شەڕ و شانە خڕە و ڕۆژگاردا بە مردنێک خۆشەویست بێت لە لای دڵ و دەروون. شەشەم، خواست و ئاوات بەرزی بەرەو نادیار لە گێلی و شێتی نییە، ئەو دەروون بەرزی بەرەو ڕاستی شتێکی بێزراو نییە، ژیان خۆشەویستییە بۆ ئەو کارانەی کە ڕێگەکانی پڕ ئاستەنگە، ئەزموونەکانی مرۆڤ نزیکی دەکاتەوە لە خواست و ئاواتەکانی. حەوتەم، ئەگەر خۆت خستە مەترسی بۆ بەدەستهێنانی ئاواتی شەڕەفمەندایەتی و پیاوەتی، ڕازی مەبە بە کەمتر لە ئەستێرەکان و تام و چێژی مردن لە شتی هیچ و پڕوپووچ هەر هەمان تام و چێژی مردنە لە شتی بەڕێز و بەنرخ. هەشتەم، ئەگەر دەروونەکان گەورەتر بن ئەوا لاشەکان ماندوو دەکات بە گەیشتن بە ئاواتەکانی. نۆیەم، ئەگەر خواستت بۆ مەبەستێکت چوو ئەوا پۆشاکی ئاوات و خواستەکان دەپۆشی، هەموو مەترسیەکان لەبەرچاو ناگرێت. ئەگەر کەسێ حەز نەکات بە سەرکەوتنی بۆ لوتکەی چیاکان، هەردەم دەچێ بۆ نێوان چاڵی و چۆڵی و کەلێنەکاندا. دەهەم، هەر کەسێ ئاوات و مەبەستێکی هەیە بۆی هەوڵ دەدات بۆ ئەوەی بەدەستی بهێنێ. مرۆڤی هۆشمەند و سەربەست ئاوات و مەبەستەکانی لە بەرزیەکاندا دەبێتەوە. یانزە، خواست و ئاواتەکان لە لایەک حەز بوون، لە لایەکی تر هەم برسینە و تێر نابن. دوانزە، خواست و ئاوات پیربوونی نییە. سیانزە، کاتێک جیهانی دونیامان خۆشدەوێ دەستپێکردنەکەی بە خۆشەویستیش بێت لە نێوان بوونەوەردا، کۆتایی ژیانیش بەوە بێت خواست و ئاواتی بەرزمان هەبێت، ئەگەر هیچ شتێکیشت نەخەیتە مەترسیەوە بۆ گەیشتن بۆ خواستەکان نابیتە خاوەن هیچ شتێک. چاکەکردن و چاکەخواستن کاریگەریان بۆ بەختەوەری، خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم. یومینون باللە والیوم الاخر ویامرون بالمعروف وینهون عن المنکر ویسارعون فی الخیرات وئولائک من الصالحین، واتە ئەوان باوەڕدارن بە خودا و بە ڕۆژی دوایی، ئەم باوەڕەشیان وایان لێ دەکات پاڵیان پێوە دەنێ بە فەرمانکردن بە چاکەکردن و قەدەغەکردن لە خراپەکاری، پێشبڕکێی یەکتر دەکەن بۆ بەدەستهێنان و ئەنجامدانی کردنی کاری چاک، ئەوان خۆیان لە چاکەکاران و چاکەخوازانن. دووەم، پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ ئێوە کارەکانی جوان و چاک پێش خۆتان بخەن. سێیەم، هەروەها پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ هەرکەسێک لە ئێوە خراپەکاریەکی بینی با ئەو خراپەکاریە بگۆڕێ ئەگەر لە توانایدا هەبوو بە دەست بیگۆڕێ و نەیهێڵێ ئەگەر نەیتوانی بە زمان ئامۆژگاری خێر و چاکە بکات ئەگەر نایتوانی با بە دڵی پێی ناخۆش بێت کە ئەو خراپەیە دەکرێت ئەمەش کەمترین لاوازی حاڵەتی باوەڕە. چوارەم، بەلای چاکەدا تێپەڕ بووم ئەویش دەستی بە گریان کردبوو، پێم وت ئەوە بۆ چییە گریانت، پێی وتم چۆن نەگریم هەموو چاکەکانی کەس و کارم مردوون، کەس لە خەڵکان هەڵناسن بە چاکە کردن. پێنجەم، ئەگەر خودا بیەوێ چاکەیەک لەناو خەڵکیدا بڵاو بکاتەوە کە خەڵک نەزانن چاکەیە وا داپۆشرابێ زمانی ناحەزێکی لێ دەخاتە گەڕ. شەشەم، ئەگەر پێویستیت بە گەنجینە و توێش و هەڵگرتن هەبوو، هیچت دەست ناکەوێت، چاکتر بێت بە توێش و هەڵگرێک وەک چاکەکردنەکان. حەوتەم، چاکەکردن کورترین ڕێگەیە بۆ بەرەو ئاسۆ و بڵندی چوون. هەشتەم، گەڕانەوەت کە خێری تیادا بێ چاکترە لە بەردەوامبوونت لە هەڵەکردن. نۆیەم، ڕێگە و شوێنی چاکەکردن تەسکە و هەوڵ و ماندووبوونی دەوێ بۆ پیاداچوونی. بە پێچەوانەی خراپەکاری ڕێگەی پان و بەرینە. دەیەم، ئەگەر خاوەن چاکە نەبین کەم و کورتی خەڵک نازانین. چاکە تەنیا لەوەدا نییە کە خۆت لە خراپەکردن بەدوور بگریت، بەڵکو لەوەدایە کە لە بنەڕەتدا حەزت بۆ خراپە نەچێت. بێگومان نرخی زیو کەمترە لە نرخی زێڕ، نرخی زێڕیش کەمترە لە نرخی چاکە. چاکە لە نێوان دوو خراپەدایە. چاکەکانی بچووک لەوانەیە سەرنجڕاکێش نەبێ، بەڵام بۆنی گوڵاوی لێ دەبارێ چونکە تەزوو هێزی ڕۆحە. چاکەی ڕاست و ڕەوان ترسناکترە لە تیروکەوان. ئەو هەڵەیەی کە ئێمە لێی پەشیمانین زۆرجار دەبێتە هۆی گەڕانەوەمان بۆ چاکەکردن، بەڵام زۆرجار ئەو چاکەی کە شانازی پێوە دەکەین دەبێتە گەورەترین هەڵە بۆمان. مرۆڤی هەستیار و خاوەن ڕێز بیرکردنەوەی پێش قسەخستنی دەخات، چاکەش لە پێش بیرکردنەوە و هزر دادەنێت. زۆر جوانییەک پێویستی بە کاری چاک هەیە، بەڵام چاکەکاری هیچ جار و کات پێویستی بە جوانی و جوانکاری نییە و نەبووە و نابێ. هەر کەس ناتوانێ کاری چاک ئەنجام بدات با چاکەکردنەکەی ئەوەندە بێت کە خراپە واز لێ بێنێ، چاکە تەنیا چاکەکاران دەیناسنەوە. نەرمی و لەسەرخۆیی و بەزەیی لە هیچ شتێکدا نابن، ئەگەر ڕازاوەیی تری نەکەن، لە هەر شتێک نەبن ناشیرین و نابوتی دەکەن و وتەکانی جیهانیش لەسەر ئەوە ڕاستیەکان دەسەلمێنن. یەکەم، خوای پەروەردگار دەفەرموێ، وقولوا للناس حسنا، واتە وشەی جوان و پاک بە خەڵک بڵێن و فێر بکەن. دووەم، هەر خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، فبما رحمة من اللە لنت لهم ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک، واتە لە میهرەبانی و سۆزی خودایە کە وای لە تۆ کردووە نەرم و نیان بیت لەگەڵیان، ئەگەر ڕەق و توند و تیژ بوویتایە لەگەڵیان ئەوان لە چوارچێوەی تۆدا نەدەمان و پەرش و بڵاو دەبوون، بەڵام بەم لاولادا تۆ نەت دەتوانی یەکیان خەیت کۆیان کەیتەوە لە دەوروبەری خۆت. سێیەم، پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ خودای گەورە خۆی میهرەبانە و بەسۆزە و نەرم و نیانی لە کارەکاندا بە تێکڕا خۆش دەوێ. چوارەم، هەر پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ خودای گەورە ئاگری دۆزەخی قەدەغە و حەرام کردووە لەسەر هەر کەسێک کە ئەیەوێ بە نەرمی و بە ئاسانی و لەسەر خۆیی بۆ کارەکان بچێت، بە هەمان شێوە هەڵسوکەوتی نەرمونیانە لەگەڵ خەڵکیدا. پێنجەم، هەروەها دەفەرموێ، ئێوە ئاسانکاری بکەن و گرانکاری مەکەن لەسەر خەڵکی، مژدەدەر و مژدەهێنەر بن لەسەر خەڵکی، نەک خەڵک دوورخەنەوە بەوەی لە گفتار و کردارتان بەرامبەریان ڕەق و توندوتیژ بن. شەشەم، نەرم بە تەنانەت لەگەڵ ئەو کەسەش کە توندوتیژی بووە لەگەڵت، بەم کارە وای لێدەکەیت کە بەخۆیدا بێتەوە و نەرم بێت لەگەڵت. هەشتەم، بە نەرمی و لەسەرخۆیی بەدەستی دێنی ئەوەی کە بەدەستت نەهاتووە بە هەوڵ و تێکۆشان. نۆیەم، کۆمەکی خۆت بکە بە کار و وتەی نەرم و نیان، ئەگەر ناڕەحەتی و ئاستەنگت هاتە پێش، لەوانەوەیە بە نەرم خوازی و ناڕەحەتی و ئاستەنگت بۆ ئاسان بێت. دەیەم، وشە نەرم و لەسەرخۆ وەک ڕۆژێکی نوێت لێ هەڵبێت لە بەهاردا وایە. یانزە، قسەی نەرم و نیان دڵەکان و گرێبەستەکان دەکاتەوە. دوانزە، بە نەرمی و لەسەرخۆیی بە مەبەستەکانت دەگەیت. سیانزە، بە نەرمی و لەسەرخۆیی زۆر شتێک دەکرێت و بەدەست دێت کە بە توندوتیژی ناتوانرێ بەدەست بێت. 14، گەر مرۆڤ نەرم و لەسەرخۆ بێت سپیتر و خاوێنتر دەبێ لە بەفری زستان و جوانتریش دەبێ لە گەوهەر و ڕشتەی مرواری. پانزە، بە نەرمی و لەسەرخۆیی هەموو دەرگا کێلۆنکراوەکان دەکرێتەوە. شانزە، ئەو دەستەی نەرم و بە نەرمی کار دەکات دەتوانێت فیل ڕاکێشێ بە گوریسێکی پێکهاتوو لە چەند تەڵەموو و دەزوویەک. 17، بەهێز و توندوتۆڵی داری خەیزەران لەوەدا دروست دەبێ کە نەرمە و توانای درێژبوون و ڕاکێشانی هەیە. 18، وشک و ڕەق مەبە دەشکێیت، نە زیاد نەرم بگوشرێ و ئاوت لێ ببڕێ. 19، زۆر وتەیەک هەیە ڕەق و توندترە لە بەرد و تیژترە بۆ کونکردن لە سەری دەرزی، گەرمتریشە لە پشکۆ. ژیلەمۆی ئاگر. دڵەکانیش وەک کێڵگەکانن، تۆیش وشەی چاک و باشی تێدا بڕوێنە، ئەگەر هەمووی نەڕوێت هەندێکی هەر دەڕوێت. بیستەم، هەر کەس قسەی خۆش و نەرم بێت خۆشەویستی بۆ خۆی دەسەپێنێ. 21، قسەی خۆش دڵ نەرم دەکات ئەگەر وەک بەردیش بێت، قسەی ڕەقیش دڵ ڕەق دەکات با وەک ئاوریشم نەرمیش بووبێت. 22، چەماندنەوە باشترە لە شکاندنەوە. ماڵ و سامان و پەیوەندی بە بەختەوەری. یەکەم. خوای پەروەردگار دەفەرموێ، المال والبنون زینە الحیاە الدنیا، واتە ماڵ و منداڵ خۆشی و ڕازاوەیی ژیانی دونیایە. دووەم، خوای گەورە دەفەرموێ، انما اموالکم واولادکم فتنە واللە عنده اجر عظیم، بەڕاستی ماڵەکان و منداڵەکانتان تەنها بۆ تاقی کردنەوە پێتان بەخشراوە لەلای خودای گەورە و پاداشتی زۆر گەورەتان بۆ هەیە لای خوای گەورە. سێیەم، ماڵ و سامانی هیچ سوودێکی بۆی نابێ ئەگەر خودا مەرگی بۆ بهێنێ و لەناوی بدات. چوارەم، ماڵ و سامانت تەنیا بریتییە لەوەی کە خواردووتە و لەناوت داوە و نەماوە، یان جلێک و بەرگێکە پۆشیوتە و لەبەرت کردووە و دڕیوتە، یان بریتییە لەوەی لە خێر و چاکەت پێ کردووە بۆت دەمێنێتەوە. پێنجەم، خودا ئەم کارانەی ئێوەی لا پەسند نییە و وتی وتراو و وتی بەس، قسەی ئەم و ئەو بگێڕنەوە هیچ دڵنیایی لێ نەکەن. خاڵی دووەم کە پەسند نییە بەلای خوداوە پرسیار زۆر کردنە واتە زۆر بڵێی و کەم کار کردنە. خاڵی سێیەم، کە پەسند نییە بۆ لای خودا، و لەناودان و بەفیڕۆدانی ماڵ و سامانە بەبێ ئەوەی لە ڕێوشوێن و جێی خۆی بەپێی پێویست بەکاری بهێنی. خاڵی شەشەم، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ماڵ شیرین و کەسکە، هەر کەسێ بەدەستی بهێنێ و خەرجی بکات بە دڵ و دەروونێکی باش، ئەوا خودایش بەرەکەتی بۆ تێدەخات. هەر کەسێ بەدەستی بهێنێ و چاوچنۆک بێت لێی هیچ بەرەکەتی بۆ نابێ لەناویدا. حەوتەم، هەر پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، خودا لەسەر دەوڵەمەندانی فەرز و واجب و پێویست کردووە لە ماڵ و سامانیان خێر و چاکەیەک دەربهێنن بەسەر هەژاراندا و دابەش بکرێت. هەشتەم، دوو کەس تێر نابن، کەسێ ویستی دونیای هەبێ، کەسێیەکی دووەم ویست و قوتابی زانست و زانین بێت. نۆیەم، ماڵی ڕاستی خۆم ئەوەیە کە لە ڕۆژانەی خۆمدا بەخشیبێتم. ئەوەی کە لە پاش من بمێنێ هیچ ماڵی من نییە. دەهەم، ماڵت ببەخشە، چاوچنۆک مەبە پێی، باشترین ماڵی تۆ ئەوەیانە کە دەیبەخشی. یانزەهەم، تۆ دەبیتە داردەستی ماڵ ئەگەر ڕایگریت، بەڵام ئەگەر خێری پێ بکەیت و بیبەخشیت، ئەوکات ماڵ دەبێتە داردەستی تۆ. دوانزەهەم، ئەگەر خاوەن ماڵ بوویت سەخی بە و بەکاری بهێنە بۆ چاکە. سەرگەورە و سەرداری هەر گرۆیەک ئەو کەسەیانە کە بەخشەر و بەخشندەر بێت، کە بەخشەر و بەخشدەر بێت. سیانزە، ئەی کوڕانی مامم، پارە و پووڵ تەفرەتان نەدات، چونکە هەر پارە و پووڵە بۆتە هۆی جیابوونەوەی و جیاوازی نێوان خەڵکان. ئەم قسەیە قسەی فەزلی کوڕی عەباسە. 14، هەر کەسێ هەموو کاتەکانی خۆی لە ماڵ و سامان کۆکردنەوە، لە ترسی ئەوەی کە هەژار نەبێ، ئەوەی بەم کارەی دەیکات خۆی بە خۆی هەژارییە. پانزەهەم، زۆر جاری وا دەبێ ماڵ و سامانی زۆر دەبێتە هۆی لەناوبردن و لەناوچوونی مرۆڤ، وەک چۆن پەڕی زۆری جوانی تاوز، پەڕ و پۆکەی دەبێتە هۆی سەربڕین. شانزە، خەڵکی ڕوو دەکەنە کەسێک کە ماڵ و سامانی هەبێت. 17، هەموو زیندوویەک لە ماڵ و سامانی پاش مردنی تەنها پارچە قوماشێکی بۆ دەمێنێتەوە کە پێی دەشارنەوە. هەژدەهەم، ماڵەکانمان بۆ میراتگرانمان کۆدەکەینەوە. 19، باشترین ماڵ ئەوەیە کە مرۆڤ خۆی پێی بپارێزێت لە شەڕەف و کەڕامەتی و بەکاری بهێنێ لە کردار و کاری باشدا. بیستەم، کەسم نەبینیوە وەک ماڵ کۆکارەوە نەخۆشدار بێ، وەک چاو چنۆک بە هەژاری سەر لە ژێر گڵ دەنێ. 21، ماڵ و منداڵ و کەس و کار لە لای مرۆڤ سپاردەیە، ڕۆژێک دەبێت ئەو سپاردەیە ببڕێتەوە. 22، ماڵ سەرچاوەی هەموو خێرێکە بۆ کەسێ کە مرۆڤێکی چاک بێت، سەرچاوەی هەموو خراپەیەکە بۆ مرۆڤێکی بەدکار بێ. 23، ماڵ گەورەتانە یان خزمەتکارتانە. 24، ئەگەر ئەتەوێ ماڵ بدووریتەوە ئەوا ماڵ بچێنە. 25، ئەگەر ماڵ پێش بکەوێت ئەوا هەموو دەرگاکان دەکرێنەوە. 26، هەرکەسێ ماڵی بە سووک بخاتە بەردەستی ئەوە ڕێزی خۆی دەوێ. 27، هەرکەسێ بێ ماڵ بێت هاوەڵ و برادەریشی کەم دەبێت. 28، پیاوی بێ ماڵ وەک گورگی بێ ددانە. 29. دەبینەوە ماڵ ماڵ ڕادەکێشێت. سی، ئەگەر ماڵت لەسەر سەرت دانا ئەوا سووکت دەکات، ئەگەر بیخەیتە ژێر پێیەکانت بەرزت دەکاتەوە. 31، هەڵسوڕێنەری جەنگ سێیە، ماڵە، ماڵە، ماڵە. 32، ماڵ میوانێکە هەموو کات بەخێر هاتن دەکرێت. 33، هەر کەسێ بێ ماڵ بێت هەژارە، هەر کەسێکیش تەنها ماڵی هەبێت لەو هەژارترە. 34، ماڵی خۆت بە فیڕۆ مەدە، ماڵی خەڵکی بە چاک هەڵگری و بیپارێزی. ماڵی ڕاستی ئەوەیە کە پێش خۆتی بخەیت. ئەو ماڵەی بەجێی دەهێڵی هی خەڵکیە بە میرات دەگیرێ. 35 ئاگات لە چاو گرتنی ماڵ و سامان بێت چونکە بەڕاستی ڕووناکی چاو ناهێڵێ. 36 ماڵ بڕبڕەی پشتی ژیانە، کەرەستەی هەموو ئارەزوومەندییەکیشە. 37 بزانە دونیا ئەوەندەی بۆ تۆیە کە تۆ دواڕۆژی پێ بۆ خۆت چاکساز بکەیت کەواتە بەکاری بهێنە بۆ خێر و چاکە، مەبە بە پاسەوانی ماڵی خۆت بۆ خەڵکانی تر. 38 ئای چەند هاوەڵم زۆر بوو کاتێ کە ترێکەم دۆشاوی هەبوو. بە پێچەوانەوەشەوە بێ هاوەڵم ئەگەر ترێم وشک بوو بۆ دۆشاو بەکار نایەت. چەندە ماڵ زۆر بێ ئەوەندەش سەرقاڵیە. خاڵی چلهەم، هەرکەسێ پارەکانی بەند بکات ئەوا ئەو دەبێتە بەندی دەستی پارەکانی هەرکەسێکیش بەکاری بهێنێ ئەوا لە ڕێگە و سوودی خۆی بەکاری هێناوە. کاتێ ماڵ بێتە قسە ڕاستی خۆی دەشارێتەوە. ئەو ماڵەی بەبێ ماندوو بوون پەیدا ببێت بەبێ سوود و هوودە دەچێت. ئەو ماڵەی بە ئاسانی بێت بە ئاسانی دەڕوات، ماڵ وەک چڵکی گوێ وایە، ئەگەر گوێی لێ خاوێن کەیتەوە ئەوا سوودی لێ دەکەیت، بەڵام ئەگەر بیهێڵیتەوە ئەوا زیانت پێ دەگەیەنێت. 45 ماڵ و سامان وەک ماسولکە وان، ئەگەر بەکاری نەهێنی لاواز دەبێت. 46 ماڵ وەک سەمادی کیمیاوی وایە، سوود ناگەیەنێ ئەگەر بڵاو نەکرێ. 47 ماڵ ئەگەر بەکاری بهێنی دۆست و هاوەڵتە، بەڵام ئەگەر بەکارت بهێنێ دوژمنتە. 48 ماڵ خزمەتکارێکی باشە، بەڵام سەرگەوەیەکی گەندەڵە. 49 بێجگە لە خودای گەورە خودایەکت لە زێڕ و زیو بۆ خۆت داناوە. ئەی چ جیاوازییەک لە نێوان تۆ و بت پەرستێک هەیە، ئەوەندە نەبێ کە ئەو بت دەپەرستێ تۆش پارە دەپەرستی. 50 پارە ئەمڕۆ بووە بە پێوەر بۆ هەموو خزمەتێک کە دەکرێ و بۆ هەر لێهاتووی و پسپۆڕییەک و بەرهەمهێنانێک. 51. هەر کەسێ وا گومان ببات و بڕوای وابێ کە ماڵ هەموو شتێکە، هەموو شتێکیش دەکات بۆ بەدەستهێنانی ماڵ و سامان. گەورەیی و ناوداری و پەیوەندی بە بەختەوەرییەوە. یەکەم، هەر کەس خۆی دووچاری مەترسییەکان نەکاتەوە، گەورەیی و ناوداری نابێتە کورسی بچێتە سەری. بەرزی و شکۆداری بەدەست ناهێنێ کەسێک هەردەم مەترسییەکان پێش بخات. هەر کەسێ بڵندی و شکۆداری بوێت بەبێ خۆ ماندووکردن و هەوڵی بێ وچاندان بۆی کاتی تەمەنی سەر دەچێت بەبێ ئەوەی بگات بە مەبەستی. دووەم، ئاگادار بن لە ڕێگەی بەرەو بەرزی و شکۆداری، ئەوەی پێی هەڵدەستم و بۆی دەچم ئەم خاڵانەیە، خاوێنی لە دەست و زمان و چاو و داوێنی، هەوڵ و خۆ بەرەو پێش بردنە، سوور بوون و کۆڵنەدانم، بەدەست هێنانم بۆی. سێهەم، وا گومان نەبەیت کە شکۆداری خورمایەکی بێ ناوکە و تۆ دەیخۆیت، شکۆداری بەدەست نایەت هەتا تاڵی دان بە خۆداگردن هەڵمەقووت نەکەیت. چوارەم، مەردایەتی و چاکی و خاوێنی دەست و زمان و چاو و داوێن کورترین ڕێگەیە بۆ سەرکەوتن و شکۆداریت. پێنجەم، ئەو ڕێگەی کە داخراو بێت بە گوڵ و بۆنی خۆش هەرگیز و هەرگیزا و هەرگیز بەرەو شکۆداریت نابات. شەشەم، تاکە ڕێگەی تۆ بۆ ئەوەی خەڵکی بە باشی باست بکات هەستان و کردنی تۆیە بۆ چاکەکاری. حەوتەم، ناوداری و باسکردنت بە چاکە ژیانی دووەمی تۆیە. هەشتەم، شکۆداری وەک ئافرەتێکی جوان وایە خۆی نادا بەدەستەوە تەنها بۆ کەسێک نەبێت کە قوربانی لە هەوڵی هاوسەرگیری بۆ بکات. نۆیەم، شکۆداری و سەربەرزی بازرگان لەوەدایە لەناو کیسەکەیەتی، بەڵام شکۆداری و سەربەزی زانا و دانا لەناو نووسینەکانیەتی. دەهەم، شکۆدارییەکت ئەگەر بەهۆی پارە و ماڵەوە بۆت پەیدا و دروست بێت ئەوەندە لەگەڵتە کە خاوەن پار و پوڵ بیت، بەڵام شکۆداریت بەهۆی ڕێزی خۆتەوە دروست بووبێ هەرگیز لێت نابێتەوە. یانزەهەم، زۆرن ئەو کەسانەی کە شکۆدار بوون یان لەسەر شانی دۆست برادەرەکانیان بەدەستیان هێناوە یان لەسەر کەللەی دوژمنانیان ئەوان ناسراون و بەدەستیان هێناوە. دوانزەهەم، شکۆداری دانایان لە پاش مردنیان مێژوو پێی دەزانێ. سیانزە، لە بەدبەختی هەڵکەوتوان ئەوەیە کە خەڵک هەستیان پێناکەن لە پاش مردنیان نەبێت. چواردەهەم، مێژووی ئەم ژیانە بریتییە لە ڕۆژانەی کەسانی گەورە و هەڵکەوتوو. خۆشەویستی و میهرەبانی بەرامبەر یەکتر و پەیوەندی بە کامەرانیەوە. یەکەم، خوای پەروەردگار دەفەرمێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیها وجعل بینکم مودة ورحمە ان فی ذلک لآیات لقوم یتفکرون. واتە، لە نیشانە و بەڵگەی دەستەڵات و توانای خودایە کە لە دەروونی خۆتان هاوسەری بۆ دروست کردوون، بۆ ئەوەی ئێوە هێمن و دڵنیا و ئۆقرە بگرن بۆ لای هاوسەرەکانتان و لە نێوان ئێوەدا سۆز و میهرەبانی دروست کردووە، لەگەڵ ئەمەشدا نیشانەکان و بەڵگە ڕوون و ئاشکراکانی تیا. گەورەدایە بۆ ئەو کەسانەی کە توانای بیرکردنەوەیان هەیە و بیر دەکەنەوە لە شوێنەوار و نیشانە و دەستەڵات و میهرەبانی خودای گەورە. دووەم پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ سوێند بەو خوایەی کە دەروونی منی بەدەستە هیچ کەسێک ناچێتە بەهەشتەوە تا باوەڕ نەهێنێ و باوەڕیشی نییە و نابێ ئەگەر خۆشەویستیتان لە نێوان یەکتر بۆ یەکتر نەبێت. سێیەم هەر پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ هیچ کەسێک لە ئێوە باوەڕی نییە و نابێ هەتا منی خۆشتر نەوێت لە دایک و باوکی و منداڵەکانی و لە هەموو خەڵکانی تریش بە تێکڕا. چوارەم، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ بەدڵنیاییەوە هیچ کەسێک باوەڕی تەواو نییە هەتا ئەوەی بۆ خۆی پێی خۆشە لە خێر و خۆشی بۆ براکەیشی بەهەمان شێوە پێخۆشحاڵ بێ و خێر و خۆشی بوێ. پێنجەم، سەری هەموو هۆشێک لە دوای باوەڕ بە خودا بوون چاکەکردنە و خۆشی خەڵکی ویستنە، دروستکردن و کردنی چاکەیە بەرامبەر هەموو کەسێک. شەشەم، ئەوەی بۆ خۆت پێ خۆشە بۆ خەڵکیش پێت خۆش بێ، ئەوەی بۆ خۆت پێت ناخۆشە بەهەمان شێوە بۆ خەڵکیش پێت ناخۆش بێ. حەوتەم، ئەگەر دۆستایەتی پاک و بێگەرد نەبێ هیچ خێرێک نییە لە دۆستایەتییەک بە زۆر لە خۆ کردن بێ، هیچ خێرێک لە دۆستێک نییە کە خراپەی برادەرەکەی بوێ، پێنەزان بێ بۆ ئەو ژیان بردنە سەرەی پێش ئێستایان، نهێنیەکانی ئاشکرا بکات و دەریان خات لە پاش ئەوەی تا دوێنێ دەیپۆشی. هەشتەم، خۆشەویستی و دۆستایەتی ناشارێتەوە با هەوڵی شاردنەوەشی بدەیت، بەڵام ڕق لێ بوون نەویستن هەر بە چاواندا بۆت دەردەکەوێ. نۆیەم، ئەگەر خودا کەسێکی خۆش بوێ خۆشەویستی ئەخاتە دڵی خەڵکیەوە. دەهەم، با هەر کەسێک لە ئێوە یەکترتان خۆش بوێت. یانزەهەم، بە هەڵسوکەوتی جوان بەرامبەر یەکتر خۆشەویستی بەردەوام دەبێت. دوانزەهەم، ئەو دڵەی خۆشەویستی بۆ خەڵکانی تیادا بێت، جێگەی هەموو دونیای تێدا دەبێتەوە. سیانزەهەم، گۆڕینەوەی خۆشەویستی هەمەلایەنە کڵاوی بەختەوەری و کامەرانی لەسەر یەکتر نانە. چواردەهەم، ئەو جێگەی تۆی لێیە ڕووناکی کەرەوە. پانزەهەم، خۆشەویستی ناکڕرێت و نافرۆشرێ. شانزەهەم، ئەگەر خۆشەویستی ئاماژەی بۆ کردن شوێنی بکەون، ئەگەر هەردوو باڵی بەسەر کێشان گوێڕایەڵی بن، ئەگەر بە قسە و بە گفت هات لەگەڵتان بە ڕاستی بزانن، چونکە خۆشەویستی نابەخشرێ ئەگەر لە خۆیەوە نەبێت و لێشی وەرناگیرێ ئەگەر بە خۆیەوە نەبێت. حەڤدەهەم، هەر کەس تۆی بۆ مەبەستێک خۆش بوێ لە کۆتایی و دەرەنجامدا ڕقی لێت دەبێتەوە. هەژدەهەم، هەر کەسێ تۆی بۆ کارێک بوێت لە پاش ئەو کارە تۆی ناوێت. سەرکەوتن و بەدەستهێنانی ئاواتەکان و پەیوەندیان بە بەختەوەریەوە. یەکەم، خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، قد افلح المومنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون، واتە، بەڕاستی و دڵنیایی بەختەوەرو سەرفراز و سەرکەوتوون باوەڕداران و ئەو کەسانەی کە لەناو نوێژەکانیان دڵەکانیان لەوپەڕی خوداترسیدایە و ئەو کەسانەی کە لە شتە گاڵتە و گەپەکان پشت هەڵکارن و ئەو کەسانەی کە بە ڕاستێتی و تەواوەتی زەکاتی ماڵی خۆیان دەردەکەن. دووەم، هەروەها خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، واتقوا اللە لعلکم تفلحون، واتە ئێوە لە خوداتان بترسن بە هیوای ئەوەی بەختەوەر و کامەران و سەربەرزتان بکات. سێیەم، خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ولتکن منکم امە یدعون الی الخیر ویامرون بالمعروف وینهون عن المنکر واولئک هم المفلحون، واتە با هەر کەسێ لە ئێوە وەک گرۆیەک و کۆمەڵێک ڕۆڵی فەرمان بە چاکەکردن و قەدەغەکردن لە خراپە ببینێت، ئەم جۆرە کەسانە هەر ئەوان کامەران و شاد و سەرفراز و سەرکەوتوو و بەختەوەرن. چوارەم، دەستکەوت لە هەوڵداندایە و لە کیسچوون لە تەمەڵی و تەوەزەلی و کارنەکردندایە. خۆت ماندوو هیلاک بکە لە هەوڵدانت بەدەستی دەهێنی لە نزیکترین کات ئەوپەڕی هیوا و تاوانت. پێنجەم، مرۆڤ تەنها کوڕی کارەکانیەتی هەر کەس هەوڵ و کۆشش کار بێ شیاوی شکۆداریە بە هیوا بەرز بەرەو ئاسۆی بڵندی دەچێ. شەشەم، سەرکەوتنی مرۆڤ بەستراوە بە هەوڵ و کۆششەکانیەوە. حەوتەم، هەندێکمان بە زیرەکی و ئازایی و لێهاتوویی خۆمان سەرکەوتن بەدەست دەهێنین. هەندێکی تریشمان سەرکەوتنی هۆی نەزانی و گێل و وێڵی خەڵکانی ترەوەیە. هەشتەم ئەگەر کاتێک هات بزانین چۆن هەرەسمان هێنابوو هەر ئەو کات دەزانین سەرکەوتنمان بە چی دەبێت. نۆیەم بەردەوام بوون و ڕاگیربوون تاکە ڕێگەی سەرکەوتنمانە. دانایی و زاناییمان سەرچاوەی هێز و توانا و بازوومانە. دەهەم لەسەر ڕێگەی سەرکەوتن ئاماژەی خێرایی و تیژڕۆیی دیاری نەکراوە. یانزەهەم بەردەوام بوون و کۆڵنەدان دوو منداڵی یەک سکەن. دوانزەهەم سەرکەوتن پایە پایەیە ناتوانی پیایدا سەرکەوی و هەر دوو دەستت لە گیرفانەکانتدا بێت. سیانزەهەم ئەگەر ئەتەوێ سەرکەوتوو بی لە ژیانتا ئەوا کۆڵنەدان بکە بە هاوەڵی تاکی خۆشەویستی خۆت، ئەزموونەکان بکە بە ڕاوێژکاری و. دانا و زانایی خۆت، ئەگەر و ئاگا لێبوون بکە بە برای خۆت، هیوا و ئاواتەکانت بکە بە پاسەوانی لێهات و چاونەترسی خۆت. چواردەهەم ڕەوانبێژ و قسەزانترین وتار خوێن سەرکەوتنە. پانزەهەم هەرکەس خۆی نەخاتە مەترسیەکانەوە بۆ بەدەستهێنانی ئاواتەکانی هیچ سەرکەوتنێک بەدەست ناهێنێ. شانزەهەم لە پێش هاویشتنی تیر دەبێت تیژ بکرێت و. فێری هاویشتنی بی. بەهرە و پەیوەندی بە بەختەوەریەوە. یەکەمیان خوای پەروەردگار دەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم وان تعدوا نعمة اللە لا تحصوها ان اللە لغفور رحیم. واتە، ئەگەر بەهرە و بەخشینەکانی خودا بژمێرن لە ژماردن نایە بۆتان، بەڵام بەڕاستی خودا لێخۆشبوو و میهرەبانە پێتان. دووەمیان خوای پەروەردگار دەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم واسبغ علیکم نعمه ظاهرة وباطنە. واتە خودا ئێوەی داپۆشیوە بە بەهرە و چاکەکانی، چ لای ئێوە ڕوون و ئاشکرا بێ یان نادیار بێ لێتان. سێیەم، خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، واما بنعمة ربک فحدث، تۆ باس و پێزان بە لە بەهرەکانی خودا بەسەرتەوە. چوارەم، ئێوە ژیان بە زبری ببەنە سەر چونکە بەهرەکان هەتا سەر بۆ کەس نامێنێ. پێنجەم، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، خودا جوانە و جوانی پێ خۆشە لە کردار و وتە و ڕەوشتا. پێی خۆشە شوێنەواری بەهرەکانی لەسەر بەندەوە ببینێت، ئەوەی پێ ناخۆشە مرۆڤ هەر بە هەژاری و نەداری خۆی نیشان بدات. شەشەم، ئەگەر ئەتەوێ بزانی بەهرەکانی خودا بەسەرتەوە ئەندازەکانی چەندە ئەوا هەردوو چاوی خۆت ببەستەوە بۆ ئەوەی دونیات بە تاریکی بێتە پێش چاو. حەوتەم، جوانترین ڕوو لە گەردووندا ڕووی چاکەکارە بەرامبەر هەژار و لێقەوماوان و ڕاستترین دەستیش لەپ و دەستێکە بەهرەدار بێ و ببەخشێ. هەشتەم، بە سوپاسکردن بەهرە و بەخشینەکان لەسەر مرۆڤ بەردەوامیەتی دەبێت. نۆیەم، هیچ بەهرەیەک بەردەوامیەتی نابێ ئەگەر مرۆڤ پێنەزان بێ و هیچ بەهرەیەکیش لەکیس ناچێ کە مرۆڤ سوپاسی لەسەر کردبێ. دەهەم، هەموو خاوەن بەهرەیەک ناحەزپێبەری هەیە. یانزەهەم، بەڵای چاکەی خەڵک کە بەسەرتەوەیە ئەوەیە باسی چاکەکەی دەکات کە لەگەڵی کردوویت. دوانزەهەم، ئەوەی تازە پێ بگات لە بنەڕەت و ڕەچەڵەکدا بە هەژاری هاتبێ هەردەم ڕیخۆڵەکانی هەر بە برسی دەمێنێ با ببێتە خاوەن گەورەترین گەنجینەش. سیانزەهەم، هەر کەسێ سوپاسی بەهرەکانی لەسەر نەکات ئەوا دەروون نزمە، هاوەڵی کردنی کەسی ستەمکار هیچ خێر و بێر هێنەر نییە. چواردەهەم، ئەگەر کەسێک خودا هەردوو دەستی پڕ کرد لە بەهرە و بیڕژێنێ بەسەریدا بەردەوام بوونی ئەو لەسەری ئەو دەمێ کاتێ سوپاسی خودای لەسەر بکات گەش بینی و ڕەش بینی. خوای پەروەردگار دەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم فاما الذین آمنوا فزادتهم ایمانا وهم یستبشرون واتە ئەو کەسانە کە باوەڕدارن باوەڕیان پێ زیاد دەبوو مژدە و گەشبینیان بە یەکتر دەدا بەڵام ئەو کەسانەی کە دڵەکانیان نەخۆش بوو ئەوان خراپەیان زیاد بوو بۆ لای خراپەی تر دەچوون ئەوان مردن لە کاتێکدا بە کافری مردن. زۆر پیاو چاکانێک هەیە گەشبینە بەو کارە ناخۆشانە چونکە ئەوان دەزانن خێری ئەوانی تیادایە وەک خوای پەروەردگار دەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم وعسی ان تکرهوا شیئا وهو خیر لکم وعسی ان تحبوا شیئا وهو شر لکم. باوکی دەڕدا دەڵێ سێ شتم خۆش دەوێ خەڵک لایان ناخۆشە، هەژاری و نەخۆشی و مردنم پێ خۆشە، چونکە هەژاری دەتگێڕێتەوە لە خراپە و نەخۆشیش سڕینەوەی تاوانە و مردنیش گەیشتنە بە خزمەت خودای گەورە. بۆیە پێغەمبەر یوسف علیە السلام بەندیخانەی پێ خۆشتر بوو لە خراپەکاری، قال رب السجن احب الی مما یدعوننی الیه، وەک چۆن معازی کوڕی جەبەل بەخێرهاتنی مردنی دەکرد پێی خۆش بوو، خۆشەویستێکە هات، بەڵام من هەژار لە کارەکاندا بەختەوەر دەبێ، کەسێ کە پەشیمان ببێت لەوەی کە کەم و کورتی هەبووبێت لە کارەکاندا و ئێستای بقۆزێتەوە. بەڵام هەندێ کەس هاواریان لێ بەرز دەبێتەوە کە بزانن دەمرن، قسە بە مردن دەڵێن و لێی ڕادەکەن بە خەیاڵی خۆیان. هەروەک خوای پەروەردگار دەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم قل ان الموت الذی تفرون منه فانه ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشهادة فینبئکم بما کنتم تعملون واتە، ئەوەی ئێوە لێی ڕادەکەن پێتان دەگات، ئەی شەهید بوونی لە ڕێگەی خودا زۆر کەسێک ئاواتی بۆ دەخوازێ، فمنهم من قضی نحبه ومنهم من ینتظر. کەسانێک هەن دەترسن لە مردن. قل فادرءوا عن انفسکم الموت ان کنتم صادقین، واتە، ئەی پێغەمبەر تۆ پێیان بڵێ ئێوە مردن لە خۆتان دوور بخەنەوە ئەگەر ڕاستگۆن. خێر و چاکەکردن بە ماڵ و سامان ڕاوانییە بۆ سینگ و سینە و بەختەوەرییە بۆ دەروون و حەوانەوەیە بۆ لاشە. بەڵێ دەچیتە ژێر ئەوەی کە غەمەکانت بڕوێنی، بەڵکو باشترین کار بۆ ئەو ناخۆشیانە چاکەکردنە لەگەڵ خەڵکان. ئێوە لە ماڵی خۆتان خێر بکەن، یان پیاوان و ژنان کە خێر و چاکەکارن، پێغەمبەر باسی دوو کەس دەکات یەکێکیان خێرکار و خێرخوازە، ئەم کەسە بە بەردەوامی خێر دەکات هەتا ئەو جل و بەرگەی کە لەبەریەتی فراوان دەبێت جلی ئاسنینی لەبەر دەکرێ بۆ ئەوەی ببێتە قەڵغان بۆی لە خراپەی دوژمن هەتا وای لێدێ هیچ شتێک کاری لێ ناکات، بەڵام کەسی دووەم هەر دەست دەگرێتەوە و کراسەکەی بەری تەسک دەبێت لەسەری هەتا دەیخنکێنێ. خوای پەروەردگار دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم ومثل الذین ینفقون اموالهم ابتغاء مرضات اللە وتثبیتا من انفسهم کمثل جنة بربوة اصابها وابل فآتت اکلها ضعفین. فان لم یصبها وابل فطل واللە بما تعملون بصیر. واتە، ئەو کەسانەی کە خێر و چاکە دەکەن لە ماڵەکانی خۆیان، مەبەستیان ڕازی کردنی خودایە و بە دڵی خۆیانە، ئەوانە وەک بێستانێک وایە لە جێگەیەکی باش خودا ئاوی بارانی ڕەحمەتی بۆ بنێرێ و دووقات بەر بگرێ، ئەگەر ئاوەکەشی بەر نەکەوێ وردەبارانێ خێر و بەرەکەتی بەر دەکەوێ، خودا کارەکانتان دەبینێ. خوای پەروەردگار دەفەرموێ، ولا تجعل یدک مغلولە الی عنقک ولا تبسطها کل البسط فتقعد ملوما محسورا، دەستی خۆت مەخە گەردنتەوە و بیبەستی ئەگەر دەست ڕەزیل بوو، بەخیل بوو، ئەوا ڕۆح بەخیلە، بۆیە کاردانەوەی هەیە لەسەر ڕووکەشەکانت. چاوچنۆکەکان لە هەموو کەس زیاتر دڵیان تەنگە، خەفەت بۆ هەموو شتێکی بێ نرخ دەخۆن. ئەگەر ئەوان بیانزانیایە بەختەوەر بۆ خۆیان بەخشینەکانیانە، هەوڵیان بۆ دەدا کە چاکەکار بن. ان تقرضوا اللە قرضا حسنا یضاعفه لکم ویغفر لکم واللە شکور حلیم. واتە ئەگەر ئێوە قەرز بەدەن بە خودا خودا بۆتان دووقات دەکات لە گوناهتان خۆش دەبێ. هەروەک خوای پەروەردگار دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم ومن یوق شح نفسه فاولئک هم المفلحون ئەی ئایا کۆکردنەوەی ماڵ دەبێتە هۆی زیاد بوون و درێژکردنی تەمەن یان ئایا بەخشینی ماڵ دەبێتە هۆی کورتکردنی ژیان نەخێر ئەمە ڕاست نییە. تەنها ئەم ژیانەی دونیامان نییە و بەس. بەختەوەری دواڕۆژ بەستراوە بە بەختەوەری ژیانی دونیامان، بۆیە پێویستە لەسەر هەر هۆشمەندێک چاک بزانێت ژیانی ئەم دونیایە بەستراوە بە ژیانی دواڕۆژەوە، بزانێت ئەم دوو ژیانە یەکن ئێستا و داهاتوو و بینراو و نەبینراو، دونیا و دواڕۆژ و ئەمڕۆ و سبەینێ، هەندێک کەس وایان گومان دەبرد کە ژیانیان تەنها ئەم دونیایەیە، بۆیە هەموو کارەکانی تەنها هەر ویستن و حیساب کردنە بۆ ئەم دونیایە. دکتۆر عایض القرنی دەڵێ سەرم لە خۆم سوڕ دەمێنێ لەو کەسانەش وان بە دەورمدا هیوا و ئاواتی دونیای زۆر و دووریان هەیە، خەو بینینێکی درێژ دەبەن، دەیانەوێ هەمیشە لەم دونیایە بمێننەوە، هەر ئەوەند نابات هەتا یەکێک لە ئێمە دەڕوات و بەبێ ئەوەی خودا حافیزی و ماڵئاوایی لە کەس بکات. وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت. ئەمانەش سێ ڕاستین دەیخەمە پێش چاو. یەکەم، چۆن گومان دەبەیت بحەوێیتەوە و دڵنیا بیت ئەگەر لە خودا و کردارەکان و فەرمانەکانی و ڕووداوەکانی ڕازی نەبیت؟ دووەم، ئایا سوپاس و پێزانینی خۆت بۆ خودا کردووە بەرامبەر ئەو بەهرانەت؟ ئەگەر تۆ سوپاسی کەم نەکەیت سوپاسی زۆریشت پێ ناکرێ. سێیەم، ئەی بۆ ئێمە سوود لە بەهرە و بەخشینەکانی خودا وەرناگرین، بەکاری بهێنین لە ڕازی بوونی خودا؟ سیفەتە جوان و پڕ بەهاکان لە هۆش و لاشەماندایە، بەڵام وەک کانزا داپۆشراوەکان داپۆشراون لە ژێر گڵدا، لە قوڵایی و ناخی زەویدایە. کەسێکی زیرەک نەبوو قۆڵی لێ هەڵماڵێت دەست بکات بە دەرهێنانیان بیانشوات و خاوێنیان کاتەوە لەو گوڵ و قوڕەی کە جوانیەکەی داپۆشیوە. خۆت جوان بکە بوونەوەر بە جوانی دەبینی. ئەوەی کە ئەبێتە هۆکار بۆ ئەوەی ئێمە بەختەوەریەکەمان خۆشی لێ ببینین، خۆشی وەرگرین لە جوانی و ڕازاوەی ئەم ژیانە تا ئەو سنوورەی کە خودا دەرفەتی پێداوین. خودای گەورە باخ و بێستانی ڕازاندۆتەوە، چونکە خۆی جوانە و جوانیشی خۆش دەوێ، بۆ ئەوەی نیشانە و بەڵگەی دەستەڵاتی خودا و تاک و تەنهایی ئەو لەم دروستکراوانەدا بێتە دی، وەک دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، هو الذی خلق لکم ما فی الارض جمیعا، خواردنی بەتام و چێژ ڕوانینی بۆ ئەم گەردوونە دڵمان زیاتر دەکاتەوە، خۆشی و شادی و بەختەوەری بۆ دێنێ، کلوا مما فی الارض حلالا طیبا. هەروەک لە فەرموودەیەکیشدا هاتووە، لە دونیای ئێوە خودا ئەم شتانەی بۆ خۆشەویست کردووم، بۆنی خۆش و ئافرەتی باش و بیلبیلەی چاوم لە نوێژدا دەخوێنمەوە. ئەوەی بە ناوی زوهدەوە گوللە بە تاریکییەوە دەنێت، بە ناوی لە خواترسییە کە لە بەرنامەی زەوی وەرگیراوە. بەرنامەی جوانی ئاسمانی لاڕەش کردووین، هەر بۆیە مرۆڤایەتی بە تێکڕا لە سەرگەردانیدا دەژین. بۆیە ژیانیان هەموو لە غەم و خەم و برسێتی و شەونخوونی و دوور لە هەموو مانایەکی حەوانەوەیی ڕاستەقینە دەژین. وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم وەڵامی سێ گەنجەکەی دایەوە و هێنانەوە سەر ڕێگەی ڕاست. هەروەک دەفەرموێ من بەڕۆژوو دەبم بەڕۆژووش نابم، شەو نوێژ دەکەم و خەویش دەکەم، ئافرەتیش مارە دەکەم، گۆشتیش دەخۆم، هەر کەسێ لە ڕێگەی من لادا کە بریتییە لە مانەوە لە من نییە. ئەگەر سەرت سوڕ بمێنێ با سەرت لەوە سوڕ مێنێ کە هەندێ کەس و کۆمەڵ چی بە خۆیان دەکەن. ئەمیان خورمای ڕوتاب ناخوات، ئەوەیان پێناکەنێ، وەک ئەوەی نەزانن ئەوە سزای دەرووندانە و کوژاندنەوەی ڕووناکییەکانیەتی. قل من حرم زینە اللە التی اخرج لعباده والطیبات من الرزق بۆیە بەڕاستی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە هەموومان دونیا نەویستر و بەتەقواتر بووە، هەنگوینی خواردووە، خوای گەورەش بۆیە دروستی کردووە بۆ ئەوەی بخورێت، یخرج من بطونها شراب مختلف الوانه فیه شفاء للناس ان فی ذلک لآیە لقوم یتفکرون. ژنی هێناوە لە بێوەژن و کچیش، انکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع. جوانترین پۆشاکی لەبەر کردووە بەتایبەت لە کاتی جەژن و بۆنەکان، خذوا زینتکم عند کل مسجد. ئازیزمان پێغەمبەر صلی اللە علیه وسلم لە یەک کاتدا مافی ڕۆح و پێداویستیەکانی دەدات و مافی جەستە و لاشەی لە هەمان کاتدا دەدات، بەختەوەری دونیا و دواڕۆژی کۆدەکردەوە، چونکە ئەو پێغەمبەرە نێرراوە بۆ مرۆڤایەتی بە ئایینی فیتڕەت، واتە ئەوەی کە خودا بۆ بەندەکانی هەڵیبژاردووە کە لەسەری بڕۆن، بۆ نموونە چۆن چاو بۆ بینینە یان گوێ بۆ بیستنە، ئەمانە پێیان دەوترێت فیتڕەت. خوای پەروەردگار دەفەرموێ، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید، ئەگەر ئێوە سوپاس و پێزانینی خودا بکەن لەو بەهرانەی کە بەسەریدا ڕژاندوون، ئەوا خودا سۆزی ئەوەتان پێدەدات هەردەم بەسەرتانا بڕژێنێ و ببارێنێ لە خێر و بێر، ئەگەر ئێوە پێنەزانی و بە کەمزانینی بەهرەکانی خودا بن، ئەوا سزا و تۆڵەی خودا زۆر توند و دژوار و چاوەڕوان نەکراوە. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا، ئەم یاسا و بنەما و بنچینانەش فەرامۆش مەکە. یەکەم، باوەڕ بە خودا و ڕۆژی دوایی خەمڕەوێنە، لابەری پەژارەکانە، ئۆقرە و بیلبیلەی چاوی خوداپەرستانە، دڵخۆشکاری خوداویستانە. دووەم، ئەوەی ڕابورد لەدەست چووە، ئەوەی کە ڕۆیشت مردووە، بیر لە ڕابردوو مەکەوە چونکە کاتی بەسەر چووە. سێیەم، ڕازی بە بەوەی کە ئەبێ ببێت، ڕۆزی دیاری کراوە، هەموو شتێک بە تەرازووی خۆیەتی، پەرۆشی خۆت فڕێ بدە. چوارەم، ئاگادار بە بە یادی خودا دڵەکان ڕاگیر دەبێ، تاوانەکان دەسڕێتەوە و خودات لێ ڕازی دەبێ، ناخۆشیەکانت لەسەر لادەبا. پێنجەم، چاوەڕوانی سوپاسی کەس مەکە، بەسە کە خودا پاداشتت دەداتەوە، خۆت سەرقاڵ مەکە بەو کەسانەی کە ناحەزتن یان پێنەزان و ڕق و کینەیان لێتە. شەشەم، ئەگەر بەیانیت لێ هات چاوەڕوانی ئێوارە مەکە تەنها لە سنووری ئەمڕۆدا بژی، گرنگیدانت بۆ چاککردنی ئەمڕۆت بێت. حەوتەم، واز لە داهاتوو بهێنە هەتا کاتی دێت، خۆت سەرقاڵی سبەینێ مەکە، چونکە ئەگەر ئەمڕۆت چاک بکەیت سبەینێت خۆی چاک دەبێ. هەشتەم، دڵت خاوێن بکەوە لە ناحەزی و لە کینە، ڕقەکانی لێ دەربهێنە، دڵت ڕابهێنە لەسەر خۆشویستنت بۆ خەڵکی. نۆیەم، خۆت گۆشەگیر بکە تەنها لە کاری چاک نەبێ، با زیاتر لە ماڵ بیت، کاری خۆت گرنگی پێ بدە، تێکەڵ بوونت لەگەڵ خەڵک کەم بکەوە. دەهەم، پەڕتووک چاکترین هەڤاڵە، شەوی لەگەڵ ببە سەر. هەڤاڵێتی زانست بکە و برادەرایەتی زانین بکە. یانزەهەم، گەردوون لەسەر یاسای ڕێک و پێکی ڕاوەستاوە و داندراوە، بۆیە پێویستە لەسەر ڕێک و پێکی بیت لە ماڵ و جل و بەرگ و پەڕتووکخانە و گشت ئەرکەکانت. دوانزەهەم، بڕۆ دەرەوە و چۆڵایی ببینە، پێداچوونەوەی بێستانە دەنگخۆشەکان بکە، بڕوانە دروستکراوی دروستکار و داهێنراوانی داهێنەر، کارجوانی و ڕێک و پێکی لێ تێبگە. سیانزەهەم، وەرزش بکە بە ڕۆشتنی خۆت، تەمەڵی و تەوەزەلی فڕێدە، ماڵئاوایی لێ بێ ئیشی و چۆڵی بکە. چواردەهەم، مێژوو بخوێنەوە، بیر لە سەرسوڕهێنەرەکان بکەوە، سوود و خۆشی بە چیرۆکەکانی وەرگرە. پانزەهەم، ژیانی خۆت نوێ بکەرەوە، هەمەڕەنگی لە بوارەکانی ژیانتا هەبێت، ئەوەی کە هەردەم لەسەری دەڕۆی بیگۆڕە. شانزەهەم، هۆشیارکارەکان کەم بکەوە لە ژیانی خۆت وەک چایی و قاوە و دوور بە لە جگەرەکێشان و شیشە و لەم بابەتانەی تر. حەڤدەهەم، گرنگی تەواو بدە بە خاوێنی ماڵ و جل و بەرگ و خۆت و ڕێک و پێک بکە، سیواک و بۆنی خۆشت لێ نەبڕێ. هەژدەهەم، نەکەی ئەو پەڕتووکانە بخوێنیتەوە کە دەبنە هۆی ڕەشبینی و بێهیوایی و مەئیوس بوون. نۆزدەهەم، بیربکەوە کە پەروەردگارت لێخۆشبووی زۆرە و گەڕانەوەی تۆ وەردەگرێت، لە بەندەکانی خۆش دەبێ، خراپەکانیان دەگۆڕێ بە چاکە. بیستەم، سوپاسی خودات بکە لەسەر ڕژاندنی بەهرەی ئایینی ئیسلام، هۆش و لەشساغی و پۆشین و بیستن و بینین و ڕۆزی و ماڵ و منداڵ. 21، ئەی تۆ ئایا زانیت خەڵکانێکی زۆر هەن هۆی تەندروستیان لەدەست داوە یان بەند کراون یان ئیفلیجی یا بە بەڵایەکەوە دەناڵێنن؟ 22، لەگەڵ قورئان بژی، بە لەبەرکردن و گوێ لێگرتن و بیرکردنەوە لە واتاکانی، چونکە گەورەترین چارەسەر بۆ لابردنی دڵتەنگی و خەم خواردن و کەسار بوون. 23، پشت و پەنا بە خودا ببەستە و کارەکانی خۆی بدە دەست و بە فەرمانی ڕازی بە، پەنای بۆ ببە خودات بەسە. 24، ئەوەی ستەمی لێ کردی لێی خۆش بە، هاتوچۆی ئەو خزمەت بکە کە هاتوچۆی لێ بڕیبووی، ئەوەی بەخشینی لێ گرتیەوە پێی ببەخشە، لێبوردەت هەبێ بەرامبەر ئەوەی خراپەی لەگەڵ کردووی. بەختەوەر و ئاسایش دەبی. 25. زۆر دووبارەی بکەوە وشەی لا حول ولا قوة الا باللە چونکە دەروون دەکاتەوە، یادی لاشەت ساغ دەکاتەوە، کارە گرانەکان لەسەر سووک دەکات. 26. زۆر وشەی استغفراللە دووبارە بکەوە و بیڵێوە، چونکە ڕۆزی و دەرفەت و منداڵ و زانستی بەسوود و کارئاسانی و گوناهەکانت دەبارێنێ. 27. ڕازی بە بە ڕووخسار و بەهرە و ماڵ و منداڵ و خێزانت ئەوپەڕی بەختەوەر دەبیت. 28. بزانە لەگەڵ هەموو ناخۆشییەک خۆشی دێ، هەژاری و لەشساغی و نەخۆشی بەردەوام نابێت و ڕۆژان ڕۆژیان لە دوا دێت. 29. گەشبین بە و ڕەشبینی ڕووت لێ نەکات، تەنها گومانی باش بە خودا بەرە و چاوەڕوانی هەموو خێرێک هەر لە خودا بکە. 30. هەر شتێ لە خوداوە بێ پێی دڵخۆش بە، چونکە تۆ نازانی چی بۆ تۆ باشە، لەوانە ئەوەی تۆ پێت باشە ناخۆش و بێ خێری تۆی تیادا بێ. 31. بەڵاکان نێوان تۆ و خودا لەیەک نزیک دەکاتەوە، فێری دوعا و پاڕانەوەت دەکات، خۆ بەزلزانین لەسەرت لادەبات، بە خۆدا هەڵدان و شانازیت لێ فڕێ دەدات. 32. تۆ خۆت لە خۆتا چمکی بەهرەکانت هەڵگرتووە، گەنجینەی خێر و بێرت پێیە کە خودا پێی بەخشیوی. 33. چاکە لەگەڵ خەڵکی بکە، خێر و بێر پێشکەش بە مرۆڤایەتی بکە بۆ ئەوەی بەختەوەر بیت، لە سەردانی نەخۆشێک، بەخشین بە هەژارێک، میهرەبان بیت بە هەتیوێک. 34. گومانی خراپ بە کەس مەبە، بۆچوونی بێ بنەڕەت لە خۆت فڕێ بدە. 35. بزانە تۆ تەنها نیت لەو بەڵایانەی کە لەسەرتە، کەس نییە خەمدار نەبووبێ، کەس لە ناڕەحەتی ڕزگاری نەبووە. 36. بزانە ئەم ژیانەی دونیامان ژیانی بەڵا و تاقیکردنەوەکانە و ژیان لێ تاڵ بوون تەڵخ بوونە لە خۆشیەکان، وەک خۆی بۆی بڕۆ پشت بە خودا ببەستە. 37. بیر لەو کەسانە بکەرەوە کە پێش تۆ تووشی گرتن و بڕین و دەرکردن لە فەرمانبەری و مووچەخۆری دەرکراون و ماڵ و سامانیان لێ زەوت کراوە. 38. هەرچیت تووش ببێ خودا پاداشتت بۆ پاشەکەوت دەکات، تەنانەت لە غەم خواردن و پەژارە و دڵتەنگی و برسێتی و هەژاری و نەخۆشی و قەرزاری و هەموو جۆرەکانی تری بەڵا، پاداشت دانەوەی ئەمانەت هەمووی مسۆگەرە لای خودا. 39. بزانە ناخۆشیەکان وریات دەکاتەوە، چاو و گوێت دەکاتەوە، دڵت زیندوو دەکاتەوە، دەروونی فەرمانکار بە خراپە ڕکێف گیر دەکات، بە کورتی دەبێتە هۆی ئەوەی کە بتگەڕێنێتەوە بۆ لای خودا و پاداشتت زۆر ببێ. 40. هەردەم چاوەڕوانی خراپە و ناخۆشی مەبە، باوەڕ بە پڕوپاگەندە مەکە، خۆت مەدە دەست قسە و قسەڵۆکی ئەم و ئەو. 41. زۆربەی ئەو شتانەی لێی دەترسی ڕوونادات، زۆربەی ئەوەی کە گوێت لێ دەبێ لە ناخۆشیەکان ڕوونادات، خودات بەسە و چاودێریت هەر ئەوە و کۆمەکی هەر لە خوداوەیە. 42. دانیشتن لەگەڵ ڕەزاگران و ناحەزان و کینە خوازان مەکە، چونکە ئەوانە وەک تای لە ژوان و نێرراوی ژیان لێ تەڵخ بوون و هەڵگرانی خەمەکانن. 43. هەردەم لەگەڵ یەکەم اللە اکبری نوێژ بە. 44. بزانە ئەوەی کە باست دەکات بە خراپە غەیبەتت دەکات چاکی خۆیت پێ دەبەخشێ لە ڕۆژی قیامەت گوناهی تۆی پێ هەڵدەوەرێ و لەسەر ئەو دادەنرێ. 45. زۆر لە خۆت مەکە لە پەرستندا دەست بە سوننەتی پێغەمبەرەوە بگرە. خۆت زۆر هیلاک مەکە لە فەرمانڕەواییەکاندا مام ناوەندی بە لە هەموو شتێکدا. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. خۆشەویستانم گەیشتینە خاڵی 46 لە پەرستنەکاندا دڵسۆز بە بۆ خودا هەمووی تایبەت بێ بۆ خودا بەشی هیچ کەسی تری لێ دامەنێ و بەشدار نەبێ چونکە بە ئەندازەی دڵسۆزی و خاوێنی و بێگەردی پەرستنەکانت بۆ خودا بەختەوەری بەدەست دەهێنی. 47، ئازا و زیرەک بە، دڵت ڕاگیر بێ، خۆت لەسەر ڕاگیری ڕابهێنە، هیوات بەرز بێت، پڕوپاگەندە سەرت لێ نەشێوێنێ. 48، پێویستە سەخی و دڵکراوە بیت، ئەوەی سەخییە دڵی فراوان و خۆشحاڵە، چاوچنۆک بە پێچەوانەوە. 49، ڕووت خۆش بێ لەگەڵ خەڵکی، دڵیان بۆ خۆت ڕادەکێشی، زمانت شیرین بێت لەگەڵیان خۆشیان دەوێیت. بێ فیز بە بۆیان ڕێزت لێ دەگرن. 50. خراپەکانی خەڵکی بە چاکە وەڵام بدەوە، نەرم بە لەگەڵ خەڵکی، ئاگری دوژمنایەتی بکوژێنەوە، ئاشتی بکە لەگەڵ دوژمنانت، دۆست و برادەرانت با زۆر بن. 51. لە گەورەترین دەرگاکانی بەختەوەری پاڕانەوەی دایک و باوکە، ئەم پاڕانەوەیە بقۆزەرەوە بە چاکەکردنت لەگەڵیان، بۆ ئەوەی پاڕانەوەکانیان ببنە قەڵغانێکی پتەو بۆت بەرامبەر هەموو خراپەیەک. 52. خەڵکی چۆنە وەک خۆیان هەڵسوکەوتیان لەگەڵ بکە، لێبوردەت هەبێ بەرامبەر هەڵەکانیان، بزانە سوننەتی ژیان وایە هەردەم هەڵە دەکرێ، هەندێکی تر لێخۆشبوون دەنوێنن. 53. مەژی لە خەو داڵغەیی نمونەییدا، بەڵکو وەک ئەو ڕۆژەی کە خۆتی تیادایە بژی، چونکە تۆ لە خەڵکیت دەوێ نمونەیی بن، تۆ خۆت پێت ناکرێ، کەواتە دادپەروەر بە، زۆر لە مزگەوت بمێنێوە، خۆت ڕابهێنە لەوەی زۆر بچیت بۆ نوێژ زووتر لە کاتی خۆی. 54. ئاگات لە تاوان کردن بێت و نەکەی توخنی بکەوی، چونکە بەڕاستی سەرچاوەی خەمەکانە، هۆکارەی بەڵاکانە، دەرگای کارەسات و لێ بەسەرهاتەکانە. 55. بەردەوامیت هەبێ لەسەر وشەی، لا الە الا انت سبحانک انی کنت من الظالمین، خاوەن نهێنیەکی گەورەیە بۆ لابردن و لادانی بەڵاکان، کاریگەریەکی گەورەی هەیە بۆ بەرزکردنەوەی کارەساتەکان. 56. خۆت تێکمەدە لە قسەی ناشرین و قێزەون کە بە تۆ دەوترێ چونکە زیاتر وتەکار ئازار دەخوات لە تۆ. 57. جنێودانی ناحەزان و دوژمنانت بۆ تۆ سەنگی مەحەکە چونکە دیارە تۆ کاریگەری بۆیە ئۆقرەیان لێ بڕاوە و قسەت پێ دەڵێن. 58. بژی بە ژیانی ساویلکە و ساکار، ئاگات لە ڕەفاهیەت بێ و خۆدان بە دەست خۆشیەکان و ویستەکانی دەروون، هەرچەندە لە خۆشیەکان بی ئەوەندە ڕۆحت گران دەبێ، لایەنی ڕۆحی کەم دەبێتەوە لە تۆ. 59. بەردەوام بە لەسەر ویردەکانی بەیانیان و ئێواران، چونکە پارێزەرە و پاداشتن بۆ تۆ، ڕێگەی ڕاستت بۆ ئاسان دەکات کە ڕۆژانەی خۆتی پێ چاک بکەیت. 60. کارەکانت دابەش بکە، هەمووی لە یەک کاتدا کۆمەکەوە، بەڵکو بیانخە کاتی جیا جیا. کاتی حەوانەوەی خۆتت لە بیر نەچێ. 61. بڕوانە ئەوەی لە تۆ کەمترە لە لاشە و ڕوخسار و ماڵ و مووچە و منداڵ، خۆت لەسەر ئەوە ڕابهێنە. ئەو بەهرەیەی کە خودا پێی بەخشیوی دەستی پێوە بگرە و وازی لێ مەهێنە، ئەو زانستەی کە پێی مورتاحی هەوڵی بۆ بدە. 63. ئەو ڕۆزیەی کە بۆت هاتووە، ئەو کارەی کە لەگەڵت دەگونجێ بەردەوام بە لەسەری. 64. ئاگات لەوە بێت هەستی خەڵکی بریندار نەکەیت، هەردەم زمانت پارێزراو بکە، قسە خۆش بە، وشەکانت شیرین بن، خەڵکی دڵنیا بن لێت. 65. بزانە هەڵگرتنی خراپەی بەرامبەر لە چاڵنانی نەنگیەکانتە، لێبوردەییت نهێنیەکان دادەپۆشێ، سەخاوەتی کراسێکی فراوانە و کەم و کورتی و کەلێنەکانی پێ دادەپۆشرێ. 66. خۆت تەنها بە بۆ ماوەی کاتژمێرێک، کارەکانی خۆت چاک بکەوە، بگەڕێوە بەسەر خۆتا بزانە هەڵەکانت چییە، بیر لە دوا ڕۆژت بکەرەوە و دونیای پێ چاک بکە. 67. پەڕتووکخانەی ماڵەوەت باخچە و بێستانی فێنک و بەرهەمی تۆیە، خۆشی تیا ببینە لەگەڵ زانایان و دارایان و ڕەوان بێژان و هەڵبێژان. 68. ڕۆزی حەڵاڵ پەیدا بکە، توخنی حەرام نەکەوی، داوا لە خەڵکی نەکەیت بازرگانی باشترە لە موچەخۆری. کاتێ بازرگانی باشترە لە موچەخۆری ئەگەر پێت بکرێت سەرمایەکەت بخە پڕۆژەکانەوە خەرجی زیادە مەکە لە ژیانی خۆتدا. 69. هەرگیز توڕە مەبە چونکە توڕەیی و زەوقت تێک دەدات ڕەوشتی بەرز و جوانت ناشیرین دەکات سۆزی نێوان تۆ و کەسانی تر ناهێڵێ و پەیوەندیتان دەپسێنێ. 70. بە کاروانی بچۆ بۆ ئەوەی ژیانی خۆت نوێ بکەیتەوە بە ژیانی جیهانەکانی تردا بڕۆ شوێنەواری خەڵکانی تر ببینە و سەفەر کردن خۆشیە. 71. هەردەم تێنووسێکت هەبێ بۆ تۆمارکردنی یادەوەرییەکان، وتەکانت بۆ ڕێک بخات، پەیمانەکانت بخاتەوە یاد، تێبینییەکانت بنووسی. 72. لەگەڵ خەڵکی بە سەلام کردن دەست پێ بکە، ڕووت خۆش بێ لەگەڵیان، گرنگیان پێ بدە، بۆ ئەوەی خۆشەویست بیت لە دڵیان و لێیان نزیک بیت. 73. باوەڕت بە خۆت هەبێ و خۆت مەکە بە ئەرک بەسەر کەسەوە، وا بزانە ئەوان ناحەزتن نەک دۆستت بن. تەنها خودات هەبێ، بە دۆست و برادەرانی دەوڵەمەندیت مەنازە. 74. بترسە لەوەی کە بڵێ لەمەودوا کارەکانم ئەنجام دەدەم و ئەرکەکانم بەجێ دەهێنم، ئەمە خۆی ناونیشانە بۆ بەزیوی، کارنەکردن هەر ئێستا کار بکە. 75. دوودڵی لە بڕیارەکانت مەهێڵە، ئاگات لە بێ قەراری بێ لە هەڵوێستەکان، بەڵکو بەرەو پێش بڕۆ و دڵنیا بە. 76. تەمەنی خۆت هەموو لەوە مەبە سەر و کۆتایی پێ بهێنی لە گۆڕینی فەرمانبەری و کاسبی و بازرگانی، چونکە ئەم حاڵەتە واتای ئەوەیە کە تۆ سەرکەوتوو نەبوویت. 77. دڵت خۆش و شاد بێت بەو کردارانەی کە دەبنە هۆی سڕینەوەی گوناهەکان و سەرپێچیەکانت. 78. شاد بە بە پاڕانەوەی موسڵمانان بۆت و میهرەبانی پەروەردگار و تکا و لاڵەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆت. 79. زۆر خێر و چاکە بکە با کەمیش بێت، چونکە شوێنەواری خراپەکانت بۆ ڕەش دەکاتەوە و دڵت خۆش و شاد دەکات، خەمەکانت بۆ لادەبات، ڕۆزیت بۆ زیاد دەکات. 80. با پێشەوات محمد بێت صلی اللە علیه وسلم، چونکە بەڕاستی ئەو پێشەنگی هەموو خێر و چاکەیەکە بۆ بەختەوەریەکان، ڕێنیشاندەری سەرکەوتنەکانە و ڕێنمونیکارە بۆ ڕزگاربوون و سەرفرازیت. 81. سەردانی نەخۆشخانەکان بکە بۆ ئەوەی بزانیت تۆ لە چ نیعمەتێکی گەورەیت کە لەشت ساغە، سەردانی بەندکراوەکان بکە بۆ ئەوەی بزانی و نرخ و بەهای ئازادیت بۆ دەربکەوێ، بڕۆ سەردانی شەماعیەکان بکە بۆ ئەوەی بەهرەی هۆشت بۆ دەرکەوێ، بەڵێ بەڕاستی تۆ لە بەهرەمەندەکانی بەڵام پێی نازانی. 82. شتە بێنرخەکان نەتڕوخێنێ، لە کێشی خۆی زیاتری پێ مەدە، ئاگات لەوە بێ کارەکان گەورە نەکەیت زیاد لە سنووری خۆت. 83، دڵت فراوان بێت بەرامبەر ئەو کەسەی کە ناڕەحەتی لەگەڵ کردووی، بۆ ئەوەی هەردەم لە خۆشیدا بژیت، قەت هەوڵ مەدە تۆڵەکار بی. 84، دوژمنانت خۆشحاڵ مەکە بەوەی تۆ تووڕە بی، خەفەتبار ببی، چونکە ئەوان ئەمەیان لە تۆ دەوێ، کەوایە هیوایەتەکەی ئەوان مەهێنە جێ بەوەی کە ژیانی تۆ تاڵ بکەن. 85، کوورەی ئاگرین لە دڵی خۆت هەڵمەگیرسێنە لە دوژمنایەتی و ناحەزی و خەڵک ڕقی لێت بێت، چونکە بەڕاستی ئەمە سزایەکی بەردەوامە بۆ خۆتی دەسازێنی. 86، لە دانیشتنەکانتا هەردەم خاوەن ڕەوشتی بەرز بە، بێدەنگ بە، تەنها لە خێردا نەبێ، ڕووتکراوە بێت، ڕێز لە دانیشتوانت بگرە، گوێ لە قسەکانیان بگرە، قسەیان پێ مەبڕە لە کاتی قسەکانیان. 87، وەک مێش مەبە تەنها لەسەر برینەکان دەنیشێ، ئاگات لەوە بێ سوکایەتی بە کەڕامەت و ڕوشاندنی کەس نەکەیت، خۆشحاڵ نەبی بە هەڵە و پێخزانەکانیان. 88، باوەڕدار خەم خواردنی نییە بۆ لەدەست چوونی شتێکی دونیایی، ترسنۆک نییە لە بەسەرهاتەکانی، چونکە دەزانی ئەم دونیایە هەر دوا بڕاوە. 89، واز لە حەز حەزۆکێ بهێنە، خۆشەویستی حەرام لە ناخی خۆت ڕیشەکێش بکە، چونکە بەڕاستی ئازاری ڕۆحت دەدات، نەخۆشیە بۆ دڵت، بگەڕێوە لای خودا و یادکردنەوەی خودات لەسەر زار بێ. 90، مەڕوانە قەدەغەلێکراوەکان، چونکە خەم و پەژارەت بۆ دروست دەکات، دڵت بریندار دەکات، بەختەوەر ئەو کەسەیە چاوی خۆی بپۆشێ لە خراپ و لە خودا بترسێ. 91، هەردەم خواردنەکانت، جەمەکانت با ڕێک و پێک بن، خۆراکی بەسوود بخۆ، گەدەی خۆت پڕ مەکە لە جۆراوجۆری خواردن، مەخەوە کاتێ تۆ تێر بی. 92، لە کاتی بەڵاکاندا خراپترین کار چاوەڕوان بە، چونکە ئەگەر لەوەی تۆ چاوەڕوانی دەکەیت کەمتر بێ، قبوڵی دەکەیت، یان پێت قبوڵ دەبێ. 93، کاتێ پەت توند دەبێ دەبڕێ، کاتێ شەوەزەنگ دێت ڕۆژی بەدوادا دێت، کاتێ دونیا تەسک بوویەوە چاوەڕوانی دەرفەت بە، هیچ ناخۆشییەک زاڵ نابێ بەسەر دوو خۆشیدا. 94، بیر لە میهرەبانی و لێخۆشبوونی خودا بکەوە، لە ئافرەتێکی زیناکار خۆش بوو، چونکە ئاوی سەگێکی دا، لەو کەسە خۆش بوو کە سەت کەسی کوشتبوو. 95، دوای برسێتی تێربوون دێت، دوای تینوویەتی پاراوی دێت، دوای نەخۆشی لەشساغی دێت، دوای هەژاری دەوڵەمەندی دێت، دوای خەم خواردن شادی دێت، ئەم گۆڕینە لەم گەردوونەدا سوننەتی خودایە. 96، بیر لە سوڕەتی الم نشرح لک صدرک بکەوە لە کاتی ناخۆشیەکانا بیهێنەوە یادی خۆت بزانە باشترین چارەسەرە بۆ ناخۆشیەکان. 97، لا الە الا اللە العظیم الحلیم لا الە الا اللە رب العرش العظیم. 98، توڕە مەبە ئەگەر توڕە بووی بێدەنگ بە و پەنا بە خودا بگرە لە شەیتان جێگەی خۆت بگۆڕە. ئەگەر ڕاوەستابووی دانیشە و دەستنوێژ بگرە و زۆر یادی خودا بکەرەوە. 99، مەترسە لە ناخۆشیەکان چونکە دڵت پتەو دەکات، بەڕاستی لەزەتی لەش ساغیت بێ تام دەکات، قۆڵت پێ هەڵدەماڵێ بۆ ئەنجامدانی کاری باش، پلەو پایەت بەرز دەکاتەوە و ئارامگریت نیشان دەدات و بۆت دەردەخات. 100، بیرکردنەوەت لە ڕابردوو بێ هۆشمەندییە و بەڵکو شێتییە، وەک ئەوە وایە ئاردی کوتراو بکوترێ و بهاڕێ کە خۆی هاڕاوە و کوتراوە، بڕوانە بۆ ڕووەکانی پڕشنگداری لە بەڵاکان، چاوەڕوانی پاداشت لە ناخۆشیەکان ببە، بزانە خراپتریش هەیە، دڵی خۆت بدەوە بە لێقەوماوانەوە. 101، بزانە ئەوەی ئەگەر خودای گەورە تووشت کات هەر تووش دەبێ، ئەوەی خودا نەیەوێ تووش بێت تووش نابێت. پێنووسەکە وشک بۆتەوە بەوەی کە تۆ تووشی دەبێ، هیچ ڕێگەیەک نییە بۆ لادانی بەڵایەکان لەسەرت. 102، زەرەرمەندیەکانی خۆت بگۆڕە بە سوود و قازانج، لە لیمۆی ترش شەربەتێکی شیرین و بەتام دروست بکە، خۆت بگونجێنە لەگەڵ بارودۆخت. 103، مەئیوس مەبە لە ڕەحمەتی خودا، هاریکاریی خودات لەبیر نەچێ، بەپێی گەورەیی بەڵایەکان لەسەرت خودا بەزەییت بۆ دەنێرێ. 104. خێری تۆ لەوەدایە کە خودا بۆ تۆی هەڵبژاردووە، بەتایبەت لەوەی کە لەسەر دڵت گرانە، چونکە تۆ نازانی خێر لە چیدایە، زۆر بەهرەیەک هەیە پێچراوە لە توێی بەڵاکانە، چەند خێرێک لە ژێر پۆشاک داپۆشراوە بە شەڕ و بەڵاکان. 105، ئاسۆیی خەیاڵی خۆت گرێ بەست بکە، بۆ ئەوەی فڕەت نەداتە شیو و دۆڵی غەمەکان، هەوڵبدە بیر لە بەهرەکانت بکەیتەوە، ئەو خێر و چاکە و خۆشیانەی کە تۆ خاوەنیەتی. 106، خۆت لە هات و هاوار دوور بگرە لە ناو ماڵ و خێزانت پەڕتووکخانەت ئۆقرە بگرە ئەوەش نیشانەی هێمنی بەهرەیە و لەسەر خۆییە و ڕێک و پێکیە. 107. نوێژ باشترین پاڵپشتە بۆ سەرکەوتنت و زاڵ بوونت بەسەر ناخۆشیەکاندا، دەروونت بەرەو ئاسۆی بەختەوەری ڕازی بوونی خودات ببات، ڕۆحت بەرەو ئاسمان دەبات. 108. کاری باش و بەبەرهەم دەروونەکان ڕزگار و سەربەست دەکات لە خراپەی دەروون و هەر حەرام و قەدەغە لێکراوێکی شەرعی. 109. بەختەوەری دارێکە ئاو و خۆراک و هەوا و ڕووناکیەکەی باوەڕ بوونە بە خودا. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. خۆشەویستانم ئێمە گەیشتینە خاڵی 110. هەرکەسێ خاوەن ڕێزێکی زۆر بێ، زەوقێکی ڕێک و پێکی هەبێ و ڕەوشتی بەرز بێت خۆی بەختەوەر دەکات، خەڵکانیش بەختەوەر دەکات بە خۆی و دڵ و دەروون و ناوەوەی چاک و خاوێن دەبێ و دەحەسێتەوە. 111، شادی و خۆشی بدە دڵت، چونکە دڵیش ماندوو دەبێت، جۆراوجۆر هەڵسوکەوتی لەگەڵ بکە، بزانە و بڕوانە هەمەجۆری تەکنیکی شادی بۆ بدۆزەرەوە و جۆرەکانی زانین و زانستی پێ بناسێنە. 112، زانست دڵت فراوان دەکات، تێڕوانینەکانت تێر و تەسەل دەکات، دەوروبەرت پێ دەناسێنێ، خەمەکانت لە دەروون دەردێنێ. 113، لە بەختەوەرییەکان زاڵبوون بەسەر ئاستەنگەکان، ناخۆشییەکانە و سەرکەوتن بەسەر نەگبەتییەکانە، تام و چێژی سەرکەوتن بکە هیچ تام و چێژێکی تری پێ ناگات، لەززەتی سەرفرازی هیچ لەززەتێکی تری پێ ناگات. 114، ئەگەر ئەتەوێ خۆت بەختەوەر بکەیت بەرامبەر خەڵکان هەڵسوکەوتیان لەگەڵ بکە بەوەی کە تۆ خۆت حەزت لێیە هەڵسوکەوتت لەگەڵ بکەن شتەکانیان بە کەم مەزانە و لە ڕێزیان کەم مەکەوە. 115، ئەگەر مرۆڤ خۆی ناسیەوە و ئەو زانستەی کە شیاو و گونجاویەتی پێی هەڵستێ بە باشترین شێوە لەززەتی سەرکەوتن بەدەست دێنێ. 116، ناسین و تاقیکردنەوە و شارەزابوون گەورەترن لە سەرمایەی مرۆڤ لە پارە و سامان. چونکە شاد بوون بە ماڵ و سامان کە ئەمانەتە بەدەستی لە کیس دەرچوونە، بەڵام خۆشی بینین و شادی بە زانست و زانین کارێکی مرۆییە. 117، ئەگەر یەکێک لە پیاو و ژن توڕە بوو با ئەوی تر دان بە خۆیدا بگرێت، با هەر یەکێک لەوی تریان وەرگرێ و بە یەکتر ڕازی بن، چونکە هیچ کەسێک نییە بێ هەڵە. 118، دانیشتن لەگەڵ پیاوچاکان کە گەشبین بن بەڵاکانت لەسەر ئاسان دەکات. دەرگای هیوات بۆ دەکاتەوە، بەڵام ڕەشبین دونیای فراوانت لێ تەسک دەکاتەوە لە پێش چاوت. 119، هەرکەسێ خێزان و ماڵ و تەندروستی هەبێت ژیانی خۆشی بەدەست هێناوە، با سوپاسی خودا بکات، با قانع بێت، هەر شتێک لەمانە زیاتر بوو خەفەتی زیاتر دەبێ لەوەی خۆشی بەدەست بهێنێ. 120، هەرکەسێ لە ماڵی خۆی دڵنیا بێ، لەش ساغ بێت، خواردنی ڕۆژی هەبێت، وەک ئەوە وایە چوار چمکی دونیای گرتبێ. 121، هەرکەسێ بە خودا ڕازی بێ و بە ئیسلام و پێغەمبەر صلی اللە علیه و سلم، خودا پێویستی کردووە لەسەر خۆی کە بیخاتە بەهەشتەوە. 122، بنەماکانی سەرکەوتن لە دونیا و دواڕۆژدا خودا لێ ڕازی بوونە، خەڵکانی چواردەورت لێ ڕازی بن، خۆت لە خۆت ڕازی بی و کارێکی بە بەرهەم پێشکەش بکەی. 123، خواردن بەختەوەری ڕۆژێکە، کاروان کردن بەختەوەری هەفتەیەکە، بە بووک و زاوا بوون بەختەوەری مانگێکە، ماڵ و سامان بەختەوەری ساڵێکە، باوەڕ بوون بە خودا و ڕۆژی دوایی بەختەوەری هەموو تەمەنە و دوا ڕۆژیشە. 124، بەختەوەر نابین بە خەو و خواردن و خواردنەوە و ژن هێنان، بەڵکو بەختەوەر دەبین بە ئەنجامدانی کاری باش، هەر کارکردنە جێگەی گەورە پیاوانی کردۆتەوە لە ژێر تیشکی ڕۆژدا. 125، هەرکەسێ دەرفەتی خوێندنەوەی هەبێت ئەوە بەختەوەرە، چونکە لە باروبوومی باخچە جیهانییەکان دەڕنێت، کات و شوێن کورت دەکاتەوە. 126، ئاخاوتن لەگەڵ دۆست و برادەران خەمڕەوێنە، سوعبەتکردنی سنووردار حەوانەوەت پێدەدات، گوێگرتن لە هۆنراوەکان دەروونت دەحەوێنێتەوە. 127، تۆ خۆت دەتوانی ژیانی خۆت بگۆڕیت و جۆراوجۆری بکەیت، کەوایە ژیانت بە بیری خۆت دروست دەکرێ، کەواتە چاویلکەی ڕەش لە چاوانت مەکە. 128، بیر لەو کەسانە بکەرەوە کە خۆشت دەون، بەڵام ئەو کەسانەی کە خۆشت ناون یەک چرکەیان لە ژیانی خۆت پێ مەدە. 129، کاتێ کە خۆت سەرقاڵ دەکەیت بە کاری چاکەوە بەرهەمهێنەرەوە، ئەعسابی گەرمی خۆت سارد دەکەیتەوە، دەروونت هێمن دەبێتەوە. 130، بەختەوەری لە ڕەگەز و تیرە و زێڕ نییە، بەڵکو لە ئایین و زانین و ڕێز و گەیشتن بە مەبەستی خێرە. 131، بەختەوەرترینی بەندەکانی خودا ئەو کەسانەن کە زۆرترین بەخشینیان هەیە، ئەوەی زۆرتر چاکەی بەسەر برادەرەکانیەوە هەیە زۆر سوپاس لێکراو بێ دەبێ. 132، ئەگەر خۆت بەختەوەر نەکەیت لە ئێستادا چاوەڕوان مەبە بەختەوەریت لەمەودوا لە ئاسمان بۆ ببارێ. 133، بیر لە سەرکەوتنەکانی خۆت بکەوە، کارەکانت بە بەرهەم بهێنە لەوەی کە پێشکەشت کردووە لە کردەوە و شتی باش. خۆت. خۆتی پێ دڵخۆش بکە و سوپاسی خودای لەسەر بکە، ئەم شتانەی کە بۆم باس کردی دەبێتە هۆی ئەوەی سینگ و سینەت فراوان بکات. 134، خودای گەورە کە خەمی دوێنێی لەسەر لابردی خەمی ئەمڕۆ و سبەینێت لەسەر لادەبات، پشت و پەنای پێ ببەستە و ئەگەر خودات لەگەڵە لە کێ دەترسی؟ ئەگەر خودا دوژمنت بێ هیوات بە کێیە؟ 135، لە نێوان تۆ و دەوڵەمەنداندا یەک ڕۆژ هەیە، دوێنێ هیچ هەستیان پێنەماوە لەززەتەکەی ڕۆیشتووە، سبەینێ نە بۆ تۆیە نە بۆ ئەوانە، ئای چەندە کەمە نێوان تۆ و زەنگینەکان. 136، خۆشی دەربڕین دەروون بەگەڕ دەخات، شادی دڵانە و پێوەری نێوان ئەندامەکانە، هێز و بازووت بۆ ڕادەکێشێ و بەها و نرخ بە ژیان دەبەخشێ و سوود و قازانج بە تەمەن دەبەخشێ. 137، دەوڵەمەندی و ئاسایشی تەندروستی و ئایین پایەکانی بەختەوەرین، خۆشی ناباتە سەر هەژار و نەخۆش و بێ باوەڕ بەڵکو هەردەم لە ناخۆشیدان. 138، هەرکەسی مامناوەندێتی بزانێ بەختەوەری ناسیوە، هەرکەسێ ڕێگەی مامناوەندی بگرێت بەختەوەری و سەرفرازی بەدەست دەهێنێ. 139، لە کاتەکانی ژیانماندا تەنها ئەم وتەیە هەیە، ئێستا. لە فەرهەنگی بەختەوەری تەنها یەک وشە هەیە، ڕازی بوونە. 140، کاتێ بەڵایەکت بەسەردا هات خراپتر بهێنە پێش چاوی خۆت، بیر لەوە بکەوە کە زوو لەسەرت نامێنێ، گەر ناخۆشیەکان نەبن کێ هیوای خۆشی دەبینێ؟ 141، ئەگەر تووشی کارەساتێک هاتی بیر لە کارەساتەکانی تر بکەرەوە کە لێت بەسەر هاتوون و خودا ڕزگاری کردووی، ئەوکات دەزانی ئەو خودایەی کە یەکەمجار ڕزگاری کردی هەر ئەو خودایەیە دواجاریش ڕزگار کارتە. 142، ئەوەی کە خراپەی بۆ ڕۆژی خۆی هەیە ئەوەیە کە بەفیڕۆی بدات، ئەم شتانەی باسی دەکەم مافی ڕۆژە لەسەرت، ئەرکێک جێبەجێ بکەیت، سەرکەوتنێک بەدەست بهێنی، یان سوپاسێکت بکرێت، یان زانستێک فێر ببە، یان سەردانی خزمان بکە، یان چاکەیەک بکە. 143، پێویستە هەردەم لە چوارچێوەت پەڕتووک هەبێت لەبەر دەستت، چونکە زۆر کات بەفیڕۆ دەدرێ، پەڕتووک باشترین شتە کاتت بۆ بپارێزێ، کاتی خۆتی پێ ئاوەدان بکەی. 144، پارێزگاری قورئان بکە لە کاتەکانی شەودا بیخوێنەوە لە سەرەتا و کۆتایی ڕۆژ بیخوێنەوە ماندوو نابیت چۆڵیت لێ پڕ دەکاتەوە و چونکە ئەو کات قورئان ژیانت پڕ بەختەوەری دەکات. 145، بڕیار مەدە هەتا جوان تاوتوێی نەکەیت لە هەموو ڕووەکانیەوە ئینجا لە پاشان ڕاوێژکارت با خودا بێت و داوای لێ بکە کە باشترینیان بۆ تۆ هەڵبژێرێ لە پاشان ئەو کەسانەی کە جێی باوەڕی تۆن شارەزان لەو بوارەدا ڕاوێژیان پێ بکە. ئەگەر سەرکەوتوو بووی ئەوا ئەمە مەبەستە، ئەگەر سەرکەوتوو نەبووی ئەوا پەشیمان نابیتەوە. 146، هۆشمەند دۆست و برادەری زیاد دەبێ، دوژمن و ناحەزی کەم دەبێ، دۆست بە ساڵێک دروست دەبێ، بەڵام دوژمن بە ڕۆژێک دروست دەبێ. خۆشی و شادی بۆ ئەو کەسەی کە خودا خۆشەویستی کردووە لە ناو دروستکراوەکانیدا. 147، ویستەکانی دونیات با دیاریکراو بێ و سنوورێکی هەبێت کە پێی بگەیت، دڵی خۆت بەم لاو لادا مەبە، سینگی خۆت تەسک مەکەوە، ژیانی خۆت تاڵ مەکە، باری خۆت خراپ مەکە. 148، پێویستە لەسەر ئەو کەسەی کە بەهرەکانی خودای لەسەر دیارە، گرێبەستی ئەم بەهرانە بکات بە سوپاسکردنی خودا، پارێزگاریان لێ بکات بە جێبەجێکردنی فەرمانەکانی خودا، چاودێریان لێ بکات بە بێفیزی بۆ ئەوەی بەردەوام بێت. 149، هەرکەسێ خۆی خاوێن بکاتەوە بە لە خودا ترسان، بیر و بۆچوونی خۆی خاوێن بکاتەوە بە باوەڕ و ڕەوشت و ئەخلاق قورس و گران بکات بە خێر و چاکە بەرامبەر بە خەڵکی، ئەوا بۆ خۆی بەدەستی هێناوە خۆشەویستی خودا لە پاشان خۆشەویستی خەڵکی. 150، تەمەڵ و خاو و خلیچ ئەو کەسەیە کە خۆی ماندوو و هیلاک دەکات بە کەسار خواردن، بەڵام مرۆڤی کارکردە ئەو کەسەیە دەزانێ چۆن دەژی و چۆن بەختەوەر دەبێ. خۆشیەکانی دونیا و تام و لەزەتەکانی زۆر لەوە زیاترن کە ئێمە توشمان بە بەڵاکان دەبێت، بەڵام ئەوە نهێنیە ئێمە چۆن بگەینە ئەو خۆشی و لەزەتە، بە زیرەکیانە ئێمە ئەو خۆشیانە بەدەست دەهێنین. 151، ژیانی پڕ و تەواو ئەوەیە گەنجی خۆت لە بەرەو سەرکەوتنەکان و ئاواتەکان ببەیت، پیاوەتیت ئەوەیە هەوڵدەر بی، پیرایەتیت بۆ بیرکردنەوە بێت. 152، ئەگەر ئافرەتێک خاوەنی هەموو دونیا بێت گەورەترین بڕوانامەی زانستی و لێهاتوویی وەرگرێت بەڵام مێردی نەبێ هەر هەژارە و داماوە. 153، خۆت سەرزەنشت بکە لە کەم و کورتیت، کەسی تر سەرزەنشت مەکە بێجگە لە خۆت، چونکە تۆ نەنگی و کەم و کورتیت تیادایە و زیاد لەوەی کە تۆ کاتت هەبێ چاکسازی لێ بکەیت، کەواتە واز لە خەڵک بهێنە چارەسەری کەم و کورتی خۆت بکە. 154، جوانتر لە ماڵ و باڵەخانە پەڕتووکێکە مێشکەکەت فراوان بکات، دڵت شاد بکات، دەروونت بحەسێتەوە و سینگت فراوان بێت، بیرت تەشەنە پێ بدات. 155، داوا لە خودا بکە لێت خۆش بێ و لە. لەشساغت بکات. ئەگەر خودا ئەم دوو شتەت پێ ببەخشێ ئەوا تۆ بووی بە خاوەن هەموو چاکەکان، ڕزگارت بوو لە هەموو خراپەکان، سەرفراز بووی بە هەموو بەختەوەرییەکان. 156، پەرستنی خودا خودی بەختەوەرییە، خۆ چاک کردن ئەوە سەرکەوتنە، هەرکەس بەردەوام بێت لە یادی خودا و هەردەم لەسەر زاری بێ و داوای لێخۆشبوون لە خودا بۆ تاوانەکانی، خۆی زۆر بخاتە بەر دەرگای میهرەبانی خودا، ئەم جۆرە کەسانە لە باشترین دروستکراوانی خودان. 157، باشترین هەڤاڵت ئەو کەسانەن کە تۆ باوەڕیان پێ دێنی و لێیان مورتاحی، ناخۆشی و دەردەسەریەکانی خۆتیان بۆ باس بکەی، ئەویش بەشداری خەمەکانت بێ، نهێنیەکانت نەدرکێنێ. 158، چاوەڕوانی بەختەوەری زیاتر مەبە لەوەی کە تۆی تیادایە، بۆ ئەوەی ئەوەشت لەدەست نەچێ چاوەڕوانی خراپتریش مەبە، چونکە زۆر زوو خەمەکان بۆ خۆت دەهێنی. 159، وا گومان مەبە تۆ هەموو شتێکت پێدەدرێ، خێری زۆرت پێدەدرێ، بەڵام ببیتە خاوەن هەموو بەهرەکان و هەموو بەخشینەکان تۆ بگرێتەوە مەحاڵە و دوورە. 160، خێزانی جوان و لە خوداترس و ماڵێکی فراوان بەشی خۆتان هەبووبن و دراوسێی باش دەستپاکت هەبێ نیعمەتێکی زۆر گەورەن، بەڵام زۆرینەی خەڵک پێی نازانێ. 161، تەکنیکی لەبیرچوونی خەمەکان بەهرەیە، تەکنیکی خۆ بێئاگاکردن لە نەنگیەکانی خەڵکان پیرۆزییە. 162، لێبوردەیی خۆشتر و بەتامترە لە تۆڵەسەندنەوە، کارکردن بەتامترە لە چۆڵی و بێ ئیشی، بە بەشی خۆت ڕازیبوون باشترە لە سەروەت و ماڵێک کە پێی قانیع نەبی، تەندروستی باشترە لە سامان. 163، تەنیایی باشترە لە گرۆی خراپ، گۆشەگیری بۆ بیرکردنە لە دروستکراوانی خودا پەرستنە. 164، گۆشەگیری پێگە و مەملەکەتی بیرەکانە، زۆر تێکەڵ بوون لەگەڵ خەڵکی گێلییە، باوەڕ بوون بە هەموو کەسێ شێتییە، خەڵکان بکەیت بە دوژمنی خۆت ماڵ وێرانییە. 165، بەدڕەوشتی سزایە، ناحەزی ژەهرە، باسکردنی خەڵکی بە خراپ خۆ کەم کردنەوەیە، شوێن هەڵەی خەڵک کەوتن خۆفت کردنە و چرۆک هێنانە بۆ کەسی شوێن کەوتووکار. 166، سوپاسی خودا بکەیت لەسەر بەهرەکان، خراپەکانت بۆ پاڵ دەنێ و لێت دوور دەخاتەوە، وازهێنان لە خراپەکاری بوژاندنەوەی ژیانی دڵانە، زاڵبوون بەسەر دەروونا تام و چێژی گەورە پیاوان و هەڵکەوتووانە. 167، نانێکی وشک بە دڵنیایی و ئاسایشەوە بەتامترە لە هەنگوینێک کە ترسی لەگەڵ بێ، خاوەن ڕەشماڵێک بیت پارێزراو بیت لە دین و ئەخلاق باشترە لە باڵەخانەیەک کە دین و ئەخلاقت ڕووبەڕووی ناهەمواری ببنەوە یان لە مەترسیدا بێ. 168، خۆشی زانست بەردەوامە، مانەوە و سەربەرزی هەردەمە، یادکردنەوەی خودا هەردەمێنێتەوە، بەڵام خۆشی ماڵ کاتییە و بەرەو دوابڕاوی دەچێت زۆرت لەبیر نامێنێ. 169، دڵخۆشبوون بە دونیا وەک منداڵە کاتێ دڵی بە بەخشینێک خۆش دەبێ، بەڵام دڵخۆشی بە ئیمان دڵخۆشی چاکەکارانە، خزمەتکردنی ماڵ و خۆ زەلیل و ڕیسواکردنە، کارکردن شەڕەفە. 170، ئازاری هیوا بەرزی شیرینە، ماندووبوونی لە بۆ دەست هاتەکان حەوانەوەیە، ئارەقی کارکردن بۆنی میسکە، بە باشی باسکردنت جوانترین و باشترین ناوە. 171، بەختەوەریت ئەوەیە قورئانت دڵدانەوەت بێ، کارکردنت هیوایەتت بێ، ماڵت جێی پەرستنت بێ. 172، خۆشحاڵی بە ماڵ و خواردن، خۆشی منداڵانە، خۆشحاڵی بە باسکردن خۆشی گەورە هەڵکەوتوانە، کاری چاک و باش کردن سەربەرزییەکە کۆتایی نایەت. 173، خێرویستن بۆ خەڵکی لە خاوێنی ویژدانە و چاوەڕوانی دەرفەت لە خوداوە پەرستنە. 174، لە هەموو بەڵایەکدا چوار تەکتیک هەیە، چاوەڕوانی پاداشت، ژیان لەگەڵ ئارامگری، خەڵک بە باشی باست لێوە دەکەن، سۆزیان بۆ تۆ دەبێ و هیوای میهرەبانی خودا دەبی. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا، ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. خۆشەویستانم ئێمە گەشتینە خاڵی 175. نوێژی بە جەماعەت و جێبەجێکردنی ئەرکەکان، خۆشویستنی موسوڵمانان، وازلێهێنانی تاوانەکان و خواردنی حەڵاڵ و چاکسازی دین و دونیایە. 176، هەرکەسێ لە ماڵی خۆی بەختەوەر نەبێ لە هیچ جێگەیەکی تر بەختەوەر نابێ. هەرکەسێ ماڵ و کەسی خۆی خۆش نەوێ کەسی تری خۆش ناوێ. هەرکەسێ ئەمڕۆی بەفیڕۆ بدات سبەینێش بەفیڕۆ دەدات. 177، مەبە سەر واتە گەورە و بەرپرس، چونکە سەر ئازاری زۆرە، هەوڵ مەدە ببیتە دیار و ناسراو، چونکە باجی خۆی هەیە، کەمێکت هەبێ پێی ڕازی بی بەختەوەریە. 178، نیشانەی گێل کات بەفیڕۆ دانە و دواخستنی تەوبەیە، خەڵک لە خۆ کردن بە دوژمنە، دڵی باوک و دایک هێلانە و نهێنیەکانی خۆی بڵاو کردنە. 179، بەوە دەزانی دڵ مردووە فەرمانی خودا بەجێ نەهێنی، لە خراپەکاری بەردەوام بی، گرنگی نەدەیت بەوەی کە بە خراپە باس بکرێیت، دڵنیابی لەوەی کە خودا تاقیت ناکاتەوە، پیاوچاکان بە کەم بزانیت. 180، بەختەوەرییەکان چوارن، پەڕتووکی بەسوود، کوڕی باش، خێزانی خۆشەویست، هەڤاڵی باش. 181، منداڵ باشترە لە سەروەت و سامان، تەندروستی باشترە لە دەوڵەمەندی، هێمنی و ئاسایش باشترە لە سوکنە، تاقیکردنەوە باشترە لە ماڵ. 182، خۆشی بکە شوکرانەی خودا، خەمەکان بکە خۆراکی و ئارامگری، بێدەنگیت بکە بیرکردنەوە، ڕوانینت بکە پەند وەرگرتن، با یادکردنەوە بێ ژیانت فەرمان ڕەوایی خودا بێ. 183، مرۆڤ وەک باڵندە وایە، ڕۆزی خۆی بەیانیان و ئێواران دێت، گرنگی و بایەخ مەدە بە سبەینێ، بڕوا بە هەموو کەسێ مەکە، ئازاری کەس مەدە، ئێسک سووک بیت، هێواش و لەسەر خۆ بڕۆیت لە ڕۆیشتن. 184، هەرکەسێ زۆر تێکەڵ خەڵک بێت سووک دەبێ، هەرکەسێ چاو چنۆک بێ خەڵکی ڕقیان لێ دەبێتەوە، هەرکەسێ لێبوردەیی هەبێ ڕێزی لێ دەگیرێ، هەرکەسێ سەخی بێ خۆشیان دەوێ، هەرکەسێ پێویستی خۆی بخاتە لای خەڵکی ڕقیان دەبێتەوە. 185 ئەم گەردوونە دێت و دەچێ، شەوان ڕۆژیان بەدوادا دێت، مەحاڵە حاڵێ بەردەوام بێ، خودا هەموو ڕۆژێک کاری گونجاوی خۆی دەکات، کەواتە بۆچی خەم دەخۆیت؟ 186 چۆن لەبەر دەرگاکانی دەستەڵاتدارەکان ڕادەوەستی، ئەوان هەموویان لە چنگی خودان، داوای ماڵ لە هەژاران دەکەیت، لە بەخیل دەپاڕێیتەوە، حاڵی خۆت دەبەیتە لای بیماران. 187 نامەی کورت و درێژ بنێرە لە کاتەکانی پارشێودا، مەرەکەبەکەی فرمێسک بێت، تێنووسەکانی سەر گوپەکان بێت، پۆستە بەرەکەی وەرگرتن بێت، بەرەو چوونەکەی تەختی عەڕشی خودا بێت، ئەگەر بەم شێوەیە بوو چاوەڕوانی وەڵام ببە. 188، کاتێ سوجدە دەبەیت کارەکانی خۆتی بە نهێنی پێ بڵێ، چونکە ئەو خودایە زانا و دانایە بەسەر نهێنی و نادیار و دیارەکاندا، ئاشکراکاندا، با کەس لەوانەی لێت نزیکن گوێیان لێت نەبێت، چونکە بەڕاستی خۆشەویستی نهێنی تایبەتی خۆی هەیە، خەڵکانیش یان ناحەزن یان داوا کار و تکاکارن. 189، پاک و بێگەردی بە ئەو خودایە کە ئەگەر خۆتی بۆ سەرکز بکەی ڕێزدارت دەکات، پێویستی خۆتی بۆ ببەیت دەوڵەمەندت دەکات. داواکردن لەو خودایە شەڕەفمەندییە، خۆ چەماندنەوە بۆ خودا سەربەرزییە، پشتبەستن بە خودا بەسە بە هاوارتەوە بێت. 190، ئەگەر بەڵایەک بەر دەرگاکەی لێگرتی حاڵت تاریک بوو لە ناخۆشیەکان کۆست کەوت لە خێزان و منداڵان مەئیوس مەبە بە هیوای ئەوەی خودا دەرفەتێکت بۆ بنێرێ پاداشتی گەورە و بێ وێنەت بۆ دادەنێ. 191، وشەی حسبنا اللە و نعم الوکیل لە بیر نەچێ چونکە بەڕاستی ئاگر کوژێنەوەیە خنکاوانی پێ ڕزگار دەبێ سەرلێشێوان ڕێگەی خۆیانی پێ دەدۆزنەوە. 192، خۆشبەختی بۆ باڵندەیە ئاوی سازگار دەخواتەوە، کام دارە بۆنی خۆشە لەسەری دەنیشێ، بەروبومی بەتام دەخوات، چاوەڕوانی ترسناکی ناکات، ناچێتە ناو ئاگری دۆزەخ، تۆ بەختەوەرتری لە زۆر مرۆڤێک. 193، خۆشی بۆ چەند ساتێک پێدراوە، خەم خواردن سڕینەوەی تاوانە، توڕەیی کڵپەیە، چۆڵی و بێ ئیشی ڕەنجەڕۆییە، پەرستنی خودا بازرگانییەکی بێ زەرەرە. 194، دوێنێ مرد و ئەمڕۆ لە ڕۆیشتندایە، سبەینێ هێشتا لە دایک نەبووە، تۆ کوڕی ئەم کاتەی کە ئێستا تیایدا لە پەرستنی خودایدا بیبە سەر. 195، دەنگی مۆسیقات با دەنگی پێنووس بێت، هاژەی ئاوت هاژەی حیبری نووسین بێت، هەڤاڵت پەڕتووکت بێت، وڵات و شارت تەنها ماڵی خۆت بێت، گەنجینەکەت هێز بێت، خەم مەخۆ بۆ ئەوەی لە دەستت چووە. 196، لەوانەیە سەرەتای شتەکان دڵتەنگت کات. کۆتایی شتەکان دڵت خۆش کات وەک هەور وایە سەرەتای بە دەنگی هەورە دەست پێ دەکات و کۆتایی بارانی ڕەحمەتە. 197، شەش شیفادەر هەیە، ئایین و زانین و دەوڵەمەندی و پیاوەتی و لێبوردەیی و لەشساغی. 198، کێ بە دەنگ لێقەوماوانەوە دێت؟ خنکاوان لە خنکاوی ڕزگار دەکات، کێیە بەڵاکانمان لەسەر لادەدات؟ تەنها اللە یە اللە. 199، دووربە لە گفتوگۆی بێ سوود، دانیشگایەک کە بێ ئاگایی بێت، هەڤاڵی گێل، چونکە بەڕاستی هەڤاڵ ڕاکێشەرە بۆ باش یان بۆ خراپ، خوڕەوش دزە و دزێوی دەکات، چاویش بەهەمان شێوە. 200، ئارامگر بە بۆ ئەوەی گوێ بگریت لە بەرامبەر و قسەی پێ نەبڕی. قسەت نەرم بێت، ڕەوشت بەرز بیت، سومبولی ئازایەتیە لەسەر سنگی ئازادیخوازان. 201، خاوەنی دوو چاوی و دوو گوێ و دوو پێ و زمانێک و باوەڕ و قورئانی و دڵنیایی، ئەی سوپاس و پێزانینی تۆ لە کوێیە ئەی مرۆڤ؟ فبأی آلاء ربکما تکذبان. 202، لەسەر پێیەکانت دەڕۆیت چەندەها پێ هەیە بڕاوە، لەسەر لاقەکانت دەڕۆیت چەندەها لاق بڕاو هەیە. دەخەوێیت، کەسانێک هەیە خەویان لێ ڕەویوە، تێردەبی لە خواردنی بەتام و خۆش، زۆرانێک هەن کە برسین. 203، ساغیت لە کوێری و کەڕی و لاڵی، ڕزگارت بووە لە کەڕی و شێتی و بەڵەکی و پارێزراوی لە نەخۆشی سیل و شێرپەنجە، ئایا سوپاسی خودات کردووە؟ 204، کێشەمان لەوەدایە ئێمە بێ دەستەڵاتین لە ئێستامان، خۆمان سەرقاڵ دەکەین بە ڕابردوومان، ئەمڕۆمان فەرامۆش دەکەین، گرنگی و بایەخ بە سبەینێمان دەدەین، ئەی لە کوێیە هۆش و لە کوێ کار لە جێی خۆدانان؟ 205، دەنگی کەسێک کە سوپاست بکات جوانترە لە خوێندنی باڵندە و بولبولەکان و لە شەونمی پارشێوان، شنەی پەل و پۆی گەڵای دارەکان. 206، ئەگەر ئاوی گەرم بخۆیتەوە سوپاسی خودات بە ناڕەحەت پێ دەکرێ، بەڵام ئەگەر ئاوی سارد بخۆیتەوە هەموو گیانت بە یەک دەنگ دەڵێ سوپاس بۆ خودا. 207، هەرزانترین بەختەوەری کە دەفرۆشرێ لە بازاڕی هۆشمەندان و وازهێنانە لەو شتانە کە پەیوەندی بە تۆوە نەبێت، باشترین شت لە هەموو جیهان ئەوەیە بتوانی لەگەڵ خەڵک بژیت یان خەڵکت لەگەڵ بژی. 208، ئاگاداربە لە خەفەت خواردن، چونکە ژەهرە، بێدەستەڵاتی مردنە، ڕەخنەی بێتاوان لێت واتای ئەوەیە تۆ باشترین کردەوە و شیاوی پیاهەڵدانی، باشیت و زاناتر و لە خواترستر و پلە و پایە و چاکتری لەوەی کە ڕەخنەت لێدەگری. 209، توانەوەت لە کەسایەتی خەڵکان و شوێن پێهەڵگرتنیان خۆکوشتنە، نیشانەی ڕژانی خوێنی کەسایەتیە. 210، خودا دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، قد علم کل اناس مشربهم، یان، ولکل وجهە هو مولیها، مەبەست ئەوەیە هەر یەکە و لەسەر یاسا و ڕێڕەوی خۆی دەڕوات. 211، لەگەڵ فرمێسک خەندە دێت، لەگەڵ تاڵی شیرینی دێت، لەگەڵ بەڵاکان بەخشندە دێت، لەگەڵ ناخۆشیەکان خۆشیەکان دێت. 212، بڕوانە ئایا بەس توشبوان نابینیت؟ ئایا لە هەموو ماڵێک شین و گریان نییە؟ لەسەر ڕوەکان فرمێسک نییە؟ 213، دراوسێی نزیک ئەگەر گەندەڵ بێ خراپترە لەوەی کە مرۆڤ لە وڵاتی غوربەتدا بژی. دروستکردنی چاکەکاری بەڕێزترە لەوەی باڵەخانەی گەورە دروست بکەیت، باسکردنی خەڵک بۆ تۆ بە باش خۆشترین سەربەرزییە. 214، هەرکەسێ خاوەن ئایین بێت و ڕێگەی بۆ ڕوون بکاتەوە هۆشی هەبێ و ڕێنیشاندەری بێ، خاوەن کەسانێک بێت بیپارێزێ، شەرمێک کە بیڕازێنێتەوە، هەموو چاکەکانی لە خۆی کۆکردۆتەوە. 215، هەرکەسێ جیاوازی واز لێ بهێنێ دوور بێت لە هەڵنان و. خۆی بپارێزێ لە درۆ و ڕازی بێت بە قەدەری خودا، دوور لە ناحەزی بەری بێت، خودا دڵی خەڵکانی بۆ ڕادەکێشێ. 216، هەرکەسێ سوکایەتی بکات بە دەستەڵاتدار دونیای لە دەست خۆی داوە و هەرکەسێ سوکایەتی بە زانا بکات ئایینی لە دەست خۆی داوە، هەرکەسێ سوکایەتی بە برادەری خۆی بکات پیاوەتی نامێنێ، هەرکەسێ سوکایەتی بە خودا بکات دونیا و ئاخیڕەتی لە دەست چووە. 217، پێویستی خەڵک بۆ تۆ بەهرەیە. لە جێبەجێکردنی ماندوو مەبە بۆ ئەوەی نەبێتە بەڵا لەسەرت و بزانە بەختەوەرترین و خۆشترین ڕۆژت ئەو ڕۆژەیە کە خەڵکان چاویان لە تۆیە بۆ جێبەجێکردنی کارەکانیان، ناخۆشترین ڕۆژت ئەوەیە تۆ داوا لە خەڵکی بکەیت. 218، پێش ئەوەی بخەوی خەڵکی ئازاد بکە لەوەی مافی تۆیە لەسەریان، دڵی خۆت حەوت جار بە لێبوردنت لە بەرامبەر بشۆ. بۆ جاری هەشتەم گڵاوی دڵت دەربکە بەوەی لێیان خۆش بوویت، ئەوکات شیرینی باوەڕ دەچێژی. 219، زانست هاودەنگی مرۆڤە، هاوەڵ بوونە لە غوربەتدا، چاودێر لە تەنهایی و ڕێگە نیشاندەرتە بۆ هۆشمەندی، یارمەتیدەرە لە ناخۆشی، توێشووە بۆ پاش مردن. 220، هیچ لە مرۆڤ کەم ناکاتەوە ئەگەر جلی دڕاو بێ و پێڵاوی بە پینە بێت، بە مەرجێ دڵی ترسی خودای تیادا بێ، چاوەکانی فرمێسکی لێ بڕژێ بە مەرجێ فێربوونەکان فێر ببێ. 221، هۆی خەمەکان پەژارەکان پشت هەڵکردنە لە خودا بەرەو دونیا چوونە، ئەوە ئەو کەسەیە کە خۆی دەخاتە بەندیخانەی هەتاهەتایی، نەو زیندووە هیوات پێ ببێ نەوە مردووە دڵنەوایی خۆتی لێ بدەیەوە. 222، هەردەم بێدەنگ بە، بێدەنگ ڕێزلێگیراوە، خۆشەویستە، بەڵاکان لە کات و پاش قسەکردن دێن. 223، ژیان بۆ ئەوەیە توێشوو بۆ دواڕۆژ بخەیت، یان ژیانی دونیاییت بەڕێوەبەری. یان لەززەتە لە بێجگە لە حەرام، یان دەوڵەمەندکردنی هۆشە، یان پتەوکردنی دەروونە، بێجگە لەم شتانە ئەوانی تر بێ مانان. 224، گۆشەگیری دەتپارێزێ لە ناحەزان و قسە پێوتان و ڕەزا و خوێنگرانان و خۆبەزلزانان و غەیبەتکاران و لە خۆ ڕازی بووان، ئەمەش بەسە بۆ سوودوەرگرتن لە گۆشەگیری. 225، بە کاروانی کردنت لەم شار بۆ ئەو شار بۆ کاتێ خەمەکانت لە دڵت دەڕوات. 226، ئەگەر دەروونت جوان بێت بەیانی وەک جۆگەی جوانی ئاو دێتە پێش چاو، شەوانی وەک ئاهەنگە، خەڵکانی خۆش دەوێت و خانووی بچووکی لێ دەبێتە باڵەخانە. 227، لە میهرەبانی خوداوەیە بۆ بەندەکانی چەند گوێڕایەڵی بکات، دەروون و دڵی دەوڵەمەند دەبێ، با تەنها چەند پاروویەکیشی هەبێت کە بیخوات، وا دەزانێ خاوەن هەموو دونیایە. 228، ئەم دونیایە بریتییە لە لەشساغی و گەنجایەتی و تەندروستییە و پیاوەتی و ئارامگرتنە، سەخاوەتی و تەقواکردنە، حەسەب و نەسەب، سەروەت و سامانە. 229، ماندووترین کەس ئەوەیە ڕاستی خۆی بشارێتەوە و خۆی بە شێوەیەکی تر پیشان بدات، ئەو کەسە کە ڕازی نەبێ بە قەزا و قەدەر، لە ڕۆژی خۆی ناقانع بێ. 230، هەرکەسێ خوو بە مزگەوتەوە بگرێت فێری ئایەتەکان دەبێ، دۆستی باشی بۆ پەیدا دەبێ، زانستی شەرعی وەردەگرێت، چاوەڕوانی میهرەبانی خودا دەبێ، وشەی بەسوود گوێ لێ دەبێ، بەڕاستی و بێ پێچ و پەنا دەگەڕێتەوە بۆ لای خودا. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا، ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. خۆشەویستانم گەیشتینە خاڵی 231 هەرکەسێ بەڕۆژوو بێ خواردنی سوودبەخش دەبێ بۆ گەدەی، هەرکەسێ شەو نوێژ بکات خەوی خۆش دەبێ، هەرکەس کاری بەردەوام بێت سوپاس دەکرێ، هەرکەس بێتە گەورە ناحەزی بۆ دەبێ. 232، بەختەوەر نابیت ئەگەر بە سەربەستی نەژیت لە هەموو زاڵبوونی لاشە و هۆش و ویژدان و خەیاڵ، بۆ ئەوەی بە تەنها ببێتە بەندەی خودای تاک و تەنها. 233، بەختەوەر ئەو کەسەیە ئەو شتەی چاک نەکرێ لە بیری خۆی دەباتەوە، ئەو کەسەیە کە چاکەی خەڵکی لە بیر خۆی ناباتەوە و خراپەکانیان لە بیر دەکات. 234، ڕۆزیت جێگەی تۆ لە خۆت باشتر دەزانێ وەک سێبەرت وایە، هەتا نەبێتە بەشت لێت جیانابێتەوە، نامریت هەتا ڕۆزی خۆت تەواو نەکەیت. 235، قوڕبەسەر ئەو کەسەیە کە پێویستی خۆی بخاتە دەست کەسێک پیاوەتی نەزانێ، هەژاریش ئەو کەسەیە کە زۆر بە کەم دەزانێ، کوێری ڕاستی ئەوەیە نەنگیەکانی خۆی نەناسێتەوە. 236، هەرکەسێ گەیشتە ئەوەی کە پێی خۆشە با چاوەڕوانی ئەو پەڕی ناخۆشی بکات، تەنها پەرستنی خودا نەبێت، کۆتاییەکەی ڕازی بوونی خودایە لێت. 237، شیاوترین کەس بەوەی نیعمەتی بەسەر بڕژێ ئەوەیە زیاتر سوپاس ژمێری خودا بێ. باشترین کەس بۆ خۆشەویستی ئەو کەسەیە کە لە خۆشەویسترین ماڵی پێت ببەخشێ، خراپەشت لەگەڵ نەکات و ڕووی خۆش بێ. 238، خۆشحاڵی پێویستی بە ئاسایش هەیە، ماڵیش پێویستی بە خێرکردن هەیە، پیاو ماقوڵی و دەسەڵاتیش پێویستی بە زەکاتدان هەیە، گەورەیی پێویستی بە بێ فیزی هەیە. 239، ناحەوێیتەوە ئەگەر ماندوو نەبیت، ژیانت ڕەفاهیەت نابێ ئەگەر هەوڵ نەدەی، خۆشەویستی بەدەست نایەت ئەگەر بەڕێز نەبی. 240، حەزت نەچێت بۆ هەر شتێ کە گوێت لێی بێت، پشت بە هەموو برادەرێک مەبەستە، نهێنی خۆت بۆ هیچ ئافرەتێک باس مەکە بەدوای هەموو هیوایەتێکدا مەچۆ. 241، منداڵ باشترە لە سەروەت و سامان، ڕەوشت باشترە لە پلە و پایە، هیوا بەرزی گەورەتر لە شارەزابوونی، لە خودا ترسین بەڕێزتر و شیاوترە لە هەموو گەورەییەک. 242، حەوانەوە نییە لە تەنهایی نەبێ، ئاسایش نییە ئەگەر فەرمانڕەوایی خودای لەگەڵ نەبێ. 243، خۆشەویستی نییە ئەگەر وەفای لەگەڵ نەبێ، باوەڕبوون بە برادەر نییە ئەگەر ڕاستی نەبێ. 244، لەوانەیە خواردنێک زۆر خواردنێکی باشترت لێ قەدەغە بکات، لەوانەیە وشەیەک دوژمنایەتیت بۆ دروست بکات، خراپەیەکت ببێتە هۆی پێ نەبەخشینت بەرەو خێروخۆشیەکان. ڕوانینێکی حەرام ئاه و ناڵەت پێ هەڵبکێشێ. 245، هەرکەسێک لە ماڵی خۆی پادشایە، کەس سووکایەتی پێ ناکات، کەس سەربەستی نییە، دەستەڵاتدار نییە سەرشۆڕی کات، چاوچنۆک نییە لێی بگرێتەوە. 246، ڕۆژە خۆشەکان خەو بینینی خۆشیان بۆ زیاد نەکردی، زانستی پێ نەبەخشیت، خراپەی لێ قەدەغە نەکردیت، تێگەیشتنی پێ نەبەخشیت. 247، ژیان قۆستنەوەیە پێی نازانین کاتێ نەبێ کە لە کیسمان دەچێ، لەشساغی تاجێکە لەسەر سەری لەشساغانە، پێی نازانن و نایبینن تەنها نەخۆشەکان پێی دەزانن و دەیبینن. 248، کەی بەختەوەر دەبێ کەسێ خاوەنی کوڕێکی خراپ بێت یان خێزانی بە گرفتی هەبێ یان برادەرێکی ڕەزاگرانی هەبێ یان دەروونێکی فەرمان پێدەری خراپی هەبێ یان شوێن هەوا و ئارەزووەکانی خۆی بکەوێ. 249، خودا مافی لەسەرتە، دەروونت مافی لەسەرتە، لاشەت مافی لەسەرتە. 250، هەردوو چاوت مافیان لەسەرتە، خێزانەکەت مافی لەسەرتە، میوانەکەت مافی لەسەرتە، بۆ هەر کەسێ مافی خۆی بدەیە بە تەواوی و تێروتەسەلی. 251، لەزەت و خۆشی ببینە بە ڕوانینت بۆ بەرەبەیان لە کاتی خۆرهەڵهاتندا، چونکە جوانی و ڕەونەقی تیادایە، هیوات بۆ دروست دەکات گەشبین دەبیت. 252، پێویستە بەیانیان زوو هەستی، کارەکانی خۆت جێ بەجێ بکەیت لە یادی خودا و خوێندنەوەی قورئان و لەبەرکردنی ئایەتەکانی و پێداچوونەوەی پەڕتووک خوێندنەوە. 253، هەردەم ناوەند وەربگرە، واتە مامناوەند بژی لە ڕۆیشتن و لە هەستان. خودا لە خۆت ڕازی بکە بەزەییت بە دروستکراواندا بێتەوە. 254، سەرفرازی و سەرکەوتوویی دوا خەیرییە و قسەی باش و لەسەرخۆییە، کاری باش کردنە و دوور بوونە لە ستەم کردن، سەردانی خزمان کردنە. 255، لەوانەیە وشەیەک ببێتە هۆی لابردنی نیعمەت لەسەرت، لەوانەیە هەڵەیەکت ببێتە هۆی زەلیلیت، زۆر خەڵوەیەک شیرینە، ئەوەی خۆی گۆشەگیر بکات ڕێزی زیاد دەبێت. 256، موسوڵمانی ڕاست ئەو موسوڵمانەیە کە موسوڵمانان لە زمان و دەستی پارێزراو بن، باوەڕدار ئەو کەسەیە خەڵکی بە ئەمین و دەستپاکت بزانن لە ماڵ و خوێنەکانیان، کۆچکار ئەو کەسەیە کە کۆچ لە خراپە بکات. 257، باشترین ماڵ بۆ تۆ ئەوەیە سوودت پێ بگەیەنێ. باشترین زانست بۆ تۆ ئەوەیە کە ڕێزت زیاد بکات، باشترین ماڵداری ئەوەیە جێگەی تۆی لێ بێتەوە، باشترین هاوەڵت ئەوەیە ئامۆژگاریت بکات. 258، ئەگەر ناحەزت نەبێ ئەوا هیچ خێرێکت نییە بۆیە ناحەزت نییە، ئەگەر هەڤاڵت نەبێ ئەوا خاوەن ڕەوشت نیت، ئەگەر خاوەن ئایین نەبێت ئەوا مەبدەئت نییە. 259، دەروونی خۆت خۆشکە بە بیرکردنەوەی لە چاکەکانت، دڵی خۆت بحەوێنەوە بە تەوبەکردن لە تاوانەکانت. 260، قەڵەوی بێ ئاگاییە، سک گەورەیی زیرەکی ناهێڵێ، زۆر خەوتن دواکەوتنە لە ژیان و ئاین، زۆر پێکەنینیش دڵ دەمرێنێ، دڵەڕاوکێ سزایەکی سەختە. 261، بەرپرسیارێتی و بە گەورە بوون سەرەتای خۆشییە، بەڵام بڕانەوەی تاڵە، واتا خۆشی دەبینی لە کاتی بەدەستهێنانی دەستەڵات خۆشییەکەی دەبڕێ، خەمی لادان و دابەزان کورسی دەسوڕێ، ئێستا بۆ تۆیە و ساتێکی تر بۆ کەسێکی ترە. 262. لە خۆشی و بە تامەکانی دونیا کاروان کردنە لەگەڵ ئەوەی کە خۆشت دەوێ، دوور بیت لەوەی کە ڕقت لێیەتی، ڕزگار بیت لەوەی کە ئازارت دەدات، سەرکەوتن بهێنیتە پێش چاو. 263، چاکەکردن لەگەڵ مرۆڤی بەوەفا، کردنیەتی بە کۆیلەی خۆت. چاکەکردن مرۆڤەکان گرێبەست دەکات، لێبوردەییت پشتی دوژمنت دەشکێنێ، ئارامگرتن و دانبەخۆداگرتن کڵپەی ئاگری دەکوژێنێتەوە. 264، ئەگەر گرنگی ئەمڕۆت بۆ سبەینێ، گەرەنتی ئەوەی پێداوی کە بگەیتە سبەینێ، ئەگەر بەسەرهاتی دوێنێ خەفەتبارت بکات، کێیە دوێنێت بۆ بگێڕێتەوە؟ 265، سەرکەوتنێکی کەم و بەردەوام باشترە لە ماڵ و سامانێکی زۆر و کاتی. لادانت لەسەر بەرپرسیارییەکت بە ڕێزەوە باشترە لەوەی لەسەر کورسی بمێنیت بە سەرشۆڕیەوە. لە پەرستندا خاو بیت باشترە لەوەی کە لە سەرپێچی و خراپەکردندا ئازا و زیرەک و بەپەلە بیت. 266، مرۆڤی ڕازی بە بەشی خۆی پادشایە، ئەو کەسەی کە زیادەڕەوی دەکات هەردەم موحتاجە، مرۆڤی توڕە شێتە. مرۆڤی خێرا و بێ ئارام هەڵەکارە، ناحەزکار ستەمکارە، هەر یادی خودا کردنە، خودات لێ ڕازی دەکات، مرۆڤیش بەختەوەر دەکات، دەمکوتکردنی شەیتانە و خەمەکان دەڕەوێنێ و ترازووەکانت پڕ دەکات لە چاکە. 267، بەختەوەر ئەو کەسەیە کە تەمەنی درێژ بێت، کاری جوان و باش بێت، ئەو کەسە سەرکەوتوو دەبێ کە ماڵی زۆر بێت، چاکەی زۆریش بکات. پیرۆزە ئەو کەسەی کە زانستی زۆر بێت لە خواترسینی زۆر، هەر کەسێ گرنگی بە خەڵک بدات، خەمەکانی خۆی لە بیر دەکات. پاداشتی ئەو کەسەی کە خزمەتی ئایینی خودا بکات، خەڵکانی تر دەبنە خزمەتکاری ئەو. خەڵاتی ئەو کەسەی کە دونیا واز لێ بهێنێ، ڕۆزی بۆ دێت لە هەموو لایەکەوە. 268، هەرچەندە ماڵت کەم بێ بە کەمی مەزانە مادام لەش ساغی لەگەڵدایە، هیچ تاوانی خۆت بە کەم مەزانە با بچوکیش بێت مادام تەوبەی لەگەڵ نەکەی، فەرمان ڕەوایی و پەرستنی خۆت بە زۆر مەزانە هەرچەندە زۆریش بێت مادەم تایبەت نەبێ بۆ خودا. 269، ڕاستگۆیی دڵنیاییە، درۆکردن گومانە. شەرمکردن پاراستنە، زانست بەڵگەیە، ڕەوانبێژی جوانییە، بێدەنگی لێزانییە. 270، شیرینی سەرکەوتن سڕینەوەی تاڵی ئارامگرتنە، لەززەتی سەرکەوتن تۆزوباری ناخۆشی و بێنەوازەیی لادەبات، کارکردنی باش ماندووبوونەکەت لێ لادەدات. 271، خۆشترین شت لە دونیا خۆشەویستی خودایە، باشترین شت لە بەهەشت شادبوونە بە بینینی خودا، بەسوودترین پەڕتووک پەڕتووکی خودایە، باشترین دروستکراوانی خودا محمدە صلی اللە علیه وسلم. 272، بەختەوەر ئەو کەسەیە پەند وەربگرێت لە دوێنێ و بڕوانێتە دەروونی خۆی، هەست بە چاودێری خودا بکات لە ئاشکرا و لە نهێنی. 273، هەڵپەکردن بۆ دونیا زەلیلییە، تێر نەبوون و چاوبرسی سەرشۆڕییە، زەلیلی و بەخیلی دەروون نزمییە. خۆ بەگەورە زانین خۆ دۆڕاندنە، بێ ئاگایی پەردەیە لە نێوان تۆ و تەوبە کردندا. 274، خودا بپارێزە دەتپارێزێ، خودا بناسە لە کاتی خۆشی خودا دەتناسێ لە کاتی ناخۆشیدا، ئەگەر پاڕایتەوە تەنها لە خودا بپاڕێوە و ئەگەر داوای کۆمەکت کرد تەنها لە خودا داوا بکە. 275، کاتی خۆشیت توێش و بخە بۆ کاتی ناخۆشیت، سامان و ماڵی خۆت بکە بە خزمەتکاری خۆت، تەمەنت لە فەرمانڕەوایی خودا ببە سەر. 276، ساغ بوون یەک لەم دوو شتەیە، لەشساغییە و تەندروستی ڕۆحییە. 277، یەک چرکەی ئازار بە ڕۆژێکت لەسەر دەڕوات، یەک ڕۆژی خۆشی بە یەک چرکەت لێ دەڕوات، شەوی خۆشی کورتە، ڕۆژی خەم خواردن گرانە و درێژە لەسەرت. 278، نەبوونی کاتی خۆشیەکانت دەهێنێتەوە یاد، برسێتی خواردنت لا خۆشەویست دەکات، بەندیخانە یا گرتووخانە بەهای سەربەستیت بۆ دەردەخات، نەخۆشی لەشساغیت بەبیر دێنێتەوە. 279، پێویستت بە سێ پزیشک هەیە، خۆشی و حەوانەوە و پاراستن، ئاگات لەو سێ دوژمنە بێت، ڕەشبینی و خەیاڵی بێ سنوور و مەئیوسیە. 280، بەختەوەری ئەوەیە دەروون بگاتە ئەوپەڕی تەواوی بەختەوەری، سەرفرازی ئەوەیە بەروبوومی کارەکانت ببینیت. 281، لە پارشێواندا هەردوو دەستت بەرز بکەوە بۆ لای خودا، چاوت لە ڕەحمی خودا بێت، بڵێ خودایە کاری باشم کەمە بەڵام تۆ زۆر بەڕەحمی زۆرم پێ ببەخشە. 282، لە نیعمەتەکاندا ساغ بوون لە ئازار و نەخۆشی و پیری، ئاو مەخۆ هەتا تینوو نەبی، خواردن مەخۆ هەتا برسی نەبی، مەخەوە هەتا ماندوو نەبیت. 283، هەر کەس لەسەر خۆ بێ دەگاتە هیوا و مەبەست، هەر کەس گرنگی بدات بە خێر و چاکە سەرفراز دەبێت، خێرایی و پەلەکردن پەشیمانی بەدوادا دێت، بێکاری ئیفلاسی دێنێ. 284، ڕازی بە لە خودای گەورە لەوەی کە بەسەری هێناوی، ئاوات مەخوازە لەوەی کە تیایدای، لێی دەربچیت، خودا باشتر لە حاڵی تۆ دەزانێ، لە تۆ بەڕەحمترە بە تۆ لە دایکت، بە تۆ. 285، فەرمانی خودا لە قەزا و قەدەر هەمووی بەجێیە هەتا تاوانیش کە مرۆڤ پێی دەخزێ بەڵام بە مەرجێ پەشیمان و تەوبەی بەدوادا بێت و خۆشکاندنەوە و داوای لێخۆشبوون کردن لە خودا لە خۆڕازی بوون و خۆ بەچاک زانی نەمێنی. 286، بەردەوام بە لە داوای لێخۆشبوون چونکە بەڕاستی خودا ڕەحم و بەزەیی هەیە لە شەوان و ڕۆژاندا بە هیوای ئەوەی خودا بێبەشت نەکات لە میهرەبانی خۆی تا ڕۆژی دوایی. 287، خۆشبەختی بۆ ئەو کەسەی کاتێ خودا پێی بەخشی سوپاس و پێزانینی خودا بکات و کاتێ تووش دەبێ ئارامگر بێ، کاتێ تاوانێک بکات داوای لێخۆشبوون بکات، کاتێ تووڕە بێت لێبوردە بێ، کاتێ فەرمانێک بدات دادپەروەر بێ. 288، لە سوودەکانی خوێندنەوە زمانت پاراو دەکات، هۆشت فراوان دەکات، دڵ و دەروونت خاوێن دەکاتەوە، خەفەتەکان دەڕەوێنێ، سوود لە تاقیکردنەوەکان وەردەگرێت، چاکە بە چاکە و چاکەکاری هەڵدەگرێ. 289، خۆراکی دڵ بە تایبەتی کردنی جۆرەکانی پەرستنە بۆ خودا، تەوبە کردنە و گەڕانەوە بۆ لای خودا، هیوات بە خودا هەبێ، ترست هەر لە ئەو بێ، خودات خۆش بوێت تا ئەوپەڕی ڕادەی خۆشەویستی. 290، بەردەوام ئەم پاڕانەوەیە بکە، یا ذا الجلال والاکرام، یان یا حی یا قیوم برحمتک استغیث، بۆ ئەوەی بە چاوی خۆت دەرفەت و خۆشی و هێمنی ببینی. 291، کاتێ کەسێک ئازارت دەدات بیر لە چاکە و پیرۆزی لێبوردن بکەوە و پاداشتی لێبوردەکاران و پاداشتی ئارامگران بزانە کە ئەو ستەمکارە و تۆ ستەملێکراوی، تۆ بەختەوەرتر دەبی لە ئەو. 292، ئەوەی خودا فەرمانی دابێ دەبێ. تەمەن دیاری کراوە و ڕۆزی نووسراوە، کەواتە خەم خواردن بۆ چییە؟ نەخۆشی و هەژاری بەڵاکان هەموویان پاداشتی خۆیان هەیە، ئەی ئیتر خەفەتداری بۆ چییە؟ 293، لەم دونیایە بەهەشتێک هەیە هەرکەس تێی نەچێ بەهەشتی دواڕۆژ نابینێ، ئەویش یاد و ویرد و زیکری خودایە. 294، خودا لە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕازی بوو، چونکە ئەوان فەرمانی خودایان بەجێ هێنابوو. قەدەغەلێکراوەکانی خودایان وازلێهێنابوو، لە خودا ڕازی بوون، چونکە ئەوەی ئەوان داوایان کرد لە خودا پێی بەخشین و دڵنیای کردنەوە لەوەی ئەوان لێی دەترسان. 295، چۆن مرۆڤ نیگەران دەبێ کاتێ بزانێ خودایەکی هەیە لێی خۆش بوو، لێبوردە و داپۆشەری تاوانەکانە، دەبینێ و گوێی لێ دەبێ، جەڵەوی شتەکانی هەموو بەدەستە. 296، خەم مەخۆ چونکە فەرمانەکانی خودا بەجێیە و، لێ بۆتەوە، ئەوەی کە نووسرابێ دەبێت پێنووسەکان وشک بووەتەوە. پەڕاوەکان هەڵگیراون، پاداشت مسۆگەرە و تاوانەکان لێخۆشبوونی هەیە. 297، کاری باش بکە هیوات کورت بێت زۆر کاریک باش ئەنجام بدە، چاوەڕوانی مردن بە و لە ڕۆژی ئەمڕۆدا بژی، کارەکانی خۆت بەجێ. بهێنە زمانت بپارێزە. 298، هیچ لە پەڕتووک بەسوودتر نییە، ئامۆژگاری تر نییە، هیچ شتێک نییە باشتر بێ لە زوهد کردن، هیچ شتێک دەوڵەمەندتر نییە لە قەناعەت و بە بەشی خۆ ڕازی بوون. 299، بە پێی هیوا بەرزی و کارکردنت و خۆڕاگرتنت مێژووی خۆت دەنووسی، گەورەیی بە هەوانتە نادرێت، بەڵکو ئەبێ وەرگیرێ بە ماندووبوون و بەڕێوەبردن و خۆبەخت کردن. 300، شتەکان لەسەر خۆت سوک بکە، خەمەکانت تەنها بخە گەڕ بۆ بەدەستهێنانی ڕەزامەندی خودا، خۆت بڕازێنەوە بە کاری جوان بۆ گەیشتنت بە دیداری خودا، زیادەکان لە هەموو شتێک فڕە بدە. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا، ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. ئازیزان و خۆشەویستان گەیشتینە خاڵی 301. اعوذ باللە من الشیطان الرجیم لکی لا تأسوا علی ما فاتکم، ئێوە خۆتان مەتوێننەوە بە خەفەت خواردن و پەشیمان بوونەوە، خۆتان مەکوژن بە گریان و ڕۆڕۆ، خۆتان مەپچڕێنن بە هات و هاوار کردن. 302، حسبک اللە ومن اتبعک من المومنین، خوداتان بەسە ڕێگەتان نیشان دەدات و چاودێرتان دەبێ، بەرەڤانیتان لێ دەکات و دەتانپارێزێ، مەترسن. 303، ان اللە مع الذین اتقوا، خراپەی خراپەکاران و دوژمنانیان لێ دوور دەخاتەوە، بەڵایان لەسەر لادەدات، شیفادەری نەخۆشیەکانیانە. 304، لا تحزن ان اللە معنا، خەم مەخۆ خودامان لەگەڵە. 305، الم نشرح لک صدرک، سینگمان فراوان و گەورە و بڵاو و شادکار و دڵخۆش و لەسەرخۆ و دڵنیا و ئاوەدانمان کردبوو بە یادی خودا. 306، ولا تک فی ضیق مما یمکرون، ئێمە بەڵای ئەوانتان لێ دوور دەخەینەوە. 307، ولا تهنوا ولا تحزنوا، ئێوە بەرزترن وەک عەقیدە و شەریعەت، ئێوە بەرزترن وەک بەرنامە و ئەخلاق. 308، ان ربک واسع المغفرە، لە تاوانکار خۆش دەبێ، تەوبەی لێ وەردەگرێ و لە پێخزین خۆش دەبێ، تاوانەکان دادەپۆشێ. 309، ولا تیأسوا من روح اللە، دەرفەتی خودا زۆرە، بەزەیی نزیکە و ئاسانکاری دەکات، سەخاوەتی فراوانە. 310، وهو ارحم الراحمین، شیفادەرە و ساڕێژکاری نەخۆشیەکانە، لێبوردە و بە بەزەیی و هەڵبژێر و هەڵبژار و پارێزەرە. 311، فاللە خیر حافظا، ئەوەی لێمان ونە بۆمان دەپارێزێ، نامۆوان دەگێڕێتەوە، سەرلێشێوان ڕێگەیان نیشان دەدات، پەککەوتەکان ڕزگار دەکات و ساڕێژی برینەکانە، بەڵاکان هەڵدەگرێ و وەلایان دەدات. 312، وعلی اللە فتوکلوا، کارەکانی خۆیان دەدەنە دەستی خودا، هەموو شتێک دەگەڕێنەوە بۆ لای خودا، سکاڵای خۆیان بۆ لای خودا دەبەنەوە، ڕازی بوون بە بەشی خودا، دڵنیاین بە چاودێری خودا. 311، لا تدری لعل اللە یحدث بعد ذلک امرا، غەمەکان لادەدات، خەمەکان فڕە دەدات، کارەکانت ئاسان دەکات و. دووربووانت لێ نزیک دەکاتەوە. 314، کل یوم هو فی شأن، دەوڵەمەند هەژار دەکات، هەژار دەوڵەمەند دەکات، دەستەڵاتدار بێ دەستەڵات دەکات، هەتا دواتر. 315، فصبر جمیل، لە کاتێکدا نزیکە حاڵت دەگۆڕێ لە خراپ بۆ باش، دەروونەکان ئارام دەبنەوە، سینگەکان فراوان دەبن، کارەکان ئاسان دەکات، گرێکان دەکاتەوە و بەڵاکان لادەبات. 316، وتوکل علی الحی الذی لا یموت، بۆ ئەوەی حاڵی خراپت بۆ بەرەو چاکی ببات، خۆت و ماڵت بپارێزێ، چاودێری خێزان و منداڵت بکات، هیواکانت بۆ بهێنێتە جێ. 317، حسبنا اللە ونعم الوکیل، ناخۆشیەکانمان لەسەر لادەبات، ناهەمواریەکانمان لەسەر فڕەدەدات، گوناهەکانمان بۆ دادەپۆشێ، تەنگیەکانمان لەسەر لادەبات. 318، انا فتحنا لک فتحا مبینا، ڕێنموویمان کردی و هەڵمان بژاردی و پاراستمانیت و دەسەڵاتمان پێدایت، سەرمان خستی و ڕێزمان لێگرتی. 319، واللە یعصمک من الناس، هیچ دوژمنێک زەفەرت پێنابات. هیچ دیکتاتۆرێک دەستی تاوانکاریت بۆ درێژ ناکات، هیچ ناحەزێک زاڵ نابێت بەسەرتا. 320، وکان فضل اللە علیک عظیما، دروستی کردن و ڕۆزی دای و فێری زانینی کردی و تێیگەیاندی، ڕێنموویی کردی چاودێری و پشتگیری کردی، ئامۆژگاریە بە جوانترین ڕێز و بەها لێت. 321، وما بکم من نعمە فمن اللە، ڕۆزیدان و بینین و بیستن و دەست و پێ و ڕێگەی ڕاست و پارێزگاری و چاودێری و هەوا و ئاو و خواردن و سەرکەوتن و ماڵ و منداڵ لەش ساغی هەموو لە خوداوەیە. 322، ئەگەر پاڕانەوەت کرد تەنها لە خودای بکە، هەموو جۆرە کۆمەک و پشتگیر و چاودێری ڕێگە نیشاندەر و بەزەیی و سەرکەوتن هەر لە خوداوەیە. 323، پشت بە خودا دەبەستین و باوەڕمان بە ئایینەکەی خودا هێناوە و. شوێن پێی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم هەڵگرتووە، گوێڕایەڵی فەرمانەکانی ئەوین لەسەر بانگەوازەکانی کۆبووینەتەوە. 324، هەرکەسێ خودا سەربخات خودایش ئەو سەردەخات، ناوی بەرز دەکاتەوە، دوژمنەکانی سەرشۆڕ دەکات. 325، ولا حول ولا قوة الا باللە، هیچ توانایەک نییە، هیچ ویستێک نییە بێجگە لە خودا، هیچ توانا و دەسەڵاتێک نییە، دەرفەتێک نییە یارمەتیدەر و هێز و توانای خودای هەبێ. 326، الم نجعل له عینین، بۆ ئەوەی پەڕتووکی ئەم گەردوونەی پێ بخوێنێتەوە، تێنووسی جوان بخوێنێتەوە، خۆشی و لەززەت لە نێرراوە جوانەکان وەرگرێت. 327، ولسانا وشفتین، قسە بکات بە ڕوون و ئاشکرایی، گفت بە قسەی جوان بکات. 328، لئن شکرتم لازیدنکم، زاناکانتان زاناتر دەکات، تێگەیشتووان تێگەیشتووتر دەکات، بەرەکەت دەخاتە ڕۆزیەکانتان. 329، واسبغ علیکم نعمه ظاهرە وباطنە، گشتی و تایبەتی بێ، لە دین و دونیا بێ، لە ماڵ و منداڵ بێ، لە بەهرەکان و کارە دەستیەکان بێ، لە جەستەیی یان لە ڕۆحیەکان بێت. 330، وافوض امری الی اللە، سکاڵام بۆ لای خودا بەرز دەکەمەوە، حاڵی خۆم کە ئێستا تیایدام بۆی باس دەکەم، تەنها گومانی باش بە خودا دەبەم، پشت و پەنای پێ دەبەستم، ڕازیم بە حوکمەکانی، دڵنیام لەوەی کە ئەوم بەسە. 331، اللە لطیف بعباده، ڕۆزیمان دەدات کاتێ هەژار بوون، بارانی میهرەبانیمان بۆ دەبارێنێ کاتێ بێ بارانی ڕووی تێ کردبوون، لێیان خۆش دەبێ ئەگەر بڵێن خودایە لێمان خۆش بە، ساڕێژکاری برینەکانیانە کاتێ نەخۆش دەبن، ساغیان دەکاتەوە کاتێ تووشی بەڵا بوون، دەرفەتیان بۆ دێنێ. 332، الیس اللە بکاف عبدە، خەمڕەوێن و باری لەسەر سووک دەکات، دەیپارێزێ لە ناحەزانی، ئەوەی فێڵ و تەڵەکەی لێ بکات سەرکەوتوویان ناکات، کە فێڵەکەیان سەربگرێت لە دژی ئەو، دەیپارێزێ لە هەموو دژوارییەک. 333، فابتغوا عند اللە الرزق، گەنچینەکان هی خودان، هەموو خێر و خۆشییەک لە خوداوەیە، سەخییە و دەستگرەوە نییە و بەخشەر و زانایە. 334، ومن یومن باللە یهد قلبە، ناخۆشیەکانی لەسەر لادەبات، تاوانەکانی بۆ دادەپۆشێ، ڕق و کینە لە دڵ ناهێڵێ، ڕێگەی بۆ ڕووناک دەکاتەوە، هەنگاوەکانی جێی خۆی پێدەگرێ. 335، اذکروا نعمە اللە علیکم، ئێوە مردوو بوون خودا ژیانی پێ بەخشین و هێنانیە ئەم دونیایە، گومڕا بوون ڕێگەی ڕاستی پێ نیشان دان، هەژار و نەدار بوون دەوڵەمەندی کردن، نەفام و نەزان بوون تێگەیشتوو و زانای کردن، لاواز و بێ دەسەڵات بوون بەهێز و سەرکەوتووی کردن. 336، چەند جار داوات کرد پێی بەخشیت، چەند جار لێی پاڕایتەوە بەدەنگ هاوارتەوە هات، چەند جار هەڵەت کرد و هەڵەی لێ پۆشیت، چەند جار بارگران بووی بۆی ئاسان کردی. 337، سەڵات و سەلام ناردن بۆ گیانی پارێزراو و بێ گوناه محمد صلی اللە علیه وسلم، خەمەکان دەڕەوێنێ، پەژارەکانت لەسەر لادەدات، دڵەکان شیفا دەدات، زانستەکان دەکاتەوە، هەموو خۆشیەکان بەدەست دەهێنێ. 338، ادعونی استجب لکم، دەستەکانتان بە دوعاکردن بۆ لای خودا بەرز بکەنەوە، پێویستەکانتان بە خودا بڵێن، ئەوەی مەبەستتانە داوای لێ بکەن بەتایبەت لەشساغی. 339، چاکە بە ڕەوشتی بەرز بەرامبەر ئەو کەسانە بکە کە چاکەت لەگەڵ ناکەن، گەردنیان ئازاد بکە کاتێ قسەت پێ دەڵێن یان ئازارت دەدەن. 340، کاتێ ترسی لێ دەنیشێ و هیچ شتێکی لەدەست نامێنێ هاوار دەکات، ئەی خودایە هاوار بۆ تۆ، کەسی تر نییە بێجگە لە تۆ هاواری بۆ ببەین. 341، ڕێگە لێ ونبووان هاوار بۆ خودا دەکەن، اللە، کاتێ نەخۆش دەنگی پێ هەڵدەچنێ و ئەوپەڕی ئازاری دەبێ هاوار دەبات، اللە، ساڕێژی ئازارم بکە. 342، اللە الصمد، جێی نهێنیەکانت تەنها خودایە، کە بۆی باس بکەیت هەموو دروستکراوەکان ڕووی لێ دەکەن، بە هەموو زمانەکان پەنای بۆ دەبەن، بە هەموو بەڵگەکان لە جۆراوجۆری پێویستیەکانیان داوای لێ دەکەن. 343، ذلک بان اللە مولی الذین آمنوا، ڕێگەیان ڕووناک دەکاتەوە، بەڵگەکانیان بۆ ئاشکرا دەکات، ڕێگەی ڕاستیان بۆ ڕوون دەکاتەوە، دەیانپارێزێ لە گومڕایی، تێریان دەکات لە زانستەکان. 344، ئاگاداری شووشەکان بن، مەبەست ئافرەتانە، سۆزتان لەگەڵ دڵەکان هەبێ، میهرەبانیتان بە خەڵک هەبێ، لەسەرخۆ بن، هەستەکان بریندار مەکەن، چاکە لەگەڵ خەڵکی بکەن، پیاوەتی مرۆییتان بەسەر خەڵکەوە هەبێ. 345، ڕق و کینەی خۆتان بخۆنەوە، خۆت لە گێلی بدە کە ئازارێک دەدرێیت. هەڵەیەکت بەرامبەر دەکرێ لێی ببورە، نەنگیەکان دابپۆشە دەبیە خۆشەویسترینی خەڵک لەناو خەڵکیدا. 346، دەرگاکە و کلیلەکەی هۆدەیەک هەوای بۆ بێت، دڵت مورتاح بێت، لە خودا ترسینت هەبێ، هەموو خۆشیەکانت بەدەست هێناوە. 347، ژیان لە شتە زیادەکان سەرقاڵیە، زیاد لە پێویستی خۆت بارگرانیە، ڕازی بوون بە کەم باشترە لەوەی زیادەڕەوی و ئیسراف بکرێ. 348، فسیکفیکهم اللە، فێڵەکانیان بۆ خۆیان دەگێڕێتەوە پۆچەڵی دەکاتەوە، سەربازەکانیان سەرشۆڕ دەکات، هێزیان لێ دەبڕێ و دەسەڵاتیان ناهێڵێ و بڵاوەیان پێ دەکات. 349، بیر لە ئازاردانی کەسانی تر مەکەوە، وا گومان مەبە کە خەڵکان سەرقاڵی تۆن، هەر کەس بە خۆیەوە سەرقاڵە. 350، فانزل السکینە علیهم، دڵەکانیان ساڕێژ دەکا، شیفادەری نەخۆشیەکانیانە، کڵپەی ئاگر لە سینەکانیان دەکوژێنێتەوە، ویژدانەکانیان دەحەوێنێتەوە، ناوەوەیان خاوێن دەکاتەوە. 351، الکلمە الطیبە صدقە، وشەی چاک و باش خێرە، چونکە دەروونەکان دەکاتەوە، دڵەکانیان بەختەوەر دەکات، برینەکان ساڕێژ دەکات، کینەکان لادەبات، ئاشتی و خۆشەویستی بانگێشە پێدەدات. 352، ڕوو دەم و چاو ناونیشانی پەڕتووکە، ئاوێنەی دڵانە و پێشەنگ و ڕێبەری ویژدانە و یەکەم هەنگاوی گەشبینییە. 353، ادفع بالتی هی احسن، بەوەی واز لە تۆڵە سەندنەوە بهێنی، گفتت نەرم بێ لە هەڵسوکەوتت، لەسەرخۆ بیت بە گشتی، خراپەی خراپەکاران لەبیر خۆت ببەیتەوە. 354، ما انزلنا علیک القرآن لتشقی، بەڵام بۆ ئەوەمان ناردووە بەختەوەر و دڵخۆش بیت، دەروونت لەسەرخۆ بێت و پێی بچیتە بەهەشت. 355، وما جعل علیکم فی الدین من حرج، بەڵکو ئاسانکاری و چاودێری توانایی ئێوەی تیادا کراوە، دوورە لە زەحمەت، ساغە لە هەموو نەخۆشیەکان. 356، ویضع عنهم اصرهم والاغلال التی کانت علیهم، بەختەوەر دەبێ پاش ناخۆشیەکانیان کە بۆیان هاتووە، دەحەوێتەوە پاش ماندووبوونێکی زۆر، دڵنیا و ئارام دەبن پاش ترس و لەرزێکی زۆر. شاد و دڵخۆش دەبن پاش خەفەتدارییەکی زۆر و درێژ. 357، قال رب اشرح لی صدری ویسر لی امری، ڕووناکی لە پێش چاوی خۆم ببینم، هەست بە ڕێنموویی و هیدایەت بکەم بە دڵم، خودایە ئەو پەتەی کە بە تۆم دەگەیەنێ بیگرم، سەرکەوتن بەدەست بهێنم لە ژیانمدا، سەرفراز بم پاش مردنم. 358، فسنیسرک للیسری، خودا پەرستی بکە بە خۆشەویستی. فەرمانی بەجێ بهێنە لە دڵەوە، تێکۆشەر بە بەڕاستکاری، ئەو کات ئازارەکانت لا شیرین دەبێت، دڕکەکانت لا دەبێتە گوڵ و خونچە. 359، لا یکلف اللە نفسا الا وسعها، هیچ ئەرکێک نییە لە سەروو توانای تۆوە، بە پێی ماندووبوونی خۆت و توانای خۆت کۆشش بکە. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا، ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. خۆشەویستانم ئێمە گەیشتینە خاڵی 360. ربنا لا تؤاخذنا ان نسینا، ئێمە زۆر لەبیر دەکەین بێ ئاگا و سەرقاڵ دەبین لە زۆر کاتەکاندا لێمان خۆش بە ئەی خودایە. 361، او اخطانا، ئێمە فریشتە نین هەڵەمان نەبێت، نە پێغەمبەرانین لە هەڵەکان پارێزراو بین، ئێمە لە تاوانەکان ڕزگار نابین، بەڵام ئێمە هیوای بەزەیی و میهرەبانی تۆمان هەیە ئەی خودایە. 362، ربنا ولا تحمل علینا اصرا، ئێمە بەندەی لاوازی تۆین، مرۆڤی هەژارین، تۆ ئەی خودایە فێرت کردین چۆن لێت بپاڕێینەوە بە دەنگمانەوە بێ وەک چۆن سۆزت پێداوین. 363، ربنا ولا تحملنا ما لا طاقە لنا به، نەتوانین فەرمانت بەجێ بهێنن، دڵەکانمان ماندوو هیلاک بێت لەو ڕێگەیە، خودایە کارمان بۆ ئاسان بکەیت وەک چۆن هەردەم کار ئاسانکاری و بەدەنگمانەوە هاتی. 364، واعف عنا، ئێمە گرۆی هەڵەین و لادەری ڕێگەی ڕاستین، تاوان لە ئێمە دەردەچێ، کەموکورتی لە ئێمەیە، تۆش زۆر و زیاد لە هەموو کەس میهرەبان و لێبوردەیت. 365، واغفر لنا، کەس گوناه ناپۆشێ تۆ نەبێ، نەنگەکان لە خەڵک ناشارێتەوە بێجگە لە تۆ، لێبوردەیی نییە بەرامبەر هەڵەکان، هیچ کەس وەک تۆ، چاکەت بەسەر تاوانبارانەوە هەیە ئەی خودایە. 366، وارحمنا، بە بەزەیی و میهرەبانی تۆ بەختەوەر دەبین و دەژین و ئاواتەکانمان لێ دێتە جێ، هەر بەزەیی خۆتە کارەکانمان لێ وەردەگرێت، ئەوەی کە ئێمەی تیادایە بۆمان ئەسازێنێ، هەر بە میهرەبانی خۆتە ئەی خودایە. 367، تەکلیف و ناڕەحەتی و زۆر لێکردن ڕۆچوونی تیادا نییە، بەڵکو فیتڕەتی و ڕێگەی سەرجەم پێغەمبەران و پیاو چاکانە. 368، ئێوە وەک ڕێگەی ڕاستی من بڕۆن شوێنکەوتە بن لە ئایین داهێنەر بن لە دونیا ئاسانکار بن. مامناوەندی بگرن، هەردەم لایەک مەگرن و لایەکانی تر بەردەن، شوێن پێی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵگرە بەبێ ئەوەی زیادی کەیت. 369، خودا دەیپارێزێ، پێغەمبەرەکەی سەرداری هەموو پێغەمبەرانە صلی اللە علیه وسلم، ئایینەکەی جوانترین ئایینە و باشترین نەتەوەیە نەتەوەکەی. 370، شیرینی ئیمانی چەشتووە بە سێ کار، بە خودا ڕازی بێ، ئیسلام ئایینی بێ، محمد صلی اللە علیه وسلم پەیامهێنەری بێ، ئەمانەش پایەکانی ڕەزامەندین، بنچینە و بنەمای سەرفرازین. 371، ئاگات لە ناڕازی بوون بێت لە کاری خودا، چونکە دەرگای خەم و خەفەتت بۆ دەکاتەوە، دڵت پەرۆش دەکات، حاڵت بێ حاڵ دەکات، تەمەنت بەفیڕۆ دەبات. 372، ڕازی بوون دڵت ڕاگیر دەکات، حەوانەوەی لاشت پێ دەدات، دڵنیایی و ژیانی خۆشت پێ دەبەخشێ. 373، ڕازی بوون دڵت ساغ دەکات لە غەش و ژەنگ و ناحەزی، دەتپارێزێ لە پشت هەڵکردن لە خودا و بێتاقەتی ماندوو بوون و هات و هاواری. 374، هەرکەسێ ڕازی بووبێ لە خودا دڵی پڕ ڕووناکی دەکات و باوەڕ و دڵنیایی و خۆشەویستی و قەناعەت و دەوڵەمەندی هێمنی و ئارامگری پێ دەبەخشێ. 375، ئەی هەژار، ئارامگر بە بە ئارامگرێکی جوان ڕزگارت دەبێ لەوەی تیایدای، نابیتە خزمەتکاری سامان و ماندووبوونی کۆکردنەوەی لەسەر یەک دانان، ماندووبوونی ئێشک گرتن لە ماڵ و سامان، حسابی خودایش لەو سەرەوە لێت ڕاوەستێ. 376، ئەی ئەو کەسەی کە چاوت نەماوە مژدەی بەهەشتت لێبێ بەرامبەر چاوت، ئەوەش بزانە کە خودا جێگەی بۆ پڕکردوویتەوە بە ڕووناکی دڵت، ڕزگار بووی لەوەی قەدەغەلێکراوەکان ببینیت. 377، ئەی نەخۆش، مژدەت لێ بێ خودا گوناهەکانت دەسڕێتەوە، تاوانەکانت بۆ دەپۆشێت، دڵت توند و تۆڵ کرا بە یادی خودا، دەروونت شکایەوە بۆ گەورەیی خودا، فیز و خۆ بەزل زانینت نەما، ئەمانەش هەموو خێری تۆی تیادایە. 378، بۆچی بیر لەوە دەکەیتەوە کە لێت ون بووە، سوپاسی خودا ناکەیت لەوەی کە ئێستا لای تۆیە، نیعمەتەکان لەبیر دەکەیت کە ئامادە و لەپێش چاوتن، ناحەزی بە خەڵک دەبەی و خۆت لە گێلی دەدەیت، لەو بەهرانەی کە لای تۆیە. 379، کن فی الدنیا کانک غریب، پارچە نانێک و قومێک ئاو و پۆشاکێک و چەند ڕۆژانێکی کەم، شەوانێکی ژمێرراو لە پاشان تەمەنت کۆتایی دێت، گۆڕی تۆ و زەنگین هەر چاڵێکە پێی دادەپۆشرێن. 380، پادشا لەگەڵ خزمەتکاری دەخرێتە گۆڕ، نزیک لە یەک، سەرۆک لەگەڵ حەرەسەکەی نزیک یەک دەنێژرێن، شاعیری بەناوبانگ لەگەڵ بێ توانا و بێ ناو، بەڵام لەناو گۆڕەکە حیساب و حاڵیان جیاوازە. 381، ئەگەر ڕۆژی تازەت لێ بوو بە میوان پێی بڵێ یاخوا بەخێر بێی سەرچاوان، ئەی میوانی بەڕێز، لە پاشان زۆر چاک خزمەتی بکە بەوەی کارە فەرزەکانی لێ جێ بهێنی، تەوبە بکە لە تاوان و گوناهکاری، چونکە ئەو ڕۆژە ئەگەر چوو ناگەڕێتەوە. 382، ئەگەر ڕابوردووت یاد کردەوە مێژووی پڕشنگداری خۆت بیر بکەوە بۆ ئەوەی دڵت خۆش ببێ، ئەگەر ئەمڕۆی خۆتت یاد کردەوە بزانە چیت تیادا ئەنجام داوە بۆ ئەوەی بەختەوەر بیت، ئەگەر یادی سبەینێت کردەوە خۆشی و هیوایەتەکانت بیر بکەوە بۆ ئەوەی گەشبین بیت. 383، تەمەن درێژی کۆمەڵە تاقیکردنەوەیەکت پێشکەش دەکات، زانکۆیەکی گەورەیە بۆ ناسین و زانستەکان، کۆگایەکی گەورەیە بۆ زانینەکان، چەند ڕۆژت لێ بڕوات ئەوەندە فێری وانەت دەکات لە تەکنیکەکانی ژیان، تەمەن درێژی بەرەکەتە و پیرۆزییە بۆ ئەو کەسانەی کە ئەگەر هۆشمەند بن. 384، ئەبێ شتێک هەبێ بتترسێنێ بۆ ئەوەی هێمنی و ئاسایشت بەبیر بهێنێتەوە، پاڵپێوەنەرت بێت بۆ پاڕانەوە، بتگەڕێنێتەوە لە سەرپێچیەکان، ئاگادارت بکات لە خراپتر. 385، ئەبێ هەندێک نەخۆش بی بۆ ئەوەی لەشساغیت وەبیر بهێنێتەوە، ڕیشەکێشی داری فیز و خۆبەزلزانینت لێ هەڵکەنێ. 386، ژیان کورتە، کورتتری مەکە بە خەم خواردن، هەڤاڵ و برادەر کەمن بە گازاندە لە دەستی خۆتی مەدە، دوژمنانت زۆرن زۆریان مەکە بە ڕەوشتی ناشیرین. 387، وەک مێش هەنگ بە، تەنها خاوێن دەخوات. خاوێن دادەنێ، ئەگەر بچێتە سەر دارێک نایشکێنێ و ئەگەر لەسەر گوڵێک بنیشێ نایڕوشێنێ. 388، فریشتە ناچێتە ماڵێک ئەگەر سەگی تیادا بێت، ئەی چۆن هێمنی دەچێتە ناو دڵێک کەسەکانی ئارەزوومەند و گومان چی تیادا بێت؟ 389، دوور بە لە دانیشگایەک کە دژایەتی و شەڕ و کێشەی تیادا بێ، چونکە لەو جێگایانە ئایینی تیادا دەفرۆشرێ، پیاوەتی تیادا نامێنێ، نامووس و ئابڕووی خەڵکی ژێر پێ دەخرێ و بە بێ نرخ و بە بێ بەها دەبێت. 390. وسابقوا، هیچ شتێک نییە تەنها پێشبڕکێ نەبێ، چونکە کات تێپەڕ دەبێ و دەڕوات، ڕۆژ دەڕوات، مانگ شەو دەباتە سەر، ئاو و هەوا دەچێت، ڕامەوەستە چونکە کاروانەکە دەڕوات. 391، سارعوا، هەڵمەت ببە، هەڵمەتێک بەرەو بەرزاییەکان، چونکە سەرکەوتن بە خۆشی نایەتە دی، بەڵکو بە خوێندان و فرمێسک ڕژان و شەونخونی و ماندووبوون و برسێتی و هیلاکبوون دێتە دی. 392، عارەقی کرێکار بۆنخۆشترە لە بۆنی میسکی کابرایەکی بێ ئیش، گفت و قسەی خۆشی کابرای ماندوو زۆر جوانترە لە هەڵبژێری قسەی گەورەی مەتەڵێک، پارچە نانێکی وشک بووە بۆ کابرایەکی برسی خۆشتر و بەتامترە لە بەرخی برژاوی دەوڵەمەند و تێرێک، چونکە تامی تەواوی لێ ناکات. 393، ئەو جنێو و قسە پێ وتنەی کە ئاڕاستەی سەرکەوتوان دەکرێ لەلایەن ناحەزەکانیانەوە وەک گوللەی تۆپ تەقاندنە لە کاتی سەرکەوتن و ئاشکراکردنی سەرکەوتنەکە، پڕوپاگەندەیەکی بەلاشە خۆڕاییە بۆ سەرکەوتن. 394، سەرکەوتن کار بە بەردەوام کردنە، سەرکەوتن دان نانێ بە نەسەبەکان و لەقەبەکان، کێ خاوەن هیممەت بەرزی و کارکردنی بێ وچان بێت دەروونی حەز بوو بە سەرکەوتن بێت هەر ئەو سەرکەوتوو دەبێ. 395، مەترسە لە بەڵاکان، چونکە شێر بەرامبەر کۆمەڵە ئاژەڵێک ڕادەوەستێ بۆ بەدەستهێنانی نێچیری خۆی. 396، تەنها قسەی خۆت نەبێ لە شتەکان بەڵکو ڕاوێژ بکە، چونکە بۆچوونی دوان لە بۆچوونی یەک باشترە، وەک پەتێک ئەگەر پەتێکی تری لەگەڵ گرێ بدەی چۆن بەهێزتر دەبێ. 397، هەر ڕەخنەیەکت لێ دەگیرێ وا مەزانە ئەو دوژمندارتە، بەڵکو چاوی پێدا بخشێنەوە، چونکە تۆ زیاتر پێویستیت بە ڕەخنە لە باسکردن بە باشی هەیە. 398، ئەگەر کەسێ خەڵکان بناسێ ئیسڕاحەت دەکات، چونکە هەڵناپەڕێ بۆ باسکردنی خەڵکی بۆ ئەو، چونکە خەڵکان زۆر زوو توڕە دەبن، هەوا و ئارەزووش دەیانجوڵێنێ. 399، وا گومان مەبە کەم ئەندامیت دوات دەخات لە ژیان، زۆر کەم ئەندامێک هەن پێشکەوتوون. 400، هەفتەی جارێک خۆت و خێزان و مناڵت کاروانێکی خانەوادەیی بکەن، ئەم کارەت زیاتر بە منداڵەکانی خۆتت دەناسێنێ، ژیانت تازە دەکاتەوە، ماندووبوون و بێتاقەتیت لێ فڕە دەدات. 401، هەرکەسێ لەناو خانەوادەکەی نەحەوێتەوە لە هیچ جێگەیەک ناحەوێتەوە، گونجاوترین شوێن بۆ حەوانەوەی دەروون ماڵە. 402، زانست و ڕۆشنبیری سەربەرزیەکانیان هەردەم دەمێننەوە، بەتایبەت بۆ کەسێ کە فێرکاری خەڵک بێت بنووسێ، بەڵام گەورەیی ناوداری و پلەوپایە سێبەرێکی کاتییە. 403، ئەگەر واز لە بیرکردنەوە لێ بێنێ، دەچێتە ناو خانەی بێ نەوازییەکانەوە و ئێش و ئازارت بۆ هەڵدەکۆڵێ، مەهێڵە بیرت بڕوا بەملاولادا، بەلایەکدا بچێت سوودت پێ دەگەیەنێ. 404، هۆکاری دڵڕەقی تێکەڵبوونی بێ مانایە لەگەڵ خەڵکی، گوێت لە قسە و قسەڵۆکی ئەم و ئەو بێت، خۆت گۆشەگیر بکە لەسەر پەرستنی خودا و زانست، هەر ئەوەت بۆ دەمێنێتەوە. 405، باشترین ڕێگا ڕێگەی تۆیە بۆ مزگەوت، پارێزراوی ترین ڕێگە ڕێگەی ماڵتە، هەندێ هەڵوێست دەبێتە هۆی ئەوەی کە سەرکەوتنت لێ دوور بخاتەوە، زۆر کەسانێکی سەرکەوتوون هەیە کوێر بوون یان کەڕ بوون یان ئیفلیج بوون یان شەلەل بوون، کەواتە گرنگ ئەوەیە هیوات بەرز بێت نەک تۆ کێیت. 406، لەوانەیە ئەوەی خودا لێت بگرێتەوە بەخشندەیی بێت بۆ تۆ لە لایەکی ترەوە، یان کاتێ دەتگێڕێتەوە و دوات دەخات لە هەندێ حەزەکانی خۆت بە بەزەییە بۆت، بەڵام تۆ نازانی خێر لە چیدایە یان ویستەکانت دوا دەکەوێ و چاودێری خودایە بۆ تۆ، چونکە ئەو باشتر دەزانێ لە تۆ. 407، کاتێ تووشی ناخۆشییەک بوویت بزانە وەک هەوری هاوین وایە دەڕوات. دەنگی هەورەکە نەتترسێنێ، نە بروسکەکەی ئەتهەژێنێ، لەوانەیە هەڵگری ئاوی بارانی ڕەحمەت بێت. 408، ڕاوەستانتە لە پێش پادشای پادشاکان، باشترین و گەورەترین کاتت کاتی کڕنووش بردنە بۆ خودا. 409، گوێگرتن لە قورئان بە دەنگێکی خۆش، یادکردنەوەی خودا بە دڵێکی بە ئاگا بوو، خێرکردن لە ماڵی حەڵاڵ، ئامۆژگاری کردن، زمانێکی پاراو، سفرە و خۆراکی دەروونە، باخ و بێستانی دڵانە. 410، ڕەوشتی جوان و خەسڵەتی بەرز جوانترە لەوەی کە دەموچاوت ڕووخساری جوان بێت، چونکە جوانی واتا گەورەتر و خۆشترە لە جوانی ڕووکەش. 411، کردنی چاکەکان پاراستنی خاوەنەکانێتی ناهێڵێ دیواری هۆش بکەوێتە چاڵ و چۆڵی بەدڕەوشتی، تاقیکردنەوەکان باشترە لە هەزار ئامۆژگاری کار بۆت. 412، کاتێ هەزارەها کەس دەبینی کە تەمەنی خۆیان لە هونەر و یاری کردن و بێ ئاگایی و کات بەفیڕۆدان بردووتە سەر، سوپاسی خودا بکە لەوەی کە تۆی تیادای و کاتی خۆت بەفیڕۆ نادەیت. 413، کاتێ بێ بڕوایەک دەبینی سوپاسی خودا بکە لەوەی کە تۆ ڕێگەی ئیسلامت گرتۆتە بەر، کاتێ کەسێکی تاوانبار دەبینی سەرپێچی خودا دەکات. تۆ سوپاسی خودا بکە لەوەی کە تۆی تیادایە لە جێبەجێکردنی فەرمانەکانی خودا. کاتێ نەزانێک دەبینی سوپاسی خودا بکە تۆی کردووە بە زانا. کاتێ تووشبوو بە بەڵایەک دەبینی بزانە خودا تۆی پاراستووە و سوپاسی بکە. 414. خۆر دروستکراوە خۆتی بدە بەر. با و هەوا دروستکراون خۆشی لێ وەرگرە. جۆگەکان دروستکراون لەززەتی لێ بکە. بەروبوومەکان دروستکراون تامیان لێ بکە. سوپاسی بەدیهێنەری ئەمانە بکە کە خودایە. 415، کوێر هەتا مابێ هەر دەڵێ خۆزگە چاوم هەبوایە جیهانم پێ ببینیایە، کەڕ دەڵێ خۆزگە گوێم هەبوایە دەنگەکانم پێ گوێ لێ بوایە، پەککەوتە دەڵێ خۆزگە پێم هەبوایە و پێی بڕۆشتمایە، لاڵ دەڵێ خۆزگە زمانم هەبوایە و دەربڕینم پێ بکردایە، تۆش خاوەن بینین و بیستن و ڕۆیشتنی و قسەکردن و ئەوانیت سوپاسبژێری خودای لەسەر بکە. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. خۆشەویستانم ئێمە گەشتینە خاڵی 416. گومان مەبە دونیا بۆ کەس بە تەواوی کەوتبێتە دەست کەسێ، کەسێ خانووی هەیە بەڵام بێ ئۆتۆمبێلە، کەسێ خاوەن خێزانە بەڵام بێکارە، کەسێ خواردەیە بەڵام خواردنی نییە و دەست ناکەوێ، ئەوەی خواردنی هەیە لەوانەیە خواردنی لێ قەدەغە کرابێ وەک چەوری و شیرینی و هەندێ لە تامەکانی تر و جۆرەکانی خواردن. 417، مزگەوت بازاڕی دواڕۆژە، پەڕتووک هەڤاڵی تەمەنە، کاری باشت دڵدانەوەتە بۆ ناو گۆڕەکەت. ڕەوشتی بەرز و جوان تاجی گەورایەتیە، سەخاوەت جوانترین پۆشاکە بۆ مرۆڤ. 418، ئاگادار بە لە پەڕتووکی بێ دینەکان نزیک مەبەوە، پیسی و بۆگەنی تیادایە، دڵت پیس دەکات، ژەهری کوشندەی تیادایە و ویژدان کوژی تیادایە، باشترین شت بۆ تۆ نیگای خودایە کە لە قورئاندایە، ڕۆحت خاوێن دەکاتەوە و نەخۆشیت ناهێڵێ. 419، بڕیار مەدە کاتێ توڕەی چونکە پەشیمان دەبیتەوە لەبەرئەوەی مرۆڤی توڕە ئاگای لە خۆی نیە ڕاستیەکانی لێ چەواشە دەبێت هێمنی و لەسەر خۆیی و بیرکردنەوەی ڕادەوەستێ. 420، خەم خواردن لێ جێ ماوت بۆ ناگێڕێتەوە نە داهاتوو و ئایندەت بۆ چاک دەکات دڵەڕاوکێ سەرکەوتنت پێ نابەخشێ بەڵکو دەروونی ڕاست و دڵی ڕازی بە بەشی خودا هەردوو باڵی بەختەوەرین. 421، داوا مەکە لە خەڵک ڕێزت لێ بگرن هەتا خۆت ڕێزیان لێ نەگریت، سەرزەنشتیان مەکە هەتا سەرزەنشتی خۆت نەکەیت، ئەگەر ئەتەوێ ڕێزدار بی ڕێز لە خەڵکی بگرە ڕێزدار دەبی. 422، خاوەن کەپرێک پێویستە ڕازی بێ بەو بەشانەی خۆی چونکە باڵەخانەکان دەڕوخێن، ئەو کەسەی کە جلی دڕاوی لەبەردایە پێویستە لەسەری ڕازی بێت بەوەی کە ئەوی تیادایە کاتێ دەزانێ کراسی حەریر بۆ خاوەنەکەی نامێنێ. 423، هەرکەسێ دەروونی حەزی بە هەر چی بوو پێی بدات دڵی پارچە پارچە دەبێ، کارەکانی تێک دەچێ و خەمەکانی زۆر دەبێ، داواکارییەکانی دەروونی لە جێگەیەک ڕاناوەستن. 424، هەرکەسێ کوڕێکی بمرێ باڵەخانەیەکی بۆ دروست دەکرێ لە بەهەشت، ئەی ئەو کەسەی نەبووی لە دونیا بەشەکانت لە بەهەشتەکانەوە چاوەڕوانتە. 425، باڵندە خواردنەکەی بۆ ناهێتە ناو هێلانەکەی. نە شێر کەلاکەکەی بۆ دێتە بەردەست، مێروو لە خواردنەکانی بۆ ناهێتە ناو کونەکەی، بەڵکو هەموویان بە دوایدا دەگەڕێن، تۆش بگەڕێ وەک چۆن ئەوان دەگەڕێن، دەستت دەکەوێ وەک چۆن ئەوان بە دەستیان دەکەوێ. 426، یحسبون کل صیحە علیهم، دەمرن پێش مردن، چاوەڕوانی هەموو بەڵایەک دەکەن، لە هەموو دەنگ و جوڵەیەک دەترسن، چونکە دڵەکانیان لە ئاسماندایە، دەروونەکانیان پارچە پارچەیە لە زەوی. 427، ئەگەر خودا لەسەر شێوازێک پێی بەخشیت بەدوای شتی تر مەکەوە، چونکە ئەو دەزانێ چی بۆ تۆ باشە، ئەگەر هەژار بوویت مەڵێ خۆزگە دەوڵەمەند بوومایە، ئەگەر نەخۆش بوویت مەڵێ خۆزگە چاکی بکردمایەتەوە. 428، لەوانەیە دواکەوتنت بۆ کاروانێک خێری تۆی تێدابێت، لەوانەیە ئافرەتێک کە نەبێت بە قسمەتت باشتر بێ بۆ تۆ، لەوانەیە وەرگرتنت لە کارێک خێری تۆی تیادابێ، چونکە خودا دەزانێ و ئێوە نازانن. 429، بەرد بەهێزترە لە دار، ئاسن بەهێزترە لە بەرد، ئاگر بەهێزترە لە ئاسن، با بەهێزترە لە ئاگر، باوەڕ بەهێزە لە با. 430، هەر بەڵایەک کە تووشت دەبێ، ئەوە وانەیە لە بیری نەکەی، یادەوەرییەکانی چاک لە مێشکتا یاداشت بکە بۆ ئەوەی قەت لە بیرت نەچێ. 431، سەرکەوتن دڵۆپە دڵۆپی ناخۆشی و نەبوونی و تاڵییەکانە، سەرنەکەوتن دۆڕاندن و دڵۆپە دڵۆپی خۆشی و حەوانەوەیە و تەمەڵی و بێئیشی ترسنۆکی و بێ دەستەڵاتییە. 432، ئەوەی هەوڵدەدات بۆ ئەوەی ناودارێکی کاتی پێک. بێکار ناکات بۆ ئەوەی پیاوی باش و چاک بێ و خەڵک بە چاکی باسی بکەن. زانستێکی بەسوود کارێکی چاک بکە مرۆڤ سووک و چرووکە ئەگەر هیچ هیوا بەرزیەکی نەبێت لەم دونیایەدا. 433، ئەی بیلال بانگ بدە بۆ ئەوەی بە نوێژ خۆمان و دەروونمان بحەوێنینەوە، چونکە نوێژ ئاوی فێنکە بەسەر دەروونی کوڵداهاتوودا دەکرێ، جۆگەی هێمنیە بۆ لاشەکان، هەوایەکی فێنکە بۆ دەروونە گەرمەکان، ئاگری ترس و خەم دەکوژێنێتەوە. 434، ئەگەر فەرمانی خودا نەشکێنێ و ستەم لە کەس نەکەیت پڕ بە چاوی خۆت بخەوە، خۆشبەختی بۆ تۆ، ئەوا شەنست بەرز بۆتەوە ماندووبوونەکانت جێی خۆی گرت، هیچ دوژمنت نییە. 435، بەختەوەری بۆ ئەو کەسەیە کاتێ دەخەوێ خەڵک بۆی دەپاڕێتەوە، سەرشۆڕی بۆ ئەو کەسەی کاتێ دەخەوێ خەڵکی شکات و سکاڵای لێ دەکەن، لێی ناڕازین. مژدە بۆ ئەو کەسانە کە خەڵک خۆشی دەون. ڕەنجەڕۆ بۆ ئەو کەسانەی کە زمانەکان بەفرینی بۆ دەنێرن. 436، ئەگەر لە دادگاکانی دونیا دادپەروەریت نەدی مەسەلەکەت بەرز بکەوە بۆ لای پەروەردگار و دادگای دواڕۆژ. شایەدەکان فریشتەکانن، سکاڵاکەت پارێزراو بەجێی خۆی دەگات، فەرماندار دادوەرترینی دادوەرانە. 437، فاذکرونی اذکرکم، ئەگەر لە یادکردنەوەی خودا هیچ سوودێک نەبێ تەنها ئەوە نەبێ کە خودا یادت بکات، کاتێ تۆ یادی بکەیت بەسە، تەنها ئەو سوودە بەسە بۆ تۆ کە پاڵ پێوەنەر بێ بەرەو خودا، ئای چەندە گەورەیی و سەربەرزی و نزیک بوونەوە و ڕێزە بۆت. 438، مژدە بێ بۆت خاوێنی نیوەی باوەڕە و تاوانەکان دەسڕێتەوە، خراپەکان دەشۆرێتەوە و خاوێن و ئامادەت دەکات بۆ لای پادشای پادشاکان. 439، خۆشبەختانە بۆ ئەو کەسەی کە نوێژ دەکات نوێژ سڕینەوەی تاوانەکانیەتی، لەمەوپاشت چاک دەکا و بیلبیلەی چاوانە. 440، ئەو کەسەی هەردەم دەیەوێت خەڵک ڕێزی بگرن هیچ ڕەخنەی لێ نەگرن زیاتر ژیانی بە ناخۆشی دەباتە سەر، چونکە هەر ڕەخنەی لێ دەگیرێ هەوڵدان بەدوای شوهرەت و دیاربوون دوژمنە بۆ بەختەوەری. 441، وانە و بیردۆزەکان لە تەکنیکی بەختەوەریدا بەس نییە، بەڵکو پێویستە بجوڵێی کار بکەیت، وەک ڕۆیشتن لە هەموو ڕۆژێکا سەعاتێک یان سەفەرکردن یان چوون بۆ باخچەکان. 442، مێشوولە دەدات بە ژێرەوە، زۆر جار دەیەوێت ئیسڕاحەتی لێ تێک بدات، شێرەکە هیچ ئاوڕی لێ ناداتەوە چونکە ئەو سەرقاڵی خۆیەتی کە بگات بە مەبەستەکانی خۆی. 443، لەگەڵ ڕەشبینان دامەنیشە چونکە گوڵی جوانت بە دەڕک پیشان دەدات، ئاوی سازگاری پێشکەش بکە دەڵێ ئەوە خاوێن نییە، باسی خۆری بۆ بکە و سوودەکانی بژمێرە هاواری گەرمایی خۆرت لا باس دەکات. 444، ئایا بەڕاستی بەختەوەریت دەوێ؟ دوور لێی مەگەڕێ، لەناو خۆتدایە، لە بیرکردنەوەتدایە، لە خەیاڵی جوانی خۆتدایە، لە وتەکانی خۆتدایە، لە دڵە ڕووناک و گەشاوەکەی خۆتدا دەستت دەکەوێ. 445، بەختەوەری، دڵۆپە دڵۆپەی بۆنێکی خۆشە، کاتێ بەسەر خەڵکیدا بڕژێنی، بۆ خۆت بۆنخۆش دەبی. 446، گرفتەکانمان لەوەدایە ئێمە ڕۆژانە زیاتر لە سەد جار لە بێجگە لە خودا دەترسین. دەترسین دوا بکەوین، دەترسین هەڵە بکەین. دەترسین پەلە و خێرا بکەین، دەترسین فڵان کەس لێمان توڕە ببێت. 447، زۆرن ئەو کەسانەی کە بڕوایان وایە هەموو خۆشییەک کۆتایی دێت، بەڵام لە هەمان کاتدا بڕوایان وایە هەموو ناخۆشییەک بەردەوامە. ئەوان بڕوایان بە مردنی خۆشییەکان هەیە، بەڵام بڕوایان بە مردنی ناخۆشییەکان نییە. 448، هەندێک لە ئێمە وەک ماسی کوێر وایە گومان دەبات کە ئەو لە دەریاشدایە وەک ئەوەی لە بەرداخێک ئاودا بێ وایە. نەخێر وانیە ئەی ئێمە دروست نەکراوین لە جیهانی فراوانی باوەڕدا بەڵام ئێمە خۆمان گرێداوە بە پەت و گرێبەستمان کردووە ڕق و کینە و ترس و دوژمنایەتی و خەم خواردنمان کردووە بە پیشە. 449، ژیان خۆشە بەڵام بەخشینەکەی پێویستی بە یەکێکی شیاو و گونجاو هەیە کە پێی ببەخشێ ئەو کەسانەی کە ژیان لەگەڵیان پێدەکەنێ بەڵام ئەوان دەگرین، ژیان و دونیا خەندەی بۆیان هەیە بەڵام پێستیان گرژ بۆتەوە ناتوانن بژین لەم دونیایە فراوانەدا. 450، ڕاوچییەک کۆترێکی خستە قەفەزەوە و کۆترەکە دەستی کرد بە خوێند، لێی پرسی ئەم حاڵەتە کاتی خوێندنە؟ ئەویش وتی سات لە پاش سات نزیک دەبمەوە لە دەرفەت. 451، بە دانایەک وتراوە بۆچی ناچیت بۆ لای پادشا کیسەیەک پارە وەرگریت؟ ئەویش وتی دەترسم کاتێ توڕە بێت سەرم لێ کاتەوە بیخاتە ناو یەکێک لەو کیسانە و بە دیاری بینێرێ بۆ خێزانەکەم. 452، بۆچی لە وەڕینی سەگ گوێ دەگریت بەڵام گوێ نادەیتە خوێندنی بولبول؟ 453. ئەی بۆچی لە شەودا بەس تاریکیەکەی دەبینی، مانگ و ئەستێرە جوانەکان نابینی؟ سکاڵا لە پێوەدانی مێش هەنگ دەکەی، بەڵام خۆشی و شیرینی هەنگوینەکەت لەبیر دەچێ. 454، باوکمان ئادەم علیە سلام گەڕایەوە لە تاوان خودا کەڕەمی لەگەڵ کرد، بەرزی کردەوە و کردی بە پێغەمبەر علیە الصلوە و سلام. 455، لە پشتی ئەو پێغەمبەران و شەهیدان و زانایان و پیاوچاکانی لێ دروست کرد، دوایی تاوانەکەی گەورەتر بوو وەک ئەوەی لە پێش تاوانەکەی. 456، نوح علیە السلام هاواری کوڕەکەی کرد بارانیش وەک بڕکان وابوو، وتی ئەی خودایە هاوار، یارمەتی خودای بۆ هات بە چاوتروکانێک خودا ڕزگاری کرد و سەرکەوتووی کرد، بەڵام ئەو کەسەی کە کافر بوو ڕەنجەڕۆ و تیاچوون بەشی بوو. 457، یونس علیە السلام لە قوڵایی دەریا بوو لە ناو سێ تاریکی، تاریکی شەو، دەریا و ناو سکی ماسی، بە پەلە نامەیەکی دانپیانان بە هەڵەکان دا بەڕێ کرد بۆ خودا، داوای بەخشینی کرد لە کەم و کوڕیەکەی، خودا فریای کەوت وەک بروسکەی هەورە بروسکە، چونکە ناردنی بەرقیەکە ڕاست بوو. 458، داود علیە السلام بە فرمێسکەکانی تاوانەکانی سڕیەوە، بۆیە وەک کراسی سپی خاوێن بوویەوە، چونکە قوماشەکە لە میحڕابی تەقوادا دوورابوو، دوورینەکەی دەست پاک بوو، شۆردنەکەی لە پارشێودا بوو. 459، کاتێ ئەوپەڕی ناخۆشی ڕووت لێ دەکات مەئیوس دەبی دونیات لێ تەسک دەبێتەوە، چاوەڕوانی دەرفەت بە. 460، ئەگەر ئەتەوێ خودا بە هاوارتەوە بێت هیوات لە هەموو دروستکراوەکانی خودا ببڕە، بچوک بێت یان گەورە، هیوا بە کەسەوە مەبەستە تەنها بە خودا نەبێت. 461، دەروونت وەک ئەو شلەمەنیەیە لە ڕەنگی پەرداخە کە وەک خۆی لێ دەکات، ئەگەر دەروونت ڕازی بوو بەختەوەر بوو، هەموو شتەکان بە بەختەوەری دێتە پێش چاوی، ئەگەر ڕەش بیت دونیا لە خۆت تەسک بکەیتەوە ئەوا بەس ناخۆش و شەڕ و تاریکی دەبینی. 462، ئەگەر فەرمانی پەرستراو بەجێ بهێنی و ڕازی بیت بەوەی کە لای تۆیە، دڵی خۆت بدەیتەوە لەوەی کە لە کیست چووە، ئەوا ئەوەی کە ویستت بووە دەستت کەوتووە، دەبێتە خاوەن هەموو ویستێکی سوپاسکراو. 463، هەرکەسێ لە دڵی خۆی خاوەن باخچەیەک بێت، باخچەی ئیمان و باوەڕ و یادی خودا، بێستانی هەبێ لە مێشک و بیری لە زانین و تاقیکردنەوەکان نیگەران نابێت لەوەی کە تووشی بووە و لە کیسی چووە لەم دونیایە. 464، ئەو کەسەی بەختەوەری دوادەخات لە دڵ و دەروونی خۆی، هەتا کوڕەکەی دێتەوە یان ماڵێک دروست بکات یان دەبێتە خاوەن پیشە، ئەوەی خۆی هەڵخەڵەتاندووە بە سەراب و سەرلێشێواو بووە. 465، بەختەوەری گرنگی نەدانە بە ناخۆشیەکان و لە لێترسەکان و بێ دڵنیاییەکان، فڕێدانی بۆچوونی ڕەشبینیە. 466، خەندە سیحری حەڵاڵە، گرنگی خۆشەویستی و ئاشکراکردنی برایەتیە، نامەیەکی بەپەلە و خێرایە لە هەڵگری ئاشتی و خۆشەویستیە، خێر و چاکەیەکی وایە خۆی دەسەپێنێ بەسەر هەموو کەسێکدا، بەو شێوەیە ڕازی و دڵنیا و ڕاگیر دەبێ. 467، دوور بە لە دڵەڕاوکێ و دوودڵی و بێ ڕێک و پێکی، کە ئەمانەش گرنگینەدانە بە یاسا و ڕێسا و ڕێک و پێکی، چارەسەرەکەی ئەوەیە مرۆڤ خاوەن ڕستەیەک بێت کە گونجاو و شیاو و واقیع حاڵ بێت و نەرم بێت. 468، کاتێ بەڵایەکت لەسەر دەبارێ یان ناخۆشییەک دڵخۆش بە بە هەر ڕۆژێک کە دەڕوات چونکە لە ناخۆشی تۆ کەم دەکاتەوە چونکە ناخۆشیش تەمەنی هەیە وەک چۆن مرۆڤ تەمەندارە. 469، پێویستە لەسەرت سنوورێکی دیاریکراوت هەبێت بۆ بەدەست هێنانەکانت بۆ نموونە خانوویەک، ئۆتۆمبێلێک و کارێکی گونجاو و ئەمانە سنووری گونجاو و شیاوی زۆر کەسانێکە بەڵام تۆ ئیشتیهای خۆت بکەیتەوە و تەماع باز بیت لە هەموو لایەک هەڵپەی کۆکردنەوە بدەیت ئەمە سەرلێشێواوییە. 470، لقد خلقنا الانسان فی کبد، ڕێڕەوەکە ناگۆڕێ بۆ ئەم مرۆڤە، ئەبێت هەردەم ماندوو هەوڵدەر و کۆششکار بێت، پێویستە دان بە واقیعی خۆیدا بنێت، هەڵسوکەوت لەگەڵ ئەو ژیانەت بکات. 471، کەسانێک هەن کاتی ژیانی خۆیان بەفیڕۆ دەدەن لە یاریکردن و ڕاوکردن خۆسەرقاڵکردن. ئەوان بەختەوەر نابن، نازانن بەم کارانەیان زیاتر خەم و پەژارە بۆ خۆیان دەکڕن، چونکە ئەو جۆرە کەسانە گرنگیان نەداوە بە پێوەرەکان لە بەراوردکردنی پێویستیەکان و حەوانەوەکان بە دەروون و لاشەکان. 472، خۆت ڕزگار بکە لە کارە زیادەکان لە ژیانی خۆتا، تەنانەت پەڕاوی بچوک بچوکی زیادە لە گیرفانت فڕێ بدە، چونکە هەر شتێ زیاد بوو لە پێویستی زیان بەخشیش دەبێ. 473، هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە هەموو کەس بەختەوەرتر بوون، دڵەکانیان سەرقاڵ نەدەکرد بە ڕۆچوون لە ناو ناخی شتە وردەکاندا، تەنها گرنگیان بە کارە گرنگەکان دەدا، خۆیان سەرقاڵی مەبەستەکان دەکرد کە خودا داوای. پێشوازی لێکردوون. 474، پێویستە ئێمە چەقی سەنتەرمان بزانین و گرنگی پێ بدەین، دڵەکانمان بە ئاگا بێت لە کاتی جێبەجێکردنی پەرستنەکاندا، هیچ خێر و بێرێک لە زانستی بێ تێگەیشتنی نییە، یان نوێژێک بێ ترس و لەرزی خودای تیادا نەبێ، یان خوێندنەوەی قورئان بە بێ تێگەیشتن. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. ئازیزان و خۆشەویستان ئێمە گەیشتینە خاڵی ژمارە 475. والطیبات للطیبین، چاکەکان لە پیاوان بۆ چاکەکانن لە ژنان، چاکەکان لە وتەکان و کردارەکان و ڕەوشتەکان و بەڕێزەکان و ژن و مێردانن، بۆ ئەوەی بەختەوەری تەواو دروست ببێ بەم یەک بەیەک گەیشتنانە، سەربەرزی و بەیەکەوە ژیان دروست ببێ. 476، والکاظمین الغیظ، ئەو کەسانەی کینەکانیان لە سینگی خۆیان دەخۆنەوە ئاشکرای ناکەن کە قسە و جنێو بە یەکێک بدەن و ئازار و دوژمنایەتی کەسێک بکەن، با ئەو کەسە ئازاریشی دابن ڕۆژێک لە ڕۆژان، بەڵام ئەوان حەز بە تۆڵەسەندنەوە ناکەن بەڵکو حەز بە لێخۆشبوون دەکەن. 477، والعافین عن الناس، ئەوانە لێبوردەیی و گەردن ئازایی پیشانی خەڵکی دەدەن لە ڕۆژانی ژیانی خۆیانا بەو کەسانەی کە لەوەو پێش ئازاریان دابوون، تەنها کینەکانیان لە سینگی خۆیانا نەخواردبووەوە بەس بەڵکو چاوپۆشی و لێبوردنیان بەرامبەر دەکەن کاتێ دەستەڵاتیان بەسەر ستەمکارەکاندا دەبێت. 478، واللە یحب المحسنین، ئەوانەن کە لێ خۆشبوو دەبن لەو کەسانەی کە ستەمیان لێ کردوون بەڵکو هەتا بتوانن چاکەشیان لەگەڵ دەکەن یارمەتیدەریانن بە خۆیان و ماڵیانەوە با ئەوان کاتێک ستەمیان لێ کردبن بەڵام ئەمان کاتێ چاکەیان پێ دەکرێ چاکەیان لەگەڵ دەکەن ئەمەش ئەوپەڕی بەرزی و بڵندیە کەم کەسانێک پێی دەگەن. 479، ئەوەی کە دەبێتە هۆی بەختەوەریت و شادی دڵت دیاری بکە، بینووسە ئەو کاتانەی کە خۆشترین حاڵەتی بەختەوەریتە، ئایا پاش بە بەرامبەری کردنی کەسێکە یان چوونت بۆ شوێنێکە یان ئەنجامدانی کارێکە، دوای هەفتەیەک یان زیاتر بۆت دەردەکەوێت کە ئەو هۆکارانەی کە دەبێتە هۆی بەختەوەریت. 480، خۆت ڕابهێنە بۆ کردنی کاری باش لە دوای دیاریکردنی ئەو شتانەی کە دەبێتە هۆی دڵخۆشبوونت، دوورکەوتنەوە لەو شتانەی کە دەبێتە هۆی ئەوەی سەرقاڵت بکات لە خۆشییەکان، دووپاتی دەکەمەوە دڵنیا ببەوە لەو کارانەی بەختەوەریت دەهێنن، ئەو شتانە نەکەی کە بەختەوەرت ناکات لە بیری خۆتی ببەیتەوە، با بڕیارت بەوە بێت بۆ ئەوەی بگەڕێیت بۆ ئەوپەڕی بەختەوەری، گومانی باش ببەیت بە خودای خۆت. 481، لە خۆت ڕازی بە، ئەوە گرنگە کۆتایی بەوە بێت کە ڕازی بیت لە خۆت، بڕوات بە خۆت هەبێ، گرنگی نەدەیت بەو ڕەخنەیەی کە لێت دەگیرێ مادام تۆ ڕێگەی ڕاستت گرتۆتە بەر. بەختەوەری لەوە ڕادەکات لە کوێ گومان هەبێ، لە کوێ هەست بەوە بکەیت کە تاوانباری. 482، چاکە لەگەڵ خەڵکی بکە، خزمەتی خەڵکی بکە لەبەر خودا. خۆت بە تەنها مەهێڵەوە و جیا بیت لە خەڵکی، گۆشەگیری لە خێر و چاکە سەرچاوەی هەموو ناخۆشییەکە، کە دەبێتە هۆی پەرێشانی و داڕووخان و داڕمانێک، بەڵام ئەم شتانە هەموویان خۆیان دەشارنەوە و نامێنن، کاتێ تۆ یەکگرتوو بیت لەگەڵ خزم و کەس و خەڵکانی تریش. خزمەت بکە بە خەڵک با کەمیش بێت، پزیشکان دوو هەفتەیان داناوە بۆ خزمەتکردنی خەڵکی و چاکە لەگەڵیان، وەک چارەسەرێک بۆ ئەو کاتانەی کە تووشی پەرێشانی دەبی. 483، هەردەم خۆت سەرقاڵ بکە بە هۆشمەندی و ویستێکی بەهێزەوە، زیاتر توانایی خۆت بخەیتە گەڕ بۆ خزمەتکردنی خەڵک زیاتر خۆت بەختەوەر دەکەیت، تەمەڵی دەبێتە هۆی گەشە پێدانی پەرێشانی. 484، سەبری پەرێشانی و بێ حەواسی بگرە، کاتێ کارێک دەبێتە مایەی ئیزعاجیت هەستە بە کارێکی لەشی وەک وەرزشێک کە خۆت حەزت لێ بێ، حاڵەتی دەروونی و لاشەییت دەحەوێتەوە. 485، بێتاقەت مەبە لە کارێک هێشتا تەواو نەبووە، چونکە کاری پیاوی گەورە تەواو نابێت، هەندێ کەس وا گومان دەبەن ئەوان بەختەوەر نابن هەتا هەموو کارەکانیان تەواو نەکەن، بەڵام مرۆڤی هۆشمەند و کارا و ئەنجامدەر ئەوەیە کە ئیشی خۆی دەکات و شادی پێ وەردەگرێ با تەواویش نەبێ مادام ئەو کەم و کوڕی تیادا نەکردبێ. 486، هەستەکانی خۆت سەرکوت مەکە، چونکە کپکردنەوەی هەستەکان دەبێتە هۆی ئەوەی دوودڵی بخاتە دڵتەوە. 487، تاوانی خەڵکی هەڵمەگرە، زۆر جار ئەوەی دەبێتە هۆی پەرێشانی لەبەر بەرپرسیارێتی و تاوان بەهۆی پەرێشانی کەسێکی ترەوەیە، با ئەو خاوێن و بێ تاوان بێت، ئەوە لە کەسێکی تردا هەبێ، سۆز و بەزەیی سنورێکی دیاریکراوی هەیە، مرۆڤ لەسەر خۆی شارەزاترە، ولا تزر وازرە وزر اخری. 488، بڕیاری خۆت بدە بەو. بەو کەسەی کە دوای دەکەوێ لە بڕیاردانە، ئەو کەسە هەردەم دواکەوتووە لە ژیان. خۆشی و بەختەوەری ساتەکان و ڕۆژەکان و مانگەکان لە خۆی دوا دەخات، ئەمە لە کاتێکدا ئەوە بزانە بڕیاردان مانای ئەوەی نییە کە تۆ بۆت نییە لێی پەشیمان ببیتەوە، ئەگەر بزانی باشتر هەیە یان چاکسازی بەسەردا بهێنە ئەو جێگەیەی کە پێویستی چاککردنەوەی هەبێ لەمەودوا. 489، بەها و نرخی خۆت بزانە کاتێ کە ئەگەر ئەتەوێ کارێک بکەیت ئەم وشەیە بهێنە پێش چاوی خۆت کە دەڵێت، ڕەحمەتی خوا لەو کەسە بێت کە ڕێز و توانایی و بەهای خۆی دەزانێ لە سنووری خۆی کار دەکات، ئەگەر تەمەنت چووە 50 ساڵی و وەرزشی ڕۆیشتنی و یاری ناو ئاو بکە یان تێنس بۆ نموونە، بەڵام بیر مەکەوە لە تۆپی پێ، هەوڵ بدە بەهرەکانت گەشە پێ بدە بە بەردەوامی. 490، دەزانی چۆن خۆت دەناسیتەوە، ئیشکردن لە ناوەڕۆکی ژیان بەبێ ئەوەی هیچ مۆڵەت بدەیت بە خۆت و کارەکانت، هەڵسەنگێنی و بەرپرسیارێتی خۆت لە ژیان، ئەوە گێلییەکی گەورەیە ئەم جۆرە کەسانە تێناگەن لە خۆیان، توانایی وزەیی خۆیان نازانن. 491، دادپەروەر بە لە ژیانی ڕۆژانەی کارکردنی خۆت، هەندێ لە کاتت تەرخان بکە بۆ کارکردن، چونکە ئیغریقیەکان دەڵێن، مرۆڤ لە مرۆڤایەتی خۆی دەردەچێ ئەگەر هەندێ کاتی خۆی بۆ حەوانەوەی خۆی دانەنێت، تیایدا پشووی خۆی نەدات. 492، ئامادەبە بۆ چوونە ناو داستانی ئەم ژیانە، تەنها ڕێگەیەکی خۆش بۆ چوونە ناو ئەم جۆرە داستانانە ئامادەبیت مەترسیەکانی هەڵگری، ئەگەر ئامادەی ئەم جۆرە مەترسیانە نەبیت هیچ فێر نابێ لە تاقیکردنەوەکانی ئەم ژیانە، بۆ نموونە وەک فێربوونی مەلەکردنی خۆت. فێری ئەم جۆرە وەرزشە بکەیت بۆ کاتی ناچاوەڕوانکراو. 493، هیچ گرێیەک نییە ئەگەر نەکرێتەوە، هیچ کۆتێک نییە ئەگەر نەشکێت، هیچ دوورێک نییە کە نزیک نەبێتەوە، بەڵام ئەمانە هەمووی کاتی خۆی هەیە. 494، استعینوا بالصبر والصلاە، هەردووکیان سووتەمەنی بەهێزن بۆ ئەم ژیانە و توێشووی ڕێگەتە و دەرگای هیوات بۆ دەکاتەوە و کلیلی دەرفەتە و هەر کەسێ ئارامگر بێ و نوێژەکەی پاراستبێ مژدەی بە بەرەبەیانێکی ڕوون و ئاشکرا پێ بدە و سەرکەوتنی نزیکە. 495، بیلال سەت داری لێ درا هەر دەیوت ئەحەد ئەحەد، خودا تاک و تەنهایە، چونکە فێری قل هو اللە احد ببوو، کاتێ دەچێتە بەهەشت ئەوەی کە بەسەری هاتووە زۆر کەمترە لەوەی کە پێی بەخشراوە. واتا بەخشینەکە و پاداشتەکەی خودا بۆ ئەو زۆر زۆر زیاترە لەوەی کە ئەو لە پێناوی ماندوو بووە، چونکە بەهەشت بەنرخترە لە ڕۆحەکان، بە چەندەها جار بەهەشت گەورەترە لە ڕۆحەکان. 496، دونیا چییە؟ ئایا کراسێکە ئەگەر بە گرانی بیکڕیت زیاتر چاودێری دەکەیت و خزمەتی دەکەیت، کەواتە بوویتە خزمەتکاری نەک ئەو خزمەتت بکات. یان ئافرەتێکی جوانە کە خێزانەکەتە ئازار دەچێژێ دڵت لە خۆشەویستی ئەو، یان ماڵێکە وەک پاسەوانێکت لێهات بۆی بۆ پاراستنی. ئەمە خۆشیەکانی دونیایە، ئەی خەفەت و پەژارەی ئەم دونیایە ئەبێ چۆن بێ؟ 497، هۆشمەندەکان هەموو بە تێکڕا هەوڵ دەدەن بۆ ئەوەی ببنە خاوەن ئەوپەڕی بەختەوەری بە هۆی زانست یان بە ماڵ یان بە ناوداری، بەختەوەرترین کەسیان ئەوەیانە کە خاوەن باوەڕ بێت. چونکە بەختەوەریەکەی بەردەوامە هەتا ئەو دەقەی کە دەگەیتە لای خودای گەورە، ئینجا لەوێ بەختەوەری هەمیشەیی دەست پێدەکات. 498، لە بەختەوەرییا دڵساغ بێت لە نەخۆشیەکانی بیر و باوەڕ، وەک دوودڵی و ناڕازی بوون، دژایەتی کردنی فەرمانی خودا، ئارەزووبازی و دوای قسەی ئەم و ئەو کەوتن. 499، لە هەموو کەس هۆشمەندتر ئەو کەسەیە زۆر داوای لێبوردەیی دەکات لە خەڵکانی تر، هەڵسوکەوت و قسەوباسیان بە باشترین جێ و ڕێگە و شوێنی باشدا دەبات. ئەو کەسەیە کە خۆی دەحەوێنێتەوە، خەڵکیش لەو مورتاحن. 500، ڕازی بە بەوەی تۆ خاوەنیەتی و بە بەشی خۆت ئۆقرە بگرە، بەهرەکانت بە بەرهەم بهێنە، توانایی و هێزی خۆت بەگەڕ بخە لە هەر شتێک کە سوودبەخش بێ و سوپاسی خودا بکە لەوەی کە ئەو بەخشینانەی پێداوی. 501، ڕۆژەکەی خۆت هەموو بە خوێندنەوە یان نووسین یان لەبیرکردنەوە یان لەبەرکردن مەبەسەر، بەڵکو بۆ هەر بەشێکیان بەشێک لە کاتت دابنێ، بۆی با کارەکانت جۆراوجۆر بن. بەم شێوەیە سەرکەوتن بەدەست دێنی و خۆشترە لەسەر دەروون. 502، نوێژەکان کاتەکانت بۆ ڕێک و پێک دەکات، لە دوای هەر نوێژێک شتێک ئەنجام بدە لەو شتە سوودبەخشانە. 503، باش ئەوەیە خودا بۆت هەڵبژێرێ، چونکە خودا دەزانێ چی خێری تۆی تیادایە، بە سۆز و بە ڕەحمترە لە دایکت بەرامبەر تۆ، واتا لە دایکی تۆ چەندە بە سۆزە بە تۆ، خودا هێشتا بەسۆزترە لە ڕەحمی دایک بەرامبەر منداڵەکانی. مرۆڤ لەبەر لاوازی خۆی و بێدەستەڵاتی نازانێت لەو دیوی پەردەی نهێنیەکانەوە چی هەیە، تەنها دیار و ئاشکراکان دەبینێ، بەڵام پەروەردگار زانین و زانستەکانی نهێنیەکان هەر ئەو دەیزانێ. زۆر بەڵایەک هەیە خودا بە خێر و بەرەکەت کۆتایی پێ هێناوە، زۆر خۆشی و بەهرەیەکیش هەبووە دەرەنجامی بووەتە سزا و ڕژاوەتە سەر خاوەنەکەیدا نوقم و غەرق بووە تیایدا، کەواتە خێر و چاکە بەس خودا دەزانێ کەچی لە دەرەنجامەکەیدایە زۆر خێرێک داپۆشراوە بە ناخۆشیەکان. 504، باوکم. باوکمان ئادەم لەو دارەی خوارد و فەرمانی خودای شکاند، خودا فڕێی دایە سەر زەوی. ڕووکەشی ئەم چیرۆکە ئەوەیە کە ئادەم کارە باشترەکە و چاکەکەی واز لێ هێنا و کەوتە ناو ناخۆشییەکان، بەڵام دەرەنجام و کۆتاییەکەی بە خێر و چاکەی زۆر گەورە گەڕایەوە بۆ ئادەم. خودا لێی خۆش بوو، ڕێگەی ڕاستی پێ نیشان دا و لە پاشان هەڵی بژارد و کردی بە پێغەمبەر، لە پشتی ئەویش هەزارەها پێغەمبەری هێنا و زانا و دانا و شەهیدان و پیاو چاکان و تێکۆشەران لە پێناوی خودا و خوداپەرستان و خێرکار و خێرخوازی هێنا. پاک و بێگەردی بۆ ئەو خودایەی لە نێوان وتەکەی، اسکن انت وزوجک الجنە وکلا منها رغدا، لە نێوان وتەکەی تری، ثم اجتباه ربه فتاب علیه ثم هدی، وتەی یەکەم حەوانەوە لە ماڵ خواردن و خواردنەوە بوو، ئەمەش حاڵ و وەزعی هەموو کەسێکە لەم دونیایە هیچ هیواو ئاوات بەرزییەکیان نەبێ، بەڵام وتەی دووهەم هەڵبژاردن و هیدایەت دان بوو بە پێغەمبەر و ئەمەش ئەو پەڕی گەورەیی و سەربەرزییە بۆ باوکمان ئادەم و سەرجەم پێغەمبەران و پیاو چاکان. 505، ئەوەتا داود علیە سلام هەڵەیەک دەکات پەشیمان دەبێتەوە دەگری، بۆیە دەبێتە بەهرە و گەورەترین بەهرە بۆ داود علیە سلام، چونکە خودای گەورە ناسی بە ناسینی مرۆڤی گوێڕایەڵی بێ دەستەڵات و لەخوا ترس و خۆ شکاندنەوە، ئەمەش ویست و مەبەستە لە هێنانی مرۆڤ بۆ ئەنجامدانی ئەم کارە پیرۆزەیە. چونکە لە پایەکانی پەرستن خۆ زەلیل کردنە بۆ خودا، وەک لە شیخ الاسلام ابن تیمیە پرسیاری ئەم فەرموودەیەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کرا، ئایا تاوانیش دەگرێتەوە لە ژێر قەزاکانی خودا، ئەویش وتی بەڵێ بە مەرجێ خۆی بە پەشیمان بوونەوە تەوبە کرد و داوای لێخۆش بوونی کرد خۆ شکاندنەوەی تیادا بێ. 506، نوح علیه السلام نزیکەی هەزار ساڵ ئازار دەدرێ لە پێناو بانگەوازەکەیدا، ئارام و خۆڕاگر دەبێ بەردەوام دەبێت لە بانگەوازەکەی و بڵاوکردنەوەی لە ناو خەڵکیدا بۆ تەنها خودا پەرستنیان بانگ دەکات، شەو و ڕۆژ لەیەک دەدات و بە نەهێنی و ئاشکرا خۆی ماندوو دەکات، دەرەنجام خودا ڕزگاری کرد و شوێنکەوتوانی، بەڵام دوژمنانی و بێ بڕوایان لەناو چوون هەتا هەتایە، بوون بە پەند و عیبڕەت بۆ مرۆڤایەتی. بۆ ئەوەی ببیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا، ئەم یاسا و بنەما و بنچینانە فەرامۆش مەکە. بیسەرانی ئازیز و خۆشەویست ئێمە گەشتینە خاڵی 507. ئیبڕاهیم پێغەمبەر علیە سلام فڕە دەدرێتە ناو مەنجەنیقی پڕ ئاگرەوە، خودای گەورە فێنک و بێ زیانی دەکات لە ئاست پێغەمبەر ئیبڕاهیم علیە سلام، خودا لە نەمرودی دەپارێزێ و ڕزگاری دەکات لە فێڵ و تەڵەکەکانی، خودا سەرکەوتنی پێ دەبەخشێ و ئایینەکەی دەبێتە ئایینێکی ماوە تا ڕۆژی قیامەت. 508، موسا علیە سلام فیرعەون هەموو ڕێگەکانی لێ دەگرێ، بە هەموو جۆر و شێوەیەک تەڵەکەی بۆ دروست دەکات، جۆراو جۆر تەکنیکی ئازاردانی موسا علیە سلام و قەومەکەی دەکرد، دەرەنجام خودا موسا و شوێنکەوتوانی ڕزگار کرد و فیرعەون و شاگردەکانی هەموویان بە یەک جار دەخنکێن هەتا یەک مرۆڤ لەسەر ڕووی زەوی بمێنێ چیرۆکی ئەوان دەزانێ. 509، عیسا علیە سلام نەوەکانی ئیسرائیل دژایەتی دەکەن، ئازاری دەدەن لە خۆی و سومعەی و دایکی و پەیامەکەیشی، هەتا وایان لێ هات فەرمانی کوشتن و هەڵواسینیان دا، بەڵام خودا بە گەورەیی خۆی ڕزگاری کرد لە دەستی ئەو کافرە ملهوڕانە لە نەوەی ئیسرائیل، بۆیە بەرز دەبێتەوە بۆ ئاسمان سەلامی خودای لێ بێ. هەر کەسێ بزانێ خودا چەند جوانە هەڵبژاردەکانی بۆ بەندەکانی، هەموو بەڵا موسیبەتەکانی هەرچەندە گەورە و دژوار و ناخۆش بێت لەسەری ئاسان دەبێت، چاوەڕوانی لوتف و بەزەیی خودا لە خودا بکات، مژدەی پاداشتی دەدرێتەوە لەو بەسەرهاتانەی بڕوای بە میهرەبانی و سۆزی خودا هەیە، خودا خێری ئەوی دەوێ دەرەنجام ئەوکات خەمەکانی دەڕوات، بێتاقەتی و دڵتەنگی و پەرێشانی دەڕوات، بەڵکو سوپاس و ستایشی خودا دەکات. ئارام و دان بەخۆدا دەگرێت هەتا کۆتایی و دەرەنجامەکانی بۆ ڕوون و ئاشکرا دەبێت، هەوری ڕەشی هاوینی لەسەر دەڕوات بەبێ گەڕانەوە. 510، هەڵبژاردنی خودای گەورە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاشکرا و دیارە بۆ هەموو کەسێک ئەگەر لێی ورد ببێتەوە، هەر ناخۆشییەکی کەلێی بەسەر هات خودا لە پاشان بە خێری بۆ ئەو گێڕاوە، شتێکی باش و چاکی لێ بەرپا بووە. کاتێ بە درۆیان خستەوە، دژایەتی کردنیان بۆی، بووە هۆی ئەوەی کە بازاڕی تێکۆشان لە پێناوی خودا بەرپا ببێ بۆ سەرخستنی ئایین و قوربانیدان لەو پێناوەدا، ئەو جەنگانەی کە خودا تیایدا سەری خست و. هەندێ موسوڵمانان بوون بە شەهید و لە پاشان بە بەهەشت شاد دەبن، ئەگەر دژایەتی و شەڕکردنی بێ بڕوایان نەبوایە ئەم هەموو خێر و بێرە دەستی باوەڕداران نەدەکەوت. ئەگەر پێغەمبەر لە شاری مەککە دەرنەکرایە دەوڵەتی ئیسلام بەرپا نەدەبوو، پشتیوانانی ئیسلام دروست نەدەبوو، باوەڕدار و بێباوەڕ لەیەک جیا نەدەبوونەوە، کاتێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لە شەڕی ئوحددا هێزەکەی شکا، بێگومان ڕووکەشی ئەم جەنگە ناخۆش و دڵتەنگ کار بوو، وەک ڕووکەشی دەرەوەی، ئا بەم شێوەیە دەخوێندرێتەوە. بەڵام کۆتایی و دەرەنجام خێر و چاکەیە بۆ گشت باوەڕداران کە زیاترە لەوەی ئێمە بتوانین باسی لێوە بکەین، لەوانە. دەروونەکان سەرسام بووبوون لە سەرکەوتنیان لە جەنگی بەدر، باوەڕ بوونیان بە خۆیان و پشت بە خۆ بەستنیان، شەهید بوونی کۆمەڵێک لە موسوڵمانان، لەوانە گەورەی شەهیدان حەمزە مامی پێغەمبەر صلی اللە علیه و سلم و سەفیری ئیسلام موسعەبی کوڕی عومەیر بۆ شاری مەدینە، پێش هاتنی پێغەمبەر صلی اللە علیه و سلم بۆ ئەم شارە سەرجەم هاوەڵانی تر و عەبدوڵڵای کوڕی عومەر باوکی جابر ئەمانە و چەندەها هاوەڵی تری باش کە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموودەی لە بارەیانەوە فەرمووە، جەنگی ئوحود تایبەتمەندییەکانی دووڕووانی دەرخست تا ڕۆژی قیامەت دەخوێندرێتەوە، نهێنییەکان و داپۆشراوەکانی هەڵماڵی، ئەوەی جێی ئاماژەیە ئەوەیە هەموو حاڵەت و بەسەرهاتەکانی پێغەمبەر صلی اللە علیه و سلم کە لێی بەسەر هات و پێوەی ئەبێ بەم جۆرە لێکدانەوەیە بێ بۆ ئەوەی بۆت دیار و ڕوون و ئاشکرا بێ چۆن خێری موسوڵمانانی تیادایە کە بێگومان ڕووکەشی دەرەوەی ناخۆشی و بەڵایە بەڵام ئەگەر لە ناوەڕۆکی ناوەوەی ورد ببیتەوە و دیقەت بدەی هەموو خێر و خۆشیەکی تیادایە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم و هاوەڵان و موسوڵمانانی تریش کە لە دوای ئەوان دێن. 511، پێغەمبەرمان محمد صلی اللە علیه وسلم موشریک و یەهودەکانی کە بڕوایان پێ نەهێنا ئازاریان دەدا بەوپەڕی ئازاردان، جۆراوجۆر ئەشکەنجەیان دا، لە بەدرۆخستنەوە و دژایەتی و گاڵتەپێکردن و قسە پێوتن و سوکایەتی کردن، ناولێنانی بە شێت و کاهین و شاعیر و ساحیر دەرکرا، شەڕی کرا، هاوەڵانی دەکوژرا، ئازار و ئەشکەنجە بێ وێنە لە مێژوودا دەدران، بوهتان بۆ خێزانی دایکی موسوڵمانان دروست دەکرا، هەژار و برسی دەکرا، ددانەکانی شکێندرا، سەری بریندار کرا و مامی وەفاتی کرد، خێزانەکەیشی خەدیجە وەفات دەکات، گەمارۆی ئابووری و کۆمەڵایەتی و ڕامیاری و هەموو جۆرەکانی تری گەمارۆ دەکرێت لە شیو و دۆڵی ئەبو تالیب، هەتا وایان لێ دێت گەڵای دار دەبێتە خۆراکی سەرەکیان، چونکە هیچی تریان دەست نەدەکەوت بیخۆن، هەموو منداڵەکانی لە ژیانی خۆی وەفاتیان کرد تەنها فاتیمەی کچی نەبێت بە چەند مانگێک دوای پێغەمبەر صلی اللە علیه وسلم وەفاتی کرد، ئەمە هەمووی لە لایەک، لە لایەکی ترەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم چەند جار هەوڵی تیرۆر کردنی دراوە بەڵام خودای گەورە پاراستوویەتی. بەردی لەسەر سکی و لەژێر پشتێنەکەی دادەنێ لە برسادا چەندەها ڕۆژ بووە تەنانەت نانی جۆی دەست نەکەوتووە بیخوات بە خۆی و هاوەڵانی زۆر تەنگیان پێ هەڵدەچێنرا هەتا دونیایان لێ تەسک دەبوویەوە و دڵەکانیان دەهاتە ناو قورگیان و خودا تاقی دەکردنەوە بە ملهوڕان و خۆبەزلزانانەوە لە دژی پەیامی ئیسلام هەموو کارێکیان دەکرد. ئەعرابە دەشتەکیەکان وشک و ڕەق و تەق بوون لەگەڵ پێغەمبەر صلی اللە علیە وسلم، ناحەزی بێ بڕواکان لە موشریکە عەڕەب و یەهودیەکان، سوکایەتی کردنی دووڕوان، زۆر پاڕانەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دوا دەکەوت لە گیرا بوون، بەڵام کۆتایی و دەرەنجام هەر خودا لێی وەردەگرت و پاڕانەوەکە دەهاتە جێ. خودا سەرکەوتنی پێدا و بەختەوەر بوو، دوژمنەکانی هەموو سەرشۆڕ بوون، تەنانەت دوڕوەکانیش چاو لە ژێر بوون لە لێبوردە و چاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم. 512، ئەوە ئەبوبەکری صدیقە خودای لێ ڕازی بێت هەموو ناخۆشیەکانی هەڵگرت، دانی بە خۆدا گرت، هەرچی لێ بەسەر هات هەر بە کەمی دەزانی لە پێناو ئایینەکەی و لەبەر خاتری پێغەمبەر صلی اللە علیه وسلم ماڵ و سامانەکانی خستە خزمەت پێغەمبەر و ئایینەکەی و موسوڵمانان هەتا ناونرا هەمیشە ڕاستگۆکار. 513، عومەری کوڕی خەتتاب خودا لێی ڕازی بێت لەناو میحڕابی پێغەمبەر صلی اللە علیه وسلم سوور دەکرێ لە خوێنی خۆی، ئەمەش پاش ئەوەی ژیانی خۆی بە خۆشی و ناخۆشی خستە خزمەت موسوڵمانان، هەموو کردار و هەموو واتاکانی دادپەروەری بوو، هەتا هەتایە ناوی عومەر لەگەڵ دادپەروەری دێت. 514، عوسمانی کوڕی عەففان خودا لێی ڕازی بێت بەسەر قورئانەوە شەهید دەکرێ، ئارامگر و خۆڕاگر دەبێ، ناهێڵێ هیچ خوێنێک لە پێناوی بڕژێت هەتا ڕۆحی لەبەردا مابوو. 515، عەلی کوڕی ئەبو تالیب خودا لێی ڕازی بێت تیرۆر دەکرێ لە مزگەوتەکەی خۆی لە دوای ئەو هەموو هەڵوێستانەی کە پێشکەشی ئیسلامی کرد. 516، حوسەینی کوڕی عەلی خودا لێی ڕازی بێت شەهید دەبێ بە دەستی ستەمکاران. 517، سەعیدی کوڕی جوبەیر خودا لێی ڕازی بێت بە دەستی حەجاجەوە دەکوژرێ و شەهید دەکرێ. 518، عەبدوڵڵای کوڕی زوبەیر خودای لێ ڕازی بێت خودا ڕێزی لێ دەنێ شەهید دەبێ لەناو کەعبەدا بە دەستی حەجاج. 519، ئەحمەدی کوڕی حەنبەل ڕەحمەتی خوای لێ بێت حەدی لێ دەدرێ لە نێوان سێ خەلیفەیەک لە دوای یەک بۆیە ناونرا بە پێشەوای ئەهلی سوننەت و جەماعەت. 520، ئەحمەدی کوڕی نەسر ڕەحمەتی خوای لێ بێت شەهید دەکرێت چونکە وشەی حەق دەڵێ. 521، شەیخولئیسلام ئیبن تەیمیە خودا ڕەحمی پێ بکات بەند دەکرێ و لە خزم و قوتابیانی قەدەغە دەکرێ و تەنانەت لە پەڕتووکەکانیش قەدەغە دەکرێ بۆیە هەتا هەتایە ناوی دەمێنێ. 522، ئیمام ئەبو حەنیفە خودا ڕەحمی پێ بکات جەڵدەی لێ دەدرێ لەلایەن ئەبو جەعفەری مەنسوورەوە. 523، سەعیدی کوڕی موسەیب ڕەحمەتی خودای لێ بێ، ئەو زانا بەناوبانگە جەڵد دەکرێ لەلایەن پادشای مەدینەوە بەهەمان شێوە ئیمامی مالک ئیمامی شاری پێغەمبەر صلی اللە علیه وسلم دارکاری دەکرێ. 524، ئەگەر بڕۆین بۆ ژماردنی ئەو کەسانەی کە ئازار دراون یان دارکاری کراون یان کوژراون ئەوا زۆر دوور و درێژ دەبێ، بۆیە ئەوەندەی باسمان کرد بەسە. سوودەکانی بەختەوەری، بەختەوەری حەوانەوەیەکی دەروونی دەبەخشێتە مرۆڤ، پەسندکردنێکی خۆییە. بەختەوەری خۆشی و شادی دەخاتە نێو خێزان و ڕۆح و لاشەی مرۆڤەوە. بەختەوەری مناڵ و کەسانی تریش لەسەر سروشتی گونجاوی خۆی و پێویست پەروەردە دەکات. بەختەوەری یارمەتیدەری مرۆڤە بۆ گرنگیدان بە ئامانجە بەرزەکانی، لەباتی خۆ سەرقاڵیکردن بە خۆی و جەستەیەوە. بەختەوەری دەبەخشێتە مرۆڤ گونجان و ڕێکخستن، بەهرەی جوان و تەواو، کە وا لە مرۆڤ دەکات دەزگا و ئامێرەکانی لاشەی هەمەجۆر بێت بە تێر و تەسەلی کار بکات، لە ڕێگە و شوێن و جێگە و کات و بە شێواز و چۆن کە پێویست بێ. بەختەوەری دەرفەت بۆ مرۆڤ دەلوێنێ کە داهێنەر و بەهرەمەند بێ. وا بەختەوەری باڵی خۆشی و کامەرانی دەکێشێتە سەر کۆمەڵگە. هەموویان بەیەکەوە دەگونجێن و سەرفراز و یەکگر و پشتگیری یەک دەبن بۆ بەرهەمهێنان. بیسەرانی ئازیز و خۆشەویست لێرەدا و بەم شێوەیە گەیشتینە دوا ئەڵقەی کۆتایی خوێندنەوەی کتێبی چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا. داواکارین لە خوای پەروەردگار کە بوبێتە مایەی ڕازی بوونی خۆی و پاشان ئێوەی ئازیز و خۆشەویست کەڵک و سوودتان لە پەند و ئامۆژگاریەکانی وەرگرتبێت و لە ژیانی ڕۆژانەی خۆتاندا بیکەن بە کردار و ئێوەی ئازیز و خۆشەویست لە دوعای خێری خۆتان ئێمەش بێبەش مەکەن. لە کۆتاییشدا ڕێز و خۆشەویستی زۆرم بۆ کاک ئاسۆ حوسێن کە لەم بەرهەمەدا زۆر زیاتر لە خۆم ماندوو بوو لە مۆنتاژکردن و ئامادەکردندا. خوای پەروەردگار پاداشتی هەموو لایەکتان بداتەوە. بیسەرانی ئازیز و خۆشەویست لێرەدا و بەم شێوە گەشتینە کۆتا ئەڵقەی خوێندنەوەی کتێبی چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا.